سڵاو میوانانی دیداری ئازادبوون، بەخێر هاتن. سوپاسی زۆرمان هەیە کە ئەمڕۆ لەگەڵمان دەبن بۆ یەکەمین دیداری ئازادبوون کە ئەوکاتە لەگەڵ دووهەمین ساڵیادی دامەزراندنی ڕێکخراوی ئازادبوون. هیوادارین ئەم دیدارە درێژە پێدەری ئەم کاروانەی ڕێکخراوی ئازادبوون بێت کە دوو ساڵە هەوڵی بێوچانی بۆ دەدرێت. هەروەها سوپاسی ئەم هەوڵە تاکەکەسیانە و خۆبەخشەکانمان دەکەین کە ئەمڕۆ یارمەتیمان دەدەن بۆ ئەوەی دیدارێکی بەپێزمان هەبێت. ئێستاش داوا لە بەڕێزان بابان جەعفەر ئەندامی دەستەی بەڕێوەبردنی ڕێکخراوی ئازادبوون و کانی عومەر بەڕێوەبەری پڕۆژە دەکەین کە پوختەیەک لە چالاکیەکان باس دەکەن بۆ ئێوە. بەڕێزان ڕێکخراوی ئازادبوون وەک مینبەرێک کار دەکا بۆ ئازادی بە گشت مانا فیکری و سیاسیەکانی کە ئەو چەمکە لە خۆی دەگرێت. لە لایەکەوە وەک پلاتفۆڕمێک دەبێتە شوێنی پەخشکردنەوەی گفتوگۆی فکری و سازدانی دیبەیت، سیمینار، دیداری فکری، سیاسی، کلتوری لەسەر چەمکی ئازادی و چەمکەکانی دیکە کە هاوپەیوەستن و هەر هەموویان پێکەوە دونیابینییەک دەربارەی ئازادبوون و سەربەخۆبوونی تاک و جڤات داڕێژن. لە لایەکی دیکەوە لە ناو کۆمەڵگەی مەدەنیدا لە ڕووی پراکتیکییەوە سەرقاڵی تۆخکردنەوەی چالاکی و کاری مەدەنیانە ئەبێ. سەرقاڵی بەرجەستەکردنی کاری مەدەنییە کە هەر هەموو فەزای گشتی دەوڵەمەنەکەن. کۆمەڵگەی مەدەنی کارا و برەوپێدراو دەهێنێتە ئاراوە. بەڕێزان ئێستا ئازادبوون کە چاوێکی ژیاری و فیکری لە تاکایەتی بڕیوە و تاک وەک ڕاستییەکی ئۆنتۆلۆژی و قانوونی و ئەخلاقی ئەبینێ، دەوێ لەم هەلومەرجەیا خەباتێکی فیکری، سیاسی، ئەخلاقی، قانوونی، کلتووری و مەدەنی سەر ڕێگا بخا بۆ هێنانە ئارای دید و تێڕوانینێکی نوێ لەمەڕ تاک و تاکایەتی و ئەخلاقی مەدەنی، واتە خوڵقاندنی پارادایمێکی نوێی فیکری کلتووری لە شوێنی ئەو پارادایمە بەشەریانەی کە ژیانیان تێدا نیە، داهێنانیان تێدا ناکرێ، واتە لە شوێنی جەماعەت و دەرکەوتەکانی جەماعەت. هەر بۆ نموونە کۆمەڵگەی خێڵەکی و حزبی تەقلیدی سیاسی کە کۆسپێکی گەورەیە لە بەردەم ئازادیی تاک و لە بەردەم مەدەنیەت و شارستانیتیبووندا. تاک ببێتە ڕاستییەکی مێژوویی وەک هەبوویەک، بوونەوەرێکی بەرجەستەبووی ڕەهەندە قانوونی و سیاسییەکان مامەڵە بکا و مامەڵەی لەگەڵ بکرێ. ئێمە لە ڕێکخراوی ئازادبوون کە ڕێکخراوێکی ناحکومین، دەمانەوێ دەوری تاک لە کۆمەڵگەی کوردی بەرجەستە بکەین و پاڵپشتی بکەین بۆ ئەوەی هەوڵ بدەین و بتوانین خۆی لە قەید و کۆتوبەندە سەختەکانی کۆمەڵگە ڕزگار بکا و دەوری داهێنەرانە و کارای خۆی ببینێ لە بەرەوپێشبردنی کۆمەڵگەکەمان و هەوڵدان بۆ هێنانەکایەی گۆڕانکاری ئیجابی لە ژێرخانی ئابووری، کارگێڕی، سیاسی، پەروەردەیی. هیوادارین ئەم دیدارەش ببێت هەنگاوێکی تر بێت بۆ سەر ئەو ڕێگای ئامانجی ئازادبوون دێنێتە دی. ئێمە لێرەوە جارێکی تر داوای هاوکاری و پشتیوانی لە هەموو ئازادیخوازانەکەین بۆ پڕۆژەکەمان و دووپاتیەکەینەوە پێویستمان بە توانا جۆراوجۆرەکان هەیە، هەر لەو سۆنگەیەوە کارمان کردووە مینبەرەکەمان ببێتە مینبەری هەموو دەنگەکان، لە پاڵ دەنگە بیستراوەکان جێگەی دەنگە کەمتر و بگرە نەبیستراوەکانیش بین. هیوامان وایە ئەمڕۆ پشووتان درێژ بێ لەگەڵمان لە تەواوی بەرنامەکانی یەکەم دیداری ئازادبوون دەستبارمان بن و دیدارەکە دەوڵەمەندتر بکەن. سوپاس بۆ هەموو ئەو بەڕێزانەی کە پانێڵەکان بەڕێوابەن، میوانن لە ناو پانێڵەکان کە نۆ بابەت پێشکەشەکەن. سوپاسی زۆرمان بۆ نووسەران کە ئەمڕۆ لێرە ئامادەییان هەیە کە کتێبەکانیان واژوو بکەن. سوپاس بۆ ناوەندە میدیاییەکان کە ڕووماڵی دیدارەکە ئەکەن و دووبارە سوپاس بۆ بەڕێزتان کە لەم بەیانییە ئەرکتان کێشا و بەخێربێن. ئەو بروشورەی کە لەبەردەست بەڕێزتانایە منیش هەر مەبەستم ئەوە بوو کە هەندێکیتان بە خێرایی بۆ بخوێنمەوە لەبەر ئێمە لێرە کێشێکی تەکنیکیمان بۆ هاتە پێشەویستمان وێنە و ڤیددیوتان پیشان بین بەڵام سەرکەوتوو نەبووین لەوەیە. بەڕێزان ئێمە 2019 بە خێوەتگەی دوکان دەستمان بە چالاکیەکانی ڕێکخراوی ئازادبوون کرد و لەوێ دوو ڕۆژ بە چڕی گفتوگۆ کرا لەسەر ئەوەی ئێمە وەکو ڕێکخراوێکی ناحکومی کوا بدۆزینەوە بۆی ئیشی لەسەر بکەین کە هاوکاری ڕێکخراوەکانی تر و هەوڵەکانی تر بین. و لە دوای ئەوەوە لە ساڵی 2019 زنجیرەیەک سیمینارمان لەسەر کۆمەڵێک پرسی گرنگ کرد کە پرسەکان لەوێ ئاماژە پێدراوە و لە قەیرانی کۆرۆنایە ئەوەندەی کە لە ئیمکانیەتی ڕێکخراوەکەیا بوو هاوکاریمان پێشکەش کرد. دواتر زنجیرەیەک کتێبمان چاپ کرد کە ژمارەیان 14 کتێبە و ئەمڕۆ لە ئێوارەیە لە کۆتایی دیدارەکەیا بە ئیمزای نووسەرەکانیانەوە کتێبەکان پێشکەشی میوانان ئەکرێ. و لە ساڵی 2021ەوە لە بەهاری 2021 ساڵۆنی فکریمان دامەزراند و لەوێ 14 توێژەری بەڕێز گفتوگۆیان کرد و بابەتەکانیان پێشکەش کرد و ئێمە لە ئەو دوو ساڵی کارکردنی کە هەمان بووە چەند خولێکی پێگەیاندنمان هەبووە و گفتوگۆمان لە خەمەکانی پەروەردە کردووە کە ئێستا پڕۆژەیەکە بەردەوام کارەکە و هاوکاری پڕۆژە باشەکانی کەمان کردووە لە کۆمەڵگەی مەدەنی کە پێمان وابووە ئەوانیش ئەتوانن ئامانجی ئێمە بەدی بێن و تەواو بکەن و هاوکاریشمان لەگەڵ ڕێکخراوەکانی کە قبوڵ کردو و چەند ئیشێکمان کردووە. داواکەم کانیخانی هاوڕێم باسێک لە پڕۆژەکانی ساڵی 2022 بکە. دووبارە سڵاو. بۆ ساڵی 2022 بڕیارە ئێمە زۆر باشتر پلانمان هەبێت ئەویش بەوەی کە لە وەرگێڕانەوە بگوازینەوە بۆ وتار و قەڵەمە کوردیەکانی خۆمان بێنینە ناوەوە. قەرارە بۆ ئەمساڵ لە بازنەی فیکری ڕێکخراوی ئازادبوون توێژینەوە بکەین و بە زمانی کوردی دوانزە توێژینەوە بە دوانزە توێژینەوە بکرێت لە ڕێکخراوی ئازادبوون. لە پاڵا ئێمە پڕۆژەی دێکۆمێنتاریمان ئەبێت، هەر مانگێک دێکۆمێنتاریەکی تایبەت لە کایە جیاوازەکانە، بە تایبەتی هەوڵەین بیبەستینەوە بە دروشم و ئایدیای خۆمانەوە کە تاکگەراییە. لە پاڵا کورتە ڤیدۆکانمان لەسەر چەمکە سیاسەکان سیاسیەکان و لە پاڵا دیسپلینە جیاوازە فیکریەکان ئەخەینە گەڕ بۆ ساڵی 2022. لە پاڵیشا دیمانە و وتار و وەرگێڕانەکانیش بەردەوام دەبێت و بازنەی فیکریش بەردەوامە بێ بە چالاکی جۆراوجۆرترەوە. هیوادارم ئێوەش بەردەوام چاوتان لەسەر وێبسایتی ئازادبوون بێت و هاوکارمان بن. سوپاس بۆ هەموو لایەک و دووبارە بەخێر بێن. سوپاستان ئەکەین و دووبارە بەخێر بێن. فەرموو. سوپاس بۆ بەڕێزان بابان جەعفەر ئەندامی دەستەی بەڕێوەبەری ڕێکخراوی ئازادبوون و کانی عومەر بەڕێوەبەری پڕۆژە. ئێستاش پانێڵی یەکەممان دەست پێ دەکات. داوا لە بەڕێز عومەر محەمەد دەکەین بفەرمێت بۆ بەڕێوەبردنی پانێڵ. بێن سەرچاو من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ ئێوەی خۆشەویست و لەگەڵ ئەم میوانە بەڕێزانەمان پێکەوە ئەم پانێڵە بەڕێوە ئەبەین. لە ڕاستیا هەر یەک لە ئەم دکتۆرە بەڕێزانە زۆر لەوە ناسراوترن لەوە پڕ بەرهەمترن کە من لێرە پرۆفایلەکانیان بخوێنمەوە بەڵام عادەتەن وەکو چوونە ناو باسەکەمان پێم خۆشە پرۆفایلێک بە کورتی دەنا هەر یەکەیان لەوە پرۆفایلەکەی زۆر دەوڵەمەندترە کە لێرە من پێشکەشی جەنابتان یەکەم. بابەتی یەکەممان دکتۆر دڵشاد مستەفا پرۆفیسۆری یاریدەدەر بەکالۆرێس لە هونەری شانۆ زانکۆی بەغا ساڵی 992 ماستەر لە هونەری فیلمسازی زانکۆی وێڵز لە بەریتانیا ساڵی 2009 دکتۆرا لە میدیای پراکتیکی سینەما دۆزینەوەی فۆرمی سینەمایی بۆ جینۆسایدی کورد زانکۆی ستارفۆرد بەریتانیا 2015 و لە ماوەی ساڵی 2016 بۆ 2020 سەرۆکی بەشی فیلمسازی بووە لە زانکۆی سلێمانی کۆلێژی هونەر. من ئەمەوێ ئەوەشی بۆ زیاد کەم کە دکتۆر بێجگە لەمە کۆمەڵێک کتێبی گرنگی هەیە لە بواری شانۆ و تێکستی شانۆ و دەقی شانۆیی. دکتۆر کامەران ئەحمەد ئەمین، کامەران مەنتک، بمبورن وەڵا بایە ناوی بابەتەکەیم بخوێندایە دکتۆر دڵشاد. بابەتەکەی دکتۆر دڵشاد پێگەی هونەر و کاریگەری لەسەر بەرهەمێنانی هوشیاری تاک. کامەران ئەحمەد محەمەد ئەمین، کامەران مەنتک، ئازادی لە نێوان فەلسەفە و یاسادا. ساڵی 1997 بەکالۆریۆسی لە مێژوو لە کۆلێژی ئەدەبیاتی زانکۆی سەڵاحەدین بەدەستهێناوە. ئێستا مامۆستایە لە کۆلێژی زانستە ڕامیاریەکان لە زانکۆی سەڵاحەدین هەولێر. ساڵی 2007 دکتۆرای لە فەلسەفەی مێژوو و پەیوەندیە نێودەوڵەتیەکان زانکۆی موسڵ. ساڵی 2000 ماستەر لە مێژوو هەر لە هەمان کۆلێژ و زانکۆدا. دکتۆر ڕۆبیتان کاکەزاڵ نهلیزم، هیچگەرایی، ناوی بابەتەکەیەتی، ماستەر لە زانستە ڕامیاریەکان، سەرۆکی ئەکادمیای ڕانا. هیوادارم هەر یەک لەم بەڕێزانە دکتۆر دڵشاد، دکتۆر ڕۆبیتان و دکتۆر کامەران لە کاتی خۆیانە باسەکانیانمان پێشکەش بکەن و زۆر سپاستان ئەکەم. فەرموو دکتۆر دڵشاد. زۆر سپاس. بەیانیتان باش. پێم وایە زۆر سپاس. بەیانیتان باش. لە ڕاستیە من خۆم سەرپەرشتی چەند کۆنفرانسێکم کردووە هەمیشە بەلامەوە سەیر بوو کە یەکێک و چۆن من ئەتوانم لە چارەکێکا ئەوەی کە ئەمەوێ پێشکەشتانی بکەم بیکەم، بەڵام ئێستا خۆشم هەمان ئەو نیگەرانییەم هەیە لەبەرئەوەی بابەتی پێگەی هونەر و کاریگەرییەکانی لەسەر بەرهەمهێنانی هۆشیاری تاک بابەتێکی تا ڕادەیەکی زۆر ئاڵۆز و بابەتێکی تا ڕادەیەکی زۆر ئاڵۆزە تا ڕادەیەکیش بابەتەکە پەلەهاوێ بۆ زۆر شوێنی تر و ئەچێتە ناو کاری ترەوە. ئەمێ بۆ دەست پێ بکەم کە تاکو هۆشیاری دوانەیەکن بە بەردەوام تەم و مژاوی دەرەکەوە مشتومڕئامێزن، بۆیە وردبوونەوە و گەڕان بە بە نێو ئەو دوو چەمکەیا پێویستی بە دۆزینەوەی کۆدی نوێ و هەوڵی جددی هەیە تا لەو دۆخەی کە تا ڕادەیەکی زۆر نادیارن ئەم دوو چەمکە لە ناو دنیای ئێمەیا بتوانین کۆدێک بدۆزینەوە یاخود بتوانین میدیەمێک، نێوەندێک بدۆزینەوە بۆ مامەڵەکردن لەگەڵ ئەم دوو چەمکەیا. کێشەی تێنەگەیشتن یا شاردنەوەی بەشێکی باش لەو چەمکانە دڵنیاییمان پێ بەخشن لە سەردەمەکەوە سەرچاوە ئەگرن. یانی ئێمە و چەمکانی کە پێویستیمان پێیەتی بە باشی بیانناسین پەیوەندییان بەو سەردەمەوە هەیە کە چەمکەکە تیایا گەشە ئەکا یاخود بەو سەردەم و ڕۆژگارەوە هەیە کە ئێمە پێویستیمان بە مامەڵەکردن لەگەڵ ئەو چەمکە هەیە. ئێمە ئێستا لەو سەردەمەیا ژین کە حەقیقەت چیتر وەک کۆنسێپت و فاکت، وەک بەڵگە و داتا هیچ مانایەکی نەماوە. چونکە حەقیقەت بووە بە ڕاو بۆچوون، جۆرێک لە مشتومڕ و ئەجندای تاکە کەسەکان بۆ گەیشتن بە ئامانجی سیاسی، ئابووری، پایی کۆمەڵایەتی لەسەر خواست و ویستەکانی خۆیان، لە بەرژەوەندییەکانی خۆیان فۆرمی جیاواز و جیاواز پێ ئەبەخشن و بۆی دروست دەکەنەوە جارێکی تر. لەم سۆنگەیەوە حەقیقەتی مرۆڤەکان گرنگ نییە. تۆ لە چ ئاستێکی فکری یا مەعریفیە یاخود چ جۆرە هۆشیارییەکت هەیە. ئەم تاکانە پێویستیان بەوە نییە بە هۆشیارییەکی مەبەستگەرا و ئازادانە و بە هۆشیارییەکەوە کە ئەتوانێ وایان لێ بکا بەشداری بکەن لە بڕیاری سیاسیا زۆر زۆر گرنگ نییە. لە ئێستای ئێمەیا و لە ئێستای ئەم ڕۆژگار و ئەم کۆمەڵە مرۆییە ئەوەی کە گرنگە ئەوەیە تۆ چۆن بتوانی بەشداری ئەم یارییە بکەی کە کەسەکانی تر دامەزرێنن. تۆ چۆن ئەتوانی لەناو ئەم کایەیا کە جۆرێک لە یاری سیاسی، جۆرێک لە بەرژەوەندی کۆمەڵایەتی تیایە، تۆ چۆن ئەتوانی تاکێک بی بتوانی خۆت بدۆزیتەوە لەناو ئەو جۆرە تاکتیک و ستراتیجانەی کە تۆ داڕێژەری نیت، بەڵام تۆ جێبەجێکەری بەرنامەیەکی خۆت لە دەرەوەی بەرنامەکەی خۆت بەشێک نی لە دروستکردنی ئەم بەرنامەیە. چۆن تاکێک بیت لەناو ئەم هەرا و زەنا و بشێویەی ئەمڕۆیە کە بە جۆرە هۆشیارییەکی جیاوازەوە مامەڵە لەگەڵ دنیا بکەیت. گریمانی ئەم تێزە ئەوەیە ئاخۆ هونەر ئەتوانێت چی بۆ بەرهەمهێنانی ئەو جۆرە لە هۆشیاری بکا کە تاکێک وا لێکا بتوانێت یاریزانێکی باش بێ لە ناو دنیای ئەمڕۆیا کە خۆی یارییەکی گەورەیە. ئاخۆ هونەر ئەتوانێت تاک فێری جۆرێک لە هۆشیاری جیاواز بکا، هۆشیارییەک کە بتوانێ یارییەکە بە باشی و لە بەرژەوەندی خۆی کۆتایی پێ بێنێ لەم جۆرە جڤاتە نوێیە کە ئێمە تیایا ژین. ئالان تۆرین بۆ شیکاری دۆخە سۆسیۆلۆژییەکان لە کتێبی پارادایمێکی نوێ بۆ تێگەیشتن لە دنیای ئەمڕۆیا پێشنیاری ئەوەکە کە ئەبێ پارادایمی نوێ بێتە کایەوە. کاک بابانیش هەمان قسەی کرد لە وتارەکەی پێشەکیا کە ئێمە پێویستیمان بە پارادایمی نوێیە، پێویستیمان بە نموونەی نوێیە دەربارەی هەر شتێک. ئەو پێی وایە ئەبێ پارادایمی نوێ بێنینە کایەوە تاوەکو سۆسیۆلۆژیا بتوانێ لە هەژموونی زاراوە و پارادایمەکانی سیاسەت بچێتە دەرەوە. کایی هونەری ئێمەش هێشتا کارکردن بە زاراوەکانی و پێکهێنانی پارادایمێک لە دەرەوەی قۆناغی پاشکەوتووی زمان، کە من هەمیشە وا قسە ئەکەم لەسەر ئەوەی کە زمانی ئێمە هێشتا قۆناغی دەرەبەگایەتی بەجێ نەهێشتووە، ئێمە هێشتا لە چوارچێوەی قۆناغێکاین کە بە قۆناغی دەرەبەگایەتی ئەناسرێ. زمانمان زمانی سەردەمێکی کشتوکاڵی دەرەبەگایەتی وابەستەبوونە بە کۆمەڵگایەکی جوتیارییەوە. تۆ تێبینی کە لە ناو دنیای ئەدەبی ئێمە لە ناو دنیای ڕەخنەی ئێمە پێش سەرهەڵدانی ڕەهەندییەکان مامەڵەکردنمان لەگەڵ تێکست، لەگەڵ داهێنەر، لەگەڵ نووسەر، لەگەڵ ئەوانە لە چوارچێوەی زمانێکا بوو کە ئەوەندەی وابەستەی قۆناغی دەرەبەگایەتییە، ئەوەندە وابەستەی ئەو سەردەمە نییە کە سەردەمی پاش مۆدێرنەشە تا ڕادەیەکی زۆر لەو ڕۆژگارەیە. هەمیشە ڕەخنەگرەکانی ئێمە بە شاعیرەکانمانیان ئەوت ئەسپی خۆیان لە مەیدانی ئەدەبیاتا تاو داوە، یاخود بەرهەمی هونەریت زۆر بوایە پێیان ئەوتی خەرمان بەرەکەت، وەک ئەوەی کە تۆ جوتیارێ بیت و خەریکی دوورێنە بی، نەک نیگارکێشێک بیت و تابلۆی زیاترت کێشابێ یا شانۆکارێک بی بەرهەمی زیاترت پێشکەشی ئەم کۆمەڵگایە کردبێ. بۆیە لەم بابەتەیا من هەوڵێم هەنێک زاراوەی نێو کایەکانی تر بانگهێشت بکەم بۆی کە بتوانم قسەیەک لەسەر بوونی تاک و هۆشیاری تاک بکەم و پەیوەندی تاک و هۆشیاری هونەر لە ناو کۆمەڵگایە. گەر لەو ڕای کارڵ پۆپەر لەگەڵیا هاوڕا بین کە پێی وایە دنیا خۆی بە ڕادەیەکی زۆر بە خودێتی خۆیەوە بوونی هەیە و کێشە تایبەتییەکانی خۆی دەرخا، کاریگەری ئەو لەسەر ئێمە، لەسەر هەر یەکێک لە تاکەکانی ئێمە، تەنانەت لەسەر بیرمەندە گەورەکانی ئێمەش زۆر لە کاریگەری ئێمە زیاترە لەسەر دنیا. ئەکەوینە بەردەم لێرە شیکاری هەژموونی دنیا لەسەر تاک. ئاخۆ ئەوەی کە ئەو تاکەی ئێمە یا تاکی کوردی بە با بڵێین مانا دیاریکراوەکەی چەندێک هێزی کاریگەر بوونی هەیە لەسەر ئەم دنیای کە تیایا ژین. ئاخۆ ئەوەندەی دنیا خەریکی تەفسیرکردن و بەخشینی پێگەیە بە ئێمە، ئێمە وەکوو تاکێک دەتوانین ئەو کاریگەریەمان لەسەر ئەم دنیایە هەبێت کە تیایا ژین. هەر کاتێک سوور بووین لەسەر ئەوەی کە سروشتی ژیان، ئاراستەی فیکر و ڕەفتارەکان نزیکە بینەوە لە هەندێک لەو بڕوانەی کە ئەنتۆنی گیدنز لە وابینێ ئەرکخوازی زۆر جار سەرکەوتوو نابێ لە درککردن بەوەی تاکەکان لە زۆر دۆخا بە باشی لە مەرجەکانی سەر لە نوێ بەرهەمهێنانەوەی ئەو جڤاتە تێناگەن تیایا ژین بۆیە ئەوان خۆیان ئەکەونە ژێر کاریگەری ئەو جڤاتەوە کە تیایا ژین. هۆشیاری تاک هەمیشە بە ڕای ئەو پەیوەستە بەو جۆرە پشتیوانییەی کاک دڵشاد تۆزێ دەنگت بەرز کەرەوە. ئەگەر بوو یانی بڕوا بەو جۆرە چەمکانە بکەین ئەبێ قسە لەسەرەوە کەین نێوەندێک هەیە کە تیایا هەردوو ئاراستەکە بە نزیک لە یەک تیا کارەکەن یان تا ڕادەیەک ئەچنەوە سەر ڕێچکەیەک کە ڕێچ مەبەستم لە نێوەندی ئەوەیە ئاخۆ دنیا یا ئەو پرسیارەیە دنیا کاریگەری لەسەر بەرەمهێنانی تاک هەیە یاخود تاک ئەتوانێ کاریگەرییەکانی خۆی لەسەر بەرەمهێنانەوەی جارێکی تری دنیا بەگەڕ بخا. کاتێک تاک ئەمە ئەتوانێ بکا، ئەوەی دووەمیان ئەتوانێ بکا کە تاکێکی هۆشیار بێ. ئەوەی بۆ ئێمە گرنگە ئەوەیە، ئەوەی کە بۆ من لەم بابەتەیا گرنگە ئەوەیە ئاخۆ ئەم تاکە هۆشیارە چۆن چۆنی دروست ئەبێ. هەڵبەتە فاکتەری زۆر هەیە بۆ دروستکردنی هۆشیاری بۆ تاک، بەڵام ئەوەی پەیوەندی بە پسپۆڕی منەوە هەیە ئاخۆ هونەر ئەتوانێ بەشداری بکا لە بەرەمهێنانی ئەو هۆشیارییە کە تاکێک وا لێکا بتوانێ کاریگەرییەکانی خۆی بەسەر جڤاتا، بەسەر ئەو دنیای کە تیایا ژی، جێبەجێ بکا یا پیادەی بکا. گەر تەماشای ئەوە بکەین ئاخۆ هونەر لە دنیای ئێمەیا تا چ جۆرە پێگەیەکی هەیە، تا چ ڕادەیەک ئەتوانێ تاکی کوردی وابەستەی خۆی بکا. بۆ نموونە کە قسە لەسەر هونەری شێوەکاری بکەین، بۆ نموونە ئەتوانین بپرسین تاکی کوردی ئەو دەمەی لەبەردەم نیگارێکا ئەوەستێ، لەبەردەم تابلۆیەکا ئەوەستێ، ئەخر دوورە گیانەکەم ئەبێت دانەوەمەوە بەم کردارکە حەز بکەن. من شار قەی ناکە با بەدەستمەوە بێت گیانەکەم. لە گۆرانی بێژیش ئەچم بەس قەیچێک کێشەیەک نییە گیانەکەم. بۆ نموونە گەر پرسیار لەوە بکەین تاکی کوردی ئەو دەمەی لەبەردەم تابلۆیەکا ئەوەستێ، لەبەردەم نیگارێکا ئەوەستێ، چ جۆرە پرسیارێک یەتە ناو زەینیەوە؟ ئاخۆ ئەو چ شتێک لە هەموو پێکهاتەکانی ئەو کارە هونەرییە سەرنجی ڕاکێشێ؟ لە بەردەم چیا وەستێ؟ بڕستی بەردەوامی و ڕوانینی لە بەردەم تابلۆیەکا چییە؟ چ سیحرێک سەرسامی ئەکا؟ چی وای لێکا کە ئەم چاوەڕوانی چ جۆرە هەستێکی لێ بکەین لە بەردەمی تابلۆ و نیگارێکا؟ ئەم کەسە بۆچی ئەگەڕێ لە ناو ئەم تابلۆیە؟ خودی خۆم من گەلێک جار بە دیار ئەو پرسیارانەوە ڕامێنم و هەنێ جار وا هەست دەکەم کە ڕەنگە هێڵ، ڕەنگە جووڵەیەک لە ناو فیگەرێکا، لە ناو کارێکا وا لە من بکا بوەستم بە دیاریەوە. گاهێکی تر وازانم کە بەرەمهێنانی مانایە موەستێنێ. یانی ئێمە پێویستیمان بەوەیە کاری هونەری سەرقاڵی بەرەمهێنانی مانا بێ بۆی کە بتوانین بمانوەستێنێ و بتوانین جۆرێک لە تێڕامانمان تیا دروست بکا. ئاخۆ ئەم پرسیارانە ئەگەر بۆ کایەکانی تری هونەریش بگوێزینەوە دروستن یاخود هەر یەکێکیان بە تایبەتمەندێتی خۆیەوە کاری خۆی لەگەڵ وەرگر و لەگەڵ ئەو کەسانە ئەکا کە لەگەڵ کارە هونەریەکەیا مامەڵە ئەکەن. لەم دەرفەتەیا پرسیارێکی تر یەتە پێشێ، ئاخۆ کام ستایڵە لە هونەر یان کام ئاراستە لە هونەر ئەتوانێت جۆرە کاریگەرییەک لەسەر تاکی نێو ئەم جۆرە لە کۆمەڵی خۆرهەڵاتییا دروست بکات کە. ئەم کاریگەرییە ببێتە هۆی وروژاندنی پرسیار. ئەگەر ئێمە پرسیار بە سەرەتای دروستبوونی هۆشیارییەکی مەبەستگەرا لە قەڵەم بەین، هەچ کاتێک ئێمە تاکێکی پرسیارکەرمان هەبوو، تاکێکمان هەبوو کە بتوانێ پرسیار لە بوونی خۆی بکا لە ناو ئەم کۆمەڵ و جڤاتەیا، یا تاکێکمان هەبوو بتوانێ پرسیار لە هەموو ئەو مانایانە بکا کە پێویست دەکا کۆمەڵێکی تەندروست لە ناو خۆیا هەڵیان بگرێ، ئەو کاتە ئەتوانین قسە لەسەرەوە بکەین کە تاک جۆرێک لە هۆشیاری هەیە یاخود ئەوە هەنگاوی سەرەتای دروستبوونی جۆرێکە لە هۆشیاری کە پێویستیمان پێیەتی بۆ بەرهەمهێنانەوەی تاکێک کە بتوانێ کاریگەری لەسەر بڕیارە کۆمەڵایەتی و سیاسییەکان هەبێ یاخود تاکێک سەرقاڵی گۆڕانکاری کۆمەڵایەتی بێ. ئاخۆ بڕیاری پێشوەختەی ئێمە لەسەر ئەوەی کە هونەر ئەو کاریگەرییە مەزنەی هەیە لەسەر تاکی ئێمە، نامانخاتە بەردەم جۆرێک لە بێهیوابوون؟ ئەگەر وایە تا ئیستا هونەری ئێمە بۆ نەیتوانیوە یا ئایا توانیویەتی ئەو تاکە هۆشیارە بەرهەم بێنێ کە کە خەریکی گۆڕانکاری کۆمەڵایەتی بێ؟ کام جۆرە لە هونەر، کام ستایڵە لە هونەر، کام ژانرە هونەریەی ئێمە توانیویەتی تاکێکی بیرکەرەوە، تاکێکی پرسیارکەر بەرهەم بێنێ؟ ئەگەر بەرهەمی هێناوە ئەم هونەرەی کە ئێمە هەمانە لە نێو ئەم کۆمەڵە کوردییە، بۆ تا ئێستە ئێمە هەست بە تاکگەرایی ناکەین، هەست ناکەین ئێمە تاکێکمان هەیە توانیویەتی لە جەماعە جیا بێتەوە، لە کۆمەڵ جیا بێتەوە. ببورن پێشتر ئەم موستەڵەحێکی تریان بەکارهێناوە ئەو برادەرانە، تەنانەت برادەرە ڕەهەندییەکانیش کە هەر موستەڵەحە زراعیەکەیە، یانی هەر ئەو موستەڵەحەیە کە لە کۆمەڵگای جوتیاریا بەرهەمێیان و تاک لە مێگەل جیا بۆتەوە، مێگەلیش پەیوەندی بە بە ئاژەڵدارییەوە هەیە و جۆرێکە لە زاراوە کە من باسی ئەوم کرد کە مادەم ئەلان تۆرین تەشجیعمانەکا بۆ ئەوەی پارادایمی نوێ بێنینە کایەوە، ئێمەش پێویستیمان لە ناو پارادایمەکەیا بە زاراوەی نوێ هەیە کە ئەو زمانە کشتوکاڵییە و زاراوانەی تیا نییە لە ڕاستیا. ئێمەش هەچ کاتێ توانیمان لەو سنوورانە دەرچین ئەتوانین هەست دەکەم شتی جیاوازتر بکەین. من گلەییم لەوە نییە بڵێم زمانی کوردی زمانێکی دەوڵەمەند نییە، بە پێچەوانەوە زمانێکی دەوڵەمەنە، بەڵام تاکو ئێستا بەو شێوەیە نەبۆتە زمانی نووسینەوەی فکر، لەگەڵ ئەوەی کە تێکستی زۆر باشی کوردیش بەرهەم هاتوون، بەڵام لە هەندێک شوێنا زاراوەکان جۆرێک لە ناپاکیمان لەگەڵا ئەکەن. ئاخۆ توانێ هونەر وەرگری خۆی بخاتە سەر کەڵکەڵەی بیرکردنەوەیەکی جیاواز کە دواتر ببێ بە نەخشەڕێگای بەرەمهێنانی هۆشیارییەکی جیاواز و مەبەستگەرا؟ ئایا هونەر لەم کایانەی ئێمە ئەتوانێ ئەمە بکا یان بە پێچەوانەوە بوونی هونەرێکی جیاواز کە ئەو نۆرمە جێگیرانە ئەبزوێنێت و دەستکاری بڕوا هەمیشەییەکانمان ئەکا توانێ ئەو جۆرە لە بیرکردنەوە بێنێتە بوون؟ هەڵبەتە ئەم گریمانە لەوێوە سەرچاوە ئەگرێ کە هەچ کاتێک تاک ئەیەوێ پرسیار دەربارەی شتەکان بکا ئەوا کەوتۆتە ناو دۆخێک لە بەرەمهێنانی هۆشیاریەکی جیاوازەوە. لەبەرئەوەی کە ئیتر بڕوای بەو جۆرە لە نۆرمی جێگیر نەماوە، بڕیای لەو جۆرە بڕیاری پێشوەختە بڕوا نەماوە بەوە کە بە بڕیاری پێشوەختەوە بێتە بەردەم هەر کارێکی هونەری. ئاخۆ کامیان ئەمە ئەکەن؟ تاکە هۆشیارەکەیە یەت بەم شێوازە مامەڵە لەگەڵ هونەرەکا یاخود ئەوە خودی هونەرە ئەو تاکە هۆشیارە بەرهەمەهێنێ و بە چ شێوازێک ئەتوانێ ئەم تاکە بەرهەم بێنێ؟ ئەگەر ئەگەر ئەو تێزەی ئەدۆرنۆ کە پێی وایە هونەر ئەبێت جۆرێک لە بشێوی بخاتە نێو ڕێکییەوە وەربگرین، بەڵام تا ڕادەیەک قسە لەسەرەوە بکەین کە ئەو تێزە بوێری دەستکاریکردنی ڕێکییەکی باوی هەیە و بە هەمان کەرەستە لە نێو فۆرمێکی ترا دایانئەڕێژێتەوە. دیسان وەرگر ڕابردووی خۆی، حیکایەت و ڕەنگەکانی نێو ژینگە و خەون و ئەندێشە و هەموو شتەکانی خۆی جارێکیکە ئەتوانێت لە فۆرمێکی ترا بیبینێتەوە کە فۆرمێکی دەستکاریکراوە، فۆرمێک نییە پێشتر لەسەر ڕاهاتبێت، فۆرمێکی ڕێک کە ناتوانێت لە ناو ڕێباز و میتۆد و ئەو قاڵبە هونەرییانەی کە پێشتر دامەزراون بچێتە دەرەوە. ئاخۆ فۆرمێکی ناڕێک یاخود جۆرێک لە ناڕێکی کە دەستکاری ئەو نۆرمە جێگیرانە بکا کە ئێمە لەسەری ڕاهاتووین بۆ مامەڵەکردن لەگەڵ هونەرا یاخود بۆ مامەڵەکردن لەگەڵ ژیانیشا لە ڕێگەی هونەرەوە ئەوەیە کە ئەتوانێ ئەم بشێوییە ئەتوانێ هۆشیاری بەرهەم بێنێ یانی ئەو تێزەی ئەدۆرنۆ کە پێی وایە هونەرە بێت جۆرێک لە بشێوی بخاتە ناو ڕێکییەوە، ڕێکییەک کە لەسەری ڕاهاتووین، ڕێکییەک کە ئێمە هەچ کاتێک هونەرمان کردبێ قسەمان لەسەرەوە کردووە ئێمە لە ناو چ ڕێبازێکی هونەریاین، لە ناو چ فۆرمێکی هونەریاین، لە ناو چ جۆرە قاڵبێکی هونەریاین. دوو دەقە کە عومەر حەقم لێ کاتەوە خۆم ئەزانم باس چێ. لە ڕاستیا بەم بەو دوو دەقەیە بۆم تەواو ناکرێ بەڵام هەرەمەوێ بچمە سەر ئەخیری بابەتەکە کە هەندێک تێزی زۆر زۆر تایبەتن کە پێویستیان بە مامەڵەکردنە و پێویستیان بە قسەکردنە. یەک شتی بچووک بەس ماوە لە ئەخیرا باسی ئەکەم بڕوایەکی پۆڵ ڕیکۆرە دەربارەی پەیوەندی نێوان بەرەمهێنەر و بەرهەم وەرگر یانی ئەو پێی وایە. زیاتر قسەکەی ئەو لەسەر نووسەرە و پێی وایە خوێنەر لەسەر لەگەڵ نووسەرا لە پەیوەندییەکا نییە لەسەر بنچینەی دیالۆگ دروست بووبێ، یانی ئەم ببەخشێت و ئەو گوێ بگرێ، بەڵکو پەیوەندییەکە لەسەر بنچینەی جیاوازبوون و نەگونجان دروست دەبێ. کەواتە بۆ ئەگەر بێینە ناو کاری هونەریشەوە ئێمە بێ بە بەردەوام سەرقاڵی ئەوە بین هونەر خەریکی بەرەمهێنانی نەگونجان بێ لەگەڵ تاکەکانی ئێمە، چونکە تاکی ئێمە لەسەر نۆرمی جێگیر، لەسەر بەهای جێگیر، لەسەر هەندێک بڕوای جێگیر تا ئێستا ڕاهاتووە و بەرەم هاتووە. هەچ کاتێک هونەر توانی هونەرێک بێنێتە کایەوە، ئەو جۆرە لە نەگونجان لەگەڵ تاکی ئێمەیا بەرهەم بێنێ، ئەم تاکە ئەخاتە سەر کەڵکەڵەی پرسیاری جیاواز، بیرکردنەوەی جیاواز، تێڕامانی جیاواز. ئەو کەڵکەڵەیە کە ئەبێتە هۆی بەرهەمهێنانی هۆشیارییەکی مەبەستگەرا کە بتوانێ دەستکاری شتە جێگیرەکان بکا، دەست بەرێ بۆ ئەو بڕوا جێگیرانەی کە ئەم کۆمەڵگایە لەسەر بنیات نراون، یەکێک لە بڕوا جێگیرەکانی ئەم کۆمەڵە خۆرهەڵاتیانە و جڤاتی کوردی بە تەواوەتی بڕوای سڕینەوەی تاکگەراییە لە ناو کۆمەڵە و هەموو جیابوونەوەیەکی تاک لەم کۆمەڵە بە جۆرێک لە ئیعلان کردنی مردنی خۆی تەماشا کراوە تا ئێستا. بۆیە هیوادارم ئێمە بتوانین هونەرێکمان هەبێ یا پێویستیمان بە بەرەمهێنانی هونەرێکە کە مامەڵە لەسەر یا لەسەر بنچینەی جیاوازبوون دامەزرابێ نەک تەبابوون و دیالۆگ لەگەڵ بەرامبەرەکەیا لەگەڵ وەرگرەکەیا. قسەی زۆر زۆرم ماوە لە ڕاستیا بەس وەک وتم زۆر زۆر ئاستەمە بتوانی لەم ماوەیا. وەڵا خەلەلیشتان نەبوو. من خۆم بەتەما بووم ڕاستیەکەی دکتۆر گیان هەر پێشتر من دەقەیەکم مای تێ لە لە ڕاستی دکتۆر دڵشاد لە محازەرەشا تەمام بە شانازیەوە دکتۆرم بوو لە مامۆستا لە زانکۆ دەرس دەرسم پێوتۆ زۆر دەرسی پێوتم و زۆر ئیسفادەم لێ کردووە بەڵام هەمیشە تەلەفۆنێکە هات پێ بڕی یعنی جا من نازانم حەقەکە دکتۆر جا من هەرو کات دقەیەکم بۆ حساب کردبووی لەسەر داوای کاک بابان و بە ئیجازەی بەڕێزان و دکتۆر کامەران دکتۆر ڕۆبیتان دوو دەقەی تر بۆ جەناب. زۆر سپاس یەک شتی بچووک بەس ماوە ویستم باسی کەم ئەوەیە کە باسی تاکی کوردیەکەن من پێویستم بەو بوو یەک ڕای بەختیار عەلیش بێنم بۆی کە تۆزێک بابەتەکەی خۆمی پێ دەوڵەمەند بکەم بەختیار عەلی لە جوانیەکانی ناڕێکیە قسە لەسەر بابەتێکەکە قسە لەسەرەوەکە کە لەناو ئەو کۆنتێکستە چڕەیا کە قسە لەسەر ناڕێکی ئەکەین، بەختیار عەلی پێی وایە ناڕێکی بریتی نییە لە خواستێکی شەیتانی بۆ کاولکاری، بەڵکو بریتییە لە خواستێکی توند بۆ دۆزینەوەی دەرگایەک لەو قاڵبانە دەرمان بکا کە عەقڵ و تێڕوانینمانی تیا دیل بووە. یانی ئەمە هەمان ئەو ئەو جۆرە لە تێزەیە کە منیش ئەمەوێ لێرە باسی کەم. واتە جۆرە هونەرێک کە ئەرکە سۆسیۆلۆجیەکەی خۆی لەدەست نایە، بەڵام لە چوارچێوەی ئەو وتەزا کۆن و تەقلیدی و قاڵبگەراییە نییە کە لە سەردەمی ترەوەیەن و وابەستەمانەکەن بە خۆیەوە. بۆ ئەمە نموونەیەکی بچکۆلەم هەیە کە لە لە سەرەتای با با نموونەکە بەرمە ناو شانۆوە کە لە منەوە نزیکە. لە سەرەتای هاتنی بزووتنەوە شانۆیە کوردییەکەوە ئێمە بەردەوام لەسەر تێزی شانۆ قوتابخانەی گەلە ئیشمان کردووە. ئەم نۆرمە، ئەم تێزە باوە تەقلیدییە هونەرمەندی ئێمەی وابەستە کردووە بە بەخشینی ئەرکێکی سۆسیۆسیاسی بە هونەر بە بەردەوام، بەڵام سۆسیۆسیاسییەک کە لە چوارچێوەی قاڵبێکی تەقلیدییا جێگیر بووە، وای کردووە کە مامەڵەکردن لەگەڵ تاکا مامەڵەکردن لەگەڵ خودی تاکا نەبێ، مامەڵەکردن لەگەڵ تاکا بێ کە بەشێکە لە جڤاتێک کە ئەم پێویستی بەوەیە دەستکاری ئەم جڤاتە بکا، لەبەرئەوەی کە شانۆ قوتابخانەی گەلە، شانۆ قوتابخانەی بەرەمهێنانی تاکێکی هۆشیار نییە. مادەم قوتابخانەی گەلە کەواتە قوتابخانەی دەستکاری کردنی یاخود قوتابخانەی مامەڵە کردنە لەگەڵ جڤاتەکە پێکەوە نەک تاکێک لە ناو جڤاتەیا. هەچ کاتێ ئێمە توانیمان لەم جۆرە لە قاڵب و وتەزا کۆن و تەقلیدی و قاڵبگەرایانە بڕۆینە دەرەوە ئەو کاتە ئەتوانین تاکێکی هۆشیار بەرهەم بێنین کە ئەو خۆی دەستکاری نۆرمە جێگیرەکانی ناو ئەم جڤاتە بکات. سوپاس. زۆر دەست خۆش دکتۆر. زۆر سوپاس بۆ بابەتە بەپێزەکەت. ئێستاش دی. باسی ئامادەبوونتان دەکەم. تەبعەن ئەو بابەتە لە بنەڕەتدا کتێبێک بوو بە ناوی ئازادی لە نێوان فەلسەفە و یاسادا لە ساڵی 2005 دەزگای سەردەم بە سوپاسەوە چاپی کرد، بەڵام دوای ئەوەی کارێکی زۆرم پێ کرد تەقریبەن دەتوانم بڵێم بووە کتێبێکی تر لە ساڵی 2021 ڕێکخراوی ئازادبوون چاپی دووەمیان کرد. بەڕاستی مەسەلەی ئازادی یەکە لەو بابەتانەی کە بۆتە کۆسپێکی گەورە، بۆتە تراژیدیایەکی گەورە بۆ کۆمەڵانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، بۆ کۆمەڵانی دنیا، تەنانەت بۆ مرۆڤایەتیش. لەبەر ئەوەی ئازادی هێندەی وەکو دروشمێک بەکارهاتووە، هێندەی وەکو چەکێک بەکارهاتووە بۆ بەکۆیلەکردن، هێندە لە بنەما ڕاستە بە چەمک و واتا ڕاستەقینەکەی خۆی بەکارنەهێناوە. لەبەر ئەوەی ئەگەر تەمەشای چەمکی ئازادی و چەمکی کۆیلایەتی بکەین، ڕێک بە پێچەوانەی. زۆر جار لە ناو چۆن لە ناو خودی کۆیلایەتی ئێمە بە دوای ئازادیدا دەگەڕێین، بە هەمان شێوە لە ناو خودی ئازادیدا کۆیلایەتی دەبینین. زۆر لە ئازاد لەسەر ئازادیەکانەوە ئێمە بەبێ ئەوەی هەست بکەین کارمان لەسەر کۆیلایەتی کرد کۆیلایەتی کردووە و بە کۆیلایەتی کردنی خەڵک لە پەنای ئەم چەمکەوە کردووە. لەبەرئەوەی بە بۆچوونی من هەموو تاکێکی ئێمە هەموو تاکێکی کۆمەڵگەی ئێمە وەک یەک ئەو کۆمەڵگایانەی کە با بڵێین لە خوار هێڵی هەژاری فکریەوە دەژیتن پێویستمان بەوەیە کە دراسەی چەمکەکان و دیراسەی زاراوەکان بکەین بە شێوەیەکی ورد لەو لە کرۆکی ئەو واتایە تێبگەین کە هەیەتی نەک ئەو واتایەی کە سیاسەتمەدارەکان یا ئەو ئاراستانەی کە تەفسیر بۆ ئازادی دەکەن دەیانەوێت تێی بگەین. بەڕاستی ئازادی دەتوانم بڵێم بۆتە بتێک کۆسپ بۆ بیرکردنەوەیەکی لۆژیکی دەگرێ کە ئێمە بتوانین بە شێوەیەکی لۆژیکیانە مامەڵە لەگەڵ فکرەکان بکەین، ئەو فکرانەی کەوا قسە لەسەر ئازادی دەکەن. لەبەر ئەوە ئازادی وەکو زۆر زاراوەی تر، یانی یەکێک لە کێشەکانی کۆمەڵگەی ئێمە، بەڕاستی ئەو کۆمەڵگایانەی وەکو ئێمەن بەکارهێنانی زاراوەکانە، یانی ئێمە زمان، زاراوە زۆر جار دەبێتە ئامرازێک بۆ لەیەک گەیشتن، بەشێک لەو فەوزایەی لەناو کۆمەڵگەی کوردی هەیە دەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە زاراوەکان بە شێوەیەکی تەندروست بەکارناهێنین. ئەو زاراوە و زمانەی کە بە شێوەیەکی تەندروست بەکارناهێنین دەبێتە سەبەبی نەگەیشتن. بۆیە زۆربەی ئەو شتانەی کە ئێستا لە کۆمەڵگەی ئێمە گفتوگۆی لەسەر دەکرێ دەرئەنجامی ئەوەیە کە ئێمە ئەو زمانەی پێ قسەی پێ دەکەین یا ئەو زاراوانەی کە بەکاری دێنین لە واتاکەی تێنەگەیشتووین. ئەو زاراوانە بەو شێوە بەکارناینین کە ئێمە خۆمان دەمانەوێت. لەبەرئەوە ئازادیش وەکو زاراوەیەک، وەکو چەمکێک، من پێموایە تووشی ئەو ئەو داهێزرانە بووە، ئەو بەکارهێنانە سەقەتە بووە. یانی جێگەی داخە لە کۆمەڵگەی ئێمە هەزاران هەزاران کەس، بە سەدان خەڵک لە پێناو ئازادی خۆی بە کوشتن داوە، ژیانی خۆی کردۆتە قوربانی، بەڵام ئەگەر هەر لێی بپرسی ئازادی چییە؟ ئەو کاتە ڕەنگبێ کێشەکە لێرە دروست دەبێ. یانی کێشەی ئێمە لەوەی نییە کە بە دوای وەڵامە کۆنەکان بگەڕێین، بە دوای پرسیارە تەقلیدیەکان بگەڕێین، کێشەی ئێمە لەوەدایە کە تاوەکو ئێستا ئێمە جورئەتی ئەوەمان نەکردووە کە پرسیاری نوێ بدۆزینەوە، بە دوای وەڵامی نوێدا بگەڕێین. ئێمە بە دوای ئازادی کەوتووین وەک ئەوەی وەک ئەوەی کۆمەڵگا دەیەوێ، وەک ئەوەی حیزبەکان دەیانەوێ، وەک ئەوەی سیاسەتمەدارەکان دەیانەوێ، وەک ئەوەی بازرگانەکان دەیانەوێ، وەک ئەوەی ئەو کەسانەی بەرژەوەندیشیان لە ناو کۆمەڵگا دەیانەوێ هەیە دەیانەوێ تێی بگەین. ئێمە وەکو خۆمان وەکو کەسایەتیەکی سەربەخۆ بیرمان لە ئازادی نەکردۆتەوە. بۆیە ئازادیم لە ڕوانگەی فەلسەفە و لە ڕوانگەی یاسادا دیراسە کردیە، لەبەر ئەوەی لە ڕوانگەی فەلسەفە ئازادی پەیوەندی بە شتەکانی ناوەوەی مرۆڤەوە هەیە، بەڵام لە ڕوانگەی یاسا ئازادی پەیوەندی بە شتەکانی دەرەوە هەیە. من چی، چۆن، چۆن دەتوانم خۆم خاوەنی خۆم بم؟ کاتێک تۆ پرسیار دەکەی وەکو مرۆڤێک، وەکو کەسایەتیەک، لەبەرئەوەی لە چەمکە یاسایەکەیەوە هەمووتان بەشێکی زۆرتان بە ئاگەدارن کە مرۆڤ لەگەڵ کەسایەتی دوو شتی جیاوازن. مرۆڤ کاتێک دێتە ناو کۆمەڵگە کۆمەڵێک پابەندبوونی دەکەوێتە سەر ئەو مرۆڤە دەبێتە کەسایەتی، هەر کەسایەتیەک ڕەنگدانەوەی سەردەمێکی خۆی دەکا. لەبەر ئەوە تەمەشا دەکەین ئێمە چۆن دەتوانین وەکو کەسایەتی خۆمان ئازاد بین، وەکو مرۆڤێک من چۆن دەتوانم ئازاد بم لەوەی ئەو شتانە بکەم کە خۆم دەمەوێ. کاتێک بەدوای وەڵامی ئەو پرسیارە دەگەڕێی تەماشا دەکەی ئەو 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 پرسیارە پەیوەندی بە کۆمەڵێک ڕەهەندی قووڵی مێژووییەوە هەیە. ئەو ڕەهەندانەش ئەوەیە کە تۆ چۆن دەپرسی لەوە چۆن دەگەی ئەوەی کە مرۆڤ کەی بیری کردەوە، مرۆڤ کەی ئیرادەی لە ئیرادەیەکی سروشتیەوە بەرەو ئیرادەیەکی موسەنەع ڕۆیی، ئەو ئیرادەی ناو کۆمەڵگا دروست دەبێت ئیرادەیەکی دروستکراوە، چۆن ئەوانە بەکار دەهێنێتن؟ لەبەر ئەوە کاتێک دەپرسی من چۆن دەتوانم هەڵبژاردن بکەم، مانای وایە تۆ دەبێت بیرکردنەوەت هەبێت، لەبەرئەوەی هەڵبژاردن حریە الاختیار، ئازادی هەڵبژاردن لە بنەڕەتدا ئەو مەساحەیەیە کە لە نێوان بیرکردنەوە و کرداردا هەیە. کاتێک تۆ بیر دەکەیەوە دەتەوێت کردارێک ئەنجام بدەیت، لە مابەینی ئەو بیرکردنەوەیە، یەکەی زەمەنی بیرکردنەوەکە لەگەڵ یەکەی کردارەکە بۆشاییەک هەیە، تۆ لەو ماوەیە دەتوانی بڕیار بدەی. لەبەر ئەوە دەتوانی دەتوانی هەڵبژێری، بڕیار بدەی. کاتێک. پرۆسەکە کۆتایی پرۆسەکە کۆتایی پێدێ دەبێت دەست بە دوای پرۆسەیەکی تر بکەیەوە. کە بیر دەکەیەوە زۆرجار بیرکردنەوە بە تەنها بەس نییە بۆ ئەوەی تۆ کارێک بکەیت بەڵکو پێویستی بە ئیرادەیەک هەیە چۆن ئەو ئیرادەیە تۆ دەبێت خاوەنی ئەو ئیرادەیە ئەو ئیرادەیە پێویستی بە گەشەکردن هەیە ئەو گەشەکردنە لە ڕێگەی چ دەبێت لە ڕێگەی خۆ پەروەردەکردن و هوشیاری و ڕۆشنبیریەوە دەبێت کەواتە ئێمە دەکەوینە ناو دیالێکتیکی سێگۆشەیەکی عەقڵ و ئازادی عەقڵ و ئیرادە و ڕۆشنبیری. زۆر جار خەڵک پێی وایە، یانی زۆر لە توێژەرەکان لەوانەیە کەسێکی وەکو نیچە پێی وایە ڕۆشنبیری ئیرادەی مرۆڤ لاواز دەکات و مرۆڤێکی مەڕ ئاسا دێنێتە بەرهەم. بەڵام من پێم وایە بە بۆچوونی بە پێچەوانەی ئەو بۆچوونە من پێم وایە ڕۆشنبیری ڕۆشنبیریی قووڵ بێ دەتوانێ ئیرادەیەکی ئازادتر دروست بکا. یانی کەواتە ئێمە کاتێک لە لە لایەنی ژۆرەوە هەوڵ دەدەین بیر بکەینەوە لە با ئازادی وەکو بابەتێک لەگەڵ بیرکردنەوە لە ئازادی، پاشان بیرکردنەوە لە پەیوەندی نێوان بیرکردنەوەکە لە ئازادی و خودی ئازادی، ئەو کاتە ئێمە دەکەوینە ناو فەلسەفەی ئازادیەوە. فەلسەفەی ئازادی ئەوەندە ئیستفادەی هەیە کە بتوانێ ئەو قاوغە یاساییە کۆنانە تێک بشکێنێ، قۆناغی یاسایی نوێ بەرهەم بێنێ بۆ ئەوەی ئازادیەکان ڕێک بخا. ئێمە دەتوانین لەسەر بنەمای تێگەیشتن لە ئازادیەکان کەسایەتیەک دروست بکەین. ئێمە دەتوانین چۆن؟ لەبەر ئەوەی لە ڕێگەی ئازادی لە ڕێگەی ئازادیەکانەوە مامەڵە لەگەڵ دروستکردنی کەسایەتیەک دەکەی کە تێ بگا لە سەردەمەکەی خۆی، لە ئەرک و بەرپرسیارێتی قۆناغەکەی خۆی. لەبەرئەوەی ئازادی ئێمە تەنها دیوێکی دەبینین، دیوی ئازادی بەتەنها قسەکردن و بواردان نییە بۆ کارێک کە بیکەی یا نەیکەی، بەڵکو دیوێکی تری هەیە ئەویش ئەوەیە کە تۆ چۆن هەوڵ بدەی بەرامبەر ئەو کارە بەرپرسیارێتێک هەبێ. ئەگەر دیوی دووەمی ئازادیەکان بەرپرسیارێتی نەهاتە گۆڕێ مانای وایە ئازادی لە بەهایەکی بەهێزەوە بۆ ئەوەی کە کۆمەڵگا بەرەو پێشەوە بباتن دەبێتە بێ بەها دەکرێ. تۆ بۆ نموونە بە دەیان شت بنووسە ئەگەر بێت و ئەو شتە نەگاتە ناو کۆمەڵگا و پەرچەکرداری نەبی و feedback ی بۆ نەگەڕێتەوە و هەڵوێستی یاسایی بەرامبەر وەرنەگیرێ ئەو کاتە ئەوە دەبێتە بێ بەها کردن دەبێتە فەوزا دەبێتە گەرەلاوژە هەر کەس بۆ خۆی قسە بکا وەک ئەوەی لە کۆمەڵگەی کوردی هەیە. لەبەرئەوە بە بۆچوونی من ئازادی ڕاستەقینە ئەو کاتە دەست پێ دەکات کە لێپێچینەوە دەبی و بەرپرسیاریەت دەبێ. بەشێکی تر لە ئازادی وەکو باسم کرد ئازادی پەیوەندی بە دوو لایەنەوە لایەنێکی ئەو کردارانەی کە دەیکەی ئەوە یاسایەکەیە لایەنێکی تر ئەوەی ناخەوە ئەوەی ناخەوە تەمەشا دەکەی زۆر جاری وا هەیە پێت زۆر جاری وایە تۆ هەوڵ دەدەی لە کارێک ڕزگارت بی تۆ شتێکت لە دەست داوە دەتەوێت بەدەستی بینیەوە تۆ ڕەفتارێک هەیە کۆسپێکت بۆ دروست کراوە ڕێگەت لێ دەگیرێ کە نەتوانی ئەو ڕەفتارە بکەیت لە بنەڕەتدا ئەو ڕەفتارە مافێکی سروشتی خۆتە لەبەر ئەوەی کاتێک ڕێک دەگرت تۆ هەوڵ دەدەی ئەو ڕەفتارە بگەڕێنیەوە بەکاری بینی واتە ڕزگاربی لەو کۆتانەی خراوەتە سەر ڕەفتارەکەت ئەو کاتە تۆ مامەڵە لەگەڵ ئازادیەکی نێگەتیفانە دەکەی. ئازادی دوو واتای هەیە، ئێمە بە دوو واتا دەبێت سەیری ئازادی بکەین، ئازادیەکی پۆزەتیفانە ئەرێنی، ئازادیەکی نێگەتیفانە. ئازادی پۆزەتیفانە مەبەست لەوەی نییە کە تۆ لانی باشە، نا، ئازادی پۆزەتیفانە مانای تۆ بە گوێرەی داهێنانەکانی کۆمەڵگە ڕەفتاری نوێ دروست بووە، تۆ هەوڵ دەدەی ئەو ڕەفتارە نوێیانە لە چوارچێوەی یاسایەکدا ڕێک بخەی وەکو مافێک جێبەجێی بکەی. کەواتە تۆ شتێکی نوێ بەدەست دێنی. ئێمە دەزانین کۆمەڵگەی مرۆڤایەتی کە ڕۆژانە یانی بەردەوام لە گۆڕانکاریدایە، لەگەڵ ئەو گۆڕانکاریانە هەندێک ڕەفتاری نوێ لەدایک دەبی کە پێویستی بە تەفسیری نوێ هەیە، پێویستی بەوەی هەیە لە ڕووی یاسایەوە ڕێکی بخا. ئێوە تەمەشاکەن خۆپیشاندانەکان لە ئەوروپا کە دەکرێتن لە وڵاتانی پێشکەوتوو کە دەکرێ داوا دەکەن شتێک کە ڕەفتارێکی نوێیە کۆمەڵگا قبوڵی ناکا یا دەسەڵاتی سیاسی قبوڵی ناکا داوا دەکەن ئەو ئەو ڕەفتارە بخرێتە چوارچێوەی یاسایەکە و وەکو ماف مامەڵەی لەگەڵ بکرێت بەڵام لە کۆمەڵگاکانی ئێمە داوای مافێک دەکا کە زەوت کراوە. کە باسی ماف دەکەم، ماف لە ڕووی یاسایی ئەو چوارچێوەیە کە کە ئازادیەکانی تیادا پیادە دەکرێ. یەعنی لە ڕووی یاسایی هەر چوارچێ هەر مافێک ئەو چوارچێوەیەیە کە ڕێگە دەدا ئەو ڕەفتارەنەی کە لە چوارچێوەی ئەو مافەدا مومارەسە دەکرێ ئەوانە پێی دەگوترێت ئازادی. تەبعەن ئازادی بەشێک پێیان وایە کە بزوێنەری سەرەکی مێژووە. ئازادی بزوێنەری سەرەکی مێژووە. نەزەریەی بۆ نموونە بیرۆکەی هیگل کە باسی سەید و عەبد، دیالێکتیکی خاوەن کۆیلە و کۆیلە دەکا، کاتێک دوو کەس بە شەڕ دێن لەسەر ژیان، یەکێکیان لە پێناو ژیان ئامادەیە خۆی بەخت بکا، یەکێکی تر لە پێناو لە ترسی مردن تەنازول دەکا و ژیان هەڵدەبژێری، یەکێ یەک تەنازول دەکا، یەکێکیان دەبێتە کۆیلە، ئەوەی تر دەبێتە خاوەن کۆیلە. بەو شێوەیە ململانێ لەسەر گەڕاندنەوەی ئازادییەکان دەست پێ دەکا تاوەکوو مەرحەلەی با بڵێین هیگل پێی وایە تاوەکو کە ناپلیۆن دێ و شۆڕشێکی شەعبی دروست دەکرێ و یەکسانیەک دروست دەبێ و کۆیلە و ئەوە نامێنێ. پاشان تەمەشا دەکەی لە لە 91 شەوە فرانسیس فۆکۆیاما ئەو فکرەی وەرگرت کردیە کۆتایی مێژوو لە کۆتایی ئەو دیالێکتیکەی تەبعەن لە کۆتاییدا مێژوو بە کۆتا دێ. لەبەر ئەوە بەڕێزان مەسەلەی ئازادیەکان مەسەلەیەکە ئێمە پێویستە وەکو خەڵک خەڵک وشار بێتەوە کە لە چوارچێوە یاساییەکە مامەلە لەگەڵ ئازادیەکان بکا، بەڵام ڕۆشنبیران پێویستە لە ڕوانگە فەلسەفیەکەوە مامەلە لەگەڵ ئازادیەکان بکەن بۆ ئەوەی بتوانن ئەو چوارچێوە یاساییە کۆنانە تێکبشکێنن کە ڕێگرە لە بەردەم پێشکەوتنی کۆمەڵگای ئێمە. بەڕاستی ئەو بابەتە نازانم نازانم چۆن قسەی لەسەر بکەم لەبەرەوەی بابەتێکی بابەتێکە ڕەنگی هەستان پێ کردبی بابەتێکە پێویستی بە بە خوێندنەوەی کتێبەکە هەیە و پێویستی بە شیکردنەوەش هەیە. یعنی ئازادی بۆ ئەوەی لە ئازادی تێبگەین بەر لە هەموو شتێک پێویستە تەحدیدی ئازادی بکەین. ئازادی چی؟ یعنی کاتێک کەسێک دێ باس لە ئازادی دەکا بە شێوەیەکی گشتگیر، بە شێوەیەکی شمولی، مانای وایە وەکو دروشمێک بەکار دێ. ئێمە ئازادیمان دەوێ، تۆ ئازادی چیت دەوێ؟ دەتەوێ چی ئازاد بێ؟ ئازادی ڕادەربڕینت دەوێ؟ پێویستە دیاری بکەی. ئێمە کار دەکەین بۆ ئەوەی ڕادەربڕین ئازاد بێ. کەواتە ئازادی لە بابەتێکی میتافیزیکی دەکەیە بابەتێکی بەرجەستە. ئێمە ئازادی ئەو ڕەفتارەمان دەوێ، ئازادی ڕۆژنامەنووسانمان دەوێ، ئازادی سیاسیمان دەوێ. لەبەر ئەوە تەحدیدکردنی ئازادییەکان زۆر گرنگە بۆ ئەوەی لە ئازادی تێبگەی. تا چی ئێمە دەبێ فێربین کاتێک کە کەسێک باسی ئازادی دەکا بڵێ باسی ئازادی چی دەکەی؟ تۆ چ ئازادییەکت دەوێ؟ ئەو کاتە دەتوانین وەکو باسم کرد لە بابەتێکی میتافیزیکی بیکەینە بابەتێکی بەرجەستە. تەبعەن ئازادی زۆر جار بە زۆر بابەتی دیکە دەبەسترێتەوە، یەعنی لە هەر کایەکی کۆمەڵگا کۆمەڵگا لە هەر ڕوانگەیەکی زانستیەوە خوێندنەوەیەک بۆ ئازادی هەیە. مەسەلەن لە فەلسەفەی تاکگەرایی ئازادی بە موڵکداریەتی تایبەتی دەبەستەوە. من بە قەدەر ئەوەی کە هەیتم بە قەدەر ئەوە ئازادم، لەبەر ئەوەی هەڵبژاردنەکانم زیاتر دەبێ. بەڵام لە فەلسەفەی مادی پێچەوانەی ئەوە، پێی وایە کە فەلسەفەی تاکگەرایی تۆ بەقەدەر ئەوە ئازاد نی کە هەیتت، لەبەر ئەوەی کاتێک تۆ لەو چوارچێوە لەو چوارچێوە فراوانەی هەڵبژاردنەکان مامەڵە لەگەڵ ئازادیەکانی خۆت دەکەیت، لە هەمان کاتدا ئەو چوارچێوە وا دەکا ئازادی خەڵکی تر پێشێل بکەیت. لەبەر ئەوەی مارکسیەکان پێیان وایە کە ئێمە دەبێت لە ڕوانگەیەکی سوڵتەوی کۆمەڵایەتیەوە سەیری ئازادی بکەین. بۆ ئەوەی ئازادییەکان بتوانین جێبەجێ بکەین پێویستە موڵکداریەتی بکەینە موڵکداریەتی گشتی، چینی پرۆلیتاریا بێتن دەست بە خۆتان جەنابتان دەزان نامەوێت باسی وێ بکەم، بەڵام پارادۆکسی ئەو فکرەی مارکسیش لە چییە؟ کاتێک چینی پرۆلیتاریاش دەسەڵات دەگرێتە دەست بە شێوەیەکی تلقائی تەحویل دەبێ لە بۆ چینێکی تر، لەبەرئەوەی ئەو کاتە چینێکی پرۆلیتاری نامینێ. ئەو کاتە خۆی دەبێتە خاوەن دەسەڵات. بەڕاستی ئەو بابەتە زۆر هەڵدەگری، بەڵام هەر پوختەیەکی زۆر کورت زۆر بە چڕی کە ڕێک بێ وای کردبێ بابەتەکە وەکو پێویست نەتوان نەمتوانیبێ حەق خۆی بدەمێ، بەڵام ئەو بابەتە وەکو باسم کرد لەوە زۆر زۆر زیاتر هەڵدەگری و سوپاس بۆ گوێگرتنتان. سوپاس لە ڕێکخراوی ئازادبوون ئەکەم. بەڕاستی بابەتەکەی من کە سەیری بابەتەکانی کەم کرد زۆربەی وشەی تاکی تیا بوو، بابەتەکەی من دامنابوو وشەی تاک و تاکگەرایی تیا نەبوو، بەڵام پاشتر هەستم کرد نزیکیەکی زۆر هەیە و تاکی زۆرێکی زۆرە لەو بابەتە. بابەتی نادیزم ئەڵبەت چەمکە، چەمکی نادیزم من هەوڵێم لە ڕوویەکی پەرسپێکتیڤی سوسیۆلۆژییەوە بە کورتی و بە خێرایی باسی بکەم، دوایی چەند حاڵەتێک لە دۆخی باشووری کوردستان باس بکەم یان بخەمە بەر دید و بیرکردنەوەی ئێوە، بزانین ئێمە توانین سوود لە چەمکی نەهلیزم وەربگرین بۆ ئەوەی ئەم دیاردانەی چواردەوری خۆمان بخوێنینەوە. سەرەتا بۆی دەست پێ بکەم پێم باش بوو کە بە خێرایی نەهلیزم پێناسە بکەین جۆرەکانیشی. ئەڵبەت نەهلیزم وا باس دەکرێت کە مێژووەکەی ئەکرێت بگەڕێنرێتەوە بە نووسراو بۆ شەش سەدە پێش زایین لە سەر دەست شاعیرێکی وەکوو ئەگنۆتیس کە لە ڕوانگەی پێسیمیزمەوە لە ڕوانگەی ڕەشبینیەوە تەماشای دنیای کرد و پێی وابووە مرۆڤ کە باش نەبوو هاتۆتە دنیاوە بەڵام ئەگەر بێ شتێکی باشی بکاوێ زوو چێتە دەرەوە لە دنیا. دوو سەرەتایەکی ڕەشبینی لە ناو چەمکی نەهلیزما هەیە. پاشتر ئەم چەمکە بە مێژووە تێپەڕە بێ وەکو دکتۆریش باسی کرد ئێمە کە سەیری چەمکی ئەکەین دوو ڕۆ توانی تەماشای بکەین. یەکێک لە ڕۆکانەوەی تۆ لە ئێستای بیگری بزانی کۆدەنگییەک هەیە لەسەر تێگەیشتن لەو چەمکە، چۆنی تێگەین لە ئێستایا، و دوویش پێوەیە بە مێژوا تێپەڕ بین بزانین ئەو چەمکە چۆن گەشەی کردووە، لە کات و ساتی جیاوازدا چۆن بەکارهاتووە. سەبارەت بە نەهلیزم زۆربەی توێژەرەکان هاوڕان لەسەر ئەوەی کە هێشتا تەبایی نییە لەسەر ئەوەی نەهلیزم بە تەواوەتی مانای چی. بۆیە هەندێکیان پێیان وایە ئەم وشەیە کە هیچگەراییە، قسەکردنە لەسەر هیچ وەکو شتێک زۆر زیاتر بارکراوە بۆ ئەوەی کە خۆی ئەتوانێت تەحەمولی بکا هەموو شتێک. هەمیشە کە تۆ ئەڵێی هیچ شتێک نمونەیەک هێنەوە کە ئەڵێن ئەگەر وەکو وایە تۆ باسی ئەشکەوتێ بکەیت کە تۆ باسی بۆشایی ناو ئەشکەوتێکەی بێگومان باسی ئەو دیوارانەش ئەکەی کە ئەو ئەشکەوتەیان دروست کردووە. کە هەمیشە کە ئەڵێی هیچ شتێک قسەکردنە سەبارەت بە شتێک. کاتێ تۆ پرسیارێکت لێ کەن ڕێک بۆ نمونە دەنگ و باسێک دەڵێی هیچ، واتە هیچ دەنگ و باسێک نییە، قسەکردن لەسەر هیچ شتێک سەبارەت بە دەنگ و باس. لەبەرئەوە دایمە فرە جۆرە بێتەوە. چوار جۆری سەرەکی جیاکەنەوە بیرمەندەکان یان توێژەرەکان لە مێژووە جیاکراوەتەوە. نەهلیزمی سیاسیمان هەیە، نەهلیزمی وجودیمان هەیە، نەهلیزمی ئەپستیمۆلۆژیامان هەیە، ئەپستیمۆلۆژیمان هەیە یا مەعریفیمان هەیە، نەهلیزمی زانستی یان گەردوونیشمان هەیە. من بە خێرایی کە تەقدیری ئەوم نەکردووە کاتەکە چۆن تەوزیع ئەکرێ بەسەر بابەتانە، بەڵام بۆ ئێوەش بتوانن لەگەڵ منا بیر بکەنەوە یا بێنە ناو مەوزوعەکەوە، ناچارم لەسەر ئەم تەعریفانە هەندێک بوەستم. ئەوەی لە ئەدەبیاتا باس دەکرێت نەهلیزمی سیاسی زیاتر باس دەکرێت، مێژووەکەی دەگەڕێتەوە بۆ یەکێ لە ڕۆمانە ڕووسییەکان بە ناوی Fathers and Sons، باوکەکان و کوڕەکان، کە تۆرگنێڤ لە ساڵی 1862 1862 نووسێت. لەویا باسی ئەو بەرکەوتنە ئەکا کە لە بەینی نەوەی ئەرستۆکراسی خانەدانیەکانا هەیە لەگەڵ وەکو جیلێک و جیلی دوای خۆیان کە نەوەکانیانن، ئەو سراعێک هەیە، کێشەیەک لەو لاوە دروست دەبێت، چونکە جیلە کۆنەکە ئەرستۆکراسن، خانەدانن لە ڕووی پێکهاتەی ئابووری کۆمەڵایەتیەوە، لە ڕووی بیرکردنەوە شۆمانەسەوە بە قوتابخانەکانی ڕۆمانسیەت و ئایدیالیزم و لیبرالیزمن. کاتێک نەوەیەکی نوێ دروست دەبێت، نەوە نوێ باوەڕی بە ماتریالیزمە بێ، کولتوری ڕووسی مەگیر نابێت بە کولتوری ڕووسی، بەڵکو مەگیرێ بە کولتوری ئەڵمانی و کولتورەکانی کە تا لێرە بەرکەوتنێک دروست دەبێت. نەوەی دووهام یان نەوەکان لەگەڵ Fathers and Sons، مناڵەکان، مناڵەکان لێرە بەرامبەر بە بەها و قیەمی نێو باوانی خۆیان جۆرێک لە نەهلیزم دروست دەکەن. ئەویش لەو ڕۆمانە باسی دوو برادەرە کاتی کە لە یەکتر کردو تەخەڕوجیان کردو چۆنە مەواقیف کەوتنە عایلەی خۆیانە سەبارەت بە بەو دنیا کۆمەڵایەتیە سیاسی کە تیایا ژین و هەموو شتێک ڕەت دەکەنەوە، ڕەوزی هەموو جۆرێک لە دەسەڵاتەکەن کە مرۆڤ سەری بۆ دابنێنێ، تەنانەت ئەگەر ئەو دەسەڵاتە دەسەڵاتێکی پیرۆزی بێ. لێرە جۆرێک لە میتۆلۆژیای یۆنانی دیسانەوێتەوە ناو ئەدەبیاتی ڕووسی، زۆر کەسێک شوبهێنن بە محاولەیەکی پرۆمێتیۆس هەیە لە ئەفسانە گریکیەکانە کە یەکێکە لەوەی ئاگرە دزێ لە خواکان، لە خوای ئۆلێمپیک و ئەیا بە مرۆڤ، بەو واتایە تەزویرەکەی کە دوای ئازادی لە خواکان وەرگرت و یاویەتی بە مرۆڤ. ئەم ئیتر زیۆس خوای خواکان سزایە دا و سزای کوشتنی یان لەسەرەوەی ئەم عەمەلەی کردووە. لێرەوە عەمەلیەکی نەهریزمی سۆسیۆلۆژی بەو مانایەی کە تەعامول لەگەڵ موئەسساتی دەوڵەت و کۆمەڵایەتییەکان یانی نەئێکە، هیچگەراییەکە سەبارەت بەوەی کە ئەوەی هەیە لە چواردەورمان هیچە و ئەبێ ڕەفز بێت. بۆیە ئەم جۆرە لە نەهلیزم بە سێ قۆناغ دابەش بووە کە یانی لە سێ مەرحەلە دەرکەوتووە لە یەک تەئریخا بە سێ جۆر دەرکەوتووە بە جۆرێکی نەفی، هەندێکیان لە نەفیا وەستاون ئەو گروپانە و هەندێکیان هەنگاویان ناوە بۆی کە تێکشکانیش پرۆسەی تێکشکانیش بێنە ناو نەفیەکەوە و هەندێکیان هەوڵی ئەوەشیان ناو پرۆسەی confirmation یعنی تەرحکردنی بەدیلیش بێنە ناو ئەوەیە کە بە دوای تۆرگنێفا کە فاڵدە سانسۆن سەنووسێ چەرنێشۆفسکی نیکۆلا چەرنێشۆفسکی What's to be done ئەنووسێ پێویستە چی بکرێت ئەوشیش کە لەو ڕۆمانانەی کە جوابی فادەر ئانسۆن سایەتەوە زۆر توندتر نەهلیزم هیچگەرایی جەخت لێکاتەوە کە پێویستە هیچگەرایی هەتا لە جۆرێ لە جۆرەکان لە ڕۆمانەکە تەنزیمیش بکرێ و دیارە شتێکی سۆسیالیست سوسیالیستی یۆتۆپی یان کۆمۆنیزم سوودا لێ وەرگرتووە. ئەوەی تەرسای زۆر گەورەشی دواتر لەسەر لینین هەیە کە یەکێ لە کتێبەکان گرنگەکانی لینین بۆ سۆری کۆمۆنیزمی ڕووسی مەلعەمەلە ئەبێ چی بکرێت. ئەمە لێرە مەبەستەکەم چی بوو لەمە کە جۆرێک لە ڕەفزی کۆمەڵایەتی سیاسی هەیە ڕووسیا لە دروست دەبێ ئەم ڕەفزە وردە وردە گەشە ئەکا بەرەو ئەنارشیزم ڕوادێ وەکو پیسارێڤ و باکۆنین و دار و بەردی تێکەوێ و دوایی لینین تەفسیرە بێت و کۆمۆنیزم لەسەر بیناکرێ جۆرێک لە نەهلیزمە کە ڕەبت بێتەوە بە نەهلیزمێکی کە کێسێمە یینە سەربازکردنی ئەویش نەهلیزمێکە لە ناو فەلسەفەیە ئەم نەهلیزمەی ناو فەلسەفە لە ڕاستیە بە خێرایی ئەگەڕێتەوە بۆ ئیمانوێل کانت وەکو موئەسیسی مەدرەسەی ئایدیالیزمی ئەڵمانی چونکە کانت پێی وابووەوە زەرنە لای زۆر ماڕوون دەکەم ئێمە ناتوانین لە شتەکان وە خۆی پێ بکەین ئێمە توانین لەگەڵ دەرکەوتەی شتەکان لە زێنێکی خۆمانە تەعامل بکەین واتە مرۆڤی دابڕی لە واقعێکی واقعی دەرەوە و مەحکومی کرد بەوەی کە تەنها لەگەڵ وێنانە تەعامل بکات کە لە واقع وەریگرتووە و ئەمە بە جۆرێک تەفسیر کرا تا فەیلەسوفێکی یا بڵێن بیرێکی وەکو جاکۆپی کە نامە بۆ فیشتا نووسێ نووسێ ئێوە لەسەر نەهلیزم فیشتە لە قوتابی ئەوەی کە تەلەبەیەکی ناو دیسپلینی کانتایشی کردووە کە ئێوە ئێمە مەحکومەکەن بە جۆرێک لە نەهلیزم چونکە ئەو قەتعیەتی کە یەکێن لەگەڵ واقع مرۆڤ خەنەوە ناو خۆی و دایبڕێنن ئەوە جۆرێک لە گەرایی بەرهەم دێنێ. ئەڵبەت ئەمە دوایی لە ڕێی نیۆهیگلیەکانەوە ئەکرێ ئەڵێن تورگنێف خۆشی لە نەمسا و سویسرا و ئەمانە بوون ئەم ئەم نوخبەیە یەکتریان ناسیوە. لێرە ئەم ئەم دوو چەمکە قورسایی خۆی هەیە. نەهلیزمی political nihilism قورسایی خۆی هەیە تا ئێستا لە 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 وڵاتانی دنیا لە ناو بیرمەندەکانە. لە دیوی کەشە نەهلیزمێکی فەلسەفیمان هەیە ئەویش گرنگی خۆی. نەهلیزمە فەلسەفیەکە زیاتر لە نەهلیزمی تاکگەرایی یعنی لە تاکەوە نزیکە. ئەوەی گرنگیشە پێش وی بەجێ بێڵم ئەم شەرحە ئەوەیە کە نەهلیزمی ڕووسی دوو ڕێگا ئەگرێتە بەر، چونکە من ئیشم پێیەتی دوایی وەکو ئیسە کوردیەکان دوو ڕێگا ئەگرێتە بەر. زۆرینەی هیچگەراکان ئەوانەی کە چواردەوری خۆیان نەفیەکەنەوە depoliticize ن، یعنی باوەڕیان بە سیاسەت نییە، باوەڕیان بە بەس negation ەکەن، بەس ڕەفز دەکەن، ڕەفزی واقعەکەن کە تیادی کاریان بەوە نییە کە confirmation ێکیشان هەبێت، ڕەئێکیشان هەبێت سەبارەتەوە. گروپێکی کەم نەبێت کە پیانە وترێ شۆڕشگێڕە نەهلیستەکان، شۆڕشگێڕە نەهلیستەکان باوەڕیان وایە نەخێرەوێ پرۆسەی نەفیکردن، تێکشکاندن، بنیادنانەوە ئێمە تێپەڕ ببێت. وەکو دوو جۆری، جۆرێکی سێهەمیمان هەیە، جۆری دووەمیان ئیپستیمۆلۆژیەکەیەتی، جۆری سێهەمیان نەهلیزمێکی وجودیە، ئەمە زۆرتر نیتشە ئیشی لەسەر ئەمە کردووە بەڕاستی و ئەمەش ئیشمان پێیە بێ لە بەخێرایی لە ناو کەیسا، لەبەرەوەی نیتشە پێی وایە کە هەموو ژیان خودی خۆی هەر جۆرێک لە نەهلیزمە، ئینسانی ئەکتیڤ و چالاک و کۆفەرمانەوەی بتوانێت ئەم نەهلیزمانە تێبگا و تێجاوزی بکا و هەمیشە بدیلی بۆ بدۆزێتەوە، هەمیشە قیەم و بەهای تازە بێنێتە کایە و بەها کۆنەکان فڕەبات، هەمیشە لە پرۆسەی تێکشکاندن و بنیادنانەوەیەکی وەکو سیسۆفیۆسیا هەتا ئەخیر خەریکی ئەوە بێ قیەم بەرهەم بێنێ و تێکی بشکێنێ، قیەم بەرهەم بێنێ تێکی بشکێنێ. نازانم تا چەند بەشەکە، بەڵام ئەگەر کە ئەحمەد چەند ماوە بووی؟ 5 دقیقە ماوە، با بچمە سەر قەزیە کوردەکان. زۆر لەوە هین بم. من بیرم لەوە کردەوە، وتم باشە ئەگەر چەمکی نەهلیزم ئەمەندە بار کرابێ بە واتا و مانا و دیراساکێ لە هەموو شوێنێک پێی سەهێنرێت و بزانین چ جۆرە توان چۆن ئەتوانرێت کۆنسێپتی نەهلیزم دەوڵەمەند بکا، ئەگەر ئینسان تەماشایەکی واقعی خۆی بکا. واقعێکی دەستەجەمعیە، دیاردەیەک، دیاردەیەکی کۆمەڵایەتی لە وڵاتی خۆمانا بزانین لە کوا توانین نەهلی بدۆزینەوە. وەکو مەوزوعێ بیوروژێم لەوانەیە دواتر هێشتە لای ئێوە ڕێ خاتر سەیرە یان بیر بکاتەوە بەعکسەوە زیاتر قوڵ بێتەوە لەسەر. من چوار زاهیرا بینم لە ئێستای کوردستانە کە لە سەر ئاستی گروپ زاهیرەیەکی تامان متفقین لەسەرەوەی هەیە، پێویست بە سەلمانی ناکا هەیە. ئەویشیان ڕەوە، ڕەوکردنە، بەجێهێشتنی وڵاتە. کێ لەوانە ئیتیکی ئیشە، تێکشکانی ئیتیکی ئیشە، مۆراڵی ئیشە. مۆراڵی ئیش تۆ دکتۆرت هەیە لە خەستەخانە ڕۆژانە قەزایە دەرەکەوێت کە دکتۆر بنا بەرپرسیارانە تەعامول لەگەڵ لەگەڵ نەخۆش، لەگەڵ صەیدەلی شەریکە، شەریکەی دەرمانی هەیە، دەرمانی خراپە هێنێ، وەزیر پێیەکەوێ، وەزیر عام پێیەکەوێ. یعنی کێشەیەک هەیە هەموومان هەست بەوە کە ئێمە متمانەمان بە دەزگای تەندروستی کە یەکێکە لە دەزگا دەوڵەتە گەورەکان لە ڕووی شەرعیەتی دەوڵەتەوە نامێنێ و لەناو ئەوانەشە دکتۆر کە دکتۆر ئێتیکێکی دکتۆری هەیە پابەندی پێوی، بەڵام پابەند نییە پێوی. ئەمە یەکێکە لە دیاردەکان. دیاردەی لەگەڵ ڕەوامە دوان دیاردەی شتەمان هەیە کە ئەم جارە بە وزوحی بینیمان، دیاردەی دەنگنەدانە. نسبەتێکی زۆر لە خەڵکی کوردستان نەچووەتە سنووقی دەنگدان. یعنی ئەمە خاوەنی نەئێکە، جۆرێک لە نەئە، بەڵام ئەمە چ جۆرێکە؟ منەیەکی چالاکە، نەیەکی لاواز، ئەمانە هەموو قسە هەڵەگرێت. ظاهرێکی کەشم بە خەیاڵە هات، ئەو ظاهری توندوتیژیە زۆر قسەی لەسەر کرێ، نەک توندوتیژی کۆمەڵایەتیەکەی خێزانی یان جێندەری یان ئەمانە، توندوتیژەوەی لە هەر شوێنێک مظاهرەیەک بێ، خۆپیشاندانێک هەبێ، هەمیشە مێدیا و جەوەکە وا دەرەکەن نابێت توندوتیژی تێبکەوێت، کە توندوتیژی تێکەوێت کە ئەمە شتێکی زۆر مەترسیدار ڕوویداوە، ئەمە دەستێک هاتووە ئەمەی کردووە، ئەمە وای کردووە. لەسەر ئەم خاڵەیان وەستم توندوتیژی بە خێرای گەڕێمەوە بەسەر سێ حاڵەتەکەی ئەوەی ڕێی من بزانم لەسەر. من پێم وایە ئەسڵەن توندوتیژی کە لە واقعی کوردستانا هەیە، توندوتیژی بە تایبەتی لەناو نەوەی ئێمە گەنجەکانە، توندوتیژییەکی نەهلیستییە. دوو ئامانجی هەیە بە پێی دیراسە، بڵێن بە پێی مێژووی گەلانی کە خوێنینەوە لە چەمکی نەهلیزمەوە تەماشاکەن، یەکیشانەوەیە ئەوێ ئینێرژی خۆی پیشان بە، ئەوێ پاکەی خۆی پیشان بە. بەڕاستی مەرج نییە بەرنامەیەکی پێ داوای لێ بکەی بڵێ تۆ بەرنامەیەکی دنیا گۆڕینی هەبێ. این جۆرێکە لە نەهلیزم، جۆرێکە لە هیچگەرایی، ڕەد فعلێکە بۆ نەفیەک. نەفیەک لەما بە جۆری خۆی گەنج لەوانەیە توانای چوونە سەر جادەی هەبێ، چێتە سەر جادە ئەم نەفیە ئەیا بە ڕووی کۆمەڵگا بە گشتی و دەسەڵاتی سیاسی بە تایبەتی کە بەرپرسە لێی. لەبەرئەوەمە ئەکرێ بیر لەوە بکەینەوە ئێمە ئەو توندوتیژی کە بینین لە خۆپیشاندانەکان هەمیشە نەگەڕێن بۆ نەزەری مامرە، خۆ ڕەنگە واش بێ نەزەری مامرەش ڕاست کات هەندێک شوێنە، بەڵام با بیرێ لەوەش بکەینەوە خۆ ئەمە دیاردەیەکە ئەکرێ نا نەوەیەک، جیلێک، گروپێک، خەڵکێکە بن بە پرۆسەی نەفیکردنی چواردەور بە ئێمەوە، بە کۆمەڵگاوە، بە دەسەڵاتی سیاسەوە تێپەڕ بن و مجەڕەد بیانەوێت لە ڕێگای توندوتیژیەوە ئەو نەئی خۆیان بکەنە سەرنجڕاکێش. لە پرۆسەی لە مەسەلەی دەنگ نەدانە من زۆرتری بەسمەوە، یعنی ئەکرێ بنەوە لە ناو نەهلیزما کە تێبگەین کە دەنگ نەدانەکە جۆرێک لە depoliticization ە، یعنی جۆرێک لەوەیە کە ئینسانی کورد وەکو ئینسانی ئینسانێک وڵا وەکو کۆمەڵگاکانی کە لە ناو نەهلیزما کە ژیاون یەک دەقە بە خێرایی یەک دەقە ئومێدیان بەوە نەماوە کە بتوانن لە ڕێگای سیستەمی سیاسیەوە یا ڕێگای کاریگەردانان لەسەر دەسەڵاتی ئەو میتۆدانە کە هەیە بتوانن دەسەڵات بگۆڕن یان کاریگەری لەسەر دابنێن. بۆیە هەمیشە ئەو جۆرە نەهلیزمە خۆی لە ڕووسیا سەردەمی سۆڤینا پابینیمان بۆ نمونە یەتە دواوە پاشەکشێکە و ممارەسەی سیاسی بە شتێکی ناسۆسیالی ناڕۆشنبیری ئاست نزمی ئەمە دانێ. بۆی ئەم دەقەیە فریا بکەم قسەم زۆرە لەسەر ئەمە. نەهلیزم من پێم وایە بە سێ ئاراستە تەئسیر دانێ دوای خۆی. ئەو نەهلیزمەی کە تەعاملیکی ڕۆشنبیری عەقڵانی گرنگی لەگەڵ دەکرێت، یەکێک بەرەو پۆپولیزمی سیاسی ڕا، لە پۆپولیزمدا هەمیشە خەونێک هەیە بۆ دەستە جەمع بوون، دایمە یۆتۆپیایەک هەیە کە جۆرێک لە نەهلیزمی هەیە کە لەم یۆتۆپیایە لە پرۆسەی ڕزگاری نیشتیمانی ئەگەیتە قەناعەتێک کە ڕووی نەداوە، نەتەوەت لەبەر چاوەکەی، ئەمەت لەبەر چاوەکەی، هەمیشە فریاد ڕەسێ گەڕێی بۆی بێ بە یۆتۆپیایەکی کە گۆڕیتەوە. دووەم لە ڕووی سیاسیەوە ئەنارشیزم دروست دەکات، بەرهەمهێنانی ئەنارشیزم. ئەنارشیزم هەمیشە خەونێکە لەسەر چوون یەکبوون، هەموومان وەکو یەکین، پێویستمان بە دەوڵەت نییە، پێویستمان بەمە نییە. دواتریش لەسەر ئاستی مۆراڵی جۆرێک لە ئیگۆیزم و نامۆراڵیەت دروست دەکات، دەرچوون لە ئێتیکی کار و بەکارهێنانی حزوری خۆت لە پێناوی بەرژەوەندی تایبەتەکانی خۆتان نەک لە پێناوی بەها و پرنسیپە ئەخلاقی و ئێتیکیەکانە. زۆر سپاستان. دانیتان باش کاکە، دەستان خۆش بێ. ئەم بابەتانە زۆر پێویستن بۆ ئێمە باس بکەین، بەڵام لەگەڵ ئەوەشا قسە هەڵەگرین کەم تا زۆر. بۆ نموونە کاک دڵشاد. سەبارەت بە ئەوەی کە ئێمە نەتەوەیەکی زمانەکەمان زمانێکە لە ئاژەڵداری و کشتوکاڵیەوە، من پێم وایە ئەمە یعنی کۆمەڵی تۆمەتبارکردنی زمانی نەتەوەکەیە، چونکە کاتێک کە تۆ باس لە زاراوە ئەکەی کێشە لەوە نییە، یعنی ئەم زاراوەیە تۆ وشەیەکە ئیهێنیت، زمانەکان زۆرن لەو بارەوەیە، یعنی یەکێک لەوانە یەکیان لەوانە ئارنۆڵدە، ئەمانە باس لەوەکەن تۆ وشەکە ئەهێنی لە کۆمەڵەکەوە هێنی، بەڵام تۆ کاتێک کە یەکی بە زاراوەیەک ئەمە بارکردنە بە واتایەکی نوێ، جا ئەم واتایەش لە دەوروبەری خۆیان واتە لە context ی خۆیان ئێستا زاراوە هەیە لە بواری پزیشکیە، زاراوە هەیە لە بواری زانستی زمانە، لە بواری زانستی کشتوکاڵە، ئەمە بەڵام هەر یەکە بەپێی context ی خۆی واتاکەی جیاوازە. لەبەرئەوە من لەم ڕۆژانە شتێکم خوێنەوە لەبارەی ئەوروپاوە، زانی زۆر وشە هەیە لە ئەوروپا کە ئێستا ناسناوی خەڵکیشن. هەر وشەکە کە تۆ ئەگەر وەری بگێڕی بابەتی پێکەنینە، لە لای ئێمە شتی وا نییە کە ئەمە قۆڕیاتی تیایە، ببەخشن کە وشەیە بەکاری. خاڵێکی تر هەر لەبارەی کاکە دڵشادەوە، دکتۆر دڵشاد، ڕاستەکەی هۆشیاری تاک پەیوەندی بە پلەیەکی زۆر بە پەروەردەوە هەیە. کاکە تۆ لە ڕوانگەی هونەرەوە سەیری بکە، ئایا ئێمە ئێستا هونەرمان هێشتووە وەک بواری پەروەردە؟ ئێمە نەمان هێشتووە. حەزەکەم یەک شتی پێ بڵێم کاکە دڵشاد و هەموو کاکەکانی تریش، لە بواری کارەبایە ماتۆڕ ماتۆڕ هەیە، دوو جۆر coil ی تیایە. coil ێکیان بە ئینگلیزی پێی ئەڵێن starting، ئەوە بەس هەر ئەوەنە کە ئەوەنە توانێت یەک جار rotor ەکە بجوڵێنێ، ئەوەی تریان چ لێ ئەبێتەوە چی ئیشەکە running ئیشەکە. مەبەستم ئەوەیە ئەگەر تۆ تاکە تا دواجار کەسێک نییە کەوا running ەکە دروست کە، ئێمە کۆمەڵەکانی تریش وا بووە، بەڵام تۆ ئەگەر بڵێی ئەی چۆن مارتن لۆسەرەکە و یاخە خۆ ئەویش لە بیرکردنەوە لە شوێنێک پەروەردەی ئەوێ وای لێکرد کە ئەم دروست بێ. یعنی ئەمە شتێک نییە ئێمە بۆ نمونە لە هەلومەرجی خۆمانە زۆر جار ئەڵێن کورد و دەسەڵاتیان نەوتووە، ئەی کاکە بۆچی ئەوانەی ئێمە توانیویانە یعنی لە 20 ساڵ لەو ئێرانە بەو هەلومەرجەوە کابرایەکی کورد وەزارەتی نەوتی بۆ برد بەڕێوە، بۆچی ئێمە پیاوێکی وەکو ئەمین زەکیمان لە بیستەکانە 10 جار بە دەستماچکردن پۆستی وەزارەتی ئێنەوە بە کۆڵا تیمەکەی کەم نەکی پێی نەبووە، بەڵام ئەی ئێستا بۆچی ئەوە ئێستا ئێمە کاکە زۆر شتمان ڕووخاوە، پەروەردەمان نەماوە، ئێمە ئێستا میللەتێکین بمبەخشن کە ئەماڵێن لە بێ ئاکاری ئاژین، ئاکار بۆ کورد نا، ئاکار بەس لە ناو گەڵا بێ نا، ئاکار بۆ مەفهومەی بەو چەمکەی کەوا ئێمە ئێستا خەڵکێکی بەرەڵاکراوین، بەرەڵاکراو مەبەستم پەروەردەیە، من ئەم ئەمەم لە زۆر شوێن وتووە، ئێمە پەروەردەمان کاول کرد، دیارە من بێدەنگ نەبووم، من وتومە دەست مەخەنە پەروەردەوە بە بەرپرسی هەرە گەورە، بەڵام بە قسە نەکراوە. بەڵێ ببەخشە بۆ کاکە کامەران مەنتک، ئازادیش دیسان کاکە ئەو ئەو وشەیە ئەو کەرەسەیە دیسان بەپێی سیاقەکانی ئەگۆڕێ، یعنی ڕەنگە کەسێکی homosexual وا وازانێ کە ئازادی ئەوەیە کە ئەوەی ئەو ئەیەوێ. ئازادی بۆ منی کورد ئەوەیە کە ژێردەستەی عەرەب و تورک و فارس نەبم. ئازادی بۆ کەسێکی کە کە لە گیراوە ئەوەیە کە بچێتە دەرەوە. لەبەرئەوە دیسان ئەویش ئەکەوێتە سەر ئەو context ەی کە تیایا بەکارێنێ. سەبارەت بە پوچگەرایی و کاک دکتۆر ڕۆبیتەن، ڕاستیەکەی ئێمە نای ئێمە نای ئێمە بمبەخشن لەمە کۆتایی پێ هێنم بۆ بێخستنەوەی لایەنێکی مێژووی وەکو نوکتەیەکیش کە نوکتە نییە ڕاستیە. کاتی خۆی لیژنەی عوسبە کە دێن لە کوردستان ئەگەڕێن ئەچنە ئاکرێ بە ئاغایەک ئەڵێن تۆ لەگەڵ ئەوای لەگەڵ عێراقا بی یان چۆن؟ ئەڵێ تۆ پێم بڵێ ئاغا فڵان چی وت؟ ئەڵێ تۆ کە چیە بەسەرەوە؟ ئەڵێ ئاخر ئەو هەرچیەکی وتبێ من پێچەوانەکەی ئەڵێم. سەرکەوتوو بن. دەست خۆش. من پرسیارێکم لە دکتۆر ڕۆبیتانی بەڕێز هەیە. دکتۆر گیان کاتێک کە ئیشێک ئەکرێت بە مەبەست ئەکرێت، مەسەلەن دەنگ دەنگ نەدان کە خەڵک دەنگ نادات، یان ئەوەی کە ئاماژەت پیا کە خەڵک کۆچ ئەکات و ڕەو ئەکات، بۆچی ئەمە هیچگەرایی بێت لە کاتێکا کە بە مەبەست ئەکرێت؟ یعنی بە مەبەستی ئەوە کرێت کە با بڵێین کە خەڵک دەنگ نادات ناڕازیە لەم لەم دەسەڵاتە، کە ناڕازیە لەم دەسەڵاتە کەواتە داوای شتێکی ترەکە، ئەوەی کە کۆچ ئەکات. لەم وڵاتە، ناڕازییە لە وڵاتەکە، ناڕازییە لە دەسەڵاتی وڵاتەکە بۆیە کۆچ ئەکات، کەواتە داوای شتێکی تر ئەکات، ئەمە بۆچی بچێتە خانەی هیچگەراییەوە؟ لە کاتێکا کە دکتۆر دڵشاد و دکتۆر کامەرانیش هەردووکیان کە ئاماژەیان بەوەدا کە تاکگەرایی ئەوەیە، تاکی ئازاد ئەوەیە کە بەرامبەر بە ڕێکیەکان ئەوەستێتەوە، یانی ناڕێکی لەوەی لە پارادایمێکا ئیتر زۆر زەحمەتە وە شتێکی قاچاخە وە ئەبێ خەڵک خۆی تەسلیم بە کۆمەڵگاکە بکا یا تەسلیم بە کەسێک یا کۆمەڵە کەسێک کە دژ بەمە ئەوەستێتەوە، بۆچی ئەمە هیچگەرایی بێ؟ ئەگەر ڕوونکردنەوە لەسەرەوە بەی زۆر سوپاس. شنۆ خان فەرموو. زۆر سوپاس بەس گەر یەک تۆز لە کاتەکەی خۆم لاما سوپا مەڵێ دوو دەقەکە تەواو بوو زۆر بۆ وشەیە هینەبم لەبەر ئەوە ئەڵێ قسەیەک ئەڵێ ئافرەت نیوەی کۆمەڵە و دایکی نیوەکەی تریەتی هەر ئەو نیوەی کۆمەڵە گیرۆدەی دەستی نیوەکەی ترە کە پیاوە ببورە کە واڵم ئەمە قسەی من نییە تر ئایا وایە لە کۆمەڵگەی کوردیا من هەست ئەکەم بەو جۆرەیە سوپاستان ئەکەم سوپاس بۆ هەرسێ دکتۆری بەڕێز دەستان خۆش بێ شتێکی جوانتان بڵین ئاراستەی ئێمە کرد ئەوەی کە من لەسەری قسە ئەکەم ڕەنگە پرسیاریش نەبێ بەس وەک ئەوەی کە تێبینی بێ یاخود ڕوونکردنەوەیەک بێ ئەگەر دوایی چوو بابی پرسیارەوە ئەوە وەڵامم ئێوە سوپاستانەکەم کاک دکتۆر دڵشاد بابەتەکەی قسەی لەسەر ئەوە کرد کە هونەری هێزی هونەر لە گەشە سەندنی گەشە پێدانی تاکدا بابەتێکی جوانە بەڵام من قسە لەسەر ئەوە کەم کە خۆی باسی ئەوەی کرد کە هونەر نمونەی هێناوە بە هونەری شێوەکاری بەس ئایا لە هەرێمی کوردستانە هونەرێک هەیە پێی ئەوترێ هونەری گۆرانی و موزیک کە ئەتوانم بڵێم هونەری ڕەسەنی کوردی شاردۆتەوە یاخود وای لێ کردووە کە گەنجی ئەم سەردەمە گەنجانی ئێستا نامۆن بەو هونەرە بۆ قسەی لەسەر ئەوە نەکرد کە بۆ ئایا پێی ئەکتیڤە هونەری ئەم هونەری کە ئێستا ئەکرێ لە گۆرانیە بۆ نمونە قسە لەسەر ئەوە ئەکرێ کە ببورە کە وا ئەڵێم ئەو شتانی کە باس ئەکرێن بایدە و سنگی وایە و یەم لەگەڵت وا ئەکەم و ئەمە ئایا ئەمە جۆرێکە لە هونەر یاخود ئەمە ڕەواج پێدانە بۆی کە گەنج بەلاڕێدا بدرێت ئەوە کاک دکتۆر چۆ بابی پرسیارەوە هیوادارم وەڵام بێتەوە سپاست دەکەم. کاک دکتۆر کامەران قسە لەسەر ئازادی کرد بەڵێ ڕاستە ئازادی ئێمە هەمومان لە ئەو پەڕی ڕاستە ئەو سەری چەپ پێویستمان بەوە هەیە کە ئازاد بین من پێویستم بە ئازادی هەیە جەنابت پێویست بە ئازادی هەیە ئەڵا ئایا ئەم ئازادیە لە بۆ تاک بۆ نمونە ئەوەیە کە من هەرچیەکم بوێ بیکەم یاخود لە چوارچێوەیەکە ئەبەسترێتەوە قسە لەسەر ئەوە بکرێ یانی نازانم زۆر هینت نەکرد ئایا بۆ نمونە کە من کەسێکم ئازادی تاکم ئەوێ ئەوەی کە ئەمەوێ هەموو شتێ بیکەم یاخود نا چونکە ئینسان ئەگەر ئەو ئازادیەی کە هەیەتی تێپەڕی لەوەی لە سنوورێکە دیاری کراوە بۆی بەپێی یاسا ئەگەر ڕێ بخرێت تێپەڕی من پێم وایە ببورم کە واڵم بل هم کالانعام اضل ڕەنگە بیگرێتەوە چونکە هەموومان پێویستمان بە ئازادی هەیە بۆ نمونە ئازادی تاک لەناو خێزانەکاندا ئایا هەموو ئەو ئەو خێزانە ئەگەر چوار کەسیش بن هەر کەس بۆ خۆی ئازاد بێت چی بوێ بیکا و کەسێک سەرپەرشتیاریان نەکا ئەمە پێوترێ ئازادی؟ بۆ نمونە لە ئازادی ببورن کە واڵم سێکسیە ئەگەر تۆ بۆ نمونە ئێمە وەکو ڕۆژنامەنووس وەکو ئەوەی کە لە گەشەپێدانی مرۆییە ئیشەکەین وەکو ڕێکخراوەکان زۆر ئەم بابەتە ئەوروژێنین لەسەر ئازادی سێکسی ئایا هەر کەسێک بیەوێت ئەتوانێ ئازادی سێکسی بکە یا خود ئەوەی کە خۆی پێ حەڵاڵە ئەو کەسەی کە لەگەڵ یاتی و خۆشی ئەوێ لەو ڕوانگەیەوە بە ئازادیەکی ئەوەی کە خۆی ئەیەوێتی ممارەسەی بکات چونکە ئەوەش جۆرێکە لەوەی کە ئەگەر تۆ بە هەڵە بیکەی ئازادی بەڕاستی ئەوەی پێی ناوترێ ئازادی. بابەتێکی ترم لەسەر ئەوەی کە کاک دکتۆر لەسەر ڕۆبیتان ئەگەر بەڵێنێتم دەست خۆش باسی پوچگەرایی کرد ڕەنگە ئەم پوچگەراییە ئێمەش ببەستێتەوە بۆی کە وەکو وەکو من وەکو کەسێکی ئیسلامی هاوڕا بین لەسەر ئەوەی کە لە ئیسلامی شامە هەیە پوچگەراییە کەوەی کە پێی ئەوترێ قسە لەسەرەوە کە دنیا هیچ نییە دنیا بڕێتەوە دانیشە خەفەتی بۆ خوا ئاخ ئەناسێکی بۆ هەڵەکێشێ کە ئەم دنیا هەر هیچە و ئەبڕێتەوە وەکو ئەها چۆن ئەوترێ بەڵام ئایا منێک کە کە دنیاشم هەیە و بڵێن لە ژیانا ئەژیم ئیتر ئەبێ بچمە سوچێکەوە چونکە تۆ پوچگەرایی ئەوەیە ئەتباتە ئەوەی کە بابی چۆن ئەڵێیت تەنهایی خەمۆکی یانی تووشی وە دەکات کە خەمۆکی بی ئایا منی تر کە بزانم دنیا کۆتای بێ بێت هەمیشە خەمۆک بم هەمیشە خۆشیەکانی ژیان وەلا بنێم نا ئەمە شتێک نییە بەو جۆرە بڵێن قسەی لەسەر چونکە یەک شتی بچووک ماوە چونکە یاخیان بڵێن پوچگەرایی ئەلبێرت کامۆش خۆی دژی ئەوەش بووە با ئەمەش بڵێم بەڵام هەمیشە یاخی بووە یاخی بووە زۆر جار یاخی بووە لە بوونی خوداش. ئایا ئێمە ئەمە مەنتیقیە چونکە ئەمە وجودیەتە تۆ لە حەیاتا هەیە پێویست ناکا بەو جۆرە قسەی لەسەر بکرێ و سوپاستان. زۆر سوپاس مامۆستا شنۆ. من پێم باشە لە نێوان ئەم سێ کەسە بەڕێزان دکتۆر بەختاد و دکتۆر ڕۆبیتان و دکتۆر کامەران وەڵامی پرسیارەکان بەنەوە بۆی بچینە سەر پرسیارەکانی تر. فەرموو دکتۆر. وەڵای من لەگەڵ قسەکانی دکتۆر ڕۆبیتان 100% کۆکم، هیچ کێشەیەکم لەگەڵ ئەوەیا نییە. لە ڕاستیا نێوەندی پەروەردە بە دڵنیایی وێرانەیەکی گەورەیە ئێستا. نمونەشمان بۆ ئێمە خوێندکارمان بۆیەت بۆ زانکۆ بە کوردی نازانێ ناوی خۆی بنووسێ. هاتۆتە قۆناغی زانکۆ، قسەکەی دکتۆر 100% وایە، جەنابیشی ڕەنگە هەمان ئەو ئاریشە و وعاناتانەی کە من ئەیچێژم لە زانکۆ جەنابی مامۆستای هەموومانە و پێش هەموومان بینیوێتی ئەو وەزعە. بە دڵنیایی وایە و پەروەردە کێشەیەکی زۆر زۆر گەورەیە. لە مەسەلەی زمانیشا هەر لەگەڵ جەنابیان یانی من یەکێکم لەوانەی کە زۆر داکۆکی لە زمانی کوردی ئەکەم ڕەنگە کە عومەر و برادەرانی کە نزیک لە منەوە بزانن ئەو تێزەشی کە پێویستیمان بەوەیە زاراوە لە ناو context ی خۆیان بخوێنینەوە 100% لەگەڵیان هیچ خلافێکم لەگەڵ جەنابی دکتۆر نییە. بۆ وەڵامەکەی شنۆ خان ئەو ئەو مەسەلەی ئازادی دەربڕینانەی کە هاتۆتە ناو گۆرانی ئێمەو هی ئێستا نیە لە ڕاستیا فۆلکلۆری کوردی پڕیەتی لەو جۆرە دەربڕینە ئەمە پەیوەندی بە جڤاتێکی چەپێنراوە هەیە کۆمەڵگایەکی داخراوی چەپێنراو بۆ شوێنێکە گەڕێ کە هەست بکا ئەو چەپاندنە لەوێوە توانێ بچێتە دەرێ تەماشای فۆلکلۆری کوردی بکە پڕترە لەوەی کە ئێستا ئەم گۆرانیبێژە گەنجانە ئەیکەن بەس ئەوەیە پێشتر بۆ نمونە کە لەسەر زاری حەسەن زیرەکەوە وتراوە وێنەکە وێنەیەکی خەیاڵی بۆ ئێمە وێنەیەکە زەینی ئێمە دروستیەکا ئێستا بەهۆی ڤیدیۆ کلیپەوە وێنەکە بەرجەستەیە وێنەیەکیان بۆ بەرەمهێناوی کە تۆ نەشتێ بیبینی ئەبێ بیبینی بەڵام پێشتر کە لە جۆت لە گۆرانیەکە بۆ ئەگەر ئەو وێنەی کە وشەکە ئەیبەخشێ بیرکردنەوەی تۆ ئەگەر بیرکردنەوەیەکی داخراو بێ یا بیرکردنەوەیەک بێ کە نەیەوێ ئەو وێنە ڕووت و دانەپۆشراوانە ببینێ زەینی تۆ ئەو وێنەی نەیاویتەتێ نەتبینیوە بەڵام ئێستا ڤیدیۆ کلیپەکە وێنەکەت بۆ ڕووت ئەکاتەوە وێنەکەت بۆ بەرجەستە ئەکا زەبری وێنەکە وات لێکا هەست بەو جۆرە لە ڕەقییە بکەی یا هەست بەو جۆرە لە ڕووتبوونەوە و دەرچوون لە نۆرم و دەرچوون لە بەها و ئاکاری کۆمەڵایەتی بکەی. ئەوەی کە کێشەکەی بۆ ئێمە دروست کردووە سەر ڤیدیۆ کلیپەکانن، بۆ نموونە گۆرانی ئایلا ئەوەنەی ڤیدیۆ کلیپەکەی ترسناکترە ئەوەنە گوێ بیرمان لە لای وشەکە نییە، چونکە وشەکە بە پێی ئەوەی کە زهنیەتی ئێمە چی تیایە لە وێنە ئەوها بەرجەستەی ئەکات و دروستی ئەکاتەوە لە لە ناو زەینی ئێمە. ئەمە هەمان شتیش بۆ توندوتیژی ڕاستە. توندوتیژی ئەوەنەی وێنە بەرجەستەکانی عەزێتمان ئەیەن ئەوەندە گێڕانەوەکە عەزێتمان نایە. کە من باسی مردن بۆ تۆ ئەکەم مردن وا تەسەورەکەی وەک ئەوەی کە خۆت لاتە وەک ئەوەی خۆت بیری لێ ئەکەیتەوە بەڵام کە مردنێکی بەرجەستە لە وێنەکەیا بینی قورسی وێنەکە لەسەر تۆ زۆر زۆر زیاترە لەوەی تۆ تەسەورەکەی بۆیە بە هەمان شێوەیە ڤیدیۆ کلیپەکان ئێستا کێشەکەیان بۆ ئێمە ناوەتەوە زیاتر لە خودی گۆرانیەکە. زۆر سوپاس با من زۆر درێژەی نەکەم. زۆر دەست خۆش دکتۆر گیان. دکتۆر ڕۆبیتان ئەگەر شتێکت هەیە. دوو پرسیارم لێ کراوە وەزانم یەک وەڵامیان هەیە بە بە خێرایی وەڵامان بەمەوە. یەکەم من بۆ وشەی هیچگەرایی بەکارێنم پووچگەرایی بەکار نایەنم چون وشەی پووچگەرایی negative ە وشەیەکە بارگاویە بۆ ئەوەی کە تۆ وەتە گوێزێکی پووچە هەیە تۆ شتێک پووچە یعنی من negative ە شتێکی نەخوازراوە هەوڵما بەڵکو لە کەلیمەی هیچا تۆزێ neutrality هەبێ تۆزێ بێلایەنی هەبێ چونکە لە حەقیقەتا هیچگەرایی هەردوو ئەڵتەرناتیڤەکەی تیا گەر بگەڕێنەوە بۆ لای نیتشە و passive nihilism و active nihilism لە یەک جیاکاتەوە ئەو ئەڵێ مرۆڤ داد دراوە بەوەی کە ئەبێ لەگەڵ واقع تەعامول بکا واقعیش واقعێکی هەرەمی سەختی حەیوانی سروشتی زۆر قورسە بەڵام مرۆڤ بۆی لەمە ڕابکا و مانایە بۆ ئازار و نەهامەتیەکانی خۆی بدۆزێتەوە پێویستی بە حەکایەتێکە بیکا ئەم حەکایەتانە هەمووی لە لای نیتشە nihilism ضمنها دین خۆشی nihilism ە هەموو پرۆژە یۆتۆپیەکان nihilism بۆیە نیتشە زۆر تاکخوازە لەویا زۆر لەسەر تاک قساکە ئیشی مرۆڤ ئەوە نیە لەناو نەتەوە و لەناو گروپ و لەناو حیزب و لەناو ئەمانا خۆی بدۆزێتەوە بچێتەوە ناو خۆی وەکو فەردی هەوڵبا لەبەرئەوەی داد دراوە بەوەی دائیما ئەبێ حەکایەتێکی پێ بێ، ئەبێ حەکایەت بە دوای حەکایەتە ئەم حەکایەتانە بگۆڕێ و ئەمەیە کاریگەری دوای دواتر لەسەر سارتر و دواتر مرۆڤی یاخیشا لەسەر ئەلبێر کامۆ دانێ کە ئینسان نابێ کۆڵ بەم پێم وایە خەڵکم پێی وایە کە ئەوە لە لە سێبەری نیتشە ئەتوانین ئەو قسانە بکەین بۆ مامۆستا جیهادیش عەینەن شت ئەو ئەو پرۆسەی هیچگەراییە با پرسەکە واز لێ بێنین بێنە سەر هیچەکە کە neutral ە سێ مەرحەلەی نەفی تێکشکاندن دروستکردنەوەی هەیە. من کاتێک ئەڵێم ئەمە هیچگەراییە یانی لە ناو پرۆسەی هیچگەراییە بەڵام بە نەفی وەستاوە هەنگاوی نەناوە بۆ تێکشکاندن نەفی ئەکاتەوە. کەسێک کە کوردستان بەجێ هێڵێ، بۆ نمونە توانین بڵێن ئەمە مەشروعی نەتەوەیی و نیشتیمانی و خەونەکانی بۆ ئازادی لەسەر خاکی باو باپیری خۆی بەجێ هێڵێ، نەفی ئەکاتەوە، ملی ڕێگا ئەگرێ ئەچێتە دەرەوە. ئیتر ئەمە ناڕازی دەسەڵاتی سیاسی لە چی لەمانە، بەڵام ئەکرا هێز هەبێ ڕەنگە بمێنێتەوە، destructive بێ، تێک بشکێنێ و بەوەش ئیکتیفا بکا. هێزی کە هەبێ ڕەنگە نەک وەکوو باسمان کرد لەوەی ڕووسیا بە کۆمۆنیزم تەواو بوو، دەفیش بکا، تێکیش بشکێنێ و بەرنامەی بنیاتنانەوەشی بکەین. هەوڵما بە خێرای بووی کاتێ و هاوڕێیانم دەگرم. زۆر دەست خۆش دکتۆر ڕۆبیتان. پێش ئەوەی دکتۆر کامەران قسە کا من خۆم پرسیارێکم لێ هەیە، بەڵام لە ڕاستیا بۆ پشتیوانی لە قسەکەی لە باسەکەی دکتۆر دڵشاد بۆ دکتۆر هۆگر تێبینیەکم هەیە ڕاستەکەی ئەمەوێ خزمەتی هەردوو لایان بکەم. ئەویش زمان یەکێکە لە ڕێزە گرنگەکانی شوناسی کلتوری ئێمە کە ئەکرێ لە قۆناغێکەوە بمان باتە قۆناغێکی گەشەکردووترەوە. ئەوەی دکتۆر باسی کرد لەسەر با بڵێین پاشماو یا با بڵێین پێیەکی لە ناو فیودالیزمە زیاتر ئەوەیە، یعنی دکتۆر ئێستا خۆ دەزانی جیلی ئەم جیلە ئەم خۆبەخشانەی کە لەگەڵ ئێمە ئەمڕۆ زیاتر ڕەنگە هەر نەزانن فەرمان چییە. یعنی ئەمە یەکێکە لە گرفتەکان و زۆر سپاس. من پێم خۆشە دکتۆر کامەران جوابی ئەومان باتەوە، یا با بڵێین پرسیارەکەی من ئەوەیە کە جیاوازیە مەعریفیەکە لە نێوان ئازادی و بەرەڵایی هەستیە، ئەوەی کە مامۆستا شنۆ ئیشارەی کرد. زۆر سپاس و فەرموو. بەڕاستی یەک شت هەیە دەبێ ئێمە ئەوەی بزانین ئازادی یەکە لەو بابەتانەی بە دەیان سەعات قسەی لەسەر بکەی تەواو نابێت. بەڵام من بابەتەکەم لە ڕوانگەیەکی تەجریدی سرفەوە دراسە کردیە. بۆ نمونە ئەو بەڕێزە باسی ئەوەی کرد گوتی کەسێک لە زیندانە دەیەوێ ئازاد بی. من باسی وەم کرد کاتێک باسی ئازادیم کرد گوتم ئازادی جێبەجێ کردنمان هەیە، یانی ئەو شتانەی پەیوەندی بە ڕەفتارە جەستەییەکانی مرۆڤەوە هەیە. ئەو جست ئەوانەی کە یاسا لەگەڵی مامەڵە دەکا، ئەو کەسانەی یاسایین دەزانن تۆ لە ژێرە لە دڵی خۆت هەزار شت بڵێ یاسا ناتوانێت مامەڵەی لەگەڵ بکا، بەڵام کاتێک دەبێتە کردار لەگەڵ کردارەکە لەگەڵ نیەتەکەش وا دەکاتن کە شێوازی حوکمەکە جیاواز بێت. لەبەر ئەوە ئازادی بە واتا نەرێنیەکەی کە باسم کرد مانای ئەوەیە تۆ هەوڵ دەدەی شتێک بێنی لە دەستت داوە. ئەو کەسەی زیندانیە، زیندانی پێچەوانەی ئەسلەکەیە. لەبەر ئەوەی ئەسڵ مرۆڤ ئەوەیە ئازاد بێ. بەڵام کاتێک زیندانی دەکرێ مانای وایە ئازادیەکەی لێ زەوت کراوە. کاتێک هەوڵ دەدا ئازاد بێ ئەو شتێکی نوێ بەدەست ناهێنێ. بەڵکو ئەو شتە وەردەگرێتەوە کە لێی سەندراوە. ئەوە ئازادی بە مانا نێگەتیڤەکەی لەبەرئەوە باسم کرد. ئازادی ڕەها نییە. شتێک نییە بە ناوی ئازادی ڕەها. لەبەر ئەوە ئەو ئەو وشەیەی کە دەڵێ یا بە ئەو ئەو چەمکەی کە دەڵێ ئێمە بە ئازادی لەدایک دەبین، مرۆڤ بە ئازادی لەدایک نابێ. تۆ ئازاد نی لەوەی کەوا لە چ سەردەمێک لەدایک دەبی. تۆ ئازاد نی لەوەی کەوا ڕەنگی پێستت چۆنە. تۆ ئازاد نی لەوەی کەوا لە چ نەتەوەیەک. ئەوانە مەسائیلی با بڵێین ئایدیایەکی فکرین. لەبەر ئەوە ئێمە دەبێ ئازادی و بەرەڵایی چییە؟ ئێمە تەمەشاکە ئازادی ئەو ڕەفتارانەیە کە هاوڵاتییەک، کەسێک لە چوارچێوەی یاسایەکی پێشکەوتوودا پیادەی دەکا، ڕێکخراوە. ئینسان کە ڕەفتار دەکا بە تەنها یاساش ئازادیەکانی کۆت ناکا. تەنشیئە، شێوازی پەروەردەکردنی تاکەکە، قوتابخانە، کۆمەڵگا، خۆی. لەبەر ئەوە من پێم وایە ئازادی چەند گرنگە، لە خودی ئازادی گرنگتر ئەوەیە کە تۆ ئەو هوشیاریەت هەبێت چۆن ئازادیەکەت بەکار دێنی. یەعنی کێشەی ئێمە ئەوەیە بەشێکی زۆرمان ڕەنگبێ بڕێک ئازادیمان هەبێ، داوای زیاتریش بکەین، بەڵام ئێمە هێندە هوشیار نین، هێندە شارەزاییمان نییە یاخود نەگەیشتوونەتە ئەو ئاستەی کە ئیرادەی ئەوەمان هەبێ کە ئەو ئازادیەش بەکار بێنین. لەبەر ئەوە بوو باسی ئەوەم کرد کە باسی سێگۆشەیەکم کرد، ئەگەر جەنابت ئاگادار بی، ئیرادە و عەقڵ و هوشیاری یا ڕۆشنبیری. ئەوەی لەبەر ئەوە بە بۆچوونی من شتێک نییە بە ناوی ئازادی ڕا. ئازادی هەر لە کتێبەکەی ئەگەر تەمەشا بکەی باسێکی لەسەر ڕێژەیی بوونی ئازادیە. تۆ بۆ ئەوەی لە ئازادی تێبگەی، یعنی بەداخەوە ئەگەر بە وردی زۆر بە وردی شی بکەیەوە دەبێ زەمەن ڕابگری، یعنی لە زۆربەی لەحزاتەکان زەمەن ڕابگری بۆ ئەوەی بتوانی ڕەفتارێکی ئازاد دیار بکەی. ئەگەرنا لەو کاتەی کە تۆ فکر دەکەیەوە. لەو کاتەی کە تۆ ڕەفتارێک دەکەی، لە مابەینی بیرکردنەوەکە، لەحزەی بیرکردنەوەکە، لەگەڵ لەحزەی ڕەفتارکردنەوەکە مەساحەک هەیە، وەکو باسم کرد. ئەو مەساحە حوڕیەتی ئیختیار لەو مەساحەیدایە. ئەوە تۆ ناتوانی دراسەی بکەی لێی بکەی ئەگەر زەمەن ڕانەگری، چونکە زەمەنەکان زۆر زۆر بە خێرا دەڕوا، یانی شتێک هەیە لەسەر زەمەن، ئێمە زۆر جاری وا هەیە شتەکان یانی یەکێک لە شتەکان وایە کە لە ڕێگەی تێنەگەیشتن لە زەمەنەکانەوە ئێمە ناتوانین شتە با بڵێن بابەتەکان بە شێوەیەکی ورد دراسە بکەین، چونکە زەمەنەکان ئەوەندە تێکەڵن، ئەوەی پێی دەڵێی ڕابردوو، ئەوەی پێی دەڵێی ئێستا، ئەوەی پێی دەڵێی داهاتوو، کە بەداخەوە ئەو جیاکردنەوەی لە ڕاستیدا زەمەن یەک لەحزەیە، نامەوێ بچمە ئەو بابەتە، تۆ بە لەحزات یانی فەرقەکەی سەوا نییە، کە جەنابت پرسیارەکەت کرد بۆ ڕابردوو، کە من ئێستا قسەی دەکەم ئەو وشانەی دەری دەبڕم ئەوە دەبێت ئەوەی کە دەربڕا دەبێتە ڕابردوو، ئەوەی ئێستا دەری دەبڕم ئێستایە، ئەوەی کە دەمەوێت دەری برم دەبتە داهاتوو. لەحزاتەکان لە بۆ شێوازی دراسەکردنەکە هەیە. لەبەر ئەوە بە بۆچوونی من ئێمە کاتێک دەمانەوێت لە لە ئازادی بە چەمکە فەلسەفیەکەی تێبگەین دەبێت زەمەن ڕاگرین ئەگینا ناتوانین ئەو وەحدەیە بە وردی شی بکەینەوە. زۆر دەست خۆش کاک محەمەد. فەرموو. مایکەکەیان بۆ بەرن. ئێمە گوێمان لێیە گەر قسەکەی بەس بۆ ئەوانەی دواوە بەداخەوە. نا ئێستا مایک بۆ سپاستان ئەکەم سەرەتا دکتۆر کارەما کامەران زۆر زۆر باشی بابەتەکەشی کردەوە و یەک شتێکی وت لە سەرەتاوە وتی ئێمە کێشەی زاراوەکانمان هەیە ئێمە لە زاراوەکان تێناگەین ئێمە دوای زاراوەکان نەکەوین بۆ منە دوای زاراوەکی وەکو یەکەوین ئەت ئەیەوێت وەکو ئەوەی کە پارتە سیاسیەکان ئەیانەوێت وەکو ئەوەی کە شتێکت باس نەکرد کە وەکو ئەوەی کە خوێندن ئەی وەکو ئەوەی کە مەکتەب ئەی وەکو ئەوەی کە زانکۆکان ئەیانەوێت ئازادی لای خوێندن و مەکتەب و زانکۆکان چییە؟ ئێستایە لە ئێستایە ئازادی لای ئەوان ئەوەیە کە بی بە کرێکار چۆن بی بە کرێکار خۆ کرێکار هەر ئەوەنەی بلۆک بەرز کەیتەوە ژیانێکی ڕۆتینت بۆ دروست دەکەن پێت دەڵێن ئەوە بکە ئەوە بکە ئەوە فێر بە ئەوە فێر مەبە کەواتە ئازادی لە خوێندنگاکانە نییە بە هیچ شێوەیەک نییە و پێویستە شۆڕشێک بکرێ و وتت شۆڕش بۆ سەندنەوەی حەقە، شۆڕش بۆ سەندنەوەی ئەو حەقەیە کە خوراوە. من ئێستا یەک نموونەیەکی سادە ئەنمەوە کە هەر لە مەکتەبەکەی خۆمانە گلەیمان لە مامۆستای جوگرافیا هەبوو. لە 30 کەسا 20 کەس وتمان با دەرسمان پێ نەڵێتەوە، بەڵام مامۆستای جوگرافیامان خزمی مدیرەکە بوو، قبوڵ نەکرا. ڕاکەمان قبوڵ نەکرا. وە ئایا ئەگەر دیموکراسی، من بە ڕەئی من دیموکراسی لە نێو مەکتەب و لە نێو زانکۆکان گەشە ئەکا. وە ئایا ئەگەر دیموکراسی لە نێو مەکتەب و زانکۆکانا گەشە نەکات لە پەرلەمانەوە دێ یان لە شوێنێکی ترەوە هەیە کە بێ؟ سپاستان ئەکەم. زۆر سپاس کاک محەمەد گیان. مامۆستا ئیکرام فەرموو. زۆر سپاس. وەڵا من تەنها پرسیارێکم بۆ کاک دکتۆر کامەران هەیە زیاتر لە فەلسفەی ئازادی یاخود ئازادی فەلسفە تەنها لە ڕوانگەی فەلسفەوە باسی ئازاد بەڵام لە ڕوانگەی یاسایەکەوە بە چەند وشەیەک چونکە یاسا زۆر فراوانترە، تۆ یاسایەکی دەستووری و هەیە، یاسایەکی مەدەنی و هەیە، ئەحوالی شەخسی و هەیە، یاسایەکی نێودەوڵەتی هەیە، بۆ نموونە جاڕنامەی مافی مرۆڤ کە پێکهاتووە لە دیاریکردنی ئازادیەکان، ئازادی سەکان، لە کوێ نیشتەجێ بوونەبی، چی ئەخوێنی، لە کوێ دانیشی، چۆن ئەڕۆی، چۆن یەی، ئەمانە هەمووی زیاتر یانی زیاتر خۆی پەیوەست کردبوو بە ڕوانگەی فەلسەفیوە. لە ڕوانگە یاسایەکەوە، چونکم یاسا هەدەف لە یاسا چییە؟ پاراستنی مافەکانە، ماف خۆی چییە؟ ماف بەرژەوەندییەکە یاسا ئەیپارێزێت، ئەگەر من یاسایەک نەبێ مافەکەم بپارێزێ کێ بۆم ئەپارێزێ ئەگەر دادگا و لایەنی دەسەڵاتی تەنفیزی نەبێ؟ بۆیە پێم باشە ئەگەر بکرێ وەکو برایەک لێم وەرگرێ بە لێبوردنەوە، یەعنی مەوزوعەکەی زۆر زۆر مهمە، یەعنی بەراوردێکە لە نێوان ئازادی لە ڕوانگەی فەلسەفە، ئەوەی تر بۆ سەردەمی یونانیەکان و ئەگەڕێتەوە، لە ڕوانگەی یاسایەکەوە زیاتر یەعنی فراوانتری بکردایە، ئایا لە ڕووی یاسای دەستووریوە ئازادی چۆن باسەکرێ؟ تۆ مافی خۆ هەڵبژاردنت هەیە، مافی دەنگدانت هەیە و ئەم مافە یاسا ئەیپارێزێ. مافی ئەحواڵی شەخسی، حەقی وراثە هەیە، حەقی نەسەبە هەیە، حەقی زەواج هەیە، حەقی تەڵاق هەیە، حەقی میراث هەیە، واتە ئەمانە هەمووی مافە. هەروەها لە ڕوانگەی یاسای مەدەنیوە، کڕین و فرۆشتن، بەکرێدان، هەروەها لە ڕوانگەی مافی یاسای نێودەوڵەتی کە هەر نەتەوەیەک بۆی هەیە حەقی تەقریری مەسیری خۆی بکا بەپێی فەسڵی شەش و حەوتی United Nation، نەتەوە یەکگرتووەکان و بڕیارەکانی ئەنجومەنی ئاسایش، یانی لە ڕوانگە یاسایەکەوە زۆر زۆر فراوانترە، داواکارم ئەگەر زیاتر تیشک بخاتە سەری زۆر مەمنونی ئەبم. دەست خۆش. باشە ڕۆشنبیرەکانی ئێمە بەڕاستی خۆیان لە پەروەردە دابڕیوە. ئوسی ئەساسی هەموو گۆڕان و گۆڕانکاریەک پەروەردەیە و پەروەردە. کەچی ئەمانەی ئێمە بە پێچەوانەوە لە دکتۆرمانەوە تا ڕۆشنبیرەکانمان زۆر خۆیان ئەبوێرن لە بواری پەروەردە. بە پێچەوانەوە لە وڵاتانی پێشکەوتوو خوا پیاو و گەشەکردووە لە پەروەردەوە دەست بە هەموو شتێک ئەکەن. سەیرکەن سەر چارەکی یەکەمی سەدەی 20 کۆمەڵی ئەوروپی سەیریان کرد هێشتا مناڵانی ئەوروپی وەکو پێویست بایەخی پەروەردەییان پێ نادرێ. لەبەر ئەوە هاتن ئالانکیناوێک کە هیچ جۆرێ پەیوەندی بە پەروەردەوە نییە، ڕۆشنبیرێکە، نە مامۆستایە نە هیچ شتێکە، هات داوای لە ئەدیب و ڕۆشنبیر و هەموو ئەو کەسانە کرد کە بە جدی واز لە هەموو شتێک بێنن بەس لە بواری پەروەردە و پەروەردە دەست پێ بکەن. ئەم زەمەنەی ئێمە و ئیستە کە تێی کەوتوین بەڕاستی ڕێکخراوەکان کاریان هیچ ئەبێ نەبێ تەنیا و تەنیا تەوعیەی خەڵک بکەن لە بواری پەروەردە بۆ ئەوەی بتوانرێ گۆڕانکاری بکرێ هەر شتێکی کە بکەن فائیدەی نیە بەڵام بەداخەوە ئەمانەی ئێمە ڕەنگبێ لاقیشیان نەبێ چونکە کولیەکانی ئێمە دەرسی پەروەردە وەکو شتێکی لاوەکی ڕەنگبێ هەر نەیشبێ لە بەعزێ کولیە نیە بەڵام لە وڵاتانی گەشەکردووە پەروەردە لە هەموو کولێکە لە حقوقا لە نازانم چیا چیا دەرسێکی ئەساسیە لەبەر ئەوە کە دەرئەچێ و تەخەروج ئەکا پاشخانێکی زۆر باشی لە بواری پەروەردە هەیە مەسەلەن بۆ نمونە ئەوەی لەندەن کە داوای کرد بۆ ئینتیخابات سێ جار لەسەرێک وتی Education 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 ئەو کە ئەڵێ Education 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 بە قەڵم من و کێ و کێ لە بواری پەروەردە خەلفیاتی هەیە بەداخەوە ئەمانەی ئێمە من ڕجام ئەوەیە ڕۆشنبیرەکانمان دکتۆرەکانمان ئەگەر ئەیانەوێ کۆمەڵگەیەکی گەشەسەندوو بێتە کایەوە با لە پەروەردەوە دەست پێ بکەن خۆی تەنمیە چیە هەر تەنمیە وشەی تەنمیە چیە بە پێناسەیەکی بچکۆلە تەنمیە ویساویە بە ئابووری زائیدەن ناحیەی کۆمەڵایەتی لەوە زیاتر هیچی تر نیە ناحیەی کۆمەڵایەتی ویساویە بە چی التربیە بەڵام بەداخەوە ئێمە بۆچی ڕۆشنبیرەکانمان دوورکەوتوونەتەوە لە پەروەردە چونکە وا ئەزانن ئیشی ئەوان نییە. کاک رۆبیتەن و کێ و کێ و ئەمانە بە جدی کە گەورە خوێنەوارن بە حەقەت لەوانەیە بڵێ کەی ئیشی منە لە بواری پەروەردە و ئەمانە. پەروەردە خۆی پەروەردە. پەروەردە پەیوەندییەکی ئۆرگانی بە تاک بە تاکی کۆمەڵگە و فەرهەنگی کۆمەڵایەتیمانەوە هەیە. کەواتە تاک بە تاکی کۆمەڵگە بەڕاستی بەرپرسە لە گەشەکردنی پەروەردە. ئەو دیاردە دزێوانەی کە ئیستە من و تۆ و عەمر و زەید ئەیبینن لە ناو کۆمەڵگا هەمووی بەرئەنجامی پەروەردەی سەقەتە هیچ هیچ شتێکی کە نیە. لەبەرئەوە من ڕجام ئەوەیە شتەکان ئەوەی کە ئێڵێم حەز ئەکەم بەڕاسی ڕۆشنبیرەکانمان لە بواری پەروەردەوە دەست پێ بکەن لە پەروەردە خۆیان نەگی چونکە ئەگەر ئەوە نەکەن هیچ شتێکی کە فائیدەی نیە و فائیدەی نیە ئینجا من حەزەکەم دوو سێ شت باس کرا ئەوە نازانم ئێوە ڕۆشنبیر چۆن تاریفەکەن ئایا ڕۆشنبیر متعەلیمە ئەو کەسەیە کە زۆر بزانێ نە بەخوا ئەوە نیە ئەو ئەلەن دۆرێن کاک دڵشاد ئەوە لە ئەو هی دابراوەکەی کاک مەلا بەختیارە من منیش بە سودفە لەوێ بووم باسی کرد پێشمەرگە نەخوێنەوارەکانی بە ڕۆشنبیر قەید ئەکرد. عادل باخەوان. ینەکەی ئەگێڕا، ئەویش بەلایەوە سەیر بوو کە تۆ پێشمەرگەیەکی نەخوێنەوار بەڵام بەڕاستی ڕەنگبێ ئەوەی ئەو وابێ. ئەڵێن جارێکیان هەر ئەمە ئەڵێم و تر واز دێنم. مامۆستا کاتمان زۆر زۆر کەم ماوە. بڕۆم ئەگەر پێتان نینە با ئەمە بڵێم و تەواو. ئەڵێن سارتەر جارێکیان لە مزاهرەیەکی پەروەردە وەزاری جەماعەتی پەروەردەکان کرد پێشی خەڵکەکە کەوتووە ڕەفیقێکی خۆی نازانم کامیان دەبێ لە تارمەیەکەوە سەیرەکە گاڵتەی پێکە ئەڵێ تۆ چه علاقەی هەیە بە پەروەردەوە ئەویش ئەڵێ پێی بڕۆن پێی بڵێن أينما حل الظلم نحن كتاب مسؤولون عنه لە پەروەردە زوڵم هەیە خواتانەکەم. زۆر سپاس بۆ جەنابت ئێستا با تاکید لە کاک هاوکار حەسەن بکەینەوە گەر هاتبێتەوە نا نا کاک حەسەن جودی نەبوو فەرموون ئێستا دێنە سەر ئەی نابێت جواب بەنەوە دکتۆر ڕەنجان بەڵێ فەرموو دکتۆر کامەران یەک دوو ملاحەزەی هەیە و لە خزمەتانە. بەڕاستی دوو بابەت دوو بابەت وروژێندرا کە من سەرەتا ئاماژەم کرد بابەتێکی وا بە 20 دقە ڕەنگ بێ نەتوانی بە تەواوی حەقی خۆی بدەی بەڵام من بابەتەکەم لە ڕوانگەیەکی تەجریدی و موجەڕەدەوە دراسە کرد کە دەڵێم قانوون ناچمە ناو تەفاسیل کە دەڵێم حەق مەبەستم ئەو چوارچێوە یانی ئەو ڕا ئەو مەجمو ئەو چوارچێوەیە کەوا قانوون دەیپارێزی حەق تەبعەن جەنابت دەزانی دەسەڵاتە قانوونە ڕابتەیە یانی کۆمەڵێک تەعریف هەیە و حەقەکان بە جۆرێ شەخسی و عەینی و نازانم چ و نامەوێ بچمە ناو ئەو تەفاسیلە من تەنها لە چوارچێوەی حەقەکە دراسەم کردیە لەبەر چ لەبەرئەوەی ئێمە دەبێ کێشەی مە ئەگەر تۆ دەتەوێ مەسەلەن ئازادی لە ڕوانگەی یاسای نێودەوڵەتیەوە تەمەشا بکەی ئەوە تۆ دەبێ بچیە ئەو موعاهەداتە نێودەوڵەتیانەی کە جەنابت ئاماژەت پێ کرد بەڵام کێشەی مە ئەوەیە کە ئێمە دەبێ خودی ئازادی وەک موستەڵەحەکێک وەک چەمکێک بە تەنها تێبگەین بە نسبەت ئەوەی کە لە قوتابخانەکان زانکۆ لە قوتابخانەکان با بڵێن ئازادی نییە ئەفلاتون قسەیەکی جوانی هەیە دەڵێ کۆمەڵگا تاک پەروەردە دەکات بۆ ئەوەی ڕۆڵێکی بداتێ بەڵام کاتێک تۆ تاکەکان بە سەقەتی وەکو مامۆستا گوتی پەروەردە دەکرێ ئەو کاتە ڕۆڵ لە ناو کۆمەڵگاکان دەگۆڕێ یانی کۆمەڵگەی ئێمە ئێستا لە قەیرانێکی ڕۆڵی تاکەکان دەژی ناتوانین پێناسەی ڕۆڵی تاکەکان بکەین لە زانکۆکان بە دەیان کەس مامۆستای زانکۆیە و قات و ڕیباتی لەبەرە بەڵام ئەگەر لێی بکۆڵیەوە کادیرێکی حزبیە لەبەر ئەوەی تۆ پێویستت بە سەر لە نوێ داڕشتنەوەی پێناسەی مامۆستای زانکۆ هەیە لە قوتابخانەکان بە هەمان شێوە ڕۆڵی تاکەکان لە ناو کۆمەڵگەی ئێمە گۆڕایە لەبەر ئەوە وای کردیە کۆمەڵگەی ئێمە نەتواندری بە شێوەیەکی ورد دراسەی بکەی جۆرە فەوزەویەکی پێوە دیارە بۆیە من زۆر جەخت لەسەر ئەوە دەکەمەوە ئێمە پێویستە یەکەکان دراسە یانی بابەتەکان بە شێوەی جوزئی دراسە بکەین نەچینە ناو عەمومیات کە دەڵێین پەروەردە جارێ من بەڕاستی دژی تەعلیم عامم من ئێوارەش لەگەڵ ئەو برادەرانە مناقەشەمان کرد من پێم وایە مەسەلەی پەروەردەی گشتی کاتێ حکومەت وەزارەتێکی تەربیە دادەنێ و قوتابخانە و مەکتەب و بە هەزاران کەس یەک بەرنامە دەخوێنن و یەک مەنهەج دەخوێنن مانای وا نییە تۆ ڕۆشنبیرێک پەروەردە دەکەی مانای وایە تۆ بەکاربەرێکی باش پەروەردە دەکەی بۆ ئەوەی پێویستیەکانی دەسەڵاتی سیاسی پڕ بکاتەوە. هاوڵاتیەکی گوێڕایەڵ پەروەردە دەکەی بۆ ئەوەی لە چوارچێوەی قانونێک یاسایەک خزمەت بکا کە ئەو یاسایە بەڕاستی خزمەتی چێ دەکا خزمەتی کۆمەڵێک چین و توێژ دەکا کە ڕەنگ بێ ڕەنگدانەوەی بەشی زۆری کۆمەڵگا نەبێ ئەو بابەتانەی کە قسەمان لەسەر کرد هەر هەمووی بابەتێکن پێویستیان بە قسەکردن و پێویستیان بە دراسەکردن هەیە لەبەر ئەوە من تکام لە ڕۆشنبیرانی کورد وایە تکام لە خۆیان لە عمومیات بپارێزن، خۆیان لە شمولیات بپارێزن، ئێمە ناتوانین چارەسەری کێشەکان بکەین، زۆربەی گفتوگۆکانی ئێمە لە ڕێگەی شمولیاتەوە لە بیرکردنەوە لۆجیکیەکە لادەدا، هەمووی وایە، هەمووی نەخێر هەموو تۆ دەبێت دەستنیشانی شتەکە بکەیت. لەبەر ئەوە ڕەنگ بێ هەر لە قوتابخانەکەی بەڕێزتان مامۆستا هەبێ جەنابت شانازی پێوە بکەی. تۆ دەبێ قسە لەسەر یانی بە وردی بچێ ناو. وردەکاریەکانەوە. لەوەی کاک دکتۆر دلشاد دەست پێ بکەم. کاک دکتۆر پێناسەیەکی وای بۆ کۆمەڵگای کوردەواری کرد کە کۆمەڵگای کوردەواری کۆمەڵگایەکی فەوداڵە یان فیۆداڵە. بە قەناعەتی من ئەو پێناسەیە پێناسەیەکی ئامادەیە، پێناسەیەکی قوڵ نییە بۆ ڕاستینەی کۆمەڵگای کوردی. چونکە کۆمەڵگای کورد ئەنی ئەسڵەن خۆی سیستەمی فیۆداڵی سیستەمی خودی کۆمەڵگا نییە، سیستەمی دەسەڵاتدارێتیە، سیستەمی جۆرێکە لە سیستەمی دەوڵەتگەرایی یاخود بڵێن دەسەڵاتخوازی یان دەسەڵاتگەرایی، خودی سیستەمی کۆمەڵگا نییە. کۆمەڵگای کوردەواری ئەوەندەی کاریگەری کۆمەڵگای سروشتی، ئەوەندەی کە حەقیقەتی کۆمەڵگای سروشتی لەسەرە، ئەوەندە کۆمەڵگای ئەوەندە کاریگەری سیستەمی دەسەڵاتدارەتی لەسەر نییە. یعنی دەسەڵات سەدایەکی کۆمەڵگا پێک دێنێ. چۆن دەبێت مەسەلەن تۆ کۆمەڵگایەک بە سیستەمێکەوە وەسف بکەیت کە سەدایەکی کۆمەڵگاکەیە؟ دە فەوداڵیزم یان فەوداڵیەت بۆ خۆی سیستەمی خودی کۆمەڵگاکە نییە، ئەوە سیستەمی چینێکە یان سیستەمی دەسەڵاتێکە کە بەسەر کۆمەڵگادا زاڵ دەبێت. لەبەرئەوە بە قەناعەتی من ئەمە زیاتر ڕەنگدانەوەی ئەو تێگەیشتنە مارکسیزمەیە کە کۆمەڵگا بۆ کۆمەڵێک قۆناغ پۆلین دەکا، یانی کۆمەڵگای سەرەتایی، کۆمەڵگای کۆیلایەتی، کۆمەڵگای دەرەبەگاتی یان فیۆداڵ یان سەرمایەداری، دواتریش بڵێن سۆسیالیزم. ئەم پۆلینکردنە بۆ خۆی بەڕاستی ئیشکالیەتێکی زۆری تێدا هەیە و بە تایبەتیش بۆ کۆمەڵگاکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و زۆر بە تایبەتیش بۆ کۆمەڵگای کوردی ئەمە هەندێک ناجۆرە و لەگەڵیان ناکۆکە. دووەم شت سەبارەت بە توێژینەوەکەی کاک دکتۆر کامەران، بە قەناعەتی من ئازادی ئەوەندەی بەهایەکی ئەخلاقی هەیە ئەوەندە بەهایەکی قانونی نییە، ئەوەندە بەهایەکی یاسایی نییە. ئەسڵەن یعنی یاسا بۆ خۆی جەوهەرێکی ئازادی تیا نییە. یاسا لە بنچینەدا لە یەکەم یاساوە تا ئاخر یاساش هەمووی لەلایەن خودی دەسەڵاتەوە، لەلایەن سیستەمی دەسەڵاتدارێتیەوە داڕێژراوە و بۆ پاراستنی بەرژەوەندیەکانی دەسەڵات داڕێژراوە. بەڵام دەکرێ لە میانەی تێکۆشانی کۆمەڵگاکانی مرۆڤاتیدا دەکرێ یاساکان موتوربە بکرێن بە هەندێک بەهای ئازادی، بەڵام ئازادی ئەوەندەی بەهایەکی ئەخلاقیە ئەوەندە بەهایەکی یاسایی نییە. کۆمەڵگا لە بنچینەدا بە ئەخلاق بەڕێوەئەچێ، بە سیستەمێکی ئەخلاق بەڕێوەئەچێ نەک بە سیستەمی یاسا. لەبەرئەوە کۆدکردنی ئازادی لە چوارچێوەی یاسا بەڕای من ئەمە تێگەیشتێکە لەگەڵ خۆیا ئیشکالەتی زۆر زۆر دێنێ و لە بنچینەدا یاسا بۆ خۆی لە بەرامبەر ئازادی دەرکەوتووە. خودی یاسا لە بنچینەدا لە بەرامبەر یا ئازادی دەرکەوتووە، بەڵام دواتر لە میانەی تێکۆشانی کۆمەڵگاکانی مرۆڤایەتیدا، بۆ نمونە ژن لە لای خۆیەوە، ڕەنجدەران و کرێکاران لە لای خۆیانەوە، گەلان لە لای خۆیانەوە، توانیویانە بەهای ئازادی زیاتر بۆ خۆیان ئین بکەن. ئازادی خودی سروشتی کۆمەڵگایە، یانی شتێک نییە کۆمەڵگا دروستی بکات یاخود بڵێن دواتر بەدەستی بێنێ. لە بنچینەدا سروشتی کۆمەڵگای ئەوەی کە ناسروشتیە کۆیلایەتیە، ئەوەی کە ناسروشتیە ئەو سیستەمەیە کە ئەو سیستەمە دەسەڵاتدارێتیە، ئیتر هەموو دەسەڵات بە هەموو شێوەکان، یعنی لە دەسەڵاتی باوکەوە تا دەگاتە دەسەڵاتی دەوڵەت، هەمویان زیاتر بۆ کۆگیرکردن و بەرتەسکردنەوەی سنوورەکانی ئازادیە. لەبەرئەوە بەڕای من زیاتر پێویست بەوەیە کە ئازادی لە چەمکە ئەخلاقیەکەیەوە، لە ڕوانگە ئەخلاقەکەیەوە زیاتر لێکۆڵینەوەی لەگەڵ لەبارەوە بکرێت، نەک لە بوارە یعنی دەکرێت دەتوانێت قسە لەسەرەوە بکرێت کە یاسا چەندە ئازادی پێشێ دەکات. من دەتوانم ئەوە بڵێم. باش باشە من کۆتایی پێ دەم. سپاس. سپاس. فەرموون دکتۆر گیان ئەگەر. زۆر سپاس. بەڕاستی من کۆمەڵگای کوردی تەسنیف نەکردووە، من باسی ئەوەم کرد وتم زمانی ئێمە زمانێکە کە تا ڕادەیەک ئەمانگەڕێنێتەوە بۆ قۆناغی فیوداڵی، یانی ئەگەر واش من پێ بن کۆنە چەپم لە ڕاستیا ڕەنگە هێشتا تەئسیراتی مارکسیزمم لەسەر مابێ، بەس بە هیچ شێوەیەک تەسنیفم نەکردووە. من ناتوانم پۆلێنی کۆمەڵی کوردی بکەم بڵێم کۆمەڵی کوردی کۆمەڵێکی فیوداڵیە یاخود ئەوە. زمانی کوردی زمانێکە وابەستەی قۆناغێکە کە وا ئەناسرێتەوە. ئەگینا قسەکەی جەنابتە ئەوەندەی کۆمەڵی ئێمە کۆمەڵێکی سروشتییە، هەر وابزانم ئاماژە بەوە کردم کۆمەڵە لەبەرئەوەی کە پەیوەندی ئێمە لەگەڵ خاکە، پەیوەندی ئێمە لەگەڵ بەرەمهاتووەکانی خاک ئاوامان لێکە، ئەو زاراوانەی کە لەناو ئەو جۆرە کۆمەڵایە دروست دەبن ئەومان گواستۆتەوە بۆ ناو دنیای ئەدەب و بۆ ناو زمانیش، ئەگینا هیچ قسەیەکم لەسەرەوە نەکرد بڵێم ئەم کۆمەڵگایە کۆمەڵگایەکی فیوداڵیە یا کۆمەڵی کوردی تەسنیف بکەم بۆی کە کۆمەڵێکی فیوداڵیە و هیچی تر و زۆر سپاس. بەڕاستی کاک حەسەن وەکو باسم کرد من ئەو بابەتەم لە ڕوانگەیەکی تەجریدیەوە کاتێک تۆ باسی دەوری ئەخلاق دەکەی لە ئازادی تۆ باسی بابەتێکی جیاواز دەکەی یعنی لە بواری توێژینەوە کاتێک یەکەیەک وەردەگری توێژینەوەی لەسەر دەکەی تۆ تەرکیز لەسەر ئەو خاڵە دەکەی بەڵام ئازادی دەروونی هەیە، ئازادی کاریگەری ئەخلاق لەسەر ئازادی هەیە. یاسا ئێمە ناکرێ کاتێک کە باس لە یاسا دەکەین وەکو باسم کرد یاسا کاتێک ئازادیەکان پێشێل دەکات تۆ یان باس لە یاسایەکی دیکتاتۆری دەکەین. بەڵام لە هەموو حالەتەکاندا بۆ نمونە یاسا تەنها ئەو قانونە نییە کە دیکتاتۆرەکان دایدەنێن یا دەوڵەت دایدەنێ. زۆر جاری وا هەیە داب و نەریت دەبێتە یاسا کۆمەڵگا بەڕێوە دەبات، زۆر جاری وا هەیە ئایین کۆمەڵگا بەڕێوە دەبات وەکو یاسایەک مامەڵەی لەگەڵ دەکرێت، دواجار ئەوانە بوونە سەرچاوەی یاسا. لەبەرئەوە داوا لێبوردن دەکەم ئێستا دێم پێکەوە مناقەشەشی دەکەین. ڕێزت بێ. دەست خۆش. زۆر دەستان خۆش بێ سپاس بۆ هەموو لایەک بە هیوام پانێڵەکان سوودی باشیان گەیاندوێ و هەموو لایەکتان لە سەرکەوتنا بن زۆر سپاستان. هەیە لە دەرەوە فەرموون دواتر پانێڵی دووەم دەست پێکاتەوە. ژەمەوەی مامۆستا ئالان نەجمەدین بە تەوەری ڕۆڵی ڕێکخراوەکانی بنیادنانی. خێر بێن، سوپاس بۆ ڕێکخراوی ئازادبوون بۆ ئەم دەرفەتە. هەڵبەتە من شانسم نییە لەبەرئەوەی پێش من سێ ئەکادیمی موخەزرەم قسەیان کردووە و دوای منیش خاتوونێکی پسیکۆلۆگ و سۆسیۆلۆجێکی بەتوانا، بۆیە من دڵنیام کە قسەکانم پێزی خۆی نابێت. هەر ئەوەیە کە پێم خۆشە لەگەڵ ئێوە ئاڵوگۆڕێکی بیروڕا بکەم. بە خاتری ئەوەی کە پێشتر ئەکادیمی قسەی کرد و دواتریش هەردوو ئەکادیمی قسە ئەکا، من پێم خۆشە بەڕاستی لەسەر جادەوە قسە بکەم. نەزەرات و بیروبۆچوون و ڕای ئەو خەڵکەی کە لەسەر جادەن سەبارەت بە ڕێکخراوی مەدەنی و کۆمەڵی مەدەنی و ڕێکخراوی ناحکومی قسە و باسێ لێرە ئاڵوگۆڕ بکەین. دەور و ڕۆڵی ڕێکخراوی ناحکومی لە هەموو دنیایا جێگەی سەرنجە، بە تەواوی چاودێرە بەسەر ئەوەی کە هەر کۆمەڵگەیەک بیەوێ لاساری بکا هەر موئەسەسەیەکی تەقلیدی کۆمەڵگە لەسەروو هەمووشیەوە دەوڵەت چاودێرێکی دەقیقە بەسەریەوە بۆی بێحورمەتی بەرامبەر بە تاک، بەرامبەر بە ژینگە، بەرامبەر بە ژن، بەرامبەر بە ئینسان، بەرامبەر بە هیچ شتێک نەکرێت. لەبەر ئەم گرنگیەی ڕێکخراوی ناحکومیە کە زۆرێک لە کۆمەڵگەکانی دنیا کۆمەڵگەی خواپێداو و پێشکەوتوون، جگە لەوەی کە پەرلەمان چاودێرە، جگە لەوەی کە یاسا هەیە، خۆی بۆ خۆی هەر خواروخێچیەک لە کۆمەڵگە دروست ببێ خێرا ڕێکخراوی ناحکومی دێتە سەر خەت و ئەتوانێ و قودرەت و توانای گۆڕانکاری لە کۆمەڵگا هەیە، ئەتوانێ باشتر ژیانێکی باشتر، دنیایەکی جوانتر، ژینگەیەکی پاکتر، تاکێکی ئارامتر، خۆشگوزەرانتر دروست بکا. ئەساسەن تێکۆشانی ڕێکخراوی مەدەنیش هەر بۆ ئەمەیە، هەر بۆ ئەمەش دروست بووە. ئەگەر بگەڕێینەوە بۆ 1430 ساڵ لەمەوپێش لە شوێنێکی وەکو جزیرەی عەرەبی، لە شارێکی وەکو مەککە، کاتێک کەسێکی یەمەنی دێت هەندێک کاڵا و شمەکی خۆی لە ناو مەککەیا بفرۆشێت، پیاوێک بە ناوی عاسی کوڕی وائیل ستەمی لێیەکا و پارەی شتومەکەی نایات. ئەم کابرا غەریبەیە ئەچێتە سەر یەکێک لە بەرزایەکانی مەککە هاوارەکا ئەڵێ من زوڵمم لێکراوە لەبەرئەوەی ئەو خاوەن خێڵە، خاوەن هێزە، خاوەن دەسەڵاتە ئێوە ناچن مافەکەم بۆ بگێڕنەوە. هەر لەو ڕۆژە پەیمانێک دروست دەبێت پێ وترێ حلفی فزوڵ کە بە ڕای من یەکێکە لە ڕێکخراوە مەدەنیەکانی سەردەمی خۆی کە دروست بووە. چەند پرنسیپێکی ئەساسی دانێ، یەکێک لەوانە کە ئەبێ زوڵم نەکرێ، ئەبێ کەس زەوی داگیر نەکا، ئەبێ کە خراپە هەبوو لە کۆمەڵگا پێی بڵێی خراپ، بە ڕەش بڵێی ڕەش، بە سپی بڵێی سپی. هەمیشە حلفی فزوڵ. تەداخولی هەموو ئەو شتانەی کردووە کە ستەمی لە خەڵکی چەوساوە، لە خەڵکی بەندەی ئەو کاتە، لە ژن. بۆ سەردەمی خۆی توانیوێتی گۆڕانکاری بکات کە 1430 ساڵ لەمەو پێش پێش ئیسلامیش ئەکات. حەتتا دوای هاتنی ئیسلام کە سەرچاوەکەی لە مەککەوە هاتووە، حلفی فوزوڵ، ئەو ڕێکخراوە مەدەنییە هێندە جوان بوو ئیدامەیان پێدا. لە 1430 ساڵ لەمەو پێش لە شوێنێکی وەکو مەککە ڕێکخراوێکی مەدەنی بەم جۆرە کارەکە. بەڵام بەداخەوە کە لە کۆمەڵگەی ئێمەیا بەپێی دوا ئاماری فەرمانگەی ڕێکخراوە ناحکومیەکان کە نزیکی 4000 ڕێکخراو بەس خۆی تۆمار کردووە. کە من ئەم قسەیە بە موتڵەقی ناکەم، بەڵام بە نیسبەتێکی زۆر هیچ یەکێک لە ڕێکخراوەکانی ئێمە نەیتوانیوە ئەو ڕۆڵە ببینێت کە گۆڕانکاری دروست بکات، کە ژینگەیەکی باشتر بۆ ژیان دروست بکات، کە بتوانێت نەزەراتی خەڵک، فکری خەڵک، بیری خەڵک، ژیانی خەڵک بگۆڕێت. نەتیجەتەن وای لێ هاتووە هەر چۆن خەڵک لە حزبی سیاسی بێ هیوا بووە، هەر ئاواش لە ڕێکخراوی مەدەنی بێ هیوا بووە. چونکە بەشێکی زۆری ڕێکخراوەکانی ئێمە بە واقعی لەگەڵ ئەو دەستور و پرنسیپ و مانیفێستەی خۆیان هەڵیان گرتووە، ڕاستگۆیانە کاریان نەکردووە، یان ئەساسەن هەر بزنسێک بووە لە جۆرەکانی تری حزبایەتی و خەڵکی ئێمە لە چواردەوری کۆبۆتەوانێ و دوو دوو سێ سێ بەبێ ئەوەی بتوانرێت گۆڕانکاری دروست بکرێت. ئیمڕۆ لە یادی ڕێکخراوی ئازادبوونە، من بە گرنگی ئەزانم کە ئەو هاوڕێیانەی ئێمە لە دەستەی تازەی بەڕێوەبەرایەتی ئازادبوون کە ئێستا ڕێکخراوەکە بەڕێوەئەبەن، ئومێد دەکەم بتوانن وەرچەرخانن بکەن کە ڕێکخراوێکی نموونەیی بن، بتوانن گۆڕانکاری دروست بکەن. بەداخەوە لە پڕۆژەیان بۆ ساڵی 2022 هەر کە ئێستەی گوێم لێ بوو هەستم کرد لە چواردیوارێکام هەمووی ئیمتیحانێکی بەیانی خەریکی خوێندنەوەی کتێبە، خەریکی ساڵۆنی فکریە، خەریکی تیۆریزمەکردنە، بەبێ ئەوەی لەناو پڕۆژەکەیانە و لەناو پڕۆژەی دەیەها ڕێکخراوی تریشا پرسیار بکا بەڕاستی کەسێکی دەستفرۆشی بازاڕ چی پێویستە، خوێندکارێک لە خوێندنگە چی پێویستە، دەرچووێکی زانکۆ کە بێکارە بێ ڕێکخراوی مەدەنی ئەبێ چی بۆ بکا، حزبێکی سیاسی کە لاسارییەکە ئەبێ ڕێکخراوی مەدەنی چی بکا، پۆلیس و دەسەڵات هەیە سەرکوتی دەنگی ئازاد، بیری ئازاد، جلی ئازاد، ڕەنگی ئازاد ئەکا، ڕێکخراوێکی مەدەنی ئەبێ چی بکا. بینیمان حەرەکەی خوێندکاری چەندە غائیب بوو لەناو ئەم خۆپیشاندانانەی کە خوێندکارانی هەموو شارەکانی کوردستان پێی هەستا لە پێناوی مافەکانی خۆیانە. تاقە ڕێکخراوێکی خوێندکاری نەبوو لەگەڵ ئەم حەرەکە خوێندکاریە بێت و شان بەشانی ئەوان دروشمەکانی ئەوان بە ڕاستگۆیانە بەرز بکاتەوانە. زۆرینەی ڕێکخراوەکانی ئێمە ڕێکخراوی فێمینیستی یان مافەکانی ژنان یان قسە لەسەر جێندەر و جیاوازی جێندەری ئەکرێ، حەتا لەو مەسەلەیەشا نەمان پێکاوە، دەقیقەن نەمان پێکاوە. ئەوەتەی ڕێکخراوی مافەکانی ژنان زۆرە، ژن کوشتن زۆرتر بووە، تەوهین و تەحقیر بە ژن زۆرتر بووە. کەواتە خەلەلێک هەیە لە تەرکیبەی کاری ڕێکخراوەیی لەم کۆمەڵگەیە کە خۆی ئەساسەن ئامانج لە دروستبوونی ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی بۆ ئەوەیە کە ژیانێکی شایستەتر و باشتر دروست بکرێت. لە دوای جەنگی سارد، لە دوای ئەم هەموو ئاڵۆزییەی کە تەکنەلۆجیا هاتۆتە ئاراوە، دنیا دنیایەکی ترە، خەڵک ماندووترە، کاری زۆرتر پێویستە، ئیحتیاجاتی ئیقتسادی، کەمالیاتی ئیقتسادی بۆ خێزان زۆرتر بووە، تاک زۆرتر ئەچەوسێنرێتەوە، ململانێکانی ژیان زۆرترە، دەزگاکانی دەوڵەت زۆرتر خەمی ئەوەیانە کە تاک گەشە بکا، بۆیە زووتر ئەیچەوسێننەوە. بۆیە لە دنیاشا ڕێکخراوی NGO، ڕێکخراوی ناحکومی زیاتر گەشەی کردووە تاوەکو بەرامبەر ئەم هێزە بوەستێتەوە، بەرامبەر ئەم وەحشیگەرییەی هەموو موئەسەسە تەقلیدیەکانی ناو کۆمەڵگە بوەستێتەوە. لە کۆمەڵگەی ئێمەشا وەکو عەرزم کردن هەر وامان کردووە، هاوکێشەکە هەر وایە، ڕێکخراوەکان عەدەدەکەی زۆر بووە، بەڵام بەشێکی کەم لە ڕێکخراوەکان توانیویانە ڕۆڵ و دەوری خۆیان ببینن. لە پێناسەی ڕێکخراوی ناحکومی کە بانکی نێودەوڵەتی کردوێتی ئەڵێ ئەم ڕێکخراوانە کە بە کولی لە دەوڵەت و لە بزنس و لە ڕەبح دابڕاون، ئیشی ئەسڵیان ئەوەیە کە معاناتی خەڵک هەڵکەن، ئیشی ئەسڵیان ئەوەیە کە جیاوازی نەهێڵن، ئیشی ئەسڵیان ئەوەیە کە پارێزگاری لە مافی جێندەری و ژینگە و زەوی. لەم پێناسە کورتەیە ئینجا ئێمە وانە سەر جادەی کۆمەڵگەی کوردی بزانین کە ڕێکخراوی مەدەنی چەند توانیوێتی لەسەر ئەم پێناسەیە خۆی بگونجێنێت. دنیای جیاواز لە کۆمەڵگەی ئێمە ئەوەندە زەق بۆتەوە هیچ کەسێکیش نایە قسەی لەسەر بکا کە بەڕاستی قێزەونە. گەڕەکەکان جیاوازن، سەیارە و ئۆتۆمبێلەکان جیاوازن، مجەمەعی سەکەنیان جیا کردۆتەوە بۆ خۆیان، جلوبەرگی خۆیان جیاوازترە لە ئێمە، زانکۆکانیان جیاوازن. خەستەخانەیان جیاوازە، بەڵام من دێم لێرە باسی تیۆریە. واقعا ئەمە بیرکردنەوەیەکی قوڵتری ئەوێ کە من چۆن هەستمە سەر پێ ئەم هەموو جیاوازیەکەم کەمان مناڵی گەڕێکێکی قوڕاوی چی تاوانێکی کردووە باوکی ناتوانێت بینێتە زانکۆی باوکو دایکێکی هەژار چ گوناحێکیانەیە مناڵەکانیان بە چاوێکی وا سەیرانەکەن کە بۆ نەمانتوانیوە لە مجەمەعێکی سەکەنی پێشکەوتووە ئێمە ژیان. ئەگەر ئەمانە ئیشی ڕێکخراوی مەدەنی نەبێ قسەی لەسەر بکا، لوتفەن ئێوە بفەرموون ئیشی ڕێکخراوی مەدەنی چییە؟ ئیشی ڕێکخراوی مەدەنی لە وڵاتی ئێمە بەرعەکس بووەتەوە، ئەوەیە کە لە هیچ شوێنێکی دنیای ڕێکخراوی مەدەنی و دەزگا ئەمنیەکان کۆک نین. قسە لەسەرەوە نییە دەزگا ئەمنیەکان خراپن ڕێکخراوی مەدەنی باشن، نا، بەڵام ئیشەکە وایە. بەڵام لە وڵاتی ئێمە ڕێکخراوی مەدەنی ئیشەکەی بووە بەوە، هەڵبەتە جارێکی تر ئەڵێم بە موتڵەقی قسە ناکەم، خەڵاتی ڕێزلێنان پێشکەشی بەرپرسە ئەمنیەکانی ئێمە. شەرمەزارییەکە لەم کۆمەڵگەیە دروست بووە و هیچ کەسێکیشمان ناین بە جورئەتەوە دەست بخەینە سەر ئەم ئازارە. وەکو جەنابی مامۆستا عەبدوڵا فەرمووی پەروەردە ئینجا پەروەردە ئینجا پەروەردە. چ ڕێکخراوێکی مەدەنی هەستاوە بەوەی هیچ نەبێت تاکەکانی چواردەوری خۆی پەروەردە بکات، ئیحترامی کۆمەڵگەکەی، ژیانی، زەوێکەی، دایکی، خوشکەکەی، هاوسەرەکەی بگرێت. خۆ ئەوانەی لە ڕێکخراوی مەدەنی کارەکەن زۆر جار لەوانەی دەرەوەی ڕێکخراوی مەدەنی کە بە نەخوێنەوار ناویان ئەبەن خراپتر ڕەفتارەکەن لە ناو کۆمەڵگە. بۆیە باشە لە یادی ڕێکخراوی ئازادبوونا قسە دەقیقەن لەسەر ڕێکخراوی مەدەنی و هەڵسوڕاوانی بزوتنەوە مەدەنیەکان بکرێت تاکو بە خۆمانا بچینەوە بزانین ئێمە خەریکی چین. تەنانەت ئەونە جیاوازیەکە لێرە قوڵ بۆتەوە شار و شار جیاوازە، دێ و دێ جیاوازە. کۆمەڵگەی ئێمە ئەونە بەرەو دواوە هاتووە. یەکێک لە وەزیفەکانی ڕێکخراوی ناحکومی ئەوەیە کە کۆمەڵگە بەرەو پێشەوە بەرێت. نزیکی 4000 ڕێکخراومان هەیە تازە بە تازە. ئێمە گەڕێینەوە بۆ نەزم و نیزامی خێڵ و خێڵگەرایی، عەشرەت و عەشرەتگەرایی. هەموو ڕۆژێ ڤیستیڤاڵی فڵان عەشرەتە، فڵان خێڵە، کە ڕێزی زۆرم بۆ هەموو ئەم عەشرەت و خێڵانە هەیە، بەڵام ئەمە نابێت لە تەرکیبی مجتەمەعی مەدەنیا جێی ببێتەوە. ناکرێ بەڕاستی ئێمە باسی ئیندیڤیدوالیزم و تاک و تاکگەرایی دەکەین، بەڵام لە تەنیشت دەستمانەوە کۆمەڵگە خەریکە لە خێزانیش دەرەچێ، گەڕاونەتەوە بۆ خێڵ، کوڕەکانی خێڵ هەمووی دەسەڵاتیان بەدەستەوەیە. کوڕەکانی خێڵ چەکیان بەدەستەوەیە. چی بکەین بۆ ئەوەی گۆڕانکاری لەمەیا بکەین؟ بۆیە هەمیشە کوڕەکانی خێڵیش ئەیانەوێ حزبی سیاسی بەو جۆرە بێت کە ئەوانیانەوێ، فکری سیاسی بەو جۆرە بێت کە ئەوانیانەوێ، بازاڕی بزنس بەو جۆرە بێت کە ئەوانیانەوێ، هەموو شتێک ئەوانەی گۆڕن. ئەگەر تروسکاییەکیش هەبێ هەمیشە خێڵ و خێڵگەرا ئەتوانن، بنەماڵە و بنەماڵەگەرا ئەتوانن کۆتایی پێ بێنن. دوو حزب لە ناو دەسەڵاتی سیاسی ئەم وڵاتەیە و هەموو ئەحزابەکانی تریش چواردەوریشیان هەمووی خاوەنی مەکاتبی ڕێکخراوی مەدەنی و جەماوەرین، توانیویانە چی گۆڕانکارییەک بکەن لەوان بەجێ ئێڵین ئەم هەموو ڕێکخراوە ناحکومیە غەیرە حزبیە ئەوان توانیویانە چی بکەن. لە کۆتاییدا من ئومێد دەکەم ڕێکخراوی ئازادبوون و هەموو ڕێکخراوەکانی تریش تاقیقی لانی کەمی ئەو دەستور و پرنسیپانە بکەن کە خۆیان لە بەرنامەکانیانە نووسیویانەتەوە. واز بێنن لە شتی خەیاڵی، واز بێنن لەوەی کە بەڕاستی خەریکی هەندێک شت بن کە لە کۆمەڵگەی ئێمە نییە. کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکی دووڕەنگی لێ دەرچووە. هەژاری و کاپیتاڵیزم خەریکە بە تەواوی دیوارێ لە بەینمانا دروست دەبێت، دوایی هەموومان دژی یەکە بین. ئومێد دەکەم. سڵاوتان لێبێت، من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لێرەم. تەبعەن هەموو کۆبوونەوەکان و هەموو کۆنفرانس و پانێڵەکان هەمووی لە پێناو ئەوەیە کە تاکە کەس بتوانێت خۆشگوزەران بێت، هەست بە ڕەزامەندی بکات، بەڵام هەمیشە لە زۆربەی چەمکەکانی کە هەیە دەروونناسی ئەخیر شتە ئەبێ ئێمە بین ئەوەی کە کۆمەڵناسی کردوێتی، ئەوەی کە سیاست کردوێتی، لەوەیا شتێک هەڵبهێنجێنین. من کە ئەمیز ئەم بابەتە ئامادە بکەم، ینی لای خۆم یەک دنیا پرسیار هەبوو، ئێستا لەوانەیە بابەتەکە هەر بە پرسیار بڕوات کە لە نێوان تاکگەرایی و کۆمەڵگەرایی و بە تایبەتی ئەوەی کە بەڕێز کاک ئالان باسی کرد، ئەوەی کە ئێمە ئەبێ بە دوای شتێکی عەمەلییا بگەڕێین، ئیتر پێویستیمان بە تیۆری نییە. تاکگەرایی و کۆمەڵگەرایی چەمکێکی ڕامیارییە و چەمکێکی کۆمەڵناسییە، یانی ئێمە ناتوانین لە دەروونناسییا پیادەی بکەین بڵێین ئەم قوتابخانەیە کۆمەڵگەرایی بەلاوە موهیمە، ئەم قوتابخانەیە تاکگەرایی بەلاوە موهیمە. یانی کە ورد دەبینەوە لە خودی تاک ئەبینین زۆر لایەنگیری پێویست نییە. لە بواری دەروونناسی یعنی مناقەشەی زۆر هەڵ ئەگرێت چونکە ئەوەی کە لە دەروونناسیە زۆر زۆر گرنگە ئاستی ڕەزامەندبوونی تاک خۆیەتی ئاستی ئەو ڕەزامەندیەی کە بۆ ژیانی خۆم هەمە ئاستی ئەو دەروون دروستیەی کە هەمە سەلامەت بم لە ڕووی دەروونیەوە وە چ هەستێکم هەبێ بۆ خۆم ئاستی دەروون دروستی پێشووتر باس دەکرا کە کەسەکە نەخۆشی دەروونی نەبێت یان گرفتی دەروونی نەبێت ئێستا چۆتە سەر ئەوەی کە تۆ ئەبێ هەستێکی باشت هەبێ بەرامبەر بە خۆت و هەستی ڕەزامەندیت هەبێ لەو ژیانەی کە هەتە و توانای ڕووبەڕووبوونەوەی ئەو گرفتانەت هەبێ کە تۆ ڕووبەڕووت ئەبێتەوە. مناقەشەکە لێرەیە ئەوەیە کاتێک کە ئێمە بەدوای هۆکار و چارەسەری گرفتە کەسیەکانمان ئەڕۆین من لێرە کە ئەڵێم تاک وشەی تاکگەرا مەبەستم نییە تاک وەکو یەک دانە یەک دانە شەخص ئەمانەوێ باسی بکەین ڕەزامەندی تاک گرنگە ئەو هەڵسەنگاندنەی کە خۆی بۆ خۆی هەیەتی ئەوەی کە ڕۆجەرز باسی ئەکات کە تۆ چ هەستێکت هەیە بۆ خۆت چ پێناسەیەکت هەیە بۆ خۆت جا ئێستا گەر هەر هەمومان بڕۆینەوە سەر تەعریفی خۆمان دیسان ئەچینەوە سەر بابەتە سیاسی و بابەتە کۆمەڵایەتیەکەی کە هەمانە کۆمەڵێک هۆکار هەن یعنی هەنێک جار ئەو هەستەی کە بۆ خۆت هەتە و ئەو کۆمەڵگەیەی کە تۆ تیایا ئەژی و ئەبێ بە هۆکار بۆ دروستبوونی گرفتی دەروونی کە لە تۆیا هەیە و هەنێک جاریش هەر لەناو ئەو collectivism ەیە ئێمە ئەبێ بە دوای چارەسەریەکەیا بگەڕێین یعنی هەم ئەبێ بە هۆکار و هەم ئەبێ بە چارەسەر هەم ئەبێ بە دەرد هەم ئەبێ بە دەرمان لێرەیە ئەگەر بێت و بێنە سەر ئەو بابەت ئایا ئەم کۆمەڵگەراییەیە وای کردووە ئێمە گرفتی دەروونیمان هەبێ یان ئەبێ تاکگەرا بین بۆ ئەوەی دوور بین لە گرفتی دەروونی ئەمە دیسان مناقەشەیەکی تر هەڵەگرێتەوە چکە لە ئەساسا ئەو ئاستی دەروون دروستی و سەلامەتیە دەروونیەی کە من هەمە بەشێکی بنەمایەکی بایۆلۆجی هەیە بنەمایەکی ویراسی هەیە گوێزەرەوە دەماریەکانە لە مێشکە ینی کەسێک کە تووشی خەمۆکی ئەبێ من لە زۆربەی شوێنەکان ئەوتێ مەعاش نییە کێشەی کۆمەڵایەتی هەیە دامەزراندن نییە بۆیە خەڵک تووشی خەمۆکی ئەبێ بۆیە خەڵک خۆی ئەکوژێ ینی لە زۆربەی شوێنەکان ئێمە ئەبێ بەدوای ئەوە بینە معادلەیە ڕاست بکەینەوە کە ئەمە base ێک و بنەمایەکی بایۆلۆجی ینی ئامادەباشی بایۆلۆجی تۆیە هیچ پەیوەندی بەوە نییە لە کۆمەڵگایەکی دواکەوتوو لە پێشکەوتوو لە هەر شوێنێک بیت بەڵام بەشی دووهەم هۆکارە ژینگەییەکەمان هەیە، شێوازی ژیان، ئەو سیستمەی کە تۆ تیایا ئەژی، ئەو زەبرانەی کە ڕووبەڕووی بوویتەتەوە، ئەو کیمیاباران و ئەنفال و ئەم ڕووداوانەی کە دوابەدوای یەکتری کە یەت، یانی تۆ کاتێک گرفتی دەرووندروستیت بۆ دروست دەبێ کە تۆ ئامادەباشی بایۆلۆجیت هەبێ و هۆکارەکان ئەبێتە هۆی ئەوەی تۆ ئەڵێ ئەیتەقێنێتەوە. ئەگینا بۆچی من لە خێزانێکم لەگەڵ خوشکێکم لەگەڵ برایەکم یان لەگەڵ ڕەفیقێکم لە یەک شوێنین ڕووداوێکی زەبراوی توندوتیژی ناعەدالەتی چزانم هەر شتێک کە ئێوە باسی ئەکەن ئەبێ بە ڕووداوێکی زەبرای بۆ کە ڕوو ئەیا تەسیر لەسەر من دانانێ بەڵام تەسیر لەسەر ئەوەی تەنیشتم دائەنێ تەسیر لەسەر خوشکەکەم دائەنێ ڕاستە هۆکارە ژینگەیەکە یەک هۆکارە بەڵام بنەمای بایۆلۆجی ئێمە زۆر زۆر مهمە کە ئەمەش دیسان مناقەشەی لەسەرە کە یەکلایی نەکراوەتەوە لە ساڵ چەنی هۆکاری گرفتە دەروونیەکانمان بایۆلۆجیە لە ساڵ چەندێکی ژینگەیە بەڵام ئێمە لەبەر ڕیکلامەکانی کە ئەیکەین لەبەر مزایدە سیاسیەکانی کە ئەمان بێت ئەبینین لە ڕاگەیاندنا ڕۆژ تا ئێوارە بابەتە دەروونیەکان لە خۆیانەوە ئەیبەستنەوە بە بابەتە کۆمەڵایەتیەکان بەبێ ئەوەی کە چڕ ببنەوە ئەو توێژینەوانەی کە بە ئەنجام گەیەنراوە. ڕاستە لەو کۆمەڵگایانەی کە تازە لە گەشە سەندنان، دواکەوتوون، توندوتیژیان تیایە، ئەگەری زۆری ئەوەی کە کەسەکان دەروون نادروست بن زۆرترە، بەڵام ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە هەر هەموومان base ێکی بایۆلۆجیمان هەیە، هەموومان هەستیاریمان هەیە، هەموومان بۆمان گوازراوەتەوە، یانی من ئەم ئەم ئامادە باشیەم تیا هەیە بەڵام هۆکارەکە لە منە ئەیتەقێنێتەوە کە ئەمە زۆر لە بەرچاو ناگیرێ بۆیە کە یەینە سەر ئەوەی دیسان بڵێن ئایا ئەمە کۆمەڵگەراییەکەی وای کردووە تاکگەراییەکەی وای کردووە من ئازادیم هەیە من ئازادیم نییە و ناعەدالەتی کە بەڕێزیان باسی کرد دیسان یەک دنیا پرسیاری تر دروست ئەبێت کە زۆر کەسیشمان هەیە لەناو ئەو بارودۆخەیە توانیویەتی خۆی دەرباز بکە کە ئێستا باس لە بیردۆزی دەروونناسی تاک ئەکەین کە ئالفرێد ئادلەرە کە باس لەوە کە کەسەکە خۆی ئەیەوێ زاڵ ببێ بەسەر ئەو کەم و کورتیانەی کە هەیەتی. ئەگەر بگەڕێینەوە بۆ تەعبیرە عامەکەی کە تاکگەرایی و کۆمەڵگەرایی هەیەتی، مەسەلەن ئەبینین لە تاکگەراییە تۆ ڕیزبەندی یەکەم ئەیەی بە ویستەکانی خۆت، بە ئامانجەکانی خۆت و لە بەرامبەرا کۆمەڵگەرایی تۆ. فکرێکی بۆ فکرێکی عام بۆ ئامانجێکی عام و گشتی هەوڵ ئەیت. لێرە پرسیارێکی ترمان بۆ دروست ئەبێتەوە لە کۆمەڵگای ئێمەیە کە ناسەقامگیری هەیە کە سیستماتیک نییە ئەگەر هەر هەمومان با بڵێن با تاکگەرایانە بژین ئەی کێ کێ هەوڵ ئەیا سیستمەکە دروستکە بە بڕوای من ئەمە بڕوای شخصی خۆم لەسەر بنەمای ئەوەی کە لە 2011ەوە بەرکەوتنی ڕاستەوخۆم هەیە لەگەڵ گرفتی دەرونی تاکەکانە لە هەموو ئاستە جیاوازەکانە ئەبینین ئێمە تا ڕاددەیەک ئەبێ مەرحەلەی کۆلکتیڤیزمەکە بە ڕێکوپێکی تێ بپەڕێنین، سیستمێ دروست بکەین کە لە کۆمەڵگەراییە ئێمە قوربانیدانمان پێویستە، یانی ئەگەر ئەو کۆمەڵگەراییەی کلتوری پێشووتری ئێمە نەبووە ئێمە بە ئازادی نەمانەتوانی لێرەدا بژین. کە یەک دنیا خەڵک قوربانییە بە گیانی خۆی، بە خەونەکانی خۆی لە پێناو ئامانجێکی گشتییە. بۆیە لێرەیە ئەگەر بمانەوێ یەکسەر بە گەنجەکان یەکسەر بڵێن تاکگەرایی و کۆمەڵگەرایی ئەمیان زەڕبێکی لێن و ئەمیان سەحێکی لێن یەک دنیا فەوزای تر دروستە بێ یەک دنیا بۆشایی ترمان بۆ دروستە بێت. خەریکە وەکو سیاسی قسە ئەکەم با بچمەوە بارە دەروونیەکەی کە هەیە لە چارەسەری و لە هۆکاری نەخۆشیە دەروونیەکانە ئەنی ئێمە زۆر کەس هەیە لە زۆربەی توێژینەوەکانی کە هەیە باز لەوە ئەکە هەمووی توێژینەوەکانی لە دەرەوە کراوە ئەگەڕێتەوە بۆ collectivism. هەمووی ئەڵێ بگەڕێنەوە بۆ کۆمەڵگەرایی لەبەرەوەی یارمەتیمان ئەیا بە تایبەتی لە ماتەما لە تەعزێباریە لە توشبوون بە خەمۆکیە لە توشبوون بە زەبری دەروونیە لەوانەیە addict ە بن بە مادە کحولیەکان. ئەڵێت ئەم شێوازی ژیانکردنی کۆمەڵگەراییە دەرمانە و یارمەتیت ئەیا و individualism بۆتە هۆی ئەوەی کە کەسەکە زیاتر هەست بە تەنیایی بکا، هەست بە گۆشەگیری بکا، هەست بە نامۆبوونی خۆی بکات لەو کۆمەڵەی کە هەیەتی. کەواتە لێرەیە دیسان ئێمەیە کە ئێمە لە کۆمەڵگایەکی هێشتا نەبووە بە سیستم، هێشتا فەلسەفەیەکی پەروەردەی وازحمان نییە، یانی نازانین پەروەردەی ئێرە ئەیەوێت چ جۆرە تاکێک پەروەردە بکا، کە تۆ فەلسەفەیەکی وازح نییە. بە تەسەوری من قسەکردن لەسەر تاکگەرایی و کۆمەڵگەرایی لە بوعدە دەروونیەکەی و بتەوێت دەروون دروست بێ یعنی زۆر زۆر پرسیاری پیا دروست ئەبێ کە ئەم کەسە هێشتا خۆی سەر لە خۆی دەرناکە هێشتا لە یەک دنیا مناقەشەیە لە ناخی خۆی. عادەتەن زۆربەمان مەسەڵەن زۆر کەس قەراری ئەوە ئەڵێ من تاکگەرا بم دوای خەونەکانی خۆم ئەکەوم چی ئەکەم چی ناکەم okay بەڵام ئەڕوات هەموو شتەکان ئەکات دواتر یەتەوە داوا لە کۆمەڵگەرایی ئەکاتەوە ئەوێ پیشانی کۆمەڵی باتەوە یەڵا تەپڵەم بۆ لێن یەڵا بڵێن ئافەرین یەڵا پۆستی ئەکەم لایکی کەن یعنی ئێمە هێشتا ئەوانەشی کە ئیدعای تاکگەرایی ئەکەن دوایی بۆ ئەخیری فلیمەکە یەنەوە بۆ ناو کۆمەڵگەراییەکە. بەشێکی زۆری لەوانەی کە زۆر زۆر بەتوانان ئێمە کەسی زۆر زۆر ئەکادیمی باشمان هەیە لەسەر ئاستی کوردستان من یەکەم وەجبەی دە کەسی بووم کە لە ماستەری clinical psychology وەرگیرام چەنی ئیشەکە ئەو دە کەسە کوان ئەوانی تر کوان هەمووی ئەڕوات کە پیرە بێ بۆ من یەتەوە من بۆچی مەکە پیرە بێ بۆی کە ئیسراحەت بکە یەتەوانێ یەتەوە بۆ باوەشی کۆمەڵگەراییەکە بۆ من یعنی هێشتا یەکلایی نەبۆتەوە ئایا ئەمە individualism پەیڕەو ئەکا یاخود collectivism ئەنی هەر نازانێ لە کامەیانە بێ خۆی بدۆزێتەوە بۆیە کە ئەگەینە سەر گرفت و نەخۆشی دەروونی قەرار ناین لەسەر ئەوەی تۆ زۆر پەیڕەوی لە عایلە و عەشیرەت ئەکەی بۆیە ئەمە بۆ بە گرفتی دەروونی دایک و باوکت دیکتاتۆرە لە ماڵەوە ئەوێ فکرێکی عامی هەبێ نەوەڵا تۆ لەم کێفە وەرە دەرەوە نا پێویست بەوە ناکەم من قەراری بۆ بەم تۆ لە کۆمەڵگەراییەوە بێنمە تاکگەرایی خۆی قەرار ئەیا گرفتە دەروونیەکەی بە چی دروست بووە تۆ قەرار ئەی زۆر کەیس هەیە هاتووە ئەڵێ مەسەلا من تووشی خەمۆکی بووم یان فڵانە گرفتی دەروونیم هەیە ناڕازی بوونم هەیە لە ژیانی خۆم لەبەرەوەی هەستەکەم لەلایەن کەسی ترەوە من قبوڵ کراو نیم collectivism ەکەی ئەوێت کۆمەڵگەراییەکەی ئەوێت یعنی خودی کەسەکەیە بە تەسەوری من قەرارەکە ئەیات کامە بیەوێ زاڵ ببێ بەسەر ژیانی خۆیان بەڵام کە بین لەسەر ئاستێکی بەرزتر لەسەر چەمکەکە ئیش بکەین هێشتا ئیشی لەسەر نەکراوە بەس ئەوەیە لە کۆمەڵگایەکی کۆمەڵگەرای زۆر زۆر خەست و خۆڵەوە لە پڕ چەندانەی قوتە بنەوە ئەیانەوێ ئێمە تاکگەرا بین بەبێ ئەوەی بە پردەکەیا بڕوا بەبێ ئەوەی بزانێت چ تەئسیرێک لەسەر دائەنێ. ئەوەی کە لە بواری سایکۆلۆژیە بە دەقیقی ئیشی لەسەر تاکایەتی کرد چونکە لە زۆربەی نەزەریەکانە بەدوای هۆکاری دروستبوونی کەسایەتی و شخصیەتی فڵان بۆ وایە و. چ ئەوەی لە دەروونناسیە هەیە عیلمێکە ئەکۆڵێتەوە لە دەروونی تاک. دەروونی تاک چییە؟ یانی لە زۆربەی شوێنا کە ئەپرسین یانی جاری لە بوارەکەشا ئەچەقێ. دەروونی تاک بیرکردنەوەیە، ئیحساسەکانە، ڕەفتارەکانمانە کە ئەنجام دەدەین، ئاستی ئەو ڕەزامەندبوونەیە کە خۆت لە خۆت ئەدرێ. بۆیە کاتێک کە تۆ ئەم لێکۆڵینەوەیە ئەکەی و ئەتەوێ تێبگەی لەو بوارەیە زۆر جار بۆ هۆکار ئەگەڕێن ئەمە ڕەمەکەکان و ئەمە لاشعور و ئەمە هۆکاری کۆمەڵایەتی و ئەمانە بەڕێوەی ئەبات بەڵام ئەوەی کە ئالفرێد ئادلەر کە هاوزەمانی فرۆیدەوە جەختی لەسەر کردەوە پاڵنەری ڕەمەک و لاشعوری لابرد وتی هەموومان بە هەستی خۆبەکەمزانین لەدایک دەبین هەموومان کاتێ ئەبینین دایکمان ئیشەکان ئەکا برایەکی گەورەترم هەستەکەم من بێتوانام ئەمەوێ زاڵ ببم بەسەر نەقسەکانی کە خۆم هەمە لە ژیانی خۆمە کەواتە بۆ یەکەم جار من هەوڵی دەروون دروستی ئەیەم من هەوڵی ژیان کردن ئەیەم بەوەی کە خۆم ئامانجێک بۆ خۆم دیاری بکەم یعنی خۆم تەحدیدی ئەکەم نەوەکو بگەڕێمەوە بۆ ئەو هۆکارانەی کە بۆتە هۆی ئەوەی کە من ژیانێکی نائارامم هەبێ بۆیە مەسەلەن کە ئەگەڕێتەوە بۆ ئەو بەراوردکردنەی کە ئێمە هەمانە بۆیە تەسەور ئەکەم ئەم نەزەریەیە تا ڕادەیەکی زۆر بگونجێ لەگەڵ فەرهەنگی ئێمەیە لەبەرەوەی شکاندنەوەمان زۆر زۆرە ئەزێتدانمان زۆر زۆرە و هەستکردنی بە کەمیمان زۆر زۆر کە یعنی چەندێکمان شانازی بە کوردبوونی خۆمانەوە ئەکەین چەندێکمان وشە کوردیەکان ئەزانین و بەڵام هەر حەزەکەین وشە ئینگلیزی و عەرەبیەکەی لە پاڵا بەکار بهێنین یعنی یەک دنیا کەم و کورتیمانە یەک دنیا میکانیزمی بەرگری بەکار ئەهێنین بۆی بڵێم من شتێکی جیاوازترم من شتێکی زۆر زانترم لەوەی کە هەیە لە ناو کۆمەڵگەیە. بابەتێکی تر کە دیسان هەمانە بابەتی ئەوەیە کاتێک کە کەسێک ئەیەوێت تاکگەرا بێت یعنی بە مطلقی هیچ کە ناتوانین ببین دیسان لەگەڵ مەوزوعی خۆپەرستیایە کە گرێتەوان یعنی ئەمەش دیسان لەگەڵ سایکۆلۆژیا تووشی مشکیلە ئەبێت ئەڵێ کە مەسەلەن تۆ ئەتەوێ ئەنانی بی تۆ ئەتەوێ بەس دیسان دوای خەون و خەیاڵەکانی خۆت بکەوی بەڵام ئەوەی کە بمەوێت لە کۆتاییە بیڵێم بوونی هەستێکی باش بۆ خۆت بوونی ئاستی ڕەزامەندبوون بۆ خۆت کە هەت بێ و ئاستی دەروون دروستیەکە زۆر نەبەستراوە بەوەی کە بڵێن تۆ تاکگەرای یان کۆمەڵگەرای. هەرچەند ئێستا لە دنیاە عادەتەن سیستمی سیاسیش بەحسەکان ئەبا بەڕێوە وەکو چۆن بەکارهێنانی زۆری مۆبایل وەرە 20 سەعات بەکاری بێنە بۆی نەخستیتە لیستی ئالوودە بوون بەڵام یاری ئەلکترۆنی بۆ تەحدید کردووی لەبەرەوەی بزنس و فکرێکی لە پشتەوەیە لە ڕێبەری دەستنیشانکردنی نەخۆشیە دەروونیەکان عەینەن شت بۆ مەوزوعی لەبەرەوەی تاکگەرایی زاڵ بووە یەک research بۆ ئەکات و ئەبینێ کۆمەڵگەرایی بە کەڵکی ئەوەیە کەسەکە دەروون دروست بێ. ئۆکەی لای خۆمان لەبەرەوەی ئەم زاڵبوونی فکری عەشیرەتی و فکرە عامەی کە هەیە وات لێ ئەکا وردە وردە بڕۆی بزانی تاکگەرایی فریاد ئەکەوێ یان نا. بە تەجروبەی ئیشکردنی عەمەلی خۆم لەگەڵ کەیسە، چونکە من چارەسەری دەرمان نیم، psychotherapy یە، چارەسەری تەکنیکی عیلاجیە، یانی ئەوەم نەبینیوە کە یەکێک بڵێم وەرە لە کۆمەڵگەرایی و ببە تاکگەرا تۆ happy ئەبیت و خۆش ئەژیت و لە تاکگەراییەوە بڕۆ بەرەو کۆمەڵگەرایی. بۆیە ئەمە دیسان موناقەشەیەکە کە ئەچێتەوە ناو بابەتی ئازادی کە ئێمە بمانەوێت کۆمەڵگا بە چ ئاڕاستەیەکە بیبەین. هەروەکو باس لە پەروەردە کرا بزەبت بناغەکەی پەروەردەیە، بەڵام پەروەردەیەکیش کە فەلسەفەیەکی ڕوونی لە پشتەوە بێ. سپاس بۆ ئێوە بۆ گوێگرتنتان. پرسیارەکانیش دواترتان. دووبارە سپاس خاتوو ژنێکێک بەشداربووی پێمان یاسین عومەرە لە بابەتی چارەنووسە خەمگینەکانی تاک لە خۆرهەڵاتدا کە خوێندنەوەیەکی سۆسیۆلۆجیانەیە. فەرموو کاک یاسین. ئەم کاتتان باش من پێ شەش ساڵە هەوڵێم خۆم بکەم بە یاسین ئافتاو لێرە کردیانەوە بە یاسین عومەر. بەرنامەی سیمینارەکەی تەوان سڵاوتان لێبێ بە خێراتنتانەکەم هەموو ئازیزانی کە لێرە ئامادە بوون بەشێک لەو هاوڕیانی کە بە ڕەنگە بە بانگێشتی تایبەتی من هاتبن بەرنامەی سیمینارەکەی من بەم شێوەیە یەکەم چەند سەرنجێکی گشتی خەمە ڕوو دووەم سەرنجە سۆسیۆلۆجیەکانی تایبەت بە تاکگەرایی لە خۆرهەڵات پێشکەشەکەم دواتریش نمونە شکستخواردوەکانی بزاڤی تاکگەرایی لە خۆرهەڵات عەرزی جەنابتانەکەم طبعا مەبەستم لە خۆرهەڵات دەبێ ڕوونکەمەوە مەبەستم لە خۆرهەڵاتی ئیسلامیە یاخود ئەو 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 شوێنەی کە تیایە جیهانی ئیسلامی تیایە بە خۆرهەڵاتی ئەوی ناوەڕاستەوە بە باکووری ڕۆژهەڵاتی ئاسیا و وڵاتانی ترکیایەتی. بە گشتی سەرنجەکانم لەسەر ئەوەیە. طبعا لە ئیسرائیلیشی تیایانی لە خۆرهەڵاتی ناوەڕاست ئیسرائیل دەکەوێتە چوارچێوەی ئەو قسەکردنەوە کە نەبێت. چەند سەرنجێک کە گرنگە بیخەمە ڕوو. یەکەمیان تاکگەرایی خۆی وەکو فکرێک وەکو فەلسەفەیەک ئێستا لە دنیایە لە قەیرانایە. یعنی ئێمە باس لە شتێک دەکەین کە ئێستا خۆی قەیرانی گەورە ڕووبەڕووی بۆتەوە لە کۆمەڵگە خۆرئاواییەکانە، بە ئەوروپا و بە ئەمریکای باکووریشەوە گەڕانەوەیەکی زۆر زۆر هەیە بۆ شەعبەییەت، بۆ کۆلێکتیڤیزم، بۆ مێگەلگەرایی، دەرچوونی سەرۆکەکانی وەکو ترەمپ و لە بەڕازیل پیاوێکی وەکو بۆلسۆنارۆ، لە بریتانیا جۆنسن، لە بەشێکی زۆر لەو حەرەکە شەعبیانەی کە لە ئیتالیا و لە هەنگاریا و ئەوانە هاتوونەتە سەر دەسەڵات، بەشێکی زۆر زۆریان reaction یاخود پەرچەکرداری ئەو تاکگەراییە قووڵەیە کە لە بەشێک لەم کۆمەڵگایانە ئیشی کردووە. ڕەنگە لە بەڕازیل تۆزێ جیاواز بێ، لەبەری سەر بە جیهانی خۆرئاوانی سەر بە ئەمریکای لاتینە، شەپۆلی فەلسەفەی تاکگەرایی یاخود ئەوەی کە چۆتە ناو بەڕازیلەوە خودی فەلسەفەی تاکگەرایی خۆی نییە، شتێکی ترە کە دوایی ئاماژێکی پێم لێرە. کەواتە تاکگەرای خۆی لە قەیرانایە و بە درێژایی هاتن دەرکەوتنی لە خۆرئاوایە هەمیشە ڕەوتێکە بۆ کە ڕەوتی هۆلیزمی پێ وتراوە یاخود ڕەوتی هۆلیستی کە لە تقریبا لە دۆرکایمەوە لەدایک بووە، بە هەمیشە تێبینیەک لەسەر تاکگەرایی هەبووە، بەڵام خۆرئاوا هەمیشە توانیویەتی پەتەکانی تاکگەرایی یاخود سیستمی خۆرئاوایی بە تایبەتی سەرمایەداری لێزان بۆ لەوەی کە بە نوعێ لە نوعەکان ڕایەڵەکانی تاکگەرایی پێ بوو لە کوێ پێویست بێ بواری بۆ فراوان کردووە، لە کوێشا پێویست بێ توندی کردوێتەوە و پاشەکشەی پێ کردووە. تاکگەرایی وەکو وتم فەلسەفەیەکی موقەدەس نییە، ڕەخنەگرتنی زۆر زۆر لێ هەیە. تەنانەت سایکۆلۆجیستێکی وەکو ڤیکتۆر فرانکڵ کە خاوەنی مێتۆدێکی تێراپیە چوارچێوەیەکی ئیضافەکەیتەوە کە چوارچێوەی لە مێتۆدێکی بە ناوی مێتۆدی لۆگۆتێراپیەوە، کاتێک کە باس لە هەرەمەکەی دی ماسلۆکە، پێی وایە کە خۆرئاوا، هەموو تراژیدیەکانی خۆرئاوا لەسەر لوتکەی هەرەمەکە کە بریتیە لە self actualization یاخود تەحقیقی زات لەوایە کۆبۆتەوە. لەبەرئەوەی ئێمە کۆمەڵگایەکی کۆمەڵ ئەڵێ کۆمەڵگەی خۆرئاوایی، تەوان وتەکان قسەکان هی ڤیکتۆر فرانکڵە هی من نییە، ئەڵێ کۆمەڵگەی خۆرئاوایی ئێمە کۆمەڵگەکەمان تووشی یعنی ئالوودەمان کرد بە ڕۆحێکی تەنافوسی زۆر زۆر خراپەوە کە وای کرد هەر تاکێکمان کرد بە دوورگەیەک و ئەمانە هەرێکیان پرۆژەی خۆیان دروست کرد و لە ئەنجامیشا پرۆژەکان بەریەککەوتن. بۆیە پێویستمان بەوەیە کە سەقافەی خۆرئاوایی، فەلسەفەی خۆرئاوایی لە تەحقیقی زات تێپەڕێ بێ، زات یا خود شتێکی هەبێ کە بەس لە خۆیان کۆ نەبێتەوە، دەرچوونێکی هەبێ بۆ ئەوی دیکە و ڕایەڵێکی پەیوەندی هەبێ لەگەڵ ئەوی دیکە. داهاتووی تاکگەرایی ڕۆشن نییە، ئەوەش یەکێکی دیکەیە لە سەرنجەکانم، لەبەرئەوەی زانست ئێستا ئیتر لە هەڕەتی گەنجێتی خۆیەتی، لە قۆناغی هەراشبوون و باڵغبوون تێپەڕیوە، ئێستا گەنج ئێستا مەرحەلەی گەنجێتی خۆیەتی. ئەوەی کە من ئاگاداری زانستم و ئاگاداری توێژینەوەکانم، بەشێکی ئەوەی کە خۆم ئاگام لێیەتی، زانست بەرەو شوێنێک ئەڕوا کە ڕۆحی کۆلێکتیڤیزم زۆر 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 زاڵەکە و مەجالی یاریکردن بە بە کۆمەڵگەی بەشەری بە ئاراستەی زۆر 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 فراوان لە ئارادایە. بەڕاستی ئەوەی کە زانست و بە تایبەتیش ئەو لایەنەی زانست، ئەو لایەنە پراکتیکەی زانست کە سیاسەت ئەتوانێت بەکاری بێنێ، مەجالێکی زۆر زۆر زۆری تیایە کە ڕۆحی مێگەلگەرایی و کۆلێکتیڤیزم زۆر زۆر بە توندی ئاڕئی کا و مەجالی یاریکردنی تاکەکان ڕەنگە لە ئارایە یاخود زۆر بەرتەسک بێت یاخود لە ئارایە نەمێنێ. تاکگەرایی سەرنجێکی دیکەم، تاکگەرایی جیاوازە لە خۆگەرایی یاخود لە خودپەرستی. ئەوەی لە کۆمەڵگای ئێمە ئێستا دەرکەوتەکانی دەبینین بەشێکی زۆر زۆری بریتیە لە خۆپەرستی خۆگەرایی. یعنی لە تاکگەرایی یا تەمان فەلسەفەی تاکگەرایی فەلسەفەیەکە عەقڵانییە، فەلسەفەیەکە بە تەنیا تەرکیزی لەسەر نییە کە تاک ئەبێ خۆی بێت و ئیتر نوقتە سەری بێ، نەخێر تۆ خۆتیت، بەڵام لە هەمان کاتدا چۆن ڕایەڵی پەیوەندی لەگەڵ خۆیەکانی ترا، لەگەڵ تاکەکانی ترا دروست دەکەیت و بە کۆ چۆن سیستمێکی پەیوەندی communication. بۆ ئێستا لە خۆرئاوا مەسەلەی زانستی communication ئەوەندە برەوی هەیە، یعنی communication ئێستا یەکێکە لەو لقانەی کە زۆرترین یەکێکە لە لقەکان کە یاخود یەکێکە لەو ڕشتە و پسپۆرانی کە لە خۆرئاوایە زۆر زۆر خەڵکانێکی زۆر زۆر خەریکی. بۆیە لە کۆمەڵگەی ئێمەیە ئێمە زیاترەوەی کە بە ئێمە گەیشتووە بریتیە لە فەلسەفەی خۆگەرایی نەک فەلسەفەی تاکگەرایی. چونکە فەلسەفەی تاکگەرایی فەلسەفەیەکی عەقڵانییە بە نوعێ لە نوعەکان سیستمێکە کە تاکەکان لە بۆتەقەی ڕایەڵی یاخود سیستمێکی ڕایەڵەگەڕایە. بەیەکەوە کۆکاتەوە بە ئاراستێک ئەیان جوڵێنێت. کۆمەڵگەی نەریتی ناتوانێت تاکگەرا بێت. هەتا کۆمەڵگاکە نەریتی بێ و تەجاوزی عەقڵەتی نەریتی نەکا زۆر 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 ئەستەمە تۆ بتوانی تاکگەرایی لە کۆمەڵگای جێبەجێ بکەیت. ئەزموونەکان تەقریبا تەبعەن لە لە فەلسەفەی خۆرئاواییە، لە سۆسیۆلۆجیای خۆرئاواییە، هەروەها لە ئەنسرۆپۆلۆجیا و لە سایکۆلۆجیا تەماشاکردنی خۆرهەڵات بەو ڕۆحێتەیە، بەوەی کە خۆرهەڵات ناتوانێت تەجاوزی کۆلێکتیڤیزم بکا و لەبەر ئەوەی مەنبەعی ئایینەکان و میسۆلۆجیایە هەر بە مەنبەعی ئایین و میسۆلۆجیا ئەمێنێتەوە و ناتوانێت یعنی زۆر بە تایبەتی لە بواری سۆسیۆلۆجیایە یعنی ئێمە زۆر زۆر سۆسیۆلۆجمان هەیە کە پێ لەسەر پێداگرە لەسەر ماکس وێبەر یەکێکە لەوانەی کە پێی وایە تەنیا لە خۆرئاوا ئیمکانی تەحقیقکردنی تاکگەرایی هەیە، لە دەرەوەی خۆرئاوا مستەحیل ناکرێت. و لە ڕاستیش ئەوەی کە تا ئێستا بینیومانە ئەم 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 تێڕوانینەی ماکس وێبەر یعنی تا ئێستا بە درۆ نەخراوەتەوە، چونکە لە دەرەوەی خۆرئاوا ئێمە یاخود تەنانەت ئەو کۆمەڵگانیش لە دەرەوەی خۆرئاوان کە تەحقیقی جۆرێک لە لە تاکگەراییان کردووە، توانیان فەلسەفەی تاکگەرایی پەرە پێ بەن، یعنی ئەو کۆمەڵگانە هاتوون فەلسەفەی تاکگەرایان لە خۆرئاوا وەرگرتووە و بە نەوعێ لە نەوعەکان customize یان کردووە یاخود localize یان کردووە. بۆیە ئەو ئەو تێبینیە زۆر گرنگە. لێرە ڕەتدانەوەیەکی زۆر زۆر هەیە بەوەی کە ئەوانە racist ن، بە نەوعێ لە نەوعەکان تێڕوانینێکی خۆرهەڵاتناسانەیان هەیە و بە جۆرێ لە جۆرەکان پێداگرن لەسەر Eurocentrism، لەسەر logocentrism، چوزانم هەرێکێک لەو لەو موسەڵەحانەی هەیە. بەس من پێم وایە تا ئێستا ئەو تێبینیانە بە تایبەتی تێبینەکانی ماکس وێبەر، کیپلینگ، ڤیکتۆر ڤێڵ، تەنانەت ژیژیکیش تا ئەندازێک ئێستا هاتۆتە ئاراوە بەوەی کە پێویستە تایبەتمەندییەکانی خۆرئاوا لە عەقڵانییەت، لە تاکگەرایی بە نەوعێ لە نەوعەکان جەختیان لەسەر بکرێتەوە، بەتایبەتی لە شەپۆلی ئاوارەکانی سووریا کە ڕۆشتە خۆرئاوا کۆمەڵێک وتاری نووسی کە تەنانەت ئەوانەشی کە چەپ بوون بە نەوعێ لە نەوعەکان بە racism و بە جۆرێک لە فاشیزم تێڕوانینەکان لە قەڵەم با. ئەوە سەرنجەکان بوو. دێمە سەر سەرنجە سۆسیۆلۆجیەکانی تایبەت بە بابەتەکە کە ڕەنگە نەکرۆکی بابەتەکان بێت. لە خۆر هەڵاتە ئێمە شتێکمان هەیە بە ناوی تاکەکان بەبێ تاکگەرایی، یعنی لە کۆمەڵێک توێژینەوە ینی کە سەیرم کرد زۆر تەرکیز دەکرێتە لەسەر کە بەڵێ لە خۆر هەڵاتە بە تایبەتی لە کولتوری ئیسلامی ئێمە تاکی زۆر زۆر ئازامان هەیە، ئەو تاکانەمان هەیە کە بە دژی مێگەل دژی کۆمەڵگە ئەوەستنەوە بە نوعێ لە نوعەکان، بەڵام کێشەی ئەم تاکانە لەوایە کە ئەم تاکانە یعنی خۆیان بە تاکێکی هاوشانی تاکەکانی دیکە نازانن. بۆ نمونە گەر کەیسێکی وەکو موتەنەبی وەرگری، موتەنەبی هەمیشە وەکو کۆمەڵێک قالۆنچە، وەکو کۆمەڵێک ئینسانی نەوی تەماشای چواردەوری خۆی کردووە و هەمیشەش فووی کردووە بە ego کەی خۆیان. بۆیە لە تاکگەرایی ئەمە ڕەفزە. ئێمە لە تاکگەراییە یعنی تێڕوانینێکی هی هی بێنتاممان هەیە کە هیچ کەسێک لەوی دیکە زیاتر نییە، هیچ تاکێکی تایبەتمەند نییە، هەمووان وەکو یەکن و ئێمە لە تاکگەراییە پێویستمان بۆیە کە تاکەکان لە پاڵێکا بن هیچ کەسێک لەوی تر زیاتر نەبێت. ئەمانە بە ڕەچاوکردنی تایبەتمەندیی ئەمەش زیاتر ئەچێتە چوارچێوەی فەلسەفەی حقوقەوە، یعنی لە مافەکانە، ئەگینا لە ڕەچاوکردنی تایبەتمەندی و جیاوازی تاکەکانە شتێکی دیکەیە. ئەوە لە خۆرهەڵاتە سەرکوتکردنی تاکگەرایی دوو بەرەنجامی لێکەوتۆتەوە. یەکەمیان کۆمەڵێک لە تاکەکان پەنایان بردۆتە بەر نواندنی ڕەفتاری زۆر نامۆ و شاز، و دووەمیشیان پرۆژەی ئابووری کەسیانەی لێکەوتۆتەوە کە ئەمە سەری لە خۆپەرستی و لە خۆگەراییەکی زۆر زۆر توندەوە دەکێشاوە. کۆمەڵگەی ئێمە ئێستا کۆمەڵگەی کوردی بە تایبەتی کۆمەڵگەی مەزرەعە تایبەتیەکانە، کۆمەڵگەی پرۆژە تایبەتەکانە. ئەبێ کە ماڵت هەبوو ئەبێ تەبعەن ئەمەش سیاسەت و ڕەوشی خزمەتگوزاری پاڵی بۆ ناوە کە ئێمە زۆر خۆپەرستین، لەبەرەوەی هیچ پرۆژەیەکی پرۆژێکمان نییە کە چاکەی گشتی و بەرژەوەندی گشتی لەبەرچاو بگرێت. بۆیە هەموومان پەلەی ئەو یعنی هەموو شەڕێکمان لەسەر ئەوەیە کە خۆمان دابین ژیانی خۆمان دابین بکەین و خود ئیکتیفاییەکی زۆر زۆر زۆرمان هەیە. بۆ نمونە کارەباکە بێ لە ماڵی خۆمانە بێ، بیرەکە لە ماڵی خۆمانە بێ و گەیشت ئەوەی کە خەڵک بۆ نمونە بەنزینی لە ماڵەوە خەزنە کرد لە کاتی ئەزمەکانەوە، دەرکەوتەیەکی زۆر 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 وازحی خۆپەرستی و خۆگەراییە. بۆچی؟ لەبەرەوەی کە ئێمە باوەڕمان بە خەزانە گشتیەکە نییە لەوێ. بۆچی؟ لەبەرەوەی دابەشکردنەی کە عادیلانە نییە. بۆیە پەنا بەین بۆچی؟ بۆ جۆرێک لە خۆگەرایی و خۆپەرستی و خۆسەنتەری کە دژی ڕۆحی تاکگەراییە لە سەمیمە. دیباکتال کەسێکی هیندییە و یەکێکە لەوانەی کە سەر بە قوتابخانەی پۆست کۆڵۆنیالیزمە. تێبینیەکی زۆر زۆر جوانە لەسەر جیاوازی خۆرهەڵات و خۆرئاوا لە مەسەلەی تاکگەراییە. ئەڵێ کۆمەڵگەکانی خۆرهەڵات کۆمەڵ ئەو کۆمەڵگایانەن کە ڕەفتاری تاک یاخود خۆرهەڵات و خۆرئاوا سەر بە دوو کولتوورن، کولتووری شەرم نەنگی لەگەڵ کولتووری گوناهە. کۆمەڵگاکانی خۆرهەڵات سەر بە کولتوری نەنگی و کۆمەڵگاکانی خۆرئاوا سەر بە کولتوری گوناهن. کولتوری نەنگی چییە؟ ئەوەی کە داینەمۆی جوڵەی تاک لە خۆرهەڵاتا بەستراوەتەوە بە نەنگ، بە نەنگیەوە، بە شەرمەوە. واتە ئەوەی کە تاکی خۆرهەڵاتی ئەجوڵێنێ بریتیە لەوەی کە حساب بۆ ئەوانی دیکە کە ئایا ئەمەیان بەلاوە شەرمە یان نیە. بەڵام کە ئەمەش ڕۆحی کۆلێکتیڤگەراییە، ڕۆحی کۆمەڵگەراییە. بەڵام لە خۆرئاوا کە کولتوری گوناهە، گوناه ڕەبتی بە شتێکی ناوەکیەوە هەیە کە بریتیە لە ئیمان و ئیمانیش بریتیە لە لە تێڕوانینێکی زاتی و لێرەشەوەیە کە خۆرئاوا طبعا ئەم ئەم تێڕوا ئەم تێڕوانینە تێڕوانێکی زۆر مارکس وێبەریانەیە بەبێ ئەوەی دیباک دیباک بال ئاماژەی پێ بە کە ئەم ئیمانە زاتیە واکە تاکگەرایی لە خۆر لە خۆرئاوای ممکن بێ و لە خۆرهەڵاتە ناممکن بێ و ئەوەشی کە ئاگاداری کۆمەڵناسی ماکس وێبەر بێزانێ کە چۆن ئەم ئیمانە شخصیە بە تایبەتی لە تایپە کاڵڤینیە پیوریتانیەکە بێتە هۆکاری سەرهەڵدانی کەپیتاڵیزم. طبعا ماکس وێبەر بەبێ ئەوەی کە باسی مارکس کا یاخود بە نەوعێ لە نەوعەکان ڕەتی باتەوە جوان ئەیسەلمێنێ کە ئاین نەک داینەمۆی داینەمۆی خەفەکردنی کۆمەڵگا بەڵکو داینەمۆی کەپیتاڵیزم لە خۆرئاوای بریتیە لە پرۆتستانتیزم و لەناو پرۆتستانتیزمە کاڵڤینیزمە. بۆچی؟ لەبەری کاڵڤینیزم زۆر تەرکیز دەکاتە سەر یەک دوو شت، یەکەم تاک، دووەم بەهای سەرکەوتن لە ژیانە. ئەتە کاڵڤینیزم وێنەکەی گۆڕی، جۆن کاڵڤن کاتێکی تۆ ئەگەر دەوڵەمەند نەبووی، ژیانت خۆش نەبوو، تەندروست نەبوو، یعنی خوا لەعنەتی لێ، یعنی غەزەبی لێ دێت. بۆیە پێویستە تەندروست بی، دەوڵەمەند بی، بۆ ژیانت خۆش بێت. و وازحیشە لە سویسرا ئەم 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 بە نوعێ لە نەوەکان لە سویسرا ئەم ئەم مەزهەبە ئیشێ کرد و وازحە کە ئێستا سویسرا چۆن ئەتوانی بەناو جەرگەی بانکەکان و بەناو جەرگەی سەرمایەداری خۆرئاوایی لە قەڵەمی بێت. کورد تێبینێکی دیکە کە گرنگە یاخود سەرنجێکی سۆسیۆلۆژیانە ئەوەیە تەبعەن یارۆن ئیزراحی توێژەرێکی زۆر زۆر باشی ئیسرائیلیە لەم بوارەیە لێکۆڵینی زۆر باشی هەیە تێبینێک لەسەر ئیسرائیلەکانە بۆی کە بۆچی ڕۆحێکی ئیسرائیلی ڕۆحێکی دژە تاکگەرایانەیە ئەو پێی وایە لەبەر ئیسرائیلەکان دەوڵەتیان نەبووە پێچەوانی پێچەوانی ئینگلیز و فەڕەنسی و ئەڵمانیەکان کە دەوڵەتیان هەبوو کە ئەوانە هەستیان کردووە کە دەوڵەت چ مەترسیەکی گەورەیە بۆ سەر تاک بۆیە لە پەرچەکرداری مەترسیەکانی دەوڵەت کە هۆبس پێڵێ لیڤایاسان وەکو لیڤایاسانێکی نیەکە پێشنیارەکە لە ترسی ئەم لیڤایاسانە هاتوون فەلسەفەی تاکگەرایان پەرە پێیاوە بەڵام ئیسرائیلەکان ئەم دەوڵەتیان نەبینیوە و مەترسیەکانی دەوڵەت بۆ سەر تاکگەرایی یاخود بۆ سەر تاک نابینن بۆیە زۆر زۆر وابەستەی ڕۆحێکی کۆلێکتیڤگەرایی هەمان تێبینی بۆ کوردیش ڕاستە. ئەوەی ئێستا کە ئێمە دەست و پەنجە لەگەڵ دەسەڵاتێکی لۆکاڵیا نەرمەکەین کە تیایا ئاوا دەست گیر کردووەتە قوت و ڕۆح و ژیانی تایبەتیمان، ئەوە هینە مەترسیەکە کە پێشتر ئاگامان لێ نەبوو. هەموو دەسەڵاتێک وایە. دەسەڵاتی کوردی هیچ جەوهەرەکەی جیاوازیەکی زۆر زۆر کەمی لەسەر لەگەڵ هەموو ئەو دەسەڵاتانە هەیە کە لە جیهانا هەیە. ئەویش بریتیە لە کۆنترۆڵکردن. بەس دەسەڵاتی ئەمریکی کۆمەڵگەی مەدەنی هەیە، سەحافە هەیە و دادگا هەیە. ئەمانە بە نوعێ لە نوعەکان تەکە. بەس لە کۆمەڵگەی ئێمە نە کۆمەڵگەی مەدەنیمان هەیە، نە سەحافەی ئازادمان هەیە، نە دادمان هەیە. هەموو دەسەڵاتەکان لە دنیا وازی لێ بێنیت پەلاماری کۆمەڵگایە. شتێک هەیە لە ئەبێ زۆر زۆر گرنگە لە بەرچاوی بگرین، ئەویش هەیە بۆچی لە خۆرئاوا تاکمان هەیە و تاکگەراییمان هەیە، بەڵام لە خۆرهەڵات تاکمان هەیە بەس تاکگەراییمان نییە. وەڵامەکە لای میشێل فۆکۆیە. میشێل فۆکۆ ئیشێکی زۆر دەقیقی لەسەر چەمکێک کردووە کە چەمکێکی پراکتیکیشە، یانی لە مێژووە لە ئەنجامی توێژینەوەکانەوە کە بریتیە لە تەقنیەت الذات، واتە تەکنیکی بوون بە خود. ئەم ئەم پێی وایە کە تەقنیەت الذات بریتیە لە چی؟ بریتیە لە کۆمەڵێک ئامراز و ستراتیجی کە بە درێژایی سەدەکان گەشەیان کردووە بە تایبەتی لە خۆرئاوا بۆ دروستکردنی تاکێکی سەربەخۆ جیاواز لەوەی کە لە کۆمەڵگایە هەیە. ئەم تەقنیە زاتە لە فەلسەفەی لە فەلسەفەی یۆنانی و ئیشی دەکات. فەلسەفەی یۆنانی و فەلسەفە، هونەر و زانستی یۆنانی زۆر زۆر کاریگەر بووە بە شەرەف، یعنی کەس ناتوانێت ئەوە ئەوە بشارێتەوە. بەڵام یۆنانەکان هاتن قەتیعەیەکیان لەگەڵ ئەمە دروست کرد، زانستیان خستەوە بوارە پراکتیکیەکە لە ئەرز و فەلسەفەیان لە ئاسمان و لە میتۆلۆژیا پاک کردەوە هێنایانە ناو کۆمەڵگا و هونەرەکانیشیان بە نەوعێ لە نەوعەکان بەرجەستە کرد کە ڕەبتی بە ژیانی ئینسانەوە. بۆیە سەیرەکەی لە هونەری یۆنانیا سەیرەکەی پەیکەری ئینسان، بوونی ئینسان بە شێوە مجەڕەدەک یاخود ئەوەی کە هەیە بوونی هەیە، بە سەیرەکەی لە هونەری خۆرهەڵاتیە، لە هونەری فیرعەونی هەموو کولتوورە جیاوازەکانی هی میزۆپۆتامیا و شارستان جیاوازەکانی میزۆپۆتامیا ئینسان وەکو ئینسان کە هەیە وەکو ئینسانێکی میتۆلۆژی هەیە، یاخود لە وێنە گشتەکە کە هەیە هەمیشە لە شەڕ و لە هینا هەیە، بە سەیرەکەی لە. بڕۆ سەیری پەیکەرەکانی هی یۆنان کە. ئینسان بۆ نمونە پەیکەری ئۆڵۆمپی، پەیکە ئەو پەیکەری کە بۆ هێرکولیس دروست کراوە یاخود ئەو پەیکەری کە بۆ سۆکرات دروست کراوە، هەموویان ئینسانن وەکو خۆی، وەکو ئینسان خۆی. بۆیە ئەم تەقدیمی زاتە لە خۆرئاوایە، لە یۆنانەوە ئیشی کردووە هەتاوەکو فەلسەفەی سەدەکانی ناوەڕاست، ئینجا ڕێنیسانس، دوای ڕۆشنگەری، ئینجا مۆدێرنیزم و ئێستاش پۆست مۆدێرنیزم. ئەو تەکنە ئیشی کردووە، بەس ئێمە ئیشمان لەسەر نەکردووە. هەموو کولتوری خۆرهەڵاتی لە یەکەم لەحزەی دەرکەوتنیەوە کە لە بێستانسوور، نازانم ئاگاداری ئەو توێژینەوە هەن، 12,000 ساڵ پێش ئێستا یەکەم گوندی کشتوکاڵی لە دنیای تاوان پێش چەرموش کەوتووە بەپێی توێژینەوە تازەکانی هی ئارکیۆلۆژی. کۆمەڵگەیەکی کشتوکاڵی دۆزراوەتەوە لە بێستانسوور کە 2000 ساڵ پێش چەرمووە، واتە یەکەم گوندی کشتوکاڵی لە دنیای لە بێستانسوور بووە و لەم مەنتیقەیە بووە. لەو لەحزەیەوە جا یەک شتی تریش لەبەر چاو بگرین. ئەوە لای بەشداربووانە ئەگەر دوو خولەک ئەگەر دوو خولەک دڵنیامەوە. دەوام بە بەگەر نا زۆر تەبیعیە. پێنج دەقم بەرێ کۆتایی پێێنم باشە، هەرچەند تەسەور ناکەم زۆری ڕاست بۆ بووانە لەوەیە. نازانم ئاگا هینەکەی دیکۆمنتەریەکەی مۆرگان فریمان پێشکەشەکە بە ناوی The Story of God، باس لەوە کە کە یەکەم پەرستگا لەسەر زەویە بۆ پەرستنی خوا خودا لە چەتەڵ هۆیوک لە کوردستانی باکوور دروست کراوە لێ. ئاسەری یەکەم هین مۆرگان فریمان تعبیرێکی زۆر جوانە، ئەڵێ یەکەم جار خوا لێرە لەدایک بوو لێرە. بەڵێ جا مەبەستم لە چییە؟ یعنی خوا کە خۆی پەرەپێدەرێکی گەورەی کۆمەڵگەراییە یەکەم جار لەسەر زەوی ئێمە لەدایک بووە. بۆیە لە ڕووی سیمۆلۆژیەوە یاخود لە ڕووی ئەگەر ڕەمزیانە قسە بکەیت ئاسان نییە لە سەرزەمینێکا کە داینەمۆ و جوڵێنەری کۆمەڵگەرایی کە خودایە لەدایک بووبێ بە ئاسانی نییە تاکگەرایی لەدایک بێ. دوو جۆر کۆمەڵگەمان هەیە، تێڕوانینێکی دیکەی سۆسیۆلۆژی کە گرنگە، دوو جۆر کۆمەڵگەمان هەیە. کۆمەڵگایەکمان هەیە کە پێکهاتووە لە تاکە ئازادەکان، واتە تاکە ئازادەکان فۆرمەلیان کردووە. بۆ نموونە کۆمەڵگەی بریتانی کۆمەڵگایەکە کە لە دوای مەگنەکارتاوە یانی نەخشە ئەکێشرێت، لە دوای پەیماننامەی مەگنەکارتاوە. مەگنەکارتا بریتی بوو لە ئەو پەیمانە کۆمەڵاتیەی کە ئۆرستۆکراتەکان یاخود کۆمەڵگەی مەدەنی هی ئەو کاتی هی بریتانی لەگەڵ پاشایە بەستیان بۆی کە ئێمە ناکرێت دەسەڵاتێکی موقەدەس کە هەموو شت وەکو مێگ وەکو مەڕ لێمان خوڕێ بەڕێوەمان بەرێت. واتە ئەتوانین بڵێین کۆمەڵگەی بریتانی کە خاوەنی دێرینترین دیموکراسیە لە دنیا بریتیە لە کۆمەڵگە ئەو کۆمەڵگەی کە تاکە ئازادەکان بە نوعێ لە نوعەکان فۆرمەلەیان کردووە لە سەرەنجام. بەڵام کۆمەڵگەکانی دیکە کۆمەڵگەی ئۆرگانین، ئەو کۆمەڵگانەن کە تیایا تاک وەکو بەشێک تەماشا ئەکرێت، وەکو تۆ وەکو دەستێک، مومکین نییە ئەم دەستە لە دەرەوەی جەستەی من مەعنایەکی هەبێ یاخود ئیسفادەیەکی هەبێ. بۆیە ئەم ئێمە دابەش بووین بەسەر ئەم دوو جۆرە لە کۆمەڵگایە. ڤلادیمێر مینۆرسکی یەک تێبینی لەسەر ئینسانی کوردەیە ئەڵێ کورد لە چوارچێوەی عەشیرەتەکەیدا نەبێ ناتوانێت بژی یاخود ناتوانێت هەبێت. من ئەم ئەم هینە ئەم وتەیەی مینۆرسکی قەرزەکەم و پێڵم ئەیگۆڕم بە هینێکی ترا بە ئاقارێکی ترا بۆی کە مرۆڤی کورد لە دەرەوەی گروپەکەی یاخود کۆمەڵەکەی نەبێ ناتوانێت ئینسانی کورد کە لە عەشیرەتەکەی هاتە دەرە بێ بچێتە ناو گروپێکی ترەوە. واتە کۆمەڵگەی ئینسانی کورد کە لە گروپێک دێتە دەرەوە بۆ نییە کە خۆی بێت، بۆیە کە بچێتە ناو گروپێکی دیکەوە. بۆیە سەنگەر گواستنەوە لە حیزبی کوردیە لە ئەتوانی لەم متەڵەقەوە تەماشا بکەیت. یعنی ئەزانێ حیزبەکان تقریبا هەمان ستراکچەریان هەیە، کەچی لێرە دەبێت کە ڕاستە مەنافعی شخصی و ئابووری ئەوانە ڕۆڵی زۆر تیایە، بەڵام بەشێکی زۆر زۆری ڕەبتی بەو باوکە کۆمەڵایەتیەوە کە ئینسانی کورد بەبێ ئەو باوکە ناتوانێت. ئینجا کە لە کۆمەڵێک هاتە دەر، لە کۆمەڵگە لە گروپێک هاتە دەر، بچێتە ناو گروپێکی دیکەوە. مرۆڤی کورد لە سەرەتای سەدەی بیستدا، لە سەرەتای سەدەی بیستدا کە ئێمە بەجێمان هێشت، ملکەچی سێ وەلاء بووە. یەکەمیان وەلا بۆ عەشیرەتەکەی، دووەم وەلاء بۆ ئایین، مەزهەب، تەریقەتەکەی، سێیەم وەلاء بۆ نەتەوەکەی. ئێستا کۆمەڵگەی ئێمە بریتییە لە کۆمەڵگەی وەلاء جیاوازەکان. بۆیە من پێم وایە لە ڕووی تێراپییەوە زۆر زۆر گرنگە کە تێراپیستەکانمان ئاگایان لەو خاڵە بێت کە تاکی ئێمە بار کراوە بە وەلاء. ئەم وەلاء، ئەم ئینتیماءەش پێویستی بە بەرپرسیارەتی هەیە، بە جۆرێک لە بەرپرسیارەتی هەیە. بۆ نموونە تۆ بەرپرسیت بەرامبەر بە خێزانەکەت، بەرپرسیت بەرامبەر بە عەشیرەتەکەت، ئینجا ئێستا حیزبی هاتۆتە سەر، ئینجا ئایینی هاتۆتە سەر، لەناو ئایینیشا بۆ نموونە ئەنواع ئەشکاڵ ئاراستەی هاتۆتە سەر. ئینسانی ئێمە پەرت بووە لە یاخود بار کراوە بە کۆمەڵێ وەلا و ئینتیما کە سەرشانیان زۆر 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 قورس کردووە. ئابووری ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە فۆرمەلەبوونی تاکگەراییە. واتە لە پاڵ عەقڵانیەتە یەکێک لە ستراکچەر، یەکێک لە بنەماکان یان لە پێشمەرجەکانی. تاکگەرایی بریتیە لە ئابووری. لە خۆرهەڵاتە هەمیشە ئابووری بەدەست گروپەوە بووە. کۆمەڵگەی خۆرئاوای تا ئەندازەیەک پرۆژە شەخسییەکان، پیشەگەرە پیشەگەرە تایبەتەکان کە ڕەبتیان بە خانەوادەوە هەبووە، ئەوان بە نوعێ لە نوعەکان یعنی عەجەلەی ئیقتیسادیان یاخود من ئەوەی کە پێی ئەڵێن بواری بازرگانی و اقتصادیان ئەوان جوڵانە. بەڵام لە شەرقا بۆ نمونە کشتوکاڵ ڕۆحێک خۆمان هەر داهێنەری کشتوکاڵی ڕۆ پێویستی بە ڕۆحی کۆلکتیڤگەرایی هەیە. تاک ناتوانێت لە کۆمەڵگەی کشتوکاڵی بە ئاسانی بڵێ من خۆمم. دوایش کە اقتصادی ڕێعی دێ کە اقتصادی نەوتە، دیسان اقتصادی نەوت لەلایەن کۆمەڵە خەڵکەوە بەڕێوە ئەبرێ کە ئەوانە تەنیا وەکو کۆمەڵێک معاشخۆر تەماشای ئێماکەن. کاک بەختیار عەلی لە تێڕوانینەکانە سەبارەت بە فاشیزمی غەربی زۆر جوانیشی لەسەر بە کردووە کە کەپیتاڵیزمی خۆرهەڵاتی وەکو شتێکی زیاد تەماشای خەڵکەکە. بۆچی؟ لەبەرەوەی ئەو خۆی بنەماکانی بوونی اقتصادیانەی خۆی بەدەستهێناوە کە بریتە لە کۆمەڵە بیرەنەوت. بەس خۆرئاواوانیە کەپیتاڵیزم پێویستی بە خەڵکە، پێویستی بە دەستی کارە، پێویستی بە باجە، پێویستی بە عەقڵ، پێویستی بە داهێنانە کە هەمیشە لە ناو خەڵکە. خۆ لە خۆرئاوا کەپیتاڵیزم کە دەعمی دەعمی ئیندیڤیدوالیزمەکان بە خۆڕایی نایکا، لەبەرەوەی بەردەوام پێویستی بە تازەبوونە. تازەبوونەوە شتی فراهەمیەکە تاکەکان فراهەمیەکە. شتی تر مابوون بەڵام کۆتایی پێێنم و سپاس. هەرێک لەم بابەتانە هەڵگری ئەوەیە کە چەندین دیدار و پانێڵی دیکەی لەسەر ساز بکرێ، بەڵام کاتی بەرنامەکەی ئێمە بەم جۆرەیە. ئێستاش دەچینە لای پرسیاری بەشداربووان. بە ڕێکخراوەییش بە منەزەمیش تەندروست دەبێت، بەڵام بەڕاستی کۆمەڵگای مەدەنی بە ناڕێکخراوەیی هەیە و وشیاری کۆمەڵگای کوردی ئەگەر ئەگەر ئاخ هەڵبژاردنیش وەکو case study وەرگری ئەبینی ئاستی وشیاری خەڵک لە ئاستێکی زۆر بەرزایە، کەواتە کۆمەڵگای مەدەنی ناڕێکخراو کە لەسەر ئەسە ئەکرێ تاک بێ، ئەکرێ گروپی بچووک بێ، ئەکرێ social media بێ ئەکتیڤ بووە و بەڕاستی ڕۆڵی هەبووە کە ناچمە سەر نموونەکان کە چەندین ئاماژە هەیە کە کۆمەڵگای کوردی ئاستی وشیاری کۆمەڵگای کوردی زۆر لە پێش ئاستی وشیاری نوخبەوەیە لەگەڵ ڕێزما ئەگەر بە تەعمیمیش قسە نەکەم لەسەر بابەتەکەی فرمێسخان مەوزوعەکە ئەوە ڕەش و سپی نییە ئیمە ئێمە بێ هەڵبژێرین لە نێوان کۆمەڵگەرای و تاکگەراییە یانی بۆ ڕێگای سێیەم نەبێ بەڕاستی دومیشە بەڕاستی کۆمەڵگای خۆراوا یا کۆمەڵگای کوردی بەو شێوازە نییە دابەش بووبێ لەوێ تاکگەرای لێرە کۆمەڵگەرا یان من پێم وایە هەنێک گۆڕانکاری و هەنێک تێکەڵی و هەنێک ڕەنگی خۆڵەمێشیش هەیە بە تایبەتی ئێستا لە ئەوروپایە لەو کۆمەڵگانەیە جۆرێک لە کەرتی سێم دروست بووە کەرتی تایبەت هەیە کەرتی گشتی هەیە کەرتی خۆبەخشیش هەیە ئەوەی کە پێڵێ voluntary sector ئەو کەرتە ئێستا بەشێکی زۆری ئەو مۆزەی تاکگەرایی پڕ کردوێتەوە ڕێکخراوەکان و گروپەکان و نادیەکان و سەندیکاکان و ئەو چالاکیانەی کە ئەکرێ بە گروپ وە کۆمەڵگای کوردیش پێم وایە لە کۆمەڵگای قۆناغی گواستنەوەیە لە گروپگەراییەوە بۆ تاکگەرایی کە ئەکرێ ئێمە مەرج نییە ئەو کێشانەی ئێمەمان ئیلا بێ مەحکوم بین بەوەی کە کێشەکانی ئەوانمان تووش بێ کە لەو گواستنەوەیە جۆرێک لە هاوسەنگی ڕاگرین لە نێوان یا کۆمەڵگایەکی گروپمان هەبێ بەڵام لە هەمان کاتا ڕێز لە تاک و ڕێز لە مافەکانی تاکیش بگرێ. مامۆستا یاسین بەڕاستەکەی ئەم مەوزوعی خۆرهەڵاتە کە بەکاری هێنرێ و ئەوەی کە تێگەیشتن هینە ئاینەکەی بەکارهێنم وانە نەک جوگرافیەکەی چونکە ئەگەر خۆرهەڵات بە هینە بە چوارچێوە جوگرافیەکەی وەرەگری زۆر فراوان و زۆر گەورەیە ئەگەر بە چوارچێوە ئاینەکەش وەرەگری کە تۆ وتێ ئاینی و کلتوری من لەسەر ئەو دووەمیان کە خۆت وتت قسەکەم ڕاستیان ملیارێک و 300 میلیۆن موسڵمان هەیە یانی چۆن توانی لە 10 دەقەیە لە 7 دەقەیە لە 8 دەقەیە ئەم هەموو حوکمە گشتگیرە بەسەر ئەم هەموو کۆمەڵگایانە بەیت. لە مەوزوعی ناسنامەی ئاینی و کلتوری کە لە ناوچەیەکی جوگرافیا هەیە زیاد لە 25 سی مسلمان لە ئەوروپا ژین لە ئەمریکا مسلمان هەیە لە کەنەدا هەیە لە ئوسترالیا هەیە نازم ئەم قسانی تۆش بۆ ئەوێ ئەشێ یان نا ئەم لەگەڵ ڕێزما ئەم ئەم تەعبیرەی کە کاک بەختیار عەلی زۆر بەکاری هێنێ و بەڕاستی زۆر ئیشکالەت ئامێزە من ئەزانم هەنێ خاڵی هاوبەش هەیە لە نێوان کۆمەڵگا خۆرایەکان و هەنێ خاڵی هاوبەشیش هەیە لە نێوان کۆمەڵگا خۆرهەڵاتیەکانە بەڵام لە ڕاستیا من لەگەڵ ڕێزمە یعنی ئەلفوبێی زانستە مرۆییەکان ئەوەیە کە تۆ نەزەریەک بینی بەسەر واقعەکە جێبەجێکی من نازم ئەم نەزەری تۆ بەسەر ئەو هەموو ژمارە زۆرە مسلمان و لە بواری کولتوری نە یعنی هەر بۆ نمونە کۆمەڵگای تونسی زۆر زۆر جیاوازە کۆمەڵگای میسری یعنی ئیخوانی میسر کە سەر بە ئیسلامین ئیخوانەکانی میسر زۆر جیاواز لە ئیخوانەکانی تونس یعنی چۆن توانیت ئەم هینە گەورە بکەیت دووەمیشان ئەوەیە تاکگەراییش ئەگەر کۆمەڵگا خۆراکانیش وەرەگری تورکیا جیاوازە لە ئێران یعنی لەوە چەند کەستان چوبێ بۆ تورکیا لەوە چە سروشت و پێکهاتەی کۆمەڵگای تورکی زۆر جیاواز بێ لەبەرەوە لەگەڵ ڕێزما ئەم قسە گشتگیر و ڕەهایانە لەوە ناچێ شتێکی ئەو هینمان باتێ کۆنکریتی و گشتیمان باتێ و لە کوردستانیش بەڕاستیان نسبەتێک لە تاکگەرایی یاخود نسبەتێک لە سەربەخۆی تاک ئەبینی یان یاسا تۆ هەر لە خێزانەکانا بیگرێ یان یاسا هەموو مناڵە هەمووی ژووری خاوەنی. تەنها یەک تێبینیم هەیە بۆ کاک ئالان کاتێک ئێمە. قسە لەسەر هەر نوقتەیەکی کۆمەڵگا ئەکەین بە ئەرێنی بێ یاخود نەرێنی پێویستە بە شێوەیەکی عام قسە بکەین تەبعەن بەڵام جەخت ناکەینەوانێ لەسەر شتێک بۆ نمونە تۆ وتت کوانێ کۆمەڵگاکانی مەدەنی چیان کردووە بۆ ئێمە بۆ کۆمەڵگا یاخود بۆ تاک؟ نا ئەتوانین بڵێین بەڵێ کردویانە بەڵام ئەتوانین بڵێین ئایا تا چەند کاریگەر بوون تا ئاستی چەند کردیان ئەتوانین هەمومان ببینین کە کۆمەڵگەکانی مەدەنی لەم چەند ساڵانی ڕابردووە جێدەستێکی باشیان دیارە کۆمەڵگە هۆشیار بۆتەوانێت تاک بەرەو پێش ئەچێت لە ڕووی پەروەردەیشەوە کە باست کرد بەڵێ هەوڵی پەروەردەی باشمان یاوە تەبعەن بە ناوی ڕێکخراوەکانەوە کە ئەڵێم لەبەرەوە بە شێوەیەکی عام قسە ئەکەین ئەڵێین نەگەشتوون بە ئاستێکی زۆر باش بەڵام کراوە یانی لە ڕێگەی کۆمەڵگەکانەوە کراوە و خاڵێکی تریش کە باست کرد کە وتت ئەگەر بیان کردایە بۆچی تا ئێستا لەوەتەی ئەم کۆمەڵ ئەم ڕێکخراوانی کۆمەڵگەی مەدەنی دروست بووە بە تایبەت بۆ نمونە وابزانم وتت ئافرەتان بۆچی ڕووداوی خراپتر ڕووە یعنی وردە وردە ڕووداوەکان زیاتر ئەبن بەڵام چەندین ئەسباب هەیە بۆ ئەمە یعنی هەر لە ڕووی تەکنەلۆژیەوە لە ڕووی عیلمەوانێ و کاتێکیش لە هەر سەردەمێکا بی لە هەر ناوچەیەکا بیت کە ئەچیتە پێشەوانێ مەشاکیلەکان بێت شتی تازەیەتە کایەوە بۆیە مەشاکیلی تازە دروست ئەبێ لەبەرو ناتوانین ئەمە بەسینەوە بە کۆمەڵگەی مەدەنیەوانێ سوپاستان ئەکەم. بابەتەکەی کاکە ئالان لە ڕاستیا من ئەوەی ئەیبینم ئەو پەراوێزە دیموکراسیەی کە لە سایەی هاوپەیمانانا بۆ ئێمە دروست بوو بەڕاستی بە خراپی داگیر کرا، ڕەنگە بڵێم داگیر کرا، بۆچی؟ چونکە لە شاری چۆک و سلێمانیە خێڵ و تیرەگەری نەمابوو، بەڵام ئەوان کاتێکە دیوەخانانە ئەبڕنەوە، کاتێکە ئەچن تیرە و خێڵمان بۆ دروست دەکەنەوە، مەسەلەکە ئەوەیە تاکی دەمڕاستی حیزب ئەیەوێ لەو هەلومەرجە کەڵک وەربگرێ بۆ دەنگ، واتە دیموکراسیەت بە ئاڕاستەیەکە بۆ ئێمە ئەو بەڵای بۆ خوڵقانەی، تەبعەن ئەو پەراوێزە دیموکراسیە. سەبارەت بە فرمێسکخان، لای ئێمە تاکگەرایی وەک فەوزا سەیرەکرێ، یانی بە ڕاستی نەک بۆ تاکێکە داهێنەر بێ و دواجار ئەم تاکە یانی دژە باو کار بکا بۆ ئەوەی کۆمەڵ لە دواییا بەرەو سیستەم بەرێ. یانی خۆ لە دنیایا ئەو ئەو شتانەی کە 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 ئەبێ ئەو تاکانە بیرکردنەوەیان کە جیاوازە هەلومەرجی کارکردنیان جیاوازە دواجار ئەوەی کەوا لەگەڵ پێویستیەکانی کۆمەڵا گونجابێ شتی نوێی بەدوای خۆیان هێناوە سەبارەت بە کاک یاسینی ئافتاو ئایا وە حەزم کرد بڵێم ئافتاو لە خۆت کاکە یاسین کە حەزی پێکەی باشە ئایا ئەو زانستی کە پێت وایە مرۆڤایەتی بەرەو مێگەلگەرایی ئەبا ئایا تۆ لەو ڕوانگەیەوە باسەکەی کەوا ئێستا هەلومەرجی ئەوە هەیە ڕقاقەیەکی ئەلکترۆنی لە مرۆڤەکانا بچێنرێ نازانم یانی من شتێکی وام هەست پێ کرد ئەگەر تاک عەقڵ گەرایی عەقڵانی بە واتای ئەوە بێ کە بە ڕەهایی تاکەکان وەک یەک بن، من لێرە ئەڵێم کۆمەڵی تەوەزەل دروست دەبێ، ئەزانی چونکە ڕەنگە لە ئاستێکا تاکەکان وەک یەک سەیر بکرێن، بەڵام لە ئاستێکی کە خۆ هەمیشە ئەو تاکانە هەیە کە پێشەنگن، ئەو تاکانە هەیە کە خاوەن بیرن، هەر خۆتان ئێوە کۆمەڵێک کەسایەتی ئەوروپی باس دەکەن، کە ئەوانە ئەوەیە کە گەڵاڵەی ئەو هەلومەرجەی کردووە کە ئێمە هەموو بمانەوێ ڕاکەین بەرەو ئەوروپا. زۆر دەستان خۆش بێ من لە ڕاستی تەنها تێبینیم زیاتر لەسەر قسەکانی مامۆستا ئالانە سەرباری ئەوەی کە من دەستخۆشی لێ یەکەم کە هەرچەنە بە ڕاستی بە بڕای من ناچێتە بابی خانەی ڕەخنەشەوە لە ڕێکخراوەکان هێندەی گلەیی بوو یەعنی ئێمە زانین پاسیفی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەزانین بەڵام لە هەمان کاتا ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پێویستیان بە پۆلێن کردن هەیە ڕاستە ڕێکخراو حیزبیە ڕێکخراوی بنەماڵەش هەیە یەعنی ئەوە هیچ گومانی لەسەر نییە بەڵام تۆ ئەبێ وەکو توێژەرێک ئەو پرسیارەمە ئەو وەڵامی ئەو پرسیارەمان بەیتەوە بۆچی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی بە هەموویان تەنانەت بە ڕووناکبیرانی کوردیشەوە بە قەدەر مەلایەک ڕۆڵیان نییە لەسەر دەسەڵاتی سیاسی؟ یەعنی ئەمە پرسیارێکی جەوهەریە تۆ ئەبێ جوابم بەیتەوە تەبعەن من بۆ خۆم ئەتوانم جوابی بەم بەڵام سەبارەت بە تاکگەرایی ئەوەی کە ئێمە وەکو ئازادبوون زیاتر ئیشی لەسەرەکەین ڕاستی مەبەست لە تاکگەرایی مەبەست لە دروستبوونی خودە، ئەو خودەی یا ئەو کەسەی ئەو تاکەی کە ولیەم ڕایش و ئەریک فرۆم ڕەخنەی ئەگرن و بەرەو عەقڵانیەت پاڵی پێوانێن. زۆر سوپاس. ئەمەیە کە حەزەکەم هەریەک لە ئێوە جوابی بەنەوە. بەپێی قسەکانتان ئەوە تێگەیشتم کە وڵاتە ئەوروپیەکان ئەیانەوێت کۆمەڵگەرایی زیاتر کەن. و وڵاتەکانی وەکو ئێمە Middle Eastern ئەمانەوێت تاکگەرایی زیاد بکەین. باشە بۆچی بیر لەوە ناکەین و کە balance ێکی بکەین لە بینی ئەو دوانەیە هەر تاکگەرایی مهم بێ و هەم کۆمەڵگارەیش گرنگ بێ چونکە ڕاستیتانەوێ من بەڕای من هەردوو لا زۆر زۆر پێویستە بۆ تاکێک وەکو مرۆڤ و هیوادارم ڕای ئێوەش بزانم دەستخۆش زۆر سپاس. لەسەر قسەکانی کاک ئالان وتی باوکێک گوناحی چییە کە ناتوانێ مناڵەکەی بەرێ بۆ خەستخانەیەک؟ من پێم وایە گوناحی کردووە یان ئەم وەزعەی دروست کردووە یان بێدەنگ بووە یان پەروەردەی نەکردووە یان لێبڕاو نەبوو بۆ چاکردنی لەسەر ئەوەی بێت مناڵەکانی ئێستا وەکو سەردەمی نازیزم ناوم ڕێڤانە ئەبێ وەکو سەردەمی نازیزم مناڵەکانی ئێستا محاسبەی باوکیان بکەن. لە لە یەعنی مەسن لە دوای نازیزمە لەسەر ئەو مەسلەی کە ئەڵێ ئەبێ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی واز لە تیۆر بێن عەمەل بکەن پرسیارەکە ئەوەیە عەمەلەکە چۆن بکەن خۆ هەموو کەسێک ئەوێ باش بکات بەڵام ڕێکانی باشکردن فەرقی هەیە جاری وایە باشەکان بەرێکەون ئەگەر ئێمە باڵیم دروستکردنی بینایەک زۆر بە سادەی وەرگین ئەگەر خەریتێکمان پێ نەبێ وەستاکان ناتوانین بکەن و ئیشی تیۆریش ئیشی مهندیسەکانە لەبەرئەوە لەگەڵ قسەکانی کاک ئالانا نیم و هیوادارم ئەو مەسەلەی ڕێککاتەوە کە بەو شێوە ڕەهایە دژی تیۆر بوو باسی عەمەلی کرد. هیچ عەمەلێک بێ تیۆر ناکرێت و هەچ عەمەلێک بێ تیۆر بکرێت ئەگەری خراپبوونی دۆخەکەی هەیە نەک باشبوونی. من ئەمەوێ لەوە دەست پێ بکەم کە سەدان ڕێکخراو و گروپمان هەیە لە هەموو شارەکانی کوردستان و تایبەتیش لە هەرێمی کوردستان، بەڵام بۆ یەک دەقە ژیانی خەڵکیان نەگۆڕیوە، یانی بۆ یەک دەقەش دەستیان نەکردۆتە سەر ئازارەکانی خەڵک بەداخەوە. ساکار عەبدوڵا، بۆ یەک دەقە ژیانی خەڵکیان نەگۆڕی، هەتاوەکو دێ ژیانی کۆمەڵایەتی، ئابووری، یانی بارودۆخی سیاسی هەتاوەکو دێ خراپترە بێ، هەتا ئەچێتە هەتا ئەڕواتە ژێرەوانێ هەر خراپە بێ، بەداخەوە منش ئەمە بۆ ئەوە دەگەڕێمن کە تەبعەن یانی بەشێکی هەرە زۆری ئەم ڕێکخراو و گرووپانە لە پشتەوە ئیش بۆ دەسەڵات ئەکەن. یانی یانی هەتا گروپێک ئەدۆزیتەوە کە کار کار لەسەر ژیانی خەڵک و لەسەر بارودۆخی خەڵک بکات زۆر زۆر کەم من خۆم یەکێکم لەوانەی کە لە دەستەی سەرپەرشتیاری گروپێکە لە دژی داگیرکاری ویستمان کارێ بکەین یعنی لەگەڵ 10 گروپ و 10 ڕێکخراوە کارمان کرد هەرسیەمان و دووەرە ئیشمان لەگەڵاکەی وت وەڵا من نایم ئەگەر باسی دەسەڵاتی تیا بێ من نایکەم یعنی بۆچی ئەمانە بەم شێوازەن یعنی من ئەمەوێ ڕوونکردنەوەیەک یعنی لەلایەن بەڕێزتانەوە ئەگەر هەبێت. و پاشانیش با کۆڕ و کۆبوونەوەکان چیتر لەناو ئەم شوێنە داخراوانە نەبن، یانی با بەردەوامییان هەبێت لە دەرەوە بێت، بۆ نمونە لە ناحیەکان بێت، لە گوندەکان بێت و لە شار و شارۆچکەکان بێت، هەتاوەکو ئێمە لەم شوێنە داخراوان لەم شوێنە داخراوانە بین و ئەو ئەقڵیەتەش هەر لەم شوێنانە ئەمێنێتەوە. دەستان خۆش بێت. ئەم کاتەتان باش، سوپاس بۆ ئەم دەرفەتە. کوردستان محەمەد. من سەرەتا لە فرمێسکخانەوە دەست پێکەم وەک وتی دوای هەموو پسپۆریەکان یاخود دوای هەموو بابەتەکانی لەسەر دەروونناسی کە ئەمە ئەتوانم بڵێم گرفتێکی گەورەیە چونکە تاک واتە دەروون ئەگەر دەروونێکی ئارام و دەروونێکی باشی نەبێ نە ئەتوانێت لە ڕێکخراوە ئیشکا نە ئەتوانێت لە کۆمەڵگایە کەسێکی باش بێ تاکێکی بەرهەمدار بێ. کەواتە ئێمە پێویستە ئاوڕ لە دەروونی خۆمان بینەوە پێش هەوەی هەر شتێک بکەین باشە قوتابیەکانمان کە لە مەکتەب ئەخوێنن و سەرکەوتوو نابن لە خوێندنەکە و هیچ فێر نابن لە بڕۆی دەروونیان ئاسوودە نییە نە لە مامۆستاکە و نە لە خوێندنەکە و نە لە سیستەمەکەش دواجار کەواتە ئێمە گرنگە فێری ئەوە بین تاک هۆشیار کەینەوە لە دەروونی خۆی پێش هەموو شتێک من پێویستم بەوە نییە وەکو وەکو خانمێک وەکو خوێنکارێکی زانکۆ وەکو هەر شتێک باشە ڕێکخراوێک بێت داکۆکی لە مافی من بکە لە بڕۆی من ئافرەتم باشە ئەگەر هات و خۆم پێش وەخت ئەو شتە نەکەم کەواتە من ئێخەی ڕێکخراوێکی ژنان بۆ بگرم کە هیچی پێ ناکرێت کاتی خۆم هیچم پێ ناکرێت بۆ خۆم ئەمەوێ یەک تێبینی تریشم هەیە سەبارەت بە ڕێکخراوەکان ڕێکخراو تاک دروستیەکە کۆمەڵە تاکن کە وەکو تیم ئیشەکەن ئەگەر هاتوو هەر یەکێک لەم تاکانە contact ێکی باشیان نەبێ کەواتە ڕێکخراوەکە وەکو پێویست چالاکی و کاری بەرهەمداری نابێ بەداخەوە ڕێکخراوەکانی ئێمە ئەوەندەی لە منافەسەیان ئەوەندەی لە بابەتی منافەسی ڕێکخراوێکی ترا کارەکەن چالاکیان هەیە و بەرەو پێش چووە بەڵام ئەوەندە ناگەنە بابەی خاڵێکی چارەسەر بۆ بەرامبەرەکەیان. سپاس. جواب بەمەوانێ قسەکەی جەنابت تەواو دروستە من موافقم بە ناڕێکخراوەیی حەرەکەیەکی مەدەنی لای ئێمە هۆشیار هەیە کە ئەم جارە وتی نا بەڵام ئەمە بەس لە کەرتێکایە. کە ئەتوانم با بڵێم کەرتی سیاسی جەنابت شارەزاترین تەخەسوسەکە. قسەکەم لەسەر ئەوەیە کە ڕێکخراوی ناحکومی NGO لە هەموو کەرتەکانی ناو کۆمەڵگەیا ئەبێت دەور و نەخشی هەبێت. مەسەلەن لە ناو کەرتی تایبەتە بە هەزارەها کارمەند لەم وڵاتەی ئێمە کارەکە. هەر کاتێک مەزاجی شەخسی ئاغای سەرمایەدار ساحەبی کۆمپانیا بەو جۆرە بێ کە بیکاتە دەرەوە ماڵ و مناڵەکەشی برسی ئەکات و ئیهانەشی پێ ئەکات و تەحەڕوشیشی پێ ئەکات و هیچ کەسێکیش بۆی نییە بڵێ قات خواردانەوە. قسەکەم لەسەر ئەوەیە ڕێکخراوی مەدەنی ناحکومی NGO هەر ناوێکی لێنێ ئەبێ لە هەموو جومگەکانی کۆمەڵگا وجودی هەبێ و قسەی هەبێ، ئەگینا من موافقی جەنابتم لەو بەحس و خواسە سیاسیە بە دروستی ئەمجارە بە ناڕێکخراوەیی بەڵام دەنگی خۆیان بەرز کردەوانە. ڕێکخراوی مەدەنی چیان کردووە؟ من بە موتڵەقی نەموت هیچیان نەکردووە، هەر ئەمە بەرهەمی کاری ڕێکخراوی مەدەنیە کە ئێمە تیا دانیشتین. بەڵام ئەگەر لە من پرسی من ئەڵێم زۆر زۆر شتە بکە. جارێکی تر ئەم قسەیە ئەکەمەوە، شەرمەزاریە لە کۆمەڵگەیەکا وەکو جەنابی مامۆستا عەبدوڵا ئێستا فەرمی ڕێکخراوی مەدەنیە بێ ئۆپسیۆنی دەسەڵات و حکوومەت بێ، تایبەتتر لەگەڵ هێزی ئەمنیە هیچ دەست نەرمکردنێکی نییە. ئێ لێرە ڕێکخراوی مەدەنی ئەچێ دەڵێ بەڕێوەبەری ئاسایشی فڵان کەس لەبەر کارە باشەکانی ئێمە خەڵاتی ڕێزلێنانمان لە هیچ شوێنێکی دنیاە ئەمە ناخوا، ئەم قسەیە جێی نابێتەوە. یعنی بەڕاستی من بەس ئێمە دۆزیمانە تۆ ئیبداعمان کردووە. کاک دکتۆر هۆگر تەیدەن بۆ قسەکەی جەنابە، بەڵام ئەم کۆمەڵگەی ئێمە وەک چۆن خێڵەکایەتیان زین و کردوێتەوە بەداخەوە، کەچی لە تەنیشتیا بە زمانی کوردی ئەڵێن زمانێکی لاتە. ئێستا عەرز دەکەم کە پەیوەندیان چیە ئەم دوو شتە بەیەکەوە، خێڵ و زمان. خێڵەکایەتیم بۆ زینووە کاتەوە، بەڵام لە ناو هەگبەی زانستا، لە ناو ڕەوڕەوە زانستێکەیە بە من ئەڵێ بە کوردی بۆت نییە بەحس بکەی، بە کوردی بۆت نییە بنووسی، بە کوردی بۆت نییە وەڵامی ئیمتحان بەیتەوە. زمانی کوردی زمانێکی لاتە، زمانی زانست نییە، زمانی ئەکادیمی نییە. ئەسڵەن ئەم قسانە هیچ معیارێکی زانستی نییە. بۆیە ئەچێ خێڵم بۆ زینوە کاتەوە زمانەکەشم ئەکا بە ئینگلیزی. دوو جیلی دروست کردووە، جیلێکی گەنج کە ئەسڵەن لە جیلەکەی تر تێناگەن، کۆمەڵگەیەکی ئاڵۆزیان دروست کردووە، زۆر قورسە بە دەیەها پانێڵی ئاوا، بە سەدەها هەوڵ و کۆششی خەڵکی دڵسۆز بتوانن وەکو یاری میکانۆ شتەکان بکەینەوە جێی خۆی. بەڕێز کاک عومەر، بۆچی نەمانتوانیوە ڕێکخراوی من هەستەکەم یەک هەڵە هەیە، من بە موتڵەقی قەت قسە ناکەم، لە هەمووی وتم بە نیسبی، بەڵام بەڕاستی نیسبەتەکە زۆرە لای ئێمە بۆیە بۆنی موتڵەقی لێیە قسەکانی من. ڕێکخراوی مەدەنی منیش دەزانم ئەبوو تەسنیف کرایە ڕێکخراوی مەدەنی کە هەندێکیان لە تەخەسوسی خۆیانە وەکو جەنابت لە مەسەلەی جینۆساید و ئەنفالا ئیشەکەن، واقعەن هەموومان شایەتیین کە ئیشی باشتان کردووە، بەڵام بە شێوە گشتیەکە من نەهاتوم لێرە تەسنیفێکی ڕێکخراوەکان بکەم بڵێم وەڵا فڵان باشی کرد ستار باشی کرد. من بە شێوە گشتیەکە ئەڵێم بەرهەمی کاری ڕێکخراوە ناحکومیەکان لە کۆمەڵگەی ئێمە بەرهەمێکی خراپە. ئەگەر باش وایە بەڕاستی کۆمەڵگە بەم دەردە ناڕێت، نەمانتوانیوە هیچ بکەین بە هیچ. گوناحی چییە باوکێک؟ ئێ وڵاهی کاک ڕێبان من ڕێک موافقم، خەمی ئەوەمە کە کچەکەم ئاوا دوایی حوکمم لەسەر با، بۆیە ترسم، بۆیە شەڕیەکەم، چونکە بەڕاستی من ناتوانم بینێرمە زانکۆی ئەمریکی. سبەینێ ئێوە هەموو ئەوانەی کە هاوسەرگیریان کردووە مناڵیان هەیە و ئەوانەی کە نەیان کردووە ویکەن، هەم خانمەکان هەم پیاوەکان تووشەم دەردەسەریابن، چونکە بەڕاستی ئێستا من مناڵەکەم حوکمم لەسەرەیە. ئەوەی کە تۆ فەرمووی ڕێک وایە، جا ئیتر تەقسیرەکە هی منە، قسەم نەکردووە وەک جەنابت وتت، پەروەردەم نەکردووە، بۆ مهم نییە، چونکە ئەزانم گشتگیرە. مناڵەکەی من حوکمم لەسەرەیە، ئەڵێ بۆ مناڵی دراوسێکەمان بە ئینگلیزی قساکا بۆ من نەیکا. هەموو ڕۆژە لێم ئەپرسێ بۆ ئەو شەممان دەوامی هەیە، شەممان off ە، بەڵام بۆ من هەموو ڕۆژێک ئەچم، لەبەرئەوەی ئەم لە حوکمی و لە ناحوکمی. من لە ئەسکەندەنافیا ژیاوم، لە هیچ شوێنێکی ئەسکەندەنافیا یەک مەکتەبی ئەهلی، یەک خەستەخانەی ئەهلی، یەک پاسی ئەهلی، یەک شوێنی VIP م نەدی. نازانم ئەم کارەساتبارە چیە لە وڵاتی ئێمە دروستیان کردووە. من یەک قسە ئەکەم و تەواو، ئەخیر قسەم، عەفو خاتوو فرمێسک. باسی مەسەلەی تیۆری کرا کە وازتان لە من دوو جاری تریش ئیشارە بەوە درا. من ئەسڵەن لەوە ئەچێ داوای لێبوردن ئەکەم ئەگەر بە هەڵە پەیامەکەم گەیشتبێ. من نەموتووە با واز لە تیۆر بێنین. بەڵام لەگەڵ ئەوەشا نیم هەموو ژیانی ئێمە بێ بە چەمک و کۆنسێپت و ناوی فڵان نووسەر و ناوی فڵان موئەلیف و ناوی فڵان موفەکیر بەبێ ئەوەی لەگەڵ واقعی ئێمە بگونجێ. ناوەڵا لەگەڵی نیم. مارکس چی وت، هیگڵ چی وت، دەست خۆش. تۆ حەزەکەی سوودی لێ ببینی بیبینە، بەڵام بەڕاستی بەڕای من کۆمەڵگەکەی خۆشم ئەتوانم ئیشی تا بکەم. من تقریبا هەموو پرسیارەکانی کە ئاڕاستەی من بوو یەک شت بوو، تاکگەرایی و کۆمەڵگەرایی ئێمە بە دوو قوتب ئەیبینین، یعنی هەر یەکە و بۆ خۆی وەکو فکرەکە ئەیەوێت موتڵەق بێ. بەڵام لە قسەکانا شتێکمان هەبوو نوێگەریمان هەبوو کە زۆر جیاوازە. تاکگەرایی بەرژەوەندی شەخسی خۆی لە پێش هەموو شتێکەوە دائەنێ، کۆمەڵگەرایی بۆ بەرژەوەندیە گشتیەکەیە. بۆیە ئەوەی کە ئەڵێن کەسێک تاکگەرایە بە تاکی توانیوێتی هەنێک شت هەنێ شتی بۆ خۆی بەدەست هێناوە، بەڵێ تاکگەرایە دوایی من ئەیهێنمەوە بە پارەیەکی باش ئەبێ بیهێنمەوە ناو سیستمەکە بێت ئیشم بۆ بکا ئەگینا لە ئەساسا خۆی ئەو ئامانجەی نییە کە بۆ چۆن ئەڵێ ئامانجە گشتیەکە ئیش بکات. بۆیە نوێگەری جیاوازە، ئێمە ئەتوانین لەناو ئامانجی کۆمەڵگەرایشمان هەبێت بەڵام ئەبێت تاکگەرا بیت، نوێگەر بیت یان کۆمەڵگەرا بیت. تەقریبەن هەمووی لەو چوارچێوەیەیا بوو. تەبعەن هەمووی هەمووی هەوڵەیە لە خۆڵەمێشیەکەیا بێت. زۆربەی خەڵک لێرە هەوڵی یاوە لەناو ئەو کۆمەڵگەراییەی کە هەیە، ئەو کۆمەڵەی کە هەیە، هەر کەسە و بۆ خۆی هەنێک شۆڕشی کردووە، ئیتر بەسەر عایلەکەیا بێ، بەسەر ویستەکانی خۆیا بێ، بەسەر ئەو گروپەیا بێ کە لەگەڵیایەتی. سپاس. ئەوەی کە زۆر گرنگە بەلامەوە جوابی بەمەوە دکتۆر محمد علی بەڕاستی من هین نیم من سەر بەو بیرکردنەوەی کاک بەختیار نیم چونکە بەڕاستی ڕاست ڕاستگۆ بم ئەم نووسینانەی دوایی کتێبەکانی زۆر زۆر کەم خوێندوومەتەوە ئاگام لەو شەڕەشیان نییە لەگەڵ هەندێ لە موسەقەفەکانی ترا لەسەرەوەی کە خۆرهەڵات جەوهەرێکی نەگۆڕی من خۆم پێم وایە خۆرهەڵات جەوهەرێکی نەگۆڕی نییە بەڵام مەشاکیلی تایبەتی خۆشی هەیە سەبارەت بەوەی کە من چۆن توانیم ئەم کۆمەڵگایە بخوێنمەوە لە ڕاستیا من تەنیا کۆمەڵگە ئیسلامیەکان نا ئیسرائیلیشی تیا بوو یانی توێژینەوەیەکی یارۆن ئیزراحی باس لەوە کە چۆن تاکگەرایی لە کۆمەڵگەی ئیسرائیلیا شکستی هێناوە توێژینەوەیەکی ڕامی جیهان بەگلۆ باس لەوە کات کە کۆمەڵگەی ئێرانی چەند کارەساتبارانە و تراژیدیانە بەرەو کۆمەڵگایی و ڕۆحی کۆلێکتیڤگەرای بگرە بەرەو ڕۆحی کۆلێکتیڤیزم جیاوازە لە مێگەلگەرای کۆمەڵگەی ئێرانی سەر کۆمەڵگەیەکی مێگەلگەرایە یعنی تۆ سەیر کە لە سیەکانە پیاوێکی وەکو محەممەد عەلی فروغی ڕئیس وزەرا بووە متەرجیمی دیکارت بووە، کتێبی لەسەر سۆکرات و ئەفلاتون نووسیوە، نیمچە فەیلەسوفێک بووە، ئێستا بزانە کێ سەرۆک وزەرای دینە. لە بیستەکان و سیەکانی ئێمە ئەمین زەکی بەگ پەرلەمانتار بوو، ئێستا بڕۆ سەیری پەرلەمانتارەکان بزانە کێ پەرلەمانتارە. بۆیە کۆمەڵگاکانی خۆرهەڵات یعنی کۆمەڵگاکانی خۆرهەڵات جیاوازن، بەس لە ڕاستیا ئەوەندە جیاوازن وەکو جیاوازی نێوان نارنج و پرتەقاڵ، یعنی جیاوازەکان هەر ئەوەنەیە بەڕاستی. ئەگینا ئەو موسڵمانەی کە لە لە تونسێ بینی هەمان موسڵمان لە میسرە بینی و هەمان موسڵمان لە ئەندۆنیسیا و مالیزیای بینی. ئەگەر مالیزیا و ئەندۆنیسیا دۆخێکی جیاوازیان هەبێت لەبەرئەوە نیە کە موسڵمانەکان گۆڕاون، نا، لەبەرئەوەی کە ناتوانن کۆمەڵگاکە بەو بەو ئاڕاستەیە بەرن کە خۆیان ئەیانەوێت. ئەگینا ئەنوەر ئیبراهیم لە مالیزیا بەتەما بوو سیستمێکی ئیسلامی هین کا و ئەوانە، بەڵام کۆمەڵگەی مالیزی کە کە مەلەویەکانیان تا ئەندازەیەک موسڵمانە، ڕێژەیەکی زۆر لە هیندی، لە چاینی، کە ئەمانە دینی جیاوازیان هەیە، ناتوانن ئەو فەلسەفەی خۆیان بسەپێنن. ئەردۆغان لە تورکیا، من یەکێک بووم لەوانەی کە ئومێدم ئەکرد ئیخوان موسلیمین هێزێکی جیاواز بێت و شەڕی گەورەشم لەسەر کرد و تەنانەت لە سەر تەلەفزیۆن باسی ئەوم کرد کە ئەم ئاڕاستە جیاوازی لە تورکیا هاتووە بە تایبەتی لە مەرحەلەی ئاشتەوایی لەگەڵ کورد و تەبەنیکردنی تیۆری zero problem و ئەوانە کە داودۆغڵو و جەماعەت تەبەنیانە کرد، ئومێدم هەبوو شتێکی جیاواز پێشکەش بکرێت، بەڵام ئەردۆغان سەلمانی کە ڕۆحی شەرق هێشتا هەر خۆیەتی و ئەوەی ئەردۆغانی تا ئەیسەلمێنێ کە ئیخوان هێزێکی جیاواز نییە لەبەر یەک هۆکاری بەسیط، ئەویش ئەوەیە کە سجنەکانی ئەردۆغان ئێستا پڕن لە ئینسانی ئازادیخواز. فازیل سای کە پیانستێکە و ناوبانگێکی گەورەی هەیە لە جیهانا، لە داخی ئەردۆغان و لە ترسی کوشتن لە تورکیا هەڵهات. بەڕاستی ئەو سانسۆرەی کە بەرامبەر بە ئەو okay باسی کۆمەڵگا خۆ ئەم دەسەڵاتە لە کوێوە هاتووە؟ ئەم دەسەڵاتە لە کۆمەڵگا بۆ من زۆر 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 دژی ئەو جیاکردنەوە ڕادیکاڵی نێوان دەسەڵات و باشە با باس okay ئەو ئەو دەسەڵاتی کە بە ئینقلاب لە میسر هاتۆتە دەسەڵات هاتۆتە سەر دەسەڵات لەگەڵ ئەو دەسەڵاتی کە لە تورکیا بە هەڵبژاردن هاتۆتە دەسەڵات یەک جەوهەریان هەیە لە خۆرهەڵاتە. دواجار ئەردۆغان کە ئاتوڵەکانی کۆنترۆڵکردنی کۆمەڵگا کەوێتە دەستی، دەزەکا بە سانسۆرکردنی فەیسبوک، تۆڕە کۆمەڵاتیەکان، دەزەکا بە مامۆساکەی خۆی کە فەتحوڵا گولەنە بە فەتۆ ناوە بازین، سجنەکانی پڕن لە هاوبیرەکانی خۆی. ئێ باشە ئەم زەلامە نەتوانێت لەگەڵ مسوڵمانە هاوشێوەکانی خۆیان متەسامح بێت، چۆن دەتوانێت لەگەڵ هۆمۆسێکسواڵەکانە متەسامح بێت؟ بۆیە لە ڕاستیە خۆرهەڵات ئێمە خۆرهەڵات لە هینێگەتە لە معتادێگەتە خۆرهەڵات کە هەموو جارێک بڕیاری وازهێنان لە خوەکەیە، بەڵام دواجار پەندە عەرەبەکەی بەسەر تەتبیقە بێ کاڵێ حلیمە عادت الی عادتها القدیمە و گەڕێتەوە بۆ سەر عادەتە کۆنەکەی. بۆیە تا ئێستا غەیری ئەمەمان نەبینیوە، خۆزگە بمانبینایە. من من potentiality یعنی لە ڕووی لە ڕووی احتیمالیەوە لە ڕووی الوجود بالقوە بەڵێ تاکمان هەیە، بەڵێ ئینسانی ئازادمان هەیە، بەڵێ کۆمەڵگایەکی وشیاریشمان هەیە، بەس تا چەند ئەتوانێ ئێمە تەحەول کا بۆ ئەزموون تا ئێستا نەمانبینەوە، بە ئومێدەوە نەبینین. سێ panelist ی خۆشەویستەوە بەڕێوە سێ یەکێک لە ئەو هاوڕێیانە هاوڕێ ئەحمەدەکە هاوڕێ هاوڕێ ئەحمەد مافی تاک کە باس لە مافی تاک لە تاوانی بە کۆمەڵدا کەیسی دادگای فرانکفۆرتی بە نمونە وەرگرتووە و بەڕێز پەرۆش محەممەد کە قوتابخانە و ئازادی پانێڵەکەی لەسەر قوتابخانە و ئازادیە و یەکێکی دیکە لە هاوڕێیانمان هاوڕێ عەبدوڵایە تاک لە کۆمەڵگەی نەریتیدا یەکێکە لە پانێڵەکانی کە قسە لەسەر دەکات. فەرموو زۆر سوپاس زۆر سوپاس بۆ ڕێکخراوی ئازادبوون و ئەو پانێڵە پانێڵێکی زۆر گەنجانەیە. دەستی خۆش بۆ مامۆستا بابان و هیوادارم بەردەوام بن لەوەی کە پلاتفۆرمی بدەن بە گەنجان هەرچەندە کاتێکە باشیش دایانە. من لەسەر ماف و بەرپرسیارێتیەکانی تاک لە تاوانی بەکۆمەڵە قسە ئەکەم و دادگای فرانکفۆرتیش بە نمونە. بەپێی ناونیشانەکە بێت من ئەمەوێت لە ماوەی ئەم 15 خولەکەدا وەڵامی سێ پرسیار بدەمەوە. پرسیاری یەکەمیان ئەوەیە کەیسی دادگای فرانکفۆرت چییە و پرسیاری دووەمیان ئەوەیە کە تاوانی بەکۆمەڵ چییە و پرسیاری سێیەمیان ماف و بەرپرسیارێتی تاک لە تاوانی بەکۆمەڵە چییە. لە یەکی دوانزەی ئەم ساڵە، دوو هەفتە پێش ئێستا، دادگای فرانکفۆرت یەکێک لە کەیسە هەرە گرنگ و ئەوەی کە زۆرترین نیقاش هەڵەگرێ یەکلایی کردەوە، ئەویش کەیسی جینۆسایدی یەزیدیەکان بوو لە دادگای فرانکفۆرت. دادگاکە دوای دوو ساڵ لە دادبینیکردن بڕیاری دا لە یەکی 12 دوو هەفتە پێش ئێستا بڕیاری دا کە ئەو کەی ئەو تاوانە بە کۆمەڵەی بەرامبەر بە یەزیدیەکان ئەنجام دراوە تاوانی جینۆسایدە. و لەهەمانکات تاوانی جەنگ و تاوانی دژە مرۆڤایەتیشە. کەیسەکە بەو شێوەیە کە کەسێک بە ناوی تەها جومەیلیەوە لە ساڵی 2014 لە عێراق ئافرەتێکی یەزیدی ئەکڕێت و ئافرەتە یەزیدیەکە و کەنیزە بەکاری هێنێت و ئافرەتەکە منداڵێکی هەیە، منداڵەکەی 5 ساڵە، منداڵەکە هەر یەزیدیەکەی منداڵی ئافرەتەکەیە و ڕۆژێک منداڵەکە ئەبەسێتەوە بە عەمودێکەوە لە ناو ماڵەکەی خۆیەوە و جێ ئێڵە لە مانگی هەشتا تاو کاتەی ئەمرێت لە ساڵی 2014 و دوای ئەوە کە مناڵەکە ئەمرێ تەبعەن کە مناڵەکە بەسێتەوە دەرگاش بەسەر ژنەکە داخات و بەردەمی ژنە یەزیدیەکەیە کە کۆیلی سێکسی کابرا داعشەکە تەها جومەیلی مناڵەکە ئەمرێت. کەواتە تاوانێک ڕووی داوە، تاوانەکە ئەوەیە کە کەسێک کە بە هاوڵاتی بە ڕەگەز عێراقی ئەو کات ئێستا تەمەنی 29 ساڵە، ئەو کات تەمەنی 2014 تقریبا تەمەنی 23 ساڵە بێت، تاوانێکی ئەنجام داوە یان سێ تاوانی ئەنجام داوە لەناو تاوانە بە کۆمەڵەکانە، تاوانی جەنگ و تاوانی دژە مرۆڤایەتی و تاوانی جینۆساید. ئەوەی کە تاوانەکەی ئەنجام داوە عێراقیە، ئەوەی کە تاوانەکەی بەرامبەر ئەنجام دراوە هەر عێراقیە و تاوانەکەش لە ناو خاکی عێراق ئەنجام دراوە. پرسیارەکە ئەوەیە ئایا بۆ ئەم دادگایە لە ئەڵمانیا کرا؟ بۆ ئەڵمانیا مافی بە خۆی دا کە هیچ نە تاوانبار ئەڵمانە، نە تاوان لێکراو ئەڵمانە و نە لەسەر خاکی ئەڵمانیاش تاوانەکە ئەنجام دراوە؟ ئەم بابەتێکە پێوترێ universal jurisdiction، ڕۆتە ناو اختصاصی شاملەوە کە هەندێک لە وڵاتەکان و من لە ناویشیانە وڵاتی ئەڵمانیا ماف بە خۆی ئەدات ئەو تاوانانەی کە تاوانی بە کۆمەڵن کە دژی کۆمەڵگەی گشتی مرۆڤایەتیە ماف بە خۆیدا لە وڵاتی خۆیان دادگایی بکات. طبعا ئەم بابەتە ئەم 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 بنەمایە بنەمای بنەمای دەسەڵاتی گەردوونی دادوەری چەند وڵاتێکی زۆر کەم هەیە، یەکێک لەوانە ئەڵمانیایە و بۆ ئێمەی کوردی زۆر گرنگە، بەڵام بابەتەکە لەسەر ئەمە نییە، نامەوێت لەسەرەوە بڕۆم. بەڵام پرسیارەکە ئەوەیە ئایا بە کوشتنی یەک کەس لە بەرپرسیارتی یەک کەس یەک تاک تاوانی جینۆساید دروستە بێت؟ خۆ کەیسەوە هەیە یەک کەس کوژراوە و یەک کەسیش بکوژە و بە سێ تاوانی زۆر گەورەش سزا دراوە. یاخۆ با پرسیارەکە بە نەوعێک تر بکەم، ئەگەر کەسی هات ئەم هۆڵەوە و 100 کەسی تیایە هەر سەدی کوشت، ئایا ئەمە تاوانی بە کۆمەڵە؟ کەواتە تاوانی بە کۆمەڵ چییە؟ بۆ لەوێ یەک کەسە، تەبعەن ئەگەر کەسێ بێتەم هۆڵ و ئێمە بکوژێ تاوانی بە کۆمەڵ نییە. کەواتە تاوانی بە کۆمەڵ چییە؟ بۆ ئەو کەسە یەک کەسی کوشتووە وەکو تاکێک یەک کەسی کوشتووە و تەنها خۆشی بە تاوانی بە کۆمەڵ سزادرا و سزاکەشی سزای هەتا هەتاییە و کەسێک 100 کەسە کوژێ تاوانی بە کۆمەڵ نییە. ئەلێرەوە ڕۆمە سەر وەڵامی پرسیاری دووەم کە تاوانی بە کۆمەڵ چییە؟ بە بەسیترین پێناسەی ئەوەیە تاوانی بە کۆمەڵ پەیوەست نییە بە شەخسەوە، بە تاکەوە، پەیوەستە بە مەنزومەوە، بە سیستمەوە. واتە سیستمێک تاوان ئەنجامەدات. سیستمەکە چیەکە دەوڵەت بێت، بە تایبەتی دوای دامەزراندنی دەوڵەت نەتەوەوە، ئەو دەوڵەتێک ئێمە دروستمان کرد بوو بە بوو بە دێوەکەی فرانکشتاین، زۆر ناشرینە و بە تاوانی زۆر گەورەش ئەنجامەدات. و لە هەمان کاتە لە تاوانی بە کۆمەڵە دەوڵەت مەسئولیەت هەڵناگرێت. یعنی کیانە abstract ەکە وەکو کیانی abstract خۆی بەرپرسیارەتی نییە. چۆن سزای بدەیت، چۆن عێراق سزا بدەیت، چۆن ئێران سزا بدەیت. بەڵام کێس سەردادگای باڵی تاوانەکان لە عێراق وەها بوو. لە عێراق چوار کەیسی یەکلاکەرەوە هەیە کە تاوانی جینۆساید ئەنجام دراوە بەرامبەر بە کورد و دادگاشی بۆ دامەزرا، بەڵام تەماشاکەی هاوڵاتی ئاساییان دادگایی کرد و مەنزومەی بەعس وەکو بەعس دواتر بە بڕیارێک بەعس قەدەغە کرا نەک بە بڕیاری دادگاکە و عێراقیش هیچ سزا نەدرا. لەم کەیسانە لە کەیسی تاوانی بە کۆمەڵە وەهایە، لە کەیسی تاوانی بە کۆمەڵە سیستم مەنزومەکە کۆمەڵە کەس بەیەکەوە ئەگەری ئەنجامدانی تاوانیان هەیە، بۆیە یاسای تاوانی نێودەوڵەتی ئەیەوێت لە ڕێگای کۆنترۆڵکردنی سیستەمەکە، سیستمی دەوڵەت بێت، یاخود لەم ساڵانی دواییە گروپە چەکدارەکان بەپێی دوایین ڕاپۆرتی سەلیم ئەحمەد زیاد لە 500 گروپی چەکداری جۆراوجۆرێ لە دنیاە ئەمانە تاوان ئەنجامەدەن. باشە کە ئەمان تاوانیان ئەنجامدا تاوانەکە خۆی چۆنە؟ ئەگەر بۆ شێوەی بۆی سوورەکە بگات تاوانی بە کۆمەڵەکان بە شێوەی سێگۆشەیەک وایە. یەکەم جارەبێ بیسەلمێنی تاوانی بە کۆمەڵ ئەنجام دراوە و تاوان بە کۆمەڵەکان چوار تاوانە، تاوانی جەنگ، تاوانی جینۆساید، تاوانی دژە مرۆڤایەتی و تاوانی شەڕەنگێزی. ئەگەر سەلمانت تاوانی جینۆساید ئەنجام دراوە کەواتە دوو سێگۆشەی تر بۆ دروست دەبێت، کێ ئەنجامی داوە و بەرامبەر بە کێ ئەنجام دراوە. واتە تاوانبار لێرە کێیە بۆ ئەوەی بزانیت بەرپرسیارێتی تاک لەناو ئەمانەیە کە ئەنجامیان داوە چۆنە و تاوان لێکراو کێیە بۆی بیسەلمێنی کە ئەم گروپە تاوانیان بەرامبەر ئەنجام داوە. وەکو کەیسەکەی تاها جومەیلی چونکە کەیسە کەیسێکی زۆر زۆر تازەیە هەر بە نسبەت یاسای تاوانی نێودەوڵەتی کەیسێکی زۆر تازەیە و زۆر نیقاشی لەسەر کرا لە ماوەی ئەو دوو ساڵەیە کە دادگایەکە دەستی پێکرد. ئەگەر سەلما تاوانی بە کۆمەڵ ئەنجام دراوە، واتە دادوەر لەو کاتەیا دانیشێت تەماشا کات بزان تاوانەکە ڕووی داوە یان ڕووی نەداوە. ئەگەر ڕووی دابوو ئەو کات دێتەوە بۆ خوارەوەی سێگۆشەکە، سێگۆشەیەکی هەڵگەڕاو دێتەوە بۆ خواری سێگۆشەکە، تاوانەکە بەرامبەر هەر کەسێک ئەنجام درابێت ئەوە مافی خۆیەتی داوای ماف بکات و لەم بەریشەوە تاوانەکە لە سێگۆشەی بەرامبەرە کە بکەر یان ئەنجامدرانی تاوانەکە، ئەگەر تاوانەکە ئەنجام درا هەر کەسێک لەناو ئەو مەنزومەیە بووبێت سزا ئەدرێت. یعنی داعش وەکو داعش تاوانەکەی ئەنجام داوە، وەکو مەنزومەی داعش، وەکو سیستمی داعش و بەرامبەر بە یەزیدیەکان تاوانەکەی ئەنجام داوە. کەواتە دادگا گەشتەوە قەناعەتەی کە ئەم تاوانە بە کۆمەڵە تاوانێکی بە کۆمەڵە داعش بەرامبەر بە یەزیدیەکان ئەنجامی داوە و لە ناویشیا یەک کەسی بردە ئەڵمانیا و لە ئەڵمانیا دادگایی کرد و ئەم دادگاییکردنە بەرامبەر بە بەرپرسیارتی تاکە تاها جومەیلی وەکو تاکێک لەوێ ئەوە کرا، وەکو تاکێک لەوێ سزا درا، بەڵام وەکو تاکێک لەناو چییە؟ لەناو مەنزومەیەکی تاوانکاری گەورە کرا و دادگا بڕیاشی دا کە قەرەبووی قوربانەکە بکاتەوە. بەڵام قوربانی لە تاوانی بەکۆمەڵا چۆنە؟ لە تاوانی بەکۆمەڵا قوربانی یەک کەس نییە، بەڵام لەو کەیسی دادگایە یەک کەس نمایندەی هەموو قوربانیەکانەکە کە ئەو مناڵە پێنج ساڵەیە کە تەها جومەیلی کوژێ و کوشتوێتی تازە و چۆن قەرەبوو یەکەیتەوە. دادگا لەم حاڵتان کۆمەڵە قەرەبووی داناوە. یەکێک لەوانە ئەوەیە یان بۆ ماف گەڕێتەوە بۆ ماف خوراو، ئەوەیە کە لە ڕێگای تاوانەکەوە، لە ڕێگای بڕیای دادگاکەوە دان بەوانێ جینۆساید بەرامبەر بە یەزیدەکان ئەنجام دراوە و تاوانی جەنگ بەرامبەر بە یەزیدەکان ئەنجام دراوە و تاوانی دژە مرۆڤایەتی بەرامبەر بە یەزیدەکان ئەنجام دراوە و ئەو کەسەشی کە نوێنەرایەتی ئەمانەکە وەکو دایکی و مناڵەکە لە ئەڵمانیا لە دادگاکە ئامادە بۆ شکاتەکەی کرد بە 50,000 یۆرۆ بە non material damage ئەو زیانە نامادیانەی لە ئافرەکە کەوتووە لە ڕووی ئەو زیانی دەرونیە زیانی سایکۆلۆژیە بەوە قەرەبووی کردەوە. بەڵام کەیسێکی تر هەیە بۆ نمونە لە دادگایەکی تا دادگای تاوانی نێودەوڵەتیە، کەیسەکەی ئەلمەهدیە لە ساڵی 2009 ئەلمەهدیان سزادا لە پای ئەنجامدانی تاوانی دژە مرۆڤایەتی. چی کردبوو؟ دە مەزارگەی لە مالی، لە وڵاتی مالی دە مەزارگەی ڕوخانەبوو و مەزارگە ینی مەزارگە کۆمەڵێکینە، کۆمەڵێک دار و دیوارە، هیچ ینی شتێکی ئەوە نییە تۆ بڵێ کەسی نەکوشتبوو، بەڵکو تەنها مەزارگەی لەناو بردبوو و دادگا بڕیاری دا بەوەی کە ئەلمەهدی تاوانی دژە مرۆڤایەتی ئەنجام داوە لە ڕێگای چی؟ لە ڕێگای تێکدانی کلتوری ئەو گروپەوە کە ئەم پەلاماری داون. طبعا ئەلمەهدی کەسێکی ئیسلامیە لە وڵاتی مالیە و چۆن لای خۆشمان دیسان لێرەش مەزارگەی پیاوچاکان تێکدرا، لەوێش ئەمیش پێی وابوو کە و بیدعەیە و تێکیدا و دادگا بڕیاری دا کە ئەم سزا بدات لە پای ئەنجامدانی تاوانی دژە مرۆڤایەتی و قوربانیەکانی تاوانەکە قەرەبوو بکاتەوە وەکو تاک. بەڵام پرسیارەکە ئەوەی دیسانەوە لەوێ قوربانی لەوێ چۆن قەرەبوو ئەکرێتەوە؟ دادگاکە 2.7 ملیۆن یۆرۆی تەرخان کرد، پارێکی کەمە تەبعەن، یەک یۆرۆی تەرخان کرد بۆ قەرەبووکردنەوەی سەرجەمی مرۆڤایەتی. دای بە نەتەوە یەکگرتووەکان وتی ئێوە وەکو بسەر وەکو مرۆڤایەتی ئێوەش خاوەندارێتی ئەم مەزارگاناکەن، ئەم شوێنە کلتوریاناکەن، بۆیە لە ڕێگای یۆرۆیەکەوە وەکو دانپێنانێکی تەنها تەعبیری بێت، لە ڕێگای یۆرۆیەکەوە سەرجەمی مرۆڤایەتی قەرەبوو کردەوە و یەک یۆرۆشی دا بە دانیشتوانی کۆی گشتی هینەکە، کۆی گشتی ئەو شوێن هەرێمێک لە ناو مالیە، چۆن بڵێ هەرێمی کوردستان لە وڵاتی عێراق ئەو ژوهایە، و لە ڕێگای یەک یۆرۆوە سەرجەمی ئەوانەی قەرەبوو کردەوە. بەڵام پارە زۆرەکەی کە تەرخانیان کرد، تەرخانیان کرد بۆ کێ؟ تەرخانیان کرد بۆ ئەو کەسان چونکە تاوانی بە کۆمەڵە. ڕاستە تۆ چەند کەسێکە کوژرێت، بەڵام زەرر و زیانێکی زۆر ئەدا لە چوار دەورەکەی. بۆیە بڕیدا کە ئەو کەسانی کە دەستگێڕ بوون، دوکاندار بوون و خەڵک ئەڕۆشت بۆ سەرمەزارگان لەوێ شتی لەوانە کڕی و سەرچاوەیەکی بژێوی ژیانیان بوو، پارەی بۆ ئەوانیش دا. یەک دوو ئەو کەسانەی کە لە ڕووی ڕوحیەوە سەردانی مەزارگەیان کردووە بەڵام مەزارگەکە ڕووخاوە و ئەمیش دیسان و ماف بەوانە داتەوە لە تاوانە بە کۆمەڵەکانە کە ئەو زیانە ڕوحیانە جگە لە زیانە جەستەی، ئەو زیانە ڕوحیانەی کە ئەو گروپە لە ئەسنای تاوانەکەیە بەری کەوتووە قەرەبوو بکرێتەوە. بەڵام پرسیارەکەش ئەوەیە قەرەبووکردنەوە بۆ تاک، ماف بۆ تاک بەچی میکانیزمێک دیسانەوە ئەیگێڕیتەوە بۆی؟ یعنی تۆ مەزارگەیەکە و باوەڕ تەواوە پێیەتی و بە چەند ملیۆن دۆلار تۆ دەستبەرداری خواکەی خۆتە بیت، بە چەند ملیۆن دۆلار تۆ دەستبەرداری عەقیدەکەی خۆتە بیت، وانە؟ بەڵام هەموو ئەو قەرەبووانە قەرەبوویەکی زۆر مەعنەویە و یەکێک لەوانەشی کە دێمە سەر بەرپرسیارەتی تاک لە تاوانە ئەوەیە کە هەر کەسێک لەناو مەنزومە سێگۆشەکەی تاوانە تاوانی ئەنجام دابێت ئەبێ دادگای بدرێت و ئەبێ سزا بدرێت. لە ساڵی 1945 کە دادگای نۆرمبێرگ دامەزرا بۆ نازیەکان هەتاوەکو ساڵی 2015 175 هەزار کەسیان سزا دا لە ئەڵمانیا. هەتا ساڵی 2015 دادگاکە دامەزرا، دادگای نۆرمبێرگ دامەزرا بۆ 21 لە تاوانبارەکان و لەناویشیانە هیتلەر، تاوان هیتلەر بەغیابی بوو. و لە دوای ئەوان هەر کەسێک بەرپرسیارەتی لە ئەنجامدانی تاوانە وەکو تاک لەناو مەنزومەکەی تاوانکارەکەیە بەشدار بووبێت پێویستە سزا بدرێت. بۆیە لە 45ەوە هەتاوەکو 2015 175 هەزار کەسیان سزادا و دوایین گەڕی دادگاییکردن لە مانگی دەی ئەمساڵا بوو، 20 کەس مدەیعانی ئەڵمانیا 20 کەسی دا بە دادگا کە مناڵترینیان کە دای بە دادگا تەمەنی 93 ساڵ بوو. بۆ؟ لەبەرئەوەی بەرپرسیارەتی تاک لە تاوانە لە 18 ساڵیەوە دەست پێکە. ئەگەر ئەو کەسانە لەناو لە کاتی جەنگی جیهانی دووەمە تاوانیان ئەنجام دابێت لە دوایین ڕۆژی جەنگی جیهانی دووەمە کە ساڵی 1944 وای دابنێ، لە 44ەوە بۆ ئێستا و زایدن 18 ساڵی تەمەنیشی 93 ساڵە، نابێت لە تاوانە گەورەکانە هیچ کەسێک نابێت لە سزا دەربازی بێت. وەکو عێراق ناکە دادگایەکی زۆر سوەری ناشیرمان دروست کرد بۆ محکەمەکردنی چوار پێنج کەس و دواتر دادگاکە هەڵوەشایەوە و کوتان دەرگاکەدا. من هەست بەسە. دواتر ئەوان کەسانە پرسیارەکانی دواتر دەچینە لای کاک پەرۆش، پەرۆش محەممەد کە لەسەر قوتابخانە و ئازادی قسەمان بۆ بکات. هەردوو کاک پەرۆش. بەخێر بێن. ئەمڕۆ من لەسەر قوتابخانە و ئازادی قسە دەکەم. ڕاستی ویستم پێشتر لەسەر پەروەردە و ئازادی قسە بکەم، بەڵام پەروەردە شتێک کەمێ تەجریبی بڵێین بەرجەستەتر نییە، بۆیە شتەکەم کرد بە قوتابخانەوە نییە. بە خێرایی بەسەر بابەتەکە چون ئەوە قسەکردنی من لەسەر قوتابخانە و ئازادی لەبەر ڕۆشنایی جارنامەی گەردوونی مافەکانی مرۆڤ و دواتریش جارنامەی گەردوونی مافەکانی منداڵە. من ئەمەوێت لەسەر چوار ئاست یاخود لەسەچوار هۆکار قسە بکەم کە بەم پێیە قوتابخانە پێ ئازادی مرۆڤ لە ناویش ئازادی منداڵ سنووردار بکە. ئاستەکان من چوارم هەڵبژاردووە یاخود هۆکارەکان چوارە، ئەکرێ زیاتر بێ ئەوە شەرێک لای خۆیەوە خاڵیکەی بۆ زیاد بکە. خاڵی هەرە سەرەکی یاخود ئاستی هەرە سەرەکی قوتابخانە ئەکرێ ئازادی منداڵ سنووردار بکە، مەسەلە نەبوونی وشیاری یاخود لاوازی وشیاری کەسانێک کە لە قوتابخانە بەرامبەر بە مافەکانی منداڵ. پێتان سەیر نەبێت لە بەشێکی زۆری دنیا گرفتی هەرە سەرەکی قوتابخانە لە پەیوەند بە ئازادی منداڵەوە لاوازی یاخود نەبوونی وشیاری مامۆستای بەرامبەر بە مافەکانی منداڵ و هەندێک جار کە وشیاریەکەشە بێ بەڕاستی بە. ئاراستەیەکی کەمێ negative ڕۆشت، ئەویش ئەوەیە کە لە جارنامەی گەردوونی مافەکانی منداڵا بەشێکی زۆری بڕگەکان ئەگەر ئێوە خوێندبێتانەوە پێ لەسەرەوە داگرێ یاخود جەخت لەسەرەوە کاتەوە دابینکردنی پێداویستەکانی منداڵە یاخود لایەنە بەرجەستەکانی ئازادی منداڵە. لە هەندێ بڕگەیدا پێ لەسەر مافەکانی قسەکردن و ڕادەربڕینی منداڵ دابڕێ داگرێ و گرفتی هەرە سەرەکی پەروەردەش قوتابخانەش لە ناویدا و ئەو تاکانی مامۆستا و بەڕێوەبەرەکان لە قوتابخانەکە ئەوەیە ئاشنای ئەم مافانەنی و ئەگەر ئاشنای بڕێکیشی بن ئاشنای مافە بەرجەستەیەکانن. ئەڵێن ئێمە لە قوتابخانە پۆلمان دابین کردووە، سوزانم ڕەخەی جیایە، شوێنەکە گەرمە. ئیتر بەهەرحاڵ ئەم شتانە تا کۆتایی کۆمەڵێ شت بۆ ڕیزەکەن لەسەر مەسەلەی مافەکانی منداڵ، ئەڵێ ئێمە دابینمان کردووە و لە ناویشا خێزانەکانیش هەر بە هەمان ئاست لە ئازادی منداڵ نزیکە بنەوە و بەم پێیە باس لە ئازادی منداڵەکەن. ئەوەی ونە قسەی لەسەر ناکرێ یاخود هەر کەس بەلایدا ناڕوا مەسەلەی ئازادی ڕادەربرینی مناڵە و ئازادی ژیانکردنی منداڵ لەو جێگای کە ئێمە ناومان ناو قوتابخانە. من بۆ هەر یەکێ لەم مینانە ئەمەوێ چەند نمونەیەک باس بکەم. یەکێ لەو هەڵبەت بەر لەوەی نمونەکە باس کرد، یەکێ لەو شتانی وای کردووە ئێمەی خۆ مامۆسام، ئێمەی مامۆستا و بەشێکی زۆری مامۆستایان و بەڕێوەبەرەکانی ئێمە ئەم شتانە بە منداڵ ڕەوا نەبینین، بەرنەکەوتنی ئێمە یا نەبینینی ئێمەیە بۆ کۆمەڵێک منداڵ کە هەر بەڕاستی ئیرادە و توانای ئەوەیانی ئازادانە خۆیان دەرببڕن یا ژیان بکەن. ئەوەی بە ئینگلیزی ئەڵێ able children، منداڵێکە بتوانێت تعبیر لەو ئازادی بکەیتە و ئەمە لە وڵاتانی پێشکەوتوو گرفتەوە لای خۆشمان گرفتەکە زیاترە. بە چەند نمونەیەک من ئەمەوێ قسەی لەسەرەوە بکەم. یەکەم ساڵی مامۆسایەتی من، یەکەم مانگی مامۆسایەتی کە 2009 کە بووم بە مامۆسا، ڕۆژە قوتابیەک هات بۆ لام وتی مامۆسا من لە پۆلی ئەلفم نەوێشمە پۆلی با، ئەی بۆ ناچی؟ مدیر پێ خۆش نییە. من ڕۆشتمە لای مدیر وتم بەڕێوەبەری قوتابخانەکە، وتم ئەو قوتابیە کێشەیەکی وایە. وتی هەر لەبەر ئەوەی کە حەزی لەوەیە بچێ بۆ پۆلی با من ناینێرم. ئەی ئەمە ئەگەر ئەم بەڕێوەبەرە ئاشنایەکی هەرە سەرەتایی هەبێ بە مافەکانی منداڵان قسە ناکە. و هەڵبەت بیرتان نەچێ بەشێکی زۆری بەڕێوەبردنی دامەزراوەکانی دامەزراوە پەروەردەیەکان و دامەزراوەکانی کەش هەر هەمووی ئەوەی کە مرۆڤی ئێمە یا مرۆڤ بە گشتی هەوڵەدا بە جۆرێک دیکتاتۆرانی ئاستەمکارانە بەڕێوەیە با ئەوەیە کە سەرێشەی کەمە، تۆ بڕیارێکە بێت و هەموو جێبەجێ بکە تەواو. بەڵام تۆ بینە بەرچاو بەڕێوەبەرێک لە قوتابخانەیەکە لە هەموو پۆلەکان قوتابیان داوای ئاڵوگۆڕی پۆلەکان دەکەن. ئێمە مافێکی سەرەتایی ئەوانە، ئەوانە یانەوەی لەم پۆلە بن تۆ بۆتەوێ ڕێگان لێ بگری یاخود چییە بۆ ئەمە تاوانێکی بۆ ئەوەندە گەورەیە بەڕێوەبەرێک پێی وابێ ڕۆشتنی قوتابی لە ئەم پۆلەوە بۆ پۆلێکی کە ئەم دامەزراوە پەروەردەی بخاتە ژێر سوزان مەترسیەوە. شتێکی کەکانان تۆزێک بۆ ئێ پێگەی ناوی بێت ئەم ڕۆژانی پێشوو یان شتەکە زۆر تازەیە ئەمان ئەویکان سەرەتای دەستپێکردنی پیشەی مامۆستایەماندا زۆر تازەیە. ینی قوتابی ڕۆژات بۆ لام مامۆستا هینیان پێکردین ئەی بەڕیشمان لابوو. ئەی منداڵە گەنجە لەو تەمەنی لە ئامادەیە دەرسەڵێمەوە تازە پێگا هەنێک گەنەموو دەرچووە مانگە دوو مانگ چاوەڕێی کردو تۆزە ڕیشێکی باریک دەرچووە قوتابخانە پێ ئەڵێ بێ لای بێ. ئەمە مافێکی زۆر سەرەتایی منداڵە. ئەی قوتابخانە ئەو تاکانی لە قوتابخانان لەبەر نەبوونی یاخود لە لاوازی وشیاریان بەرامبەر مافەکانی منداڵ ئەم مافەی پێ ڕەوا نابین. لەمەش خراپترمانێ ئایزانەوەیە ئەو کەسانی کە لە قوتابخانە کەسی ئامادە نییە شتێک بەرامبەر بەمە بڵێ. مامۆستایانی تر کە لەوێن کە ئەمەش گەندەڵیە کە تۆ شتێک ئەبینی مرۆڤێک مافێکی ئەیەوێ پێی بگا پیادەی بکا، کەسانی تکە ئەزانن حەقی خۆیەتی ئەبێ ئەو بەو مافەی بگا، بەڵام ئەوانی کە بێدەنگی ئەنوێنن ئەوەیە کە پشتی منداڵەکە ناگری. ئەی کۆمەڵگایەک تۆ منداڵێک ئا لەم قۆناغەوە هەر لە سەرەتای دەستپێکردنی تەمەنەوە یاخود ئەم گەنجانەی کە لە ئامادەییان با بڵێن لەو قۆناغەوە تۆ مافە ڕەوا هەرە سەرەتایەکانی خۆی پێ ڕەوا نەبینی، ئێمە چۆن چاوەڕێ ئەوەی لێکەین سبەی دووسبەی لە کۆمەڵگا مرۆڤێکی ئازاد بێ و مرۆڤێکی بە ئیرادە بێ و شەڕ بۆ مافی خۆی بە دژی ستەمکاری بجوڵێتەوە. بۆیە بەشێکی زۆری تاوانەکە لە ئەستۆی ئێمایە وەکو مامۆسا و لەمیش خراپتریشمان لە ڕاستیا ئەوەی زۆر دەگمەنە بەلای منەوە تا ئێستا نەمدیوە نەمبیستوە تا ئێستا ئەم بە نزیکەی 13 ساڵە من مامۆسا دایبابێ بێت بۆ منداڵەکەی شەڕ بکات لە ئیدارە لای بەڕێوەبەر و لای مامۆستا لەسەر شتێکی ئاوا سادە. هەموو خەمی دایبابەکان بووە کورت بۆتەوە لەسەر چی؟ لەسەر ئەوەی کە قوتابیەکەم دەرەجەی ئەوەندە بهێنێ و سوزان لەم ئیمتیحانە ئەوەندە دەرەجەی پێ نەداوە. ئەم شتە زۆر بێکەڵکانەی کە بەڕاستی لای ئێمە بووە بە هەموو خەمی پەروەردە. پەروەردە مەبەستم وەزارەتی پەروەردە و ئەو شتانەیە نەک پەروەردە و فێرکردن، ئەوان دواتر چنە سەرەوە. بۆیە ئەم کەمی وشیاریەی تاکەکان بەگشتی و مامۆسایان وانی لە قوتابخانان بەڕاستی گرفتێکی زۆران بۆ ئازادی منداڵ دروست کردووە بۆ مافە هەرە سەرەتایەکانی. لە ئاستی دووەم کە منداڵ گرفتی بۆ دروستە بێ بۆ ئازادی منداڵ لە قوتابخانە، پێکهاتە و ڕێکخستنی قوتابخانەیە. یەکێ لەو شتانەی کە مشتومڕێکی زۆری لەسەر و مشتومڕێکی زۆر کۆنیشە ئەویش مەسەلەی ڕێکخستنە. ئایا پەروەردە پێویستی بە ڕێکخستن یا مرۆڤ بێ لێی گەڕێی ئازاد بێ بە ئازادی خۆی بە شتەکان بکا؟ و بیریشمانە چی ئێمە debate ی مشتومڕێکی زۆر کۆن لە ئەفلاتونەوە دەست پێکا کە لە کۆمارە پێمان ئەڵێ ڕۆحی ئازاد نابێ کۆیلانە گوێڕایەڵانە دوای هیچ شتێک بکەوێ. ئەفلاتون پێمان ئەڵێ ئەڵێ کاری جەستەیی لە ژێر زۆردا ڕەنگە زیانیان بۆ جەستە کەم بێ، بەڵام هەر شتێ بە زۆر فێری بیت نامێنێتەوە لە مێشکا یاخود بیری دەچێتەوە. یعنی ئەمە بە ئەندازەی کۆنی قوتابخانە یاخود دامەزراوەی پەروەردە مەسەلەی ڕێکخستن کۆنە قسەی لەسەر کراوە. ئایا من پێویستمان بە ڕێکخستنە یاخود دەبێت لێگەڕین مرۆڤەکان ئازاد بن چیان و شوێنێ بۆ بکەون؟ هەڵبەتە من وەکو خۆم بە شخصی وە پەروەردەی من لە ڕاستیا ئەپێ وایە هەردووکی پێویستە. بە دوو analogy، بە دوو پێچواندن و نمونەیەک ئەمەوێ قسە لەسەر ئەمە بکەم. هەندێک ئەڵێن ڕێکخستن لە پەروەردە پێویستە بۆ لەبەرەوەی هەرچەندە گوتمان ڕێکخستن گرفت بۆ ئازادی مرۆڤ دروستەکە. پێچواندن analogy یەکەم ئەوەیە ئەڵێ مناڵ لە قوتابخانە ئەبێ بیخوێنی بە نەمامێک کە تۆ نەمامێک کە لە سەرەتاوە ئێوە هەمووتان لەو شەقامینانە بینیتانە کە ئەیچێنی بەدارێکەوەی بەستەوە وایە لە ڕووینەوە بەراوردێکی ئەم دارەم ئازادی ئەم نەمامەی سنووردار کردووە کە گرتوویەتی. بەڵام ئەمان ئەڵێن نا، ئەگەر سەیر بکەی لەسەرەوە نەمامەکە ئەتوانێت بە ئازادی خۆی گەشە بکە. ئەوان ئەڵێن قوتابخانە و ڕێکخستنی قوتابخانە ئا بەم پێوەیە ئیشەکە. analogy دووەم ئەڵێن مەسەلەی ڕێکخستن گرنگە بۆ مەسەلەی ڕاهێنانی پەروەردەی وەرزشیە هێننەوە. مرۆڤێک ئەگەر بیرە مەهارەتێک skill ێک لە پەروەردەی وەرزشیە یا لە تۆپی پێ باسکێ شتێک پێ بێ، ئەبێ ماوەیەکی زۆر بە ڕێکخستن تەمرینی لەسەر بکا. ئەم مرۆڤە دواتر کە چووە گۆڕەپانەوە چووە ساحەوە، ڕاستە ئەو مەهاراتانە شتێکی فێر کردووە، بەڵام خۆی ئازادە شتی پێی بخاتە سەر. ئەوان پێ لەسەر ئەم دوو شتە داگرن، ئەڵێن بەم دوو هۆکارە ئەوانەی لایەنگری ڕێکخستن، ڕێکخستن گرنگە. بەڵام یەکێک لەو شتانەی کە لای من هەمیشە کێشەیە و بەردەوام ئەیشلێمەوە مەسەلەی یەکهۆشیە. یعنی چی حکمەتێک لە یەکهۆشی قوتابیان هەیە لە زۆرینەی زۆری وڵاتە ئیستیبدادی و ستەمکارەکانە تەئکیدێکی زۆری لەسەر ئەکرێتەوە و argument ێکی هەرە سادە و زەرەکیشان مەسەلەی ئەڵێن بە هەژاری و دەوڵەمەندی بشارینەوە بنبڕ ناکرێت بێگومان نامێ بشارنەوە. باشە یعنی ئێمە ئەمانەوێ بە ڕاهێنان هەموو ڕۆژە قوتابی بێنین بۆ مەکتەب بە جل و بەرگێکەوە. ئایا دوای 18 ساڵ قوتابی ئێمە بێگومان ئەمە ڕێکخستنێکە، تۆ بەردەوام پێ ئەڵێ هەموو ڕۆژێک بێ ئابەم شێوە بیت و هەموو جلی پانتۆڵێکی ڕەش و قەمیسێکی سپی لەگا بێ. ئایا دوای 18 ساڵ دوای بزانم هەندێک لە زانکۆکان لەم کۆتاییە زۆر شتەکە پێکەنیناوی بوو، لە زانکۆکانی تا ئەمەترا خۆشبەختانە نەما، من ماوەی دەرسم لێ هیچیان هەبوو. ئایا ئەمە دەرەنجامەکەی چییە ئەم ڕێکخستنە دوای ئەوەی تۆ 18 ساڵ قوتابی قوتابخانە تەواوەکە ئەچێت دەرەوە؟ من شتێکی سەیرە بەلامەوە بێتان ناشارمەوە، ینی زۆر خەمبارانەشە بەو گەرمایەی هاوین لە وڵاتی خۆمان ئازانی بەشێکی زۆری هاوڵاتیانی ئێمە جلی ڕەشە پۆشن. ئەی ڕەنگی ڕەش ڕەنگێکە گەرما ڕایکێشی لە خوای هێڵێتەوە. ڕەنگە هۆکارێکی بەڕاستی کاریگەری negative ی ئەوە بێ ئێمە هەر لە ئەوانەمان کە چوونەتە بە فیلتەری قوتابخانە ڕۆشتبین هەر ڕایە هێناوێ بێ ڕەنگی ڕەش لەبەر بکەیت. ئەی تۆ 18 ساڵ بەردەوام ڕەنگی ڕەش لەبەر کردبێ زۆر ئاسایی بێت لە وەرزی هاوینیش هەرامە لەبەر لەبەرەکەی. بۆیە ئەم مەسەلەی ڕێکخستنە چەندێ زەرورەوە چەندێ زەرور نییە گرفت بۆ ئازادی قوتابی دروستەکە. لایەنێکی دیکە ڕێکخستن، ئایا ئەم ڕێکخستنەی قوتابخانە بە تایبەتی شێوازی بەڕێوەبردن و ئیدارەدانی کاروباری قوتابیان و نێوان مامۆستایان و قوتابیان خۆیان چیمان پێ ئەڵێ، چی بە قوتابی ئەڵێ لەسەر ئەوەی کە ڕۆشتە ناو کۆمەڵگاوە ممارەسەی چی بکە؟ ئەوەی کە بەشێکی زۆری تاقیکردنەوە ئەڵێ، بەشێکی زۆری ئیدارەدان و ڕێکخستنی ناو پۆل ئەڵێ، پەیوەندی نێوان مامۆستایان و بەڕێوەبەر خۆی ئەڵێ، ڕوونکردنەوە یاخود هێنانە خوارەوەی ڕێنمایەکان لە مامۆستایانەوە لە ئیدارەوە بۆ قوتابیەکان. کە قوتابیان ئەبینین ئەمانە هیچی لە هیچێک لەم شتانە ترسێکیان پێ ناکە، ڕێی ئەوان وەراگیرێ. ئەم مرۆڤانە دواتر کە دێنە ناو کۆمەڵگاوە پێیان وایە تاکە شێواز، جوانترین شێواز بۆ ئیدارەکردنی ژیان بێگومان ئەوەیە کە top-down بێ، لەسەرەوە بۆ خوارەوە بێ، کە ئەمە شێوازێکە لە ڕاستیا تەمکارانی. بۆیە ئەم شێوازە ڕێکخستنە نەک هەر ئازادی قوتابیەکەی ئەو خاڵەکانی پێشوو گوتمان سنوودار کردووە، بگرە دواتریش نمونەیەک بە قوتابیەدا ئەڵێ تۆ ڕۆشتە ناو قوتابخانەوە. لە خێزانی خۆتا لە کۆمەڵگا لە هەر جێگاگا پێگە و ڕۆڵێکت هەبوو تۆش ئابەم شێوە ئیداری وەزعەکە ڕەنگە کێشەی زۆرێک لە خوێندکاران و دایک و باوکەکانی بێت کێشەیەکی پێ پەروەردەیمان هەیە ئێمە هەتاکو قۆناغی بنەڕەتی خوێندکاران پێکەوەن تێکەڵن دواتر ئەو چەند مەرحەلەیە جیانەکەنەوە دواتر لە زانکۆ دووبارە تێکەڵی دروست دەبێتەوە. ئایا ئەمە چی کێشەیەک لەسەر ئەقڵیەتی ئەم گەنجانە ئەم هەرزەکارانە دروست دەکات؟ بێگومان مەسەلەی جیاکردنەوە لە ڕاستیا ئیشی زۆر لەسەر کراوە و لە مەسەلەی performance ەوە لە مەسەلەی test result ئەوەی ئەنجامی خوێندن و تاقیکردنەوە و شتانە هەندێک سوودی هەیە ئەمە بە زۆر نەبین بەڵام لە مەسەلە ژیانیەکەەوە لە ڕاستیا دژی ژیانە لەبەرەوەی قوتابی کە لە قوتابخانە جیابۆتەوە وەکو جۆرە لە ڕێکخستن دواتر دێتەوە ناو کۆمەڵگاوە چی ئەبینێ؟ ئەبینێ مرۆڤەکان نێرومی پێکەوە تێکەڵە بەڵام لەوێ جیاوازە و بە حوکمی ئەوەی من خۆم ئێستا لە ناو وەزعەکام لە ئامادەیی کوڕانە شتێکی تر کە زۆر ناسروشتیە و قوتابیان بەردەوام بە ئێمەش ئەڵێنەوە ئەوەیە کە ئەمان ئەو ڕەگەزەی کە بێگومان ئەبێ دواتر هەڵبەت زۆرینیان ناڵێن هەمویان ژیانی لەگەڵا تێگەێنن ڕەوا نییە شیاو نییە کە هەتاوەکو 17 ساڵی تەمەنیان نەیانبینیبێ تەعامولیان لەگەڵا نەکردبێ. ئیتر هەڵبەت ئەمە لە بۆ وەڵامی پرسیارەکەی بەڕێزیان ئاستی سێمی یاخود هۆکاری سێم کە قوتابخانە کێشە بۆ ئازادی دروستەکە مەسلەی فێرکردنە. ئایا ئەو فێرکردنەی لە قوتابخانەکان ئەگوزەرێ ئەو شێوازی کە مامۆسایان بەڕێوە ئیشەکە بەڕێوە ئەبەن شێوازێکە مامۆسا تیا سەنتەرە مامۆسا لە بەردەم پۆلەکە وەستاوە و ئەو وەکو authority وەکو دەسەڵات زانیاریەکان ئەگوازێتەوە بۆ منداڵان یاخود یا بۆ هەرزەکاران یاخود شێوازەکە قوتابی تیا سەنتەرە و هەمووان نەکەر مامۆسا بەرپرسن لە پرۆسی فێربوونەکە. من ئەمەیان بە نمونەیەک باسەکەم. ڕۆژانی پێشوو من دەرسم بە کۆمەڵی گەرد نەوتەوە لە ڕاستیا لە کۆرسێکی فێرکردنی زمانی ئینگلیزا دەرسم بە کۆمەڵێ خوێندکاری ماستەر و دکتۆرا گوتووە کە هەموویان کەسانی گەورەن. ئێمە دوو شێوازمانی بۆ فێرکردن، ئەتەوێت تۆ یاسایەکی زمانی بۆ کەسێک ڕوونکەیتەوە، میتۆدی induction و deduction مان هەیە. deduction ئەوەیە تۆ یاساکان ئەنووسی، تۆ ئەڵێ ئەمە بکەرەوە کردارە و مەسا لێرە تەواوکەر و شتەکان دێ. ئەمە میتۆدێکی لە ڕاستیا تەقلیدیە، میتۆدێکی مامۆستا سەنتەریە. من شتەکان ئەڵێم قوتابیەکان بەدوای منە یاساکە دووبارە یەکەنەوە. بەڵام میتۆدی کێمانی میتۆدی induction ە. ئێستا بەشێکی زۆری مەنهەجەکان و خۆشحاڵانە ئەو مەنهەجەی من بە قوتابیەکان وتەوە میتۆدی induction ئینەکە. induction ئەوەیە لە ڕێگەی تێکستێکەوە لە ڕێگەی گوێگرتنەوە تۆ کۆمەڵێ ڕستە دەستەواژە بە قوتابیەکان ناسێنی، ئەڵێ ئادەی فەرموو خۆتان لە ڕێگەی خوێندنەوە بکەر کردار تەواوکەری ئەم ڕستانە بۆ بدۆزنەوە. بێگومان لەمایانە قوتابیەکە خۆی ئێتێ یاساکە دروست و خۆی دواتر ڕستەی پێ دروست دەکات. بەڵام ئەوەی پێم سەیر بوو لە ناو قوتابی خوێندکاری ماستەر و دکتۆرا هەندێکیان داواکاری ئەویان نەبوو مامۆستا بۆچی شێوازە کۆنەکەمان پێ ناڵێ. هۆکارەکەش بێگومان من دەزانم چیە. هۆکارەکە ئەوەی ئەوان ساڵانێکی زۆر ئەم ڕێکخستنە ئەو ڕێکخستنە نەریتیە ئەو شێوازە فێرکردنە نەریتیە کە مامۆستا سەنتەر بووە ئەوە وای ڕاهێناون کە ئەوان خۆیان وەکو خۆیان شتێکی وایان پێ نییە کە بتوانن یاسا بدۆزنەوە. یاساکە ئەبێ هەر دۆزرابێتەوە حاضر بێ و مامۆستا ڕوون بکاتەوە ئەمان چی بکەن شوێنی بکەون. لە کاتێکا induction و زۆربەی زۆری زانستە کۆمەڵایەتیەکان و زانستە سروشتیەکانیش بە میتۆدی induction ئیشەکەن. ئەوەیە کە تۆ خۆ دەچی پێدراوەکان ئەدۆزیتەوە لە ڕێگەی پێدراوەکانەوە ئەزانی شوێنی بکەر لە کوێ شوێنی کردار لە کوێ و ئەمە بۆ ئەمە عەزیز. ئێستا دەچینە لای هاوڕێکی دیکەمان بەڕێز هاوڕێ عەبدوڵڵا کە باس لە تاک و کۆمەڵگەی نێرەتی دەکات. سەرەتام کاتتان باش، سپاس بۆم دەرفەتە. بابەتەکەی من بە ناونیشانی تاک لە کۆمەڵگای نەریتیایە. خودی هەڵبژاردنی ئەم ناونیشانە لەم سۆنگەیەوەیە من نەمویستەوە وشەی تاکگرایی دابنم، لەبەرەوەی تاکگرایی دواجار دوای دروستبوونی سەرهەڵدانی جۆرێک لە تاک دێتە کایەوە. چۆن فەلسەفەی بوونگەرایی کە دێتە کایەوە، پێش فەلسەفەی بوونگەرایی تێڕوانینی بوونگەرایانە هەبوو مەسەلەن بۆ ژیان. بۆیە تاک لێرامەوێ پێشزەمینەیەکی ماتریالی و مێژووی بۆ باس بکەم. بۆیە لە جیاتی تاک وشەی لە جیاتی تاکگەرایی وشەی تاکم هەڵبژاردووە و کۆمەڵ تر دواجار ئەو کۆمەڵگایە کە تاک تیایا ژیوانە، نەریتیش بەرامبەر بە مۆدێرنە بەکارێنن. طبعا یەکێک لە خەسڵەتە هەرە سەرەکیەکانی دنیای مۆدێرنە، یعنی خەسڵەتی سەرەکی دنیای مۆدێرنە ئەوەیە جیابوونەوەی تاکە لە گروپ و هێزە. جەمعەکان بە جۆر لە جۆرەکان. یعنی ئەشێت جیاوازی هەرە گەورەی نێوان نەریت و مۆدێرنەیە لەوەیە بکەیت کە بە جۆر لە جۆرەکان لە کۆمەڵگای نەریتیە تاک بەشێک بوو لە گروپێکی گەورەتر، چ خێڵ بێ، چ بنەماڵە بوو بێ، چ هەر هێزێکی دیاریکراو بێ. بەڵام لە ناو دنیای مۆدێرنەیە تاک بە جۆر لە جۆرەکان لە ئەو هەلومەرجە ماتریاڵی مێژووی بۆ دەسەبەرە بێ کە لە گروپ و هێزی لە خۆی گەورەتر داببڕێت. هەڵبەت بۆی قسە لەسەر سەرهەڵدانی تاک جۆرە لە تاک و تاکەکەس بکەینەوانە، من پێم باشە سەرەتا پێشزەمینەیەکی ماتریاڵی و مێژوویی بۆ ئەم باسە بکەمەوانە و ئەم کردنەوەی ئەم پێشزەمینە ماتریاڵی و مێژووە بە جۆر لە جۆرەکان لەو دیدە جەوهەرگەراییە شەدا کە پێی وایە ئەوی تری ڕۆژئاوایی خاوەنی عەقڵێک و جۆرێک لە ڕەگەزی تایبەتە بۆیە توانیویەتی بەناو پرۆسەی مۆدێرنیزاسیۆنا تێبپەڕێت و بە جۆر لە جۆرەکان کۆمەڵگای نەریتی تێبپەڕێنێ. من بۆی ئەو پێشزەمینە ماتریالی مێژوویە بکەمەوە، طبعا تا ئێستا جیاوازی نێوان ڕۆژئاوا و ڕۆژهەڵات لە چرکەساتی مۆدێرنەوە یان لە سەرمایەداریەوە جیاوازیە کراوە. من پێم وایە پێشەوەی قسە لەسەر ئەمە وترێ ئەبێ بەو دیدە ماتریالیستیەوە ئەو پێشزەمینە مێژوویە بخوێنینەوە کە بۆ هەوێنی ئەوەی کە شتێک سەر هەڵدا بە ناوی دنیای مۆدێرن لە ڕۆژئاوایە. ئێمە لە سەدەی پێنجەمە ئیمپراتۆرێتی ڕۆمامانێ لە ڕۆژاوا کە کاتێک لە سەدەی پێنجەمە ئەم ئیمپراتۆرەتە ئەکەوێ دەسەڵاتێکی سەنتراڵ و ئیمپراتۆرێتێکی سەنترال لە شوێنی ئیمپراتۆرەتی ڕۆما حاکم نابێت لە ئەوروپای ڕۆژئاوا. خودی ئەم کەوتنە بە جۆرە لە جۆرەکان کۆمەڵێک ناوچەی نیمچە سەربەخۆ و کۆمەڵە دەوڵەت و دەوڵەتۆچکە ئەکاتەوە، چیتر ئەو دەسەڵاتە سەنتراڵە بوونی نامێنێتەوانە. بە جۆرە جۆرەکان لەگەڵ کەوتنی ئیمپراتۆرەتی ڕۆمایە سیستەمی کۆیلایەتی هەرەس دێنێت و سیستەمی فیوداڵیزمی ڕۆژئاوایی دێتە کایەوە. خودی ئەم کەوتنە دەبێتە هەوێنی ئەوە و زەمینی ئەوە کە فۆرمێکی تایبەتی فیودالیزمی ڕۆژئاوایی سەر هەڵبدا کە دەسەڵات لە جیاتی ئەوەی لە سنتەرێکا کۆ بێتەوە دابەش بێ بۆ سێکوچکەیەک. سێکوچکەکەش بریتییە لە دەسەڵاتی پاشا، پاپا و پیاوانی دینی و لەگەڵ فیوداڵەکانایە. طبعا پاشا بە جۆرە لە جۆرەکان دەسەڵاتێکی سیاسی و ئابووری ئەبێت و پیاوانی دینی و پاپاش هەم ئابووری هەم سیاسی هەم کۆمەڵایەتی و هەمش ڕۆحی و دینیوانە. فیوداڵەکانش زیاتر دەسەڵاتێکی ئابووری و تا ڕادەیەکیش کۆمەڵایەتی. طبعا ململانێکانی نام سیاقە من بەم جۆرەیە باسێکم بۆ دوجار لە ناو ئەم ململانێشەوە باس لەوەکەم کە چۆن ئیمکانی دەرکەوتنی تاک دێتە کایەوانە. طبعا لەگەڵ سیستەمی فیودالیزمی ڕۆژئاواییە دەرئەنجامی ئەو ململانێی کە لە نێوان پاشا و فیوداڵەکانە دروست، پاشا فیوداڵ دروستە بێ لەسەر دەسەڵات و قۆڕکردنی دەسەڵات و سنووردانان بۆ یەکتیوانە، چینێکی تازە دەرەکەوێت کە پێوتر چینی بازرگانەکان. بە حوکمی ئەوەی کە پاشاکان ئەیانەوێت دەسەڵاتی فیوداڵەکان سنووردارکەن، بەرگری و پشتگیری لەم دەرکەوتنی ئەم چینە نوێیە ئەکەن و بۆی دەسەڵاتی فیوداڵەکان سنووردار بکرێت. لە پاڵ طبعا لە پاڵ ئەم دەرکەوتنی ئەم چینە نوێیە کە دواتر باسی ئەو دەرەنجامانە ئەکەم کە ئەکەوێتەوانە، شتێکی تر هەیە کە سەرەڵدا ئاینزای پرۆتستانتە کە بە جۆرە لە جۆرەکان وێت دەسەڵاتی ڕۆحی و دەسەڵاتی سیاسی لێک جیا بکاتەوانە. دیسانەوە بەشێک لە پاشاکانی ئەوروپای ڕۆژاوا پشتگیری لەم ئاینزایە نوێیەکەن بۆی دەسەڵاتی خۆیان ڕەها بێ لە بەرامبەر بە دەسەڵاتی پیاوان و پاپای دینیە. طبعا دەرکەوتنی چینی بازرگانەکان دوجار کە ئەبن بە چینی ناوەندی کۆمەڵگای ڕۆژئاوایی، ئیمکانی دروستکردنی دروستبوونی کارگە دێتە کایەوە. کارگەش لە کوێ دروست دەبێت؟ لە شار دروست دەبێت. سیستەمی فیوداڵیزمی سیستەمێکە کە لادێنشینەکان بە جۆر لە جۆرەکان پەیوەستن بە پارچە زەویەکی دیاریکراوەوە و تر پشتا پشت هەر لەو زەویە کارەکەنەوانە. بەڵام کە کاتێک کارگە دروست دەبێت و لادێنشینەکان کۆچەکەن بۆ شار، بە جۆر لە جۆرەکان ئیمکانی ئەوە ئەکرێتەوە دابڕانێ دروست بێت کە تاک چیتر بە پارچە زەویەکەوە گرێ نەدرێ، ئیمکانی ئەوە بێت کە فیرار بکات تاک لە شارەوە لە لادێوە بۆ شار و خودی ئەم شۆن گۆڕینە ئەبێتە یەکێک لە مافەکانی تاک کە تاک بۆی هەیە توانێت شۆن بگۆڕێ، ئەتوانێت لە شۆنێکەوە بۆ شۆنێکی تر بڕۆ. خودی ئەم کۆچکردنە بە جۆرە جۆرەکان کۆپەیوەندی بەرهەمهێنان و کۆمەڵایەتی فیوداڵی ئەگۆڕێت و تاک ئەچێتە ناو کۆپەیوەندیەکی بەرهەمهێنان و کۆمەڵایەتی جیاوازەوە لە ناو شارەوە. خودی ئەمەش بە جۆرە جۆرەکان لینکی لەگەڵ ئەو سیستەمە فیوداڵی کە جۆرێک بە جۆرە جۆرەکان لە ڕووی کولتوریشەوە پابەند بۆ پێی ئەقرتێت. ئابووری فیوداڵی زیاتر ئابووریەکی ئاڵوگۆڕ بۆ پارە و ڕۆڵی نەبوو کە لە شوێنێکدا کە لە شوێنێکشە ڕۆڵی هەبوو بێتوانە تەنها ئامرازێکی ئاڵوگۆڕ بووانە. بەڵام لەگەڵ دەرکەوتنی کارگەکان و لەگەڵ. سیستەمی سەرمایەداریە بە جۆرە جۆرەکان پارە بێت یەکێک لە چۆنڵی جگە لەوەی کە ئامرازە هەر ئەبێتە وەسیلەی کەڵەکەکردنی سەرمایەوانە خودی دەرکەوتنی پارە خودی دەرکەوتنی پارە ئیمکانێکی زۆرە کاتەوە بۆ تاک کە تاک بتوانێت شۆن بگەڕێەوە جۆرێک لە فەردانێتی خۆشی هەبێوانە چونکە لە ڕێگای ئەو کار ئەو پارەی کە بەدەستی دێنێت چونکە پێشووتر کە هێزی کاری خۆی خستە گەڕ لە ڕاستیە خۆراکی وەرەگرت و پابەند بوو بە زەویەکی دیاریکراوە بەڵام کە کاتێک ئەچێتە ناو شارەوە ئەچێتە ناو کارگەوە پارە وەرەگرێت و هێزی کاری لە بەرامبەر بە پارەی ئاڵوگۆڕەکە ئەم هێزی کارە ئیمکانی فیرارکردن و شوێنگۆڕینی هەیە ئەتوانێت لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بڕاوانە وی دەستەبەری ئەوەی بۆکە بە جۆرە جۆرەکان خۆی لە لەو گروپ و خێڵە دیاریکراوانە داوە بڕێنێت و خۆی ڕەبکاتەوە بە جۆرە لە مەنزومەی ترەوە ناو کارگەیەک ناو شارێکی دیاریکراوە. تەبعەن لەگەڵ دروستبوونی کارگە و پێشکەوتنی پیشەسازیدا ئیمکانی ئەوە دەکرد جۆرێک لە فرەکاڵایی بێتە کایەوە، فرەکاڵایی و فرە شمەکی بێتەوە. یەکێک تریش لەو لە لەو شتانەی کە ئیمکانی سەرهەڵدانی تاک ئێنێتە کایەوە ئەم فرەکاڵایی و فرە شمەکیە، چونکە تاک بە جۆر لە جۆرەکان لەبەردەم لەبەردەم کۆمەڵێک فرەکاییای هەیە، هەڵبژاردنی تاک بەرامبەر بەم فرەکاڵایانەی کە هەیە جۆرێک لە تایبەتمەندی بەخشین و خصوصیەتدانە بە پانتایی شخصی ئینسانەکان. بۆیە شمەک، کاڵا، چێژ یەکێکە بێ لەو شتانی کە وەسیلەیەکی زۆر باشە بێ کە تاک خۆی لە تاکەکانی تر جیا بکاتەوەش ئیمکانی زۆر لە جیابوونەوە لە گروپ و دەستەکانی تری بۆ دێتەکەوە. تەبعەن ئەمە ناو دنیای پۆستمۆدێرنیە بە دیوەکەی تر ئاکشکێتەوە، شتێکە دواجارە باسیەکەم. هەڵبەت لە پاڵ ئەم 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 زەمینە مێژوویەوە لەناو دنیای مۆدێرناوانە بە جۆرە جۆرەکان کۆمەڵێک پرس دوای ئەم ئەم زەمینە مێژووی ماتڕای کۆمەڵە پرس لەسەر پرسە ئازادیەکان پرسی عەدالەت جیاکردنەوەی دەسەڵاتەکان و قسەکردن لەسەر مافی بەشداریکردنی هەموو تاکێک لە هەڵبژاردن ئەمانە دێتە ناو گفتوگۆ و گفتوگۆی بیرمەندان و فەیلەسوفان و ئەبێتە جۆرێک لە دیالۆگێکی ڕۆشنگری ناو دنیای ڕۆژئاوایە. هەڵبەت من سا ئەمە ڕۆژئاوا بوو دێمە سەر ڕۆژهەڵات. طبعا هاوکاتی ئیمپراتۆرەتی ڕۆما لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئێمە شتێکمان هەیە پێوتری ئیمپراتۆرەتی ساسانیەکانەوانە. ئیمپراتۆرەتی ساسانەکان کە کاتێک هەرەس دێنێت و ئەڕوخێنرێ لە جێگای ئەوەی کە لە هینایی بینین ئەوەی کە لە ڕۆژئاوایی بینین دەسەڵاتێکی سەنتراڵەکەوێ دەسەڵاتێکی سەنتراڵ شوێنی ناگرێتەوە جۆرێک لە فرە دەوڵەتی و دەوڵەتۆچکە و ناوچەی جیاواز دروست دەبێت لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە لە ڕاستیا لە جێ ئەم ئیمپراتۆرەتەوە ئەم دەسەڵاتە سەنتراڵە ئیمپراتۆرەتێک و دەسەڵاتێکی سەنتراڵ تر شوێنی یەکگرێتەوە کە دەسەڵات هینە ئیمپراتۆرەتی ئیسلامیانەوەی کە خولەفای خەلافەتی ڕائینی پێوترێ ئیسلامی پێوترێوانم. طبعا دەسەڵات بەو شێوەی کە لە فیودالیزمی ڕۆژئاوایە دابەشە بەسەر ئەو سێ کوچکەیە لە لە ڕۆژهەڵاتە دابەش نابێ بەسەر ئەو سێ کوچکەیە سەرجەمی ئەو دەسەڵاتانە لە دەست یەک سەنتراڵ و یەک سەنتەرە کۆبێتەوەش کە ئەتر خەلیفەیە یان ئیمپراتۆرێتی ئیسلامە ئیسلامیوانە خودی ئەم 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 کۆبوونەوەی سەرجەمی ئەم دەسەڵاتانە لە شوێنێکە لە کاتێک ئەگەر لە دەرەوەی ئەم دەسەڵاتش دەسەڵاتێکی ترێ بۆ دواتر هەرە بێ گەڕابێتەوە بۆ ئەم سەنتەرەی کە هەبووانە خودی ئەمە واکە و زمینە مێژووی کە لە ڕۆژئاوا دروست دەبێت و بێتە هەوێنی ئەوەی کە جۆری لە ململانی ناوەکی دروست بکات لە کۆمەڵگای ڕۆژئاوا لە ڕۆژهەڵات نایەتە کایەوە لە ڕاستیە. طبعا بە درێژایی ئەو مێژووە هەر لە خولەفای ڕاشدینەوە تا ئەمەوی و عەباسەکان تا ڕوخانی ئیمپراتۆرەتی عوسمانیش ئێمە بینەری ئەو ململانێ ناوەکیە نابین کە لە هینایە لە ڕۆژئاوایە دروستە بێ لە نێوان ئەم دەسەڵاتە جیاوازانە و بینەری ئەو دیالۆکە ناوەکیە ڕۆشنگرێژ نابین کە کە لە ڕۆژئاوایە دروست دەبێت تا ترکەساتی ڕوخانی ئیمپراتۆرەتی عوسمانی لە سەرەتاکانی سەدەی بیستەوە دروستبوونی دەوڵەتی نەتەوەیش کە ئەساسەکەش هەر لەسەر بنەمای خێڵ بوو ئەمەش هەر دەرهاویشتەی دەرهاویشتەیەکی ناوەکی ئەم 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 کۆمەڵگایانە بۆ شتێک بۆ ئیمپرالیزم لەبەر خواستی تایبەتی خۆیان سەپاندێتی بەسەر ئەم ناوچەیە. داریوشی ئاشووری لە مێزگردێکا لەگەڵ کۆمەڵێک لە ڕۆشنبیری تری ئێرانیە لەبارەی مۆدێرنە و کۆمەڵگای ئێرانەوە دەڵێ ئەڵێ پێش ئاگایی بەرامبەر بۆ مۆدێرنە هەموو جوگرافیا و مێژوویەک سەنتەری جیهان بوو. مەبەستی داریوشی ئاشووری ئەوەیە مێژوو جوگرافەکانی دەری ڕۆژاوا تا پێش درککردنیان بە مۆدرنە پێیان بۆ خۆیان سەنتەری جیهانن، بەڵام لەگەڵ ئەم مۆدێرنەدا ئەم خودئاگاییە سەنتەری دەرەوەی ڕۆژئاوا درزێکی گەورەی تێدەکەوێت و لەگەڵ لە سەنتەرکەوتنی کولتور و کۆمەڵگاکانی دەرەوەی ڕۆژئاوا نەک هەر نیگا بۆ ئەوی تر بەڵکو نیگا بۆ منە ڕۆژهەڵاتیەکەش بە جۆرە لە جۆرەکان ئەگۆڕێ. بەڵام ئەم خودی ئەم نیگا گۆڕینە بەرمەبنای مەعریفە و زانستێک نییە، بەڵکو ئەم نیگا گۆڕینە پتر دەرارەتە لە قەیرانی شوناسی منی دەرەوەی ڕۆژئاوا و بە تێگەیشتن لە ئەوی تری ڕۆژئاوایی. کاتێک ڕۆژئاوا ڕۆژهەڵات کە بە ئاگا دێتەوە ئەوی تر کە ئەوی ترێک بۆ ئەوی ترێکی بێزراو و کافر و دەرەوەی ئەوە. سەرسامیەک بەرامبەر بە ڕۆژئاوا داگرێوانە. ئەم سەرسامیە سەرسامیەک نییە دەرەنجامی بیرکردنەوەیەکی مەعریفی یان سەرسامیەک نییە بە بەو دەرئەنجامە زانستیانی کە لە کولتوری ڕۆژئاوا سەر هەڵەدا، بەڵکو سەرسامیەکە زیاتر بۆ هێز و ئەو ئیمکانە سەربازی و ئەو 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 هینەی کە ڕۆژئاوا هەیەتی و ئیمکانی ئەوەی پێداوە کە دەست بەسەر جیانا بگرێت. طبعا ئیتر لە ڕۆژ لە ڕۆژ هەڵاتە بە جۆرە جۆرەکان ئێمە بینەری ئەم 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 دیالۆکە ڕۆشنگیریانە نابین. کای سیاست لێرە دێتە پێشەوە، کای سیاست کە دێتە پێشەوە طبعا کای سیاست توربە نەبوو لەگەڵ کایەکانی ترا بە جۆرە لە جۆرەکان کە سیاست لە ڕۆژ ئاوایە بە مانا مۆدێرنەکەی کە سەر هەڵداوانە بەردەوام لە جۆرە لە دیالۆکی ناوەکی بووە لەگەڵ کایە مەعریفەکانی ترا. بەڵام سیاست کە لێرە سەر هەڵدا ئەم لینکی پچڕاوە، سیاست وەک فریادڕەسێکی مطلق دێت و ئەیەوێ بە جۆرە لە جۆرەکان لە چرکەساتێکی دیاریکراوە ڕۆژهەڵات بە جۆرە جۆرەکان بگەینێت بە بەو توانا و ئیمکانی کە ڕۆژئاوا پێی گەیشتووە. طبعا من چوار گوتار باسەکەم لە ڕۆژهەڵاتە کە لە سەدەی بیستەما ئیشەکەن و دواجار لە کۆمەڵگای ئێمەشا بە جۆرە لە جۆرەکان بە جیاوازیەوە ئیشەکەن ئەمن. بەڵام طبعا با ئەوە بڵێم گوتار لێرە بەسمەوە نییە کە لە ناوە هەڵگری ناوەخنێکی مەعریفەی و جۆلێک لە دیالۆگی ڕۆشنگرانی بە لێرە گوتار مەبەست زیاتر ئەو ڕەچەتە ئایدۆلۆژیەیە کە چوارچێوەیەکی چەقبەستوو دۆگما دیاریەکە بۆ بۆ دەستەبژێرێک بۆ جەمعێک بۆی کە سێری دنیای خۆیان کەن و یان بیر لە گۆڕینی دنیای خۆیان کەنەوە. یەکێک لەو گوتارانە هێزە ئیسلامیەکانە. طبعا هەر هێزە ئیسلامیەکان بە جۆرە جۆرەکان تووشی جۆرێک لە هیستریا دێن بەرامبەر بەوەی کە ناوی مۆدێرنەیە، بەرامبەر بەوەی کە لە ڕۆژئاوا دەرەکەوێتوانە. اینجا برینێکی نەرجسی وەک ئەوەی کە تراویشی شواسێکە، برینێکی نەرجسی قوڵەقاتە ناو تاکی ڕۆژهەڵاتی وڵات، تاکی ڕۆژهەڵاتیەوە. طبعا هێزە ئیسلامیەکان گوتاری ئێمە بە جۆرە جۆرەکان تر وەلاوەنان و پشتگوێخستنی هەموو مافە تاکە کەسی و ئازادە تاکە کەسەکانە و ئامادەکردنێکی تاکە لەناو جەمعێکا بۆی بە جۆرە لە جۆرەکان ئومەی ئیسلامی زیندوو بکرێتەوە. بە جۆرە لە جۆرەکان ئەم گوتارە تر پێ ئێنا بەسەر هەموو ئازادیەکە تاکەکانەوە و تاک لە شوێنێکا بۆی گرین کە بەشێک بێ لە جەمعێکی گەورەتر. ناسیونالیزم بە جۆرە لە جۆرەکان هەمان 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 کاردانەوەی بەرامبەر بە دنیای مۆدێرنە بێ، یعنی ناسیونالیزمش بە جۆرە لە جۆرەکان دیسانەوە تاکەکە بە ستووی نەتەوەیەک، نەتەوە، خەونی نەتەوەیی، خەونی خەونێکی گەورەتر کە ئەشێت تاک هەڵگری بێتوانە. ئەمە زەرورە ئێمە لەم ترکە ساتە مێژووە بێ ئەمە بەدی بێنین، دوجار قسە لەسەر ئازادی تاکە کەسەکان بکرێوانە. طبعا لە پاڵ ناسیونالیزمەوە من کە بۆ کۆمەلگای خۆمان ئەمە زۆر تۆختر ئیشەکە گوتاری مانەوەیە. طبعا گوتاری مانەوە کاریگەریکی زۆری زۆری ئەبێت تا ئێستش کاریگەریەکانی لەسەر کۆمەلگای ئێمەوەیە کە هەمیشە بە جۆرێ لە جۆرەکان جۆرێک لە هەڵپەساردنی تایە، بە جۆرێ لە جۆرەکان جۆرێک لەوەی تایە کە تا هەمیشە لە چاوەڕوانی ئەوەیە بێ بوونی فیزیکی و بوونی ڕووتی خۆی بپارێزێ بەبێ ئەوەی ڕەهەندەکان لە ڕەهەندەکانی تری ژیانا بژێ، بەبێ ئەوەی کە بیر لە کۆمەڵێک ئیمکانی بوونگەرانی ناو خۆی بکاتەوە، بەبێ ئەوەی کە بە جۆرە لە جۆرەکان بیر لە دایەنان، بیرکردنەوە، مەعریفە، هەموو شتانەکان. گوتاری مانەوە بە جۆرە لە جۆرەکان پێ بەسەر ئەم تاکە مافە تاکە کەسێ شێنێ. طبعا گوتاری مانەوە شتێک نییە کە ئێمە خۆمان بە تەنیا هەڵمان بژار بێ دەستمان لە دروستکردنی ئەم گوتارە. گوتاری مانەوە بە جۆرە جۆرەکان جەبرێتێکی مێژوویە لە دواجار لای تاکی ئێمە بۆتە جۆرێک لە جەبرێتی میتافیزیکی کە ئیمکانی تێپەڕاندنی تا ڕادەی وەک محاڵی لێ هاتووە لای تاک. طبعا یەکێکی تر لەو گوتارانە کە دێتە ناو ڕۆژهەڵاتەوە تا ڕادێک لە کۆمەڵگای ئێمە ئیشەکە گوتاری کۆمۆنیزمە. خۆی کۆمۆنیزم دەرهاویشتەی ناو دنیای مۆدێرنە. کۆمۆنیزم لە سیاقێکا دێ پرۆسەی مۆدێرنیساسیۆن و قسەکردن لەسەر ئازادیەکان و سێکۆلاریزم و مافی تاکە کەس و هەموو ئەمانە بە جۆرە جۆرەکان مێژوویەکی دوورودرێژی لە پشتەوە بۆ کە فەلسەفە جیاوازەکان قسەیان لەسەری کردووانە. بۆیە دەرهاویشتەی سیاقێکی تایبەتی ناو کۆمەڵگای ڕۆژئاواییە و هەتا مارکس خۆی پێی وایە شۆڕشگەرانەترین لەحزەی ناو مێژوو بریتیە لە سەرمایەداری مۆدێرنەوانە کە ئیمکانی جۆرە لە کۆمەڵگەی سۆسیالیستیش ناو خۆیان هەڵەگرێتەوە. بەڵام کۆمۆنیزم کە کاتێ دێ بۆ کۆمەڵگای ئێمە، کۆمەڵگا شەرقەکان و بە تایبەت کۆمەڵگای خۆمانیش، یعنی ئەم پرۆسێسەی ڕۆژئاوا لە بەرچاو ناگرێ. خودی پرۆسەی مۆدێرنیزاسیۆن و مۆدێرنشی بۆ گرنگ نییە لە ڕاستە. باس بەسەر هەموو شتانەدا لە دۆخی پراکتیکی تەواریە تاکە ئێڵێتەوە کە ئێمە بێ کۆمەڵگایەکی سۆسیالیستی دروست بکەین، دواجار قسە لەسەر تاک ئازادی تاکە کەسەکان و مافە تاکە کەسەکان بکەین. بۆیە ئەم گوتارەش لە کۆمەڵگای ئێمە بە جۆرە جۆرەکان ڕۆڵێکی نێگەتیفی ئەبێ. ئەمە مانای نییە کە کۆمۆنیزم لە خۆیان نێگەتیف نەرێنیە، بەو مانایە کە لە سیاقی ئێمە ئاوا کەوێتەوە. ئێوە دوو دەقەی ترتان بێت. ئەوە ئەوە پێش زەمینەکەی بوو بەڵام یەک باسی باسی ئێستا بکەم ئەوەش گرنگە بەڕاست زۆر طبعا لیبرالیزم و دیموکراسی شەوانە بەدەر نین لەو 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 یعنی جیاوازێکی ریشەی و زۆر ڕادیکاڵیان نییە لەگەڵ ئەو سێ گوتاری کراوانەوەی کە دێتر ئەتوانی بڵێی قاوغێکە یان نییەکە بەبێ ئەوی کە لەناوە خۆیان یەک ئەم دنیا دیالۆگی فەلسەفی و فکری ناوێ هەیە لەگەڵ خۆیان هاتویوانە طبعا ئێستا من باسی ئێستا کەموانە سیاقی ئێستا ئێمە سیاقێکی زۆر ئاڵۆز و تێکچڕژاوە سیاقێکە کە لە یەک کاتێکە دەست و پەنجە لەگەڵ سێ نەزمە بە جۆرە جۆرەکان بەرکەوتنی هەیە. کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی نەریتیە و کۆمەڵگایەکی پێشمۆدێرنە و نەچۆتە ناو دنیای مۆدێرنەوە بە تەواتی تا بڵێ کۆمەڵگایەکی مۆدێرنە، بەڵام جۆرێک لە بەرکەوتنی هەیە لەگەڵ دەزگا مۆدێرنەکانە و جۆرێک لە بەهای مۆدێرنە هاتوتە ناو کۆمەڵگای کوردیەوە. لە پاڵ ئەمەشا بە جۆرە لە جۆرەکان شتێک هەیە پێی وترێ دنیای پۆستمۆدێرنە. ئەمڕۆ لە ڕێگای نیەت و فەزای مەجازی و دەرکەوتەکانی دنیای پۆستمۆدێرنە ئێمە بەرکەوتنمان هەیە لەگەڵ ئەو شتێک کە پێی وترێ دنیای پۆستمۆدێرنە. کەواتە ئێمە لە چرکەساتێکی زۆر زۆر ئاڵۆزین کە لە یەک کاتێکە بەرکەوتنمان هەیە لەناو نەریتاین پێش مۆدێرین، بەرکەوتنمان لەگەڵ مۆدێرنە، بەرکەوتنمان لەگەڵ دنیای پۆستمۆدێرنە کە لە کاتێک ئەم process ە لە ئەوروپایە تێپەڕێنراوە سە قسە لەسەر دنیای پۆستمۆدێرن ناکرێت و ئەوانە. طبعا خودی ماڵۆزێ وامان لێکا کە هەر دیاردەیەک دێتە ناو کۆمەڵگای ئێمە دیاردەیەکە بێ ڕاڤەی کەین ئەبێ شەرحی کەین ئەبێ بیری لێ بکەین ئەبێ بێ حکومی لەسەر بدەین. من بۆ هەنێ دوسێ نمونە باسەکەم. یەکێک لەو نمونانە مۆڵ و شوێنە ڕاقەکانە کە دێنە ناو کۆمەڵگای ئێمە وەک دەزگایەک وەک شوێنێکی دنیای مۆدێرن. خودی ئەمانە بە جۆرە لە جۆرەکان کە ئیمکانی ئەوەشی کردەوە کە ژن بە جۆرە جۆرەکان بێتە ناو کارەوە بێتە ناو بازارەوانە. خودی ئەمە ئەم دەزگایە بە جۆرە جۆرەکان هێزی کار ئیستیغلالەکە باشە، بەڵام دژوەستانەوە بە بەرامبەر بەم دەزگا مۆدێرنان بەم دەزگانی کە دنیای مۆدێرن کە دێتە ناو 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 کۆمەڵگای ئێمەوە ڕەنگە بە جۆرە جۆرەکان بچێتەوە ناو گوتاری سەلەفیەتەوە، بچێتەوە خزمەتی ئەو گوتاری کە لەگەڵ ئەویان نییە ژن بێتە دەرەوە، لەگەڵ ئەویان نییە ژن بێتە ناو بازاڕ، لەگەڵ ئەویان نییە ژن دەربکەوێت و کار بکات. خوایە شتێکی تر باس بکەم. طبعا طبعا باسی فەزاکەم لە پەیوەند بە کۆنەپارێزی و ئازادیەوەوانە. طبعا ئەمڕۆ فەزا تەنها فەزای جوگرافی نییە، فەزای شار نییە بە مانا جوگرافی و پانتایە ملموسەکەی. ئەمڕۆ شتێک شێ بەناوی فەزای مەجازی، ئەم دنیاش بە جۆرە لە جۆرەکان بەناو یەکا چوونە و کاریگەریان بەسەر یەکەوە هەیە. طبعا من باوەڕم وایە یەکێک لە ئاڵنگاریە هەرە گەورەکان بەرامبەر بەوانەی کە ئازادیخوازن و قسە لەسەر تاکەکەن ئەوەیە کە ئێمە ڕوبەڕووی شتێکین کە کە شەڕ بە ماناینەکەی بباز ناکەم بمانەتی، بەڵام شەڕێکی گەورە کە ئێمە هەمان ببریتین لەگەڵ گوتاری کۆنەپارێزیە کە هەم خێڵ بەرەمهێنەرێتی هەم دین بەرەمهێنەرێتی وانە. خودی فەزا کە باسی کەم بۆ منە پێش دەرکەوتنی فەزای مەجازی دین لە کۆمەڵگای ئێمە، پیاوانی دینی لە کۆمەڵگای ئێمە دەرکەوتن لە شاشەوە، دەرکەوتن لە تەلەڤیزیۆنەوە وێنە وشتانە بە جۆرە جۆرەکان لایەن حرام، بەڵام کازانم فەزای مەجازی بۆتە ئەمری واقع، ئەیانەوێ بەشێک بن لەو فەزایە بە جۆرە لە جۆرەکان گوتاری خۆیان بچەسپێنە ناو ئەم فەزایەشەوەوانە. ئینجا جگە لەوە شەڕی ئێمە بۆ نمونە ئەوانەی کە بەرگری لە تاکگەرایی و تاکۆن، فەزا زۆر زۆر گرینگە. یعنی بۆ نمونە با نمونەی بێنمەوە، ئێمە کچ و کوڕێکمان بینی لە جادەی سەهۆڵەکە سەمایان نەکرد، باشە لە پانتایی گشتیا سەمایان نەکردن و ئازادیەکی تاکەکەسی خۆیان ممارەسا کرد. کە کاتێ لەم فەزا گشتیە ممارەسەیان کرد، هەر ڕۆژێکی دوای ئەوە کۆمەڵک سەلەفیات لەوێ نوێژیان کرد، وەک بڵێ فەزای گشتی فەزای ئێمەیە، فەزای تاکە کەسەکان نییە، فەزای ئەو کەسانە نییە کە ئایانەوێ ئازادی خۆیان ممارەسە بکەن، ئایانەوێ جوڵەی ئازادانەی خۆیان ممارەسە بکەن وانە. هەر جگە لەوەش یەکێک لەو شتانەی کە سەلەفیەت یان دیندارەکان بەردەوام بیری لێکەن ئەوەیە کە داگیرکردنی شوێن. بۆ من دێیەکە کە سێ ماڵ لە چوارەمێ بێ مزگەوت بێ، بۆ نمونە لە مانگی ڕەمەزانە داخستنی ئەو شوێنانەی کە داخستنی دوکانی خواردنەوە کحولیەکان مەسن، داخستنی ئەمە خودی ئەوەیە کە من لە کاتی خۆمە لە هینی خۆمە تۆ بێ ئەو شوێنە پێدا بخەم. واتە زۆر بە وردی دین سەلەفیەت ئیش لەسەر فەزای مەجازی و فەزای شارەکە و لە هەمان کاتە هەر بۆ نمونە سەیکە طبعا ئەمە نیشانەی مەترسیەکی زۆر زۆر گەورەی لە کۆمەڵگای ئێمە سووتانی کۆمەڵە پەیکەر کە نابێ بە پرسیار لە لای کۆمەڵگای ئێمە کە لە کاتێکە پەیکەرەکان نە پەیکەری ئیرۆتیکی نە پەیکەری ڕۆمانسین نە پەیکەری جەستەی ژنی ڕووت شنوانار پەیکەری پیاون پیا پیا و کارەکتەری کۆمەڵە سەقافی و کۆمەڵە سیاسی و ئەمانە ئەمانە ئەسوتێندرێ و دواتر دوایین پەیکەر کە سوتێندرا پەیکەری. توندوتیژی دژی بە ژنان لە چەمچەماڵ و سوتێندراوانە، خودی ئەم سوتاندنەم دەلالەتە لەوەی کە فەزای منە، من نایەڵم مومارەسەی ئازادی تاکەکەسی خۆت پێ بکە. ئێستا لە شاری ئەم سلێمانیە دە پەیکەری ئیرۆتیکی دروست بکە لەم شارە بزان چ هەڵایەکە ناتەوە چ شەڕێکە کا لەسەری دوو ڕۆژ دوای ئەوە نابێ ئەی سوتێنێ ئەو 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 ئارتێستەی کە جلوبەرگی ژنەکانی ئەو ئەوانەی کە توندوتیژی و با قسەکان تەواو کەم دوای توانین پرسیار کەی. طبعا ئازادی ئازادی ئێمە تاکی ئێمە طبعا لە ناو social media یەوانە ئێمە ممارەسەی کۆمەڵی ئازادی شخصی خۆمانەکەین بەڵام ئەمە کافی نییە ئەبێ ئازادی دواجار یەکلاکردنەوەی پرسی ئازادی تاکەکەس ئەبێ لە فەزای شارا بێ لە فەزای مەلموسا بێوانە ئەکشێت social media. طبعا دوو شتی تر کە گرنگە بەلای منەوە ئیستاتیکا و سێکسواڵیتەیە. یەکێ لەو شتانی کە ئێمە بەرگری لەسەر بکەینەوانە پرسی سێکسواڵیتیە، ئازادی سێکسی نێوان نێر و مێ، ئازادی سێکسی نێوان هەتا هاوڕەگەزخوازەکان، باشە ئازادی دەرکەوتنی جەستە، ئەمانن بەڕاستی ئەم گوتارانە بێ بە بەڕوونی و جەریئانە بەرە ڕووی عەقڵێکی سەلەفی بکەینەوە. نەرمی نواندن یان جۆرێک لە مجامەلەکردن یعنی کۆمەڵگاکە ناتوانێت کۆمەڵە قۆناغ ببڕێتوانە. ئەمە پرسی ئینجا پرسی ئیستاتیکا، یعنی بۆ نمونە پرسێکی گەورە لە عەقڵەتی سەلەفی لە ئیستاتیکا، یعنی وەک کە وتم لە کەلار کچێک کە تابلۆی تابلۆیەکی نیمچە ڕووتی کلاسیکی دووبارە کاتەوە هەڵایەکی گەورە ناتەوە، شانۆیەک لە کەلارە کرێتەوە هەڵایەکی گەورە کراتەوە. بۆیە ئیستاتیکا گرنگێکی زۆری ئیستاتیکا ڕووبەڕووی دوو شتە بێتەوە، هەم ڕووبەڕووی کۆنەپارێزی بێتەوە، هەم ڕووبەڕووی جۆرێک لە کولتوری جوانکاری باوە بێتەوە، هەم ڕووبەڕووی جۆرێک لە پۆرنۆگرافیاش بێتەوە. بەکارێنین بەرامبەر ئێزدێکان. پێم وایە هەندێ مێشک دوور لە ڕۆح حازری ئەوانەی کە مێشکان باشیش ناکا ئەمانە ئەگێڕنەوە سەر یەزیدی کوڕی معاویە، بەڵام لە ئەسڵا ئەوان ئێزدیەکان یەزدانەکان خواپەرستەکان. ئەمە یەک. ئێمە سەر ئەوەی کە لەسەر یاساکانی مافی مرۆڤ ئایا ئەو مەحکەمەی نێودەوڵەتی کە دائەنرێت بۆ ئەوانەی کە جینۆساید دەکەن ڕەنگدانەوەی واقعی مرۆڤن یا دەستکردی ئەوانەن کە لە پشتی پەردەکەوەن؟ وازحە قسەکەم؟ بەنسبەت بە جینۆساید ناساندنی ئەوانەی کە بەسەر کوردە هاتووە بۆچی نەکراوە؟ بۆ ئەرمەنەکان کردیان، بۆ جوولەکە کردی؟ چونکە ئەوان خاوەنیان هەبوو. بەڕاستی خاوەنەکانی ئێمە لەوانەیە کە ئەسلەن مناسبەیەکی نێودەوڵەتیە بە هیچ شێ باسی ئەو جینۆسایدانە نەکەن، نەکەری ئێزدیەکان، ئەنفال، کیمیاباران، ئەمانە ئایا تا ئێستا بە جینۆساید ناسراون؟ بێگومان نا. ئەمیش دەگەڕێتەوە بۆ عەقڵێتی بەرپرسانی کورد کە لە نێودەوڵەتیە ئەتوان قسەی خۆیان بکەن. ئەوە دواتر دێمە سەر داعش کە ئەو هەموو جینۆسایدی کردو. داعش خۆی دروست بوو یا ئەوانەی کە نوێنەری نێودەوڵەتین دروستیان کرد، بۆ نمونە دەوڵەتە زلهێزەکان و هەروەها هاوپەیمانەکانیشیان؟ وازحە چۆنیش دروست بوو کە یەکێک لەوانە ئۆباما دەوری سەرەکی تیا بینیوە. ئەوە بەنسبەت یەک پۆشی یا ئەوەی زەی موحەدی پێوترێ بۆ مامۆستا بەڕێز کە باسیەوەی کرد، ڕێک خۆشی پێم وایە شتێکی زۆر چاکە. ئێمە جاران لە زانکۆ کە ئەمان بینین، زانکۆی سلێمانی لە 68 کە دامزرا ئەو ڕێکخۆشی یەک خۆشیە هەبوو، عەفو، کە خوێندکاری زانکۆ هاتە ناو شارەوە خاوەن دوکانەکان ڕێزی تایبەتی و خاتریشیان ئەگرتن لەبەر ڕێز و حورمەتی زانکۆ، خوێندکاری زانکۆ بوون. بەڵام نەهێشتنی دوای ڕاپەڕینە و دوای ئەوی زانکۆی سلێمانی کرا ئەو یەکپۆشیە نەما. پێم وایە هەموو کەسی توانی خۆی کا بە ناو زانکۆوە. جاران ئێمە خواخامان بوو تەلەبەی ئەعدادی متەوەستە بووین، بەبەر زانکۆ ڕۆشین، توانای ئەوەمان نەو بچین ناو زانکۆ بین کە وەکو قیبلەیەک سەیرمان نەکرد. لەبەرەوە یەکپۆشیەکەمان یان زەی موحەدمان لەبەرا نەبوو یا دەم و چاوەکە ناسرایەوە. لەبەر ئەوە یەکپۆشی جیاوازییەک دروست ناکات لە بەینەوە. ئەسڵەن خەڵکی هەیە، خوێندکارمان هەیە زۆر بێ دەرەتانە، بە تایبەتی خوێندکارە کچەکانمان. لە ئەنجامی ئەوەی کە ناتوانێ وەکو ئەوەی توانای ڕۆژانە جلی خۆی بگۆڕێ ئەمانە یەت چیەکە هینێکی یاوە بەسەر شانیا بۆ بە باڵاپۆشەکان لە تا ئەوەی کە ناتوانانی وەکو ئەو وەکو ئەو خوێندکاری هاوڕێ ڕۆژانە بێتە دەوام و جلوبەرگی خۆی بگۆڕێ. تەواو. کاتەوە چونکە بەلامەوە گرنگە دادگای ئەنفال هەڵپەسێراوە نەک داخراوە ئەوەم بۆ ڕوونکەیتەوە زۆر زۆر گرنگە بێ بەلامەوە یەک خاڵی تریش هەر بە نیسبەت ئەو محکمەی بۆ سفەتێک کە با بڵێن ڕەگەزێکی نێودەوڵەتی هەیە بۆیە لە ئەڵمانیا مەسەلەن تۆمەتبارێکی تاوان نێودەوڵەتی یا جێنۆساید محاکەمە ئەکرێ بەڵام لە هەمان کاتا ڕۆژاوا کە داوایان ئەوە بوو کە مەحکەمەیەکی نێودەوڵەتی لە ڕۆژاوای کوردستان دابمەزرێ بۆ محاکەمەکردنی تاوانبارانی داعش بەڵام هەموو کۆمەڵگای نێودەوڵەتی لێی بێدەنگە. ئەمە بەلامەوە گرنگە جوابی ئەو دوو پرسیارەم داتەوە. مامۆستا پەرۆشیش شتێکی بیر خستمەوە بەڕاستی بۆ من بوو بە جێگەی پرسیار کە جارێکیان لە ڕاستی پێش نەکەنی بووم بەس زەردەخەنەیەک بوو مامۆستا سەیری کردم مامۆستاش مامۆستای ئاین بوو بەڕاستی ڕێک لەسەر تەختەکە نووسی ئەوەی بەبێ هۆ پێ بکەنێ بێ ئەخلاقە دوای ڕووی کردە من وتی لەگەڵ تۆمە ئەوەی کە بەبێ هۆ پێ بکەنێ بێ ئەخلاقە من هەتا ئێستا کە لە تەمەنی سەرەتایم کە ئێستا وا من تەمەنم هەڵکشاوە 53 ساڵم هەتاکو ئێستا جوابی ئەو پرسیارەم بۆ نەدراوەتەوە ئایا بەڕاستی پێکەنین بۆ بێ ئەخلاقیە و بە بێ هۆ بۆ بێ ئەخلاقیە ئەگەر تیشکێکم بۆ بخاتە سەر ئەوە زۆر سپاستان ئەکەم. پرسیارم هەیە بۆ هاوڕێ هاوڕێ عەبدوڵڵا تەڵان. هاوڕێ گیان دەست خۆش بێ بەڕاستی لە ڕووی میتۆدۆلۆژیەوە زۆر باش بوو ئەم هێڵە مێژوویە دیالەکتیکی مێژوویی پێم وابوو باشیش ئەو بەراوردەت کردبوو کە لە سیاقی ئێمە ماتریالیزمی مێژوو چۆن ئیشەکە لە چه ئاستێکەیە بەس ئەوەی گرنگە بۆ من بەڕاستی پرسیارەکەم ئەمەیە کە لە قسەکانی کۆتایی خۆتەوە ئێمە باش دەزانین هێزێکی کۆنەپارێزی زۆر بەهێز لە کۆمەڵگای ئێمە ئیشەکە هەمیشە ئەم هێزە ئامانجی بنەڕەتی کوشتنی تاکە یا بە هیچ شوێنە تاک لەدایک ببێت ئایا ئێمە ئەتوانین لە ڕێگەی فکرەوە بڵێ دژ بەم بەم هێزە کۆنەپارێزیە بوەستینەوە کە لە کاتێکا ئێمە پێیەکمان لە ناو پێش مێژوایە وەکو کورد دەڵێم پێیەکمان لە ناو مۆدێرنە پێیەکمان لە ناو پۆست مۆدێرنە و کۆمەڵگای دیجیتاڵی و ئەمانەیە یاخود ئێمە توانین لە ڕێگەی هونەر و ئیستاتیکا و لێدان لە کۆمەڵێ زەینەتی باوک سالاران سەبارەت بە سەبارەت بە سێکسواڵیتە و ئەمانە ئایا ئێمە ئەتوانین لەم ڕێگانەوە بتوانین هیچ نەبێت ئەم هێزە لاواز بکەین یان بتوانین هەنگاو بنین بەرەو بەرەو قۆناغێکی تر؟ دەست خۆش. پرسیارێکم بوو لە کاک هاوڕێ ئەحمەد و یەک سەرنجیشم هەیە لەسەر قسەکانی کاک من هاوڕێ بڵێن لە ساڵ ساڵانی نەوەدەکانە ئیسلامەکان کۆمەڵێک پەیکەر یا با بڵێن کۆمەڵێک هەڵدانەوەی قەبر و ئەمانیان لە هەورامان کرد وەک ئەو کەیسەی کە باست کرد برایە بڵێن مەحکەمەی فرانکفۆرتەوە ئایا پرسیارەکەم ئەوەیە کە ئایا ئەکرێ ئەم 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 ڕووداوەی ساڵانی نەوەدەکان کە لەلایەن ئیسلامەکانەوە کرا وەکو کەیسێک ببرێتە ناو قوتابخانەی فرانکفۆرتەوە؟ سەرنجم سەرنجم لەسەر قسەکانی کاک هاوڕێ بە گشتی سەرنجم نییە لەسەر قسەکانی بەڵکو سەرنجم لەسەر ئەو با بڵێین هێڵە لە بیرکردنەوە هەیە لە ناو قسەکانیا کە من زۆر پێم گرنگە لە دوو پانێڵی پێشووە ئەو ئەو با بڵێین بەحسانەی کە کرابوون لەبارەی تاکگەراییەوە یا با بڵێن لەبارەی ئازادییەوە من پێم وایە ئەم ئەم جۆرە لە بەحسە کە خۆیان ناوێنن ئەکادیمی ئەم جۆرە لە بەحس یان جۆرە لە قسەکردن لەسەر کۆمەڵگەی کوردی ئیش ناکا بۆ لەبەرئەوەی زۆر دوورە لە لە سیاقی کۆمەڵگەی کوردیەوە بۆ نموونە کاتێک کە وەک کاک هاوڕێ ئاماژەی پێدا کۆمۆنیزم یا هێزی سۆسیالستی دێتە ناو کۆمەڵگەی کوردیەوە یا یەتە ناو ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە لە ڕاستیا ئەکرێ ئیمکان ئیمکانی ئەوەی تیابێ کە جۆرێک لە کۆنەپارێزی بەرهەم بێنێتەوە و جۆرێک لە مامەڵەیەکی توندوتیژانە دروست بکا وەک کە هەم لە سەدەی 20 و هەم لە هەم لە ئێستەشا دروستیەکە بۆ من ئەوەی کە بۆ نمونە لە ناو کۆم بۆ نمونە ئێستا من خۆم کە. با بڵێن بیرەکەمەوە لە ناو نەریتە لە ناو نەریتی چەپی با بڵێن دوای ڕووسیاوە بیرەکەمەوە بەڵام بۆ نمونە کە بە درێژای سەدەی 20 نەقدی بۆ نمونە کتێبی لەبارەی ئازاد ئازادیەوەی جۆن ستیوارت میڵ کراوە ئەم ئەم نەقدە لە ناو ئەوروپا ئیشەکە بۆ لەبەرەوەی کە ئەوەی کە کاگاوڕێ باسی کرد لەبەرەوەی بەناو بەناو پرۆسەیەکی مۆدێرنیزاسیۆنە کۆمەڵگەی ئەوروپی چووە و شایانی ڕەخنەیە لە هەر با بڵێین چەمکێکە یا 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 هەر جۆرێک لە دەسەڵاتی ئەوروپا بەڵام لە ناو کۆمەڵگەی ئێمەیە من پێم وایە جۆرێک لە ڕادیکالیزم بەرهەمەیەنێ هەر خود خودی قسەکردن لەبارەی تاکەوە و هەم خودی قسەکردن لەبارەی ئازادیەوە. زۆر سپاس. من لە بابەتەکەی کاک پەرۆشەوە دەست پێ ئەکەم. بابەتێکی زۆر زۆر گرنگە بەس لەبەر کەمی کاتەکە زۆر بە سادەیی چووە ناوێ بەڵام بەڕاستی لەبەرەوەی منیش لەو کایە کارەکەم زۆر زۆر ئاڵۆزە یانی هەر سێ قۆناغەکەی خوێندن پێش زانکۆ سەرەتایی و ناوەندی و ئامادەیی پرسی ئازادی و فێرگە یان قوتابخانە یەکێکە لە پرسە ئاڵۆزەکان بەداخەوە زۆرینەی پەروەردەکارەکان خۆیان نازان ئازادی چییە چ جای ئەوەی کە لە فێرخواز تێبگەن کە ئازادی چییە و چۆن بەکاری بێنێ و چۆن ڕێز لە ئازادیەکەی بگرن ڕۆژانەش بەڕاستی ڕووبەڕووی و کێشانە بینەوە بە تایبەت قۆناغی ناوەندی کە قۆناغی گۆڕانکاریی بایۆلۆجی و جەستەییە لە لای ئەو فێرخوازانە کە کێشەی سەیر و سەمەرەمان تووشە بێت کە هیوادارم کاک پەرۆش بچێتەوە سەری مامۆستاکان بەڕاستی دەستە پارچەن لە بەرامبەریا زۆر زۆر نەریتین هەندێکیان هەر وەکو مەلا بیرەکەنەوە یان هەر ئەگەڕێنەوە بۆ گوتاری مەلا بەڕاستی وەکو ئەو بەڕێزە وتی هەر لە کورترین ماوە لەگەڵ ڕێزم بۆیەوە ڕێک ئەڵێن ئەم خوێندکارە بێ ئەخلاقە بۆ منە لە قۆناغی لە دووی سەرەتایی تەلەبە کردارێکی کرووە شتێکی دووبارە کرۆتەوە نەیزانیوە مانای چیە ڕێک پێیان وتووە بێ ئەخلاق. ئەوە خاڵی یەک. خاڵی دووهەم ئەوەی کاک هاوڕێ ئەحمەد بەداخەوە ئەویش هەر کاتەکە کورتە هەندێک بابەت هەیە نەیتوانی بخاتە ناو چوارچێوەکەوە باسی کە یەکێ لەوانە لە شەڕی ناوخۆی باشووری کوردستان ساڵی 94 98 پێم وایە حەقە ئاماژەیەکی پێ بدرێ ئایا تاوانی جەنگ ئەنجام دراوە جینۆساید ئەنجام دراوە ئەمە چۆن لە بڕیاری مەحکەمەی نێودەوڵەتی جێ بێتەوە چونکە 150 بێسەروشوێنمان هەیە تا ئێستا هەردوو حیزبەکە جوابی کەسوکاریان نایەنەوە کە ئەوە زۆر زۆر بەڕاستی مایەی شەرمەزاریە بۆ ئەو دەسەڵاتە ئەوەی کاک هاوڕێ عەبدوڵا بەڕاستی ئەو بەڕێزە ئەوەی باسی کرد پێشزەمینەکە بوو سەردەکە بوو ئەوەی کە ویستی بیڵێ بەڕاستی بێ لە پانێلێکی کە باسی کە تاک لە کۆمەڵگەی نەریتی پێم وایە هەقە هەر وا بڵێ بڵێ ئەمەی باسم کرد پێشزەمینە بوو بۆ بابەتەی ئەمەوێ باسی کەم چونکە بەداخەوە کاتەکەی ناهەقیشی ناگرم بابەتەکە زۆر زۆر ئاڵۆزە قۆناغ قۆناغە باسکردنی کاتی زۆر زیاترێ هیوادارم لە مەجالێکا کاتی هەبێ ئەو ڕێک بچێتە سەر ئەو ئەسڵی ناوی پانێلەکەی کە ئەویش تاک لە کۆمەڵگەی نەریتیە زۆر زۆر سپاس. بە ناوی خوا بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەم. وەڵای من تاکە پرسیارم هەبێ بۆ کاک هاوڕێ عەبدوڵڵایە. کاک هاوڕێ عەبدوڵڵا زۆر جەختی کردەوە نازانم ئەم بەڕێزانە زیاتر ڕەخنەکانیان تەنها بۆ دینی ئیسلامە بۆ نازانم بۆ لەسەر دینەکانی تر نایڵێن و قسە ناکەن. باوەڕ ناکەم هەتا ئێستا هیچ دینێک بەقەر دینی ئیسلام خزمەتی مرۆڤایەتی و بوونی مرۆڤایەتی کردبێ لە ئەوەڵی دنیا و هەتا ئەم دەقەیەش. ئەگەر بە ڕای من، من ڕای خۆمە وەکو موسڵمانێک، ئەگەر ئێستا حوکمی ئیسلامی هەبوایە دنیا بەم شێوەی لێ نەهاو کە ئێستا هەیە، کوشتنە، بڕینە، گەندەڵیە، دزیە هەتا دوایی. بۆیە هیوادارم چۆن کە بەس ڕەخنە لە ئیسلام بگرن ئەوا ڕەخنە لە دینەکانی تریش بگرن. سپاس. سەرکەوتوو. تاوان با لە وەڵامی کاک شەهرامەوە لە شەڕی ناوخۆیە تاوانی جەنگ و تاوانی دژە مرۆڤایەتی ڕوودا یان ڕووی نەداوە؟ شاڵاو کاک شاڵاو ببورە لە لە ناو هیچ یاسایەکی نێودەوڵەتیە جەنگ قەدەغە نییە جەنگ ئەکرێ قەد ینی من لە کتێبەکە کتێبەکەش تۆزێک کاک بابانی هێنێ عەرز دەکەم. بەشێکم تەرخان کردووە بەوەی کە بەرپرسیارتی دەوڵەت نێودەوڵەتی بۆ نەتەوە یەکگرتووەکان و بەرپرسیاری کۆی گشتی کۆمەڵگەی نێودەوڵەتی. لە کاتی ئەنجامدانی جەنگە کە بۆ نمونە لە عێراقە بەرپرسیارەتی نێودەوڵەتیە جەنگ هەڵبگیرسێنێ یانی نەک جەنگ قەدەغە نیە من خۆم لەگەڵ ئەوەیام کە هەندێ لە جەنگەکان پێویستە کۆمەڵگەی نێودەوڵەتی ناچار بکەی بیکات بۆ نمونە بەشار ئەسەد دەسڵاتی بەدەستەوە گرتووە و دەوڵەتی بەدەستەوە هەیە و یاساکانیش دەوڵەت لە ئەخیرا نووسیویەتی و ناتوانێت بۆ نمونە لای بەرێت ئیلا بە جەنگ نەبێت بۆیە من لەگەڵ ئەو جۆرە جەنگانەم پێ دەستێوەردانی مرۆیی من لەگەڵ ئەوەیە یانی ئەوە لە هیچ شوێنێکا جەنگ وەکو تاوان تاوان نییە بەڵام لەناو جەنگە هەندێک کردە هەیە تاوانە واتە کردەکانی ئەنجامدانی جەنگ تاوان نزیکەی 60 و ئەوەنە کردن بۆ نمونە ئەگەر ناو جەنگە یەک دوو سەرباز بەرامبەر یەکتری ئەجەنگن زۆر ئاسایە و تاوان نییە بیکوژی بەڵام تا ئەو کاتە ئەتوانی بیکوژی کە نەبوو بە دیل کە بوو بە دیل ناتوانی بیکوژی ئەگەر دیلێکت تاوانی جەنگ دروستەکە ئەگەر ئەو کەسانی کە بەشداری ڕاستەوخۆی جەنگ نین وەکو کەسی مەدەنی بۆ نە شەڕ سلێمانی ئەگەر کەسی مەدەنی بکوژرێت ئەوە تاوانی جەنگە یان نەگەوە ئەگەر بێت و مامەڵەیەکی نائینسانی لەگەڵ کەسێکا بکەی لە ئەسنای جەنگا تەحەڕوش سێکسی بەڵێ هیچ جەنگێک نییە تاوانی جەنگی ترا ڕووی نەدابێت هیچ جەنگێک نییە وەکو خۆی تاوان جەنگی ترا ڕووی نەدابێت بەڵام جەنگ بۆ خۆی قەدەغە نییە کەیسێکمان لە دادگای تاوانی نێودەوڵەتی لە دادگای لاهای لە 2003 کە لە عێراق دەن و دوو کەیسی لە ڕاستیەوە لە 2001 کە لە ئەفغانستانە دەن هەردوو وڵات ئەفغان لە ئەمریکا بەریتانیاش تاوانی جەنگیان ئەنجام داوە لە عێراق بۆ لەبەر ئەگەر یەک کەس مەدەنی بکوژێ بە تاوانی جەنگە ژمارەکە لەو مەنزورەوە بەڵێ بەڵام ئەمە بۆ وەڵامی پرسیارەکەی کاک بڵندیش دادگا نێودەوڵەتیەکان و بەتایبەتی دادگای لاهای دادگای تاوانی نێودەوڵەتی ئەوە تێک نەچێت دادگای تاوانی نێودەوڵەتی جا دادگای فرانکفۆرت دادگای فرانکفۆرت وەکو دادگای سلێمانی وایە بەڵام دەوڵەتی ئەڵمانی لە هەموو دادگاکانی خۆیان نەک فرانکفۆرت لە بەرلین لە هەر شارێکی تریا بێ دەسەڵاتی ئەوەی هەیە دادبینی بکات لە تاوانە گەورەکانە لە تاوانە نێودەوڵەتیەکانە بەڵام عێراق ئەندامی دادگای تاوانی نێودەوڵەتی نییە بۆیە ناکرێت و ئەو تاوانە دوای لە پێش 2001ەوە بگەر هەڵە نەبم لە نەوەتەکان بگەر هەڵە نەبمانە بوو لە دادگای تاوانی نێودەوڵەتی لە یەکی حوتی 2002 چۆتە بواری کارپێکردنەوە و عێراق تیای ئەندام نییە بۆیە نە تاوانی بۆ نە شەڕی ناوخۆ بەریتاوێ و حتا ناتوانێت تاوانی داعش ەکانی تر کەوتۆتە پێش ئەوەوە یعنی بۆیە ناتوانین نە ئەوە نە ئەوەی مەزارگەکانی ڕوخان بیبێتە دادگای تاوانی نێودەوڵەتی. دکتۆر عوسمان پرسیارێکی جوانی کرد ئەڵێ دادگای تاوانی نێودەوڵەتی ڕەنگدانەوەی مرۆڤە یان مرۆڤ بۆ خۆی شەڕەنگێزە بۆیە دادگای تاوانی نێودەوڵەتی دامەزرا بۆ پرسیارەکە وا لێ نەکەین لەوەتی مرۆڤایەتی هەیە دادوەری و دادگار هەیە کەواتە شەڕ بەشێکە لە سروشتی ئینسان بەڵام ئێمە جیاوازی لە نێوان دادگای نێودەوڵەتەکانە و لە دادگا ناوخۆکانە چییە؟ من ئەگەر کەسێک بکوژم یان کەسێک بریندار بکەم دادگای سلێمانی دێ دادگای مەک بەڵام ئەی چی کاتێک منە بەنە بەردەم دادگای تاوانی نێودەوڵەتی؟ وەڵامی پرسیارێکی ڕەفایل لمکینە لە ساڵی 1921 پرسیارێکی زۆر جدیەکە هەر لەوەشە یاسای تاوانی نێودەوڵەتی لەدایک دەبێت. ئەرمەنیەکان کە ئەو تاوانە گەورەیان بەرامبەر ئەنجام ئەدرێت تەڵعەت پاشا بە بەرپرسی ئەزانن و لە ڕاستیە بەرپرسی ئەنجامدانی تاوانی کۆمەڵکوژی ئەرمەنەکانە هەڵدێڕا بۆ بەرلین لەوێ گەنجێکی لەوێ گەنجێکی نەبینێت گەنجێکی گەنجێکی ئەرمەنی هەیە لە نزیش ناکە گەر هەڵە نەبوو ئیشەکە لەوێش گەنجێکی ئەرمەنی هەیە گەنجە ئەرمەنیەکە ناوی تەهلیریانە تەهلیریان دێ بڕێرەدات ئەڵێت سێ کەسن سەرکردەکان تەهلیریانە گەنجێکی تەمەن 20 ساڵە بێ و کاتە خوێندکاری زانکۆی بەرلینە بێ تەڵعەت پاشا بە فیشەکێکە کوژێ و وا ڕێکەکەون هەتا وەکو پۆلیس نەیگرێت دنیا نەزانێت کە ئەرمەنەکان تۆڵەی خۆیان لە تەڵعەت پاشا کردوتەوە هەڵنێت بۆی محکەمە بکرێت و محکەمە ئەکرێت ڕەفایلمکی پرسیارێکە ئەڵێ یعنی چی کەسێک کە مەبەستی لە تەڵعەت پاشایە ملیۆنان کەسی کوشتووە و هەڵهاتووە و دادگایی نەکراوە، بەڵام یەک کەس ئەو کەسەی کوشتووە دادگایی ئەکرێ. دادگای تاوانی نێودەوڵەتی ڕێک وەڵامی ئەو پرسیارەیە بۆ ئەو کەسانەیە کە حەسانەی دەوڵەتیان هەیە، بۆ ئەو کەسانەیە کە بەرپرسیارێتی و سیستمی حوکمڕانیان بەدەستەوەیە، دادگاکانی ناوخۆی دەوڵەت ناتوانێت بڕوا دادگایی بکات. ئەگەر بێت و عێراق ببێ بە ئەندام دادگای تاوانی نێودەوڵەتیە، یەک بەرپرس لە عێراقا نییە نەیبێتە بەردەم دادگاکە، هەموویان بەشدارن لە تاوانە. سەبارەت بۆ پرسیارەی کاک عومەر لە ڕاستیە دادگای باڵای تاوانەکان لە عێراق بە یاسایی دانەخراوە، هێشتا ئەکتیڤە. بەڵام داخستن خۆی چۆنە؟ نە دادوەری تیایە و نە مۆزەفی هەیە، بەڵام وەکو یاسا لە هەر کاتێکا بێ ئەتوانن زیندووی کەنەوە، بەڵام نایکەنەوە لەوە تەئکید بە. من بۆ خۆم لە دوو کۆبوونەوە ڕۆژاڤاکانە ڕۆژاڤایەک دانیشتم، ویستیان ئەو دادگای کە کاک عومەر ئاماژەی پێکرد دادگایەک بۆ داعش دابمەزرێنن، بەڵام کێشەیەکی جەوهەری هەیە، دیسانەوە دەوڵەت ئەتوانێت سیادەی هەبێت بتوانێت دادگای گەورە دابمەزرێنێ، ڕۆژاڤا دەوڵەت نییە و ئەترافی پێ ناکەن و ئەگەر بێت و ئەتراف بەو دادگایە بکرێت کە ڕۆژاڤا دایبمەزرێنێ بۆ داعش، ئەوە ئەترافێکی زمنییە کە ڕۆژاڤا وەکو دەوڵەت مامەڵەی کردووە، بۆیە تەسەور ناکەم بە ئاسانی ئەتراف بەوە بکرێت و دوژمنی. ئەوەشە دیسانە پرسیاری منە و بەنیازی ئیشێکی لەسەر بکەن لەگەڵ دوو برادەری ترا لەسەر ئەو بابەتە، بەڵام دامەزراندنی دادگای نێودەوڵەتی ئاسان نییە و لە ڕاستیشە پرسیارێک یعنی ئەڵمان هاوڵاتی ئەڵمانی لە شەڕی داعشە بەشداریان نەکرد؟ فەڕەنسیەکان ئێستاکە زیاد لە 3000 شەڕکەری بیانی ئەوروپین، ئەی بۆ ئەمانەی خۆیان نابەنەوە؟ ئەسڵەن نایباتەوە زانی لە هەموو وڵاتە ئەوروپیەکانە تەنها کۆسۆڤۆ سێ هاوڵاتی خۆی بردووەتەوە، یخوا توانێت بیباتەوە. ئەی باشە ئەڵمانیا بۆچی دێت؟ ئەمانەمی پرسیارن وەڵامەکەی لای منیش نییە تەبان. ئەڵمانیا بۆچی دێت؟ ئەو هەموو هاوڵاتی ئەڵمانە هاوڵاتی فەڕەنسی ئەوروپیەکانە بۆ دێت تەهاجومەیلی بەفێڵ لە بەغاوە ئەیبەن بۆ تورکیا، لە تورکیا ماوەیەک دانیشێت، دوای بەفێڵ ئەیبەن بۆ یۆنان، دواتر دێت ئیستخباراتی ئەڵمانیا هاوڵاتیەکی عێراقی لە پای ئەنجامدانی تاوانی جینۆساید بەرامبەر بە یەزیدیەکان دادگایەکات. یعنی ئەجنەبیان نییە، خۆ ئەتوانێت بەسەنا بە یەک داوە لەبەرەوە هاوڵاتی خۆیەتی بیباتە وڵاتەکەی خۆی دادگایی بکات، بەڵام نایکات. سەرەتا جوابی کاک ڕێبازە دەمەوە. لە ڕاستیە کاک ڕێبازۆ گوتم ینی کۆمەلگای ئێمە قەدەرێکی زۆر جیاوازتریە لەگەڵ ئەو کۆمەلگا ڕۆژاوانەی کە بەناو کۆمەڵە پرۆسیاتیە پەڕینەوانە. ئەوەی کە پرسیت ئایا فکر ئەتوانێت چ ڕۆڵێک هەبێ، من باسی طبعا کاتەکەی نەوە نییە کە لەسەر ئیستاتیکا و مەسەلەی سێکسوالیتە بوەستموانە، بەڵام بەڕای من دوو شتی زۆر گرنگ کە ئەکرێ شەڕی کۆنەپارێزی زۆر بە ڕادیکاڵانە پێ بکرێ، فکریش هەمان وەزیفە ئەتوانێ بگێرێ، بەڵام نوخبەویە، یعنی فکر ڕاستەوخۆ شۆڕ نابێتەوە بۆ ناو هەموو کۆمەڵگا، شۆڕ نابێتەوە بۆ هەموو تاکوانە، بێت لە ڕێگای بۆ منە هونەرەوە، لە ڕێگای سینەماوە، لە ڕێگای ئەدەبەوە، لە ڕێگای کەناڵەکانی ترەوە تۆ فکر شۆڕکەیتەوە بۆ جومگە جیاواز جیاوازەکانی کۆمەڵگاوانە. بەڵام ئەوەی کە کێشەیە بەڕای من فکرە نێجار ئەوەیە کە سنوورەکانی گوتاری ڕۆشنبیری ئێمە زۆر جار سنوورەکانی تێکەڵە بێ لەگەڵ گوتاری دینی و کۆنەپارێزیە لە ڕاستیە. بۆ نمونە من یەک نمونەیەکە گێڕمەوە کە ڕەنگە کەمێک وشەکە نەشیا بێوانە، بەڵام لە کاتێکە مامۆستایەکی سەلەفی کە بۆ بەشێک لە پیاوی کۆمەڵگای کوردی وشەی گەواد بەکارێنێ، مەسەلەن ناو منزومە و بیرکردنەوەی ئەم دابشکاریە هەیە، پیاوی باشی و پیاوی خراپ چێوانە. باشە کێشەکە ئەو هەیە دەستەیەکی زۆری ڕۆشنبیر هەڵەسن هەڵوێستا وەرەگرن بەرامبەر بە موشەیەک ئەڵێن نابێ موشەیە بەکاربهێنرێ، لە کاتێک کە ئەمە تۆ خزاویتە ناو گوتاری سەلەفیەتەوە، تۆ باوەڕ بەوە هێناوە کە بەشێکی ناو گوتارە سەلەفیەوە، بۆیە کە کاتێ هەڵوێستە نوێنی بەرامبەر بە موشەیە و تووشی تەشەنوج دەبی بەرامبەر بە موشەیەک، دەلالەتە لەوەی کە تۆ بەشێکی لە ناو ئەم گوتارە سەلەفیەوانە. بۆیە لەم حاڵەتانە فکرە بێ هەمیشە سنوورەکانی خۆی لەگەڵ سنووری گوتارە کۆنەپارێزەکانە بزانێتوانە. بۆ مەسەلەی ئەوەی کە بۆ ڕەخنە لە دینی ئیسلامە گرتە، من لە هندستان نیم تا لە هندۆسی بگرم و لە چین نیم و لە بوزایی بگرم و لە کۆمەڵگایەکی مەسیحیان نیم تا لە مەسیحەتی بگرم. کۆمەڵگای من کۆمەڵگایەکی ئیسلامیە. بۆ مەسەلەی کۆنەپەرستیش لە ڕاستیە من باسی ئەم کرد دین و خێڵ دوو ڕایەڵی گەورەن کە کۆنەپەرستی بەرەمێنەوانە و جگە نەکرد لە دین و خێڵ ئەشێت لە زۆر شوێن لە کۆمەڵگای ئێمە پۆستمۆدێرنە خێڵ کۆنەپارێزی بەرەم بێنێتەوانە، بەڵام تر کاتەکارەوە نەبوو لەو بەشە بچووکانەیە قسە بکەم. عوسمان یەکپۆشی پێ باش بوو، منیش پێم خراپە، ئازادی دووڕایە قسەی لەسەر ناکرێ، بەڵام ئەوەی من گوتم یەکپۆشی دژی ئازادی منداڵە، چون هەرگیز دوو منداڵ سێ منداڵ نادۆزیتەوە هەمووی پێکەوە حەزیان لە پانتۆڵی ڕەش و جلی سپی بێ. ئەوان مەسەلە ئازادی دووڕا نییە، بەڵێن هی من و هی تۆ، ئەوان سنووردارکردنی ئازادی و قوتابیانەیە. من لەسەر ئەوە قسەم کرد. باشە پێکەنین گوناهە یاخود وەکو لە ڕاستی ئەوەی من سەرنجمدا بێ لێ ورد بێتنەوە، بەشێکی زۆری مامۆستایانی ئێمە و خەڵکی وڵاتی ئێمە چێژ لە خۆگرتنەوە لە چێژبینی نەبینن. یعنی زۆر گرنگە بەلایەنەوە مرۆڤ فێر بکەن کە خۆی بگرێ پێ نەکەنێ، چزانم ئەم نەریتی خۆگرتنەوە و تعبیر لە خۆ نەکردنە، چزانم ئەگەر پێ بکەنی لە شوێنەکانی. بە تایبەتی مامۆستای من ئەوەم بەدی کردووە کە بە چاوی قوتابی زۆر بە دەنگ بەرز پێنەکەنی. هەر شتێکی نەریتییە و پێشم وایە دڵنیا نیم لەمە با زۆر هین نەبم. یەکێ لە Ten Commandment مان هەیە لە بنەما گرنگەکەی وازانم سەید قوتبە یا حەسەن بەنایە ئەڵێ زۆر پێ مەگەنە بوونە مامۆستاکەی دوێکێ لەوانە بوو. ئەڵێم دڵنیا نیم گومانم هەیە چون یەکێ لە ئینەکان ئەوەیە بەڕاستی. ئەو بەڕێزە شتی پێش قسە لەسەر کێشەکانی قوتابی لە ڕاستە کارەکەکە هەر ئەوەندەیە ویست بەڕاستی یەکێک لەو شتانی وای کردو مامۆستایانی ئێمە ئابە و شێوەیە خراپە لە ئەو تعبیرکردنی منداڵی وڵاتی ئێمە لە ئازادی بڕوانن ئاوەکارەکە پەروەردەنەکردنی مامۆستای گەورەترین کێشە ئەوەیە مامۆستایانی ئێمە ساڵانە ڕاهێنانی مامۆستایان نابینن لە وڵاتانە هەموو ساڵێک بە دوای پشووی لە پشووی هاوینە مامۆستایان ئەبێ هەم دیسان و بچنەوە پرۆسەی پەروەردەکردنەوە ڕاهێنانەوە لێرە ئەمەمان نییە من تاوانەکە بە هی مامۆستا نابینم هەرچەنە کەمتەرخەمن لەوە. سوپاس. زۆر سوپاس بۆ هەموو لایەکتان پانێڵی سێیەمیش کۆتایی هات. ناساندنەکەی مامۆستا عەبدولکەریم شێخانیتان بۆ دووبارە بکەمەوە. مامۆستا عەبدولکەریم شێخانی خەڵاتی کارۆی بۆ ساڵی 2021 پێبەخشراوە. ساڵی 1953 بۆ 1954 چۆتە بەغدا و خولی پەروەردەی تەواو کردووە و بووە بە مامۆستا، ئێستا خانەنشینە. ساڵی 1954 یەکەم نووسینی لە گۆڤاری هەتاو بە ناوی خەوێکی خۆش بڵاو کردۆتەوە. لە گەلێک ڕۆژنامە و گۆڤار گوتاری هەمەجۆری بڵاو کردۆتەوە. ڕۆمانی عابرە سبیل هائمە لە کوردیەوە بۆ عەرەبی وەرگێڕاوە، هەروەها ڕۆمانی براکوژی نیکۆس کازانزاکی لە عەرەبیەوە وەرگێڕاوە بۆ زمانی کوردی و چەندان کتێبی تریش. مامۆستا ئەمڕۆ لێرە باسی ئەو پێشەکیی خۆیمان بۆ دەکات کە لە سەر لە کتێبی زەمەنە الرجال الكريم العلەکە نووسیوێتی کە خۆی کتێبەکە لە نووسینی بەدری نوئێلە، بەڵام بە پێشەکییەکی درێژی مامۆستا عەبدولکەریم شێخانی دەست پێ دەکات. بە سوپاس مامۆستا گیان، فەرموو بۆ میانە بەڕێزەکان. لە ڕاستیدا من پێش ئەوەی کە هیچ بنووسم ناوبانگی کەریمی عەلەکەم بیستم، زیاتریش بەوە دڵخۆش بووم کە هاوشاریمە، خەڵکی کۆیە، خەڵکی هەرمۆتەی کۆیە، شانازیشی پێوە دەکەم و ئێستاش شانازی پێوە دەکەم و ئێستاش هەر شانازی پێوە دەکەم. بەڵام بۆم نەڕەخسا بوو من لێی بکۆڵمەوە یا باسی بکەم یا یەکێک هەبێ هانم بدا، یان خۆم ڕێک نەکەوت بوو کە بتوانم کەمێک زیاتر ئاشنایەتی لە ژیانی ئەو پیاوە پێ بکەم. بێگومان هەر من نا، هەموو کەسێک هاوشاریەکانی خۆی خۆش دەوێت. تەنانەت ئەگەر یەکێک لە کوێرەدێیەک دانیشتبێ، کوێرەدێیەکەی خۆی لە هەموو شوێنێ پێ خۆشتر و پێ جوانترە. کە هاتمە سلێمانی ساڵی 64، ئەو سەردەمەش ڕەحمەتی قەشە یوسف لێرە بوو، جێ ئاشنایەتیمان پیا کرد. بەڵام هەر ڕێک نەکەوت من شتێک لەسەر کەریمی عەلەکە زیاتر بزانم بنووسم. بێگومان ڕەنگە کەم کەس هەبێ شتی لەسەر کەریمی عەلەکە نووسیبێ. زیاتر هەندێک بابەت هەن دەماودەم دەگێڕدرێنەوە و خەڵک لە یەکتر گوێی لێ دەبێ و ئەوەی تۆزێ بایەخی پێ بدا لای خۆی لە مێشکی خۆی هەڵی دەگرێ. کاک تەحسین هات پێی گوتم، گوتی شتێکی وا هەیە ئەگەر یارمەتیمان بدەی و پێشەکییەک بۆ ئەو کتێبە بنووسی. بەڕاستی زۆرم پێ خۆش بوو. یەکەم کاک تەحسینم خۆش دەوێ کە ئەو تەکلیفەم لێ بکا، ناتوانم تەکلیفەکەی ڕەت بکەمەوە، ڕووم لێ دەنێ، ئەو ڕوو لێنانە ناتوانم ڕەت بکەمەوە. دووەم وەکو عەرزم کردن. کەریمی عەلەکە کە بە ئەسڵ کۆییە و لە کۆیەوە هاتوونەتە ئێرە زیاتر هانی دام حەزی پێ پەیا کردم کە لەسەر شتێکی سەر بنووسم بەڵام دەستم زۆر کورت بوو هانا بۆ کێ بەرم چۆن لە بابەتی ژیانیەوە ڕووداوەکانی ژیانی یا هی خۆی هی باوکی چۆن پیاکەم گەڕام لە خەڵکم پرسی بە تایبەتی ئێمە لە کۆیە ئێوە دەڵێن گاور ئێمە ئەڵێن دیان بە مەسیح ئەڵێن دیان دیانەکانی کۆیە هەر بە تەلەفۆن چونکە قاچی ڕۆیشتن شتیوام نییە هەندێ بابەتم پیا کرد دوای ئەوە لە ئینتەرنێت گەڕام لە ئینتەرنێتیش دوای گەڕانێکی زۆر شتێکم لەسەر ژیانی خۆی و باوکی پیا گرنگ لێرە ئەوەیە چاکە و پیاوەتی و مرۆڤدۆستی بە پەروەردەی خێزانی زیاتر یان پابەندبوون بە ئاین بە شێوەیەکی ڕاست و دروست و خواناسانە پیا دەبێ نەک بە ڕووکەش. پۆڵس ئەلیاسی باوکی کە لە کۆیە بووە پیاوێکی توانای هەبووە لە ڕووی داراییەوە بازرگانی کردووە و توانایەکی هەبووە عادەتەن هەموو کەسێک لە شوێنێکی بچووکەوە حەز دەکات بچێت بۆ شوێنێکی گەورە ئەویش پاش ئەوەی کەەوە کاری بازرگانیەکەی پەرە دەسێنێ و پەلوپۆ دەهاوێ بۆ شوێنانی کە هەڵدەبژێرێ لە کۆیە دەرچێ بە ئەتیباری وەی کۆیە شارێکی بچووکە بچێتە شارێکی گەورەتر. دوو ڕێگای لە پێش بووە بەڕێی من دوو ڕێگای لە پێش بووە یان مووسڵ کە شارێکی گەورە و بازرگانیە دومین شاری عێراقە طبعا ئەوسا عێراق نەبوو داوای لێبوردن دەکەم کە ولایەتی مووسڵ بووە مرکزی یعنی مەڵبەندی ولایەتی مووسڵ بووە یان سلێمانی بچوایەتە مووسڵ مووسڵ گەلێک مەسیحی تێدایە مەسیحی زۆری تێدایە و ڕەنگە بڵێم ئەگەر نیوەی نا شتێک لەم ڕەنگە نیوەی کەمتر زیاتر خەڵکی مووسڵ مەسیحین ئەگەر بچوایەتە مووسڵ لەوێ هاودینەکانی هاو ئاینەکانی زۆری لێن بەڵام هاو زمانی ئەو نین شارەزای داب و نەرێتی ئەوان نییە جا سلەیمانی هاتە خەیاڵی سلێمانی ڕەنگە ئەو وای بیرکردبێتەوە کە ڕاستە خەڵکی سلەیمانی مسلمانن بەڵام هاو زمانی ئەون هاونەتەوەی ئەون لەوێ زیاتر دەتوانێ بحەسێتەوە و سوود وەربگرێ جێ ئەوەی کە بچێ بۆ مووسڵ سلێمانی هەڵبژارد و هاتی سلێمانی پاش ئەوەی کە کەس ماڵ ئاوایی کرد لە کەسوکاری و بار و بارگەیان تێک ناو هاتن بۆ سلێمانی وەکو دەڵێ بە دوو شەو و دوو ڕۆژ ئینجا گەیشتە سلێمانی و کە هاتنە سلێمانی خەڵکێکی زۆر پێشوازیان لێکردن چونکە پێش ئەوە پەیوەندی بازرگانی لەگەڵ خەڵکی سلێمانی زۆر هەبوو خەڵکی زۆری ناسیوە ئەڵێ بازرگانەکانی سلێمانی زۆریان هاتن پێشوازیان لێکرد و تەنانەت بە مختاری گەڕەکی گۆیژەشەوە ئەو ماوەیەی کە لێرە بووە. هەر زوو توانی بە کردارە چاکەکانی، بە ڕەفتاری باشی، بە ڕەوشتی باشی، توانی جێی خۆی لە ناو دڵی خەڵکی سلێمانیدا بکاتەوە. جگە لە چاکەکردن لە پیاوەتی و چاکەکردن، سەرڕاستیشی لە مەعامەلەکردن و سەوداکردنی بازرگانیدا. یەکێک لە هەرە هەوڵدانە دیارەکان یا ڕەفتارە دیارەکان دەڵێ کابرایەکی جوولەکە لەگەڵ کابرایەکی مسلمان هاو دوکانیان پێنج یەک بوو سابونیان دەفرۆشت جوولەکەکە بە هەرزانتر دەیفرۆشت لە مسلمانەکە لەبەر ئەوە زیاتر دەفرۆشت و قازانجی زیاتر دەکرد لە ڕقان مسلمانەکە چوو دوکانەکەی تێکدا و شتەکانی خستە هەمووی ڕشت خستە سەر زەوی کابرا شکاتی لێکرد و ئەو سەردەمەی عوسمانیشە جارێ عێراق تیانە بووە کابرای مسلمانیان گرت باوکی کەریم عەلەکە لە چووە بۆ سنە و بۆ کاری بازرگانی لێرە نییە کە دێتەوە خاتوو مریەمی خێزانی پێی دەڵێ شتێکی ئاوا هەیە دانانیشێ ئیسراحەت ناکا تا دەچێ کابرای جوولەکە دەدۆزێتەوە و دەڵێ پارە کابرای جوولەکە داوای قەرەبوو دەکا کابرای جوولەکە دەدۆزێتەوە هەتا قەرەبووەکەی بداتێ و موسڵمانەکە ڕزگار دەکا بەبێ لە حەپسخانە بەبێ ئەوەی کەوا کەس پێی گوتبێ. مەبەستم لێرە چییە؟ مەبەستم دین ئەگەر بەڕاستی وەرنەگیرێ ئینسان ڕەوشت بە ئینسان پەیا ناکا. ئەو ماوەی کە لێرە لە سلەیمانی بووە ئەو پەڕی ڕێزی هەبووە و لە چاکەکردنیشا درێغی نەکردووە. دوای ئەوەی کە کۆچی دوایی کرد و پێش ئەوەی پێش خۆی کە کوڕە گەورە کەریمی عەبدولکەریم کە ناوی عەبدولکەریمە ژنی هێنا و ژنێکی ئاشنایەکی خۆیان کە خەڵکی سنەیە و کچی ئەوی هێنا ماوەیەک دوای ئەو ئەمری خوای کرد. عەبدولکەریم جا مەبەستم لێرە ئەلەکەیە ئەلیاس ئەوە تەزغیری ناوی ئەلیاسە کە لە کوردی خۆمان ئەحمەد دەبێتە محەمەد دەبێتە حەمە سمایل دەبێتە سمە بەو شێوەیە ئەویش ئەو ئەلیاسە کورت کراوەتەوە بۆتە ئەلەکە و هەندێک دەن عەلەکە. کەریم عەلەکە دوای باوکی جێگای باوکی گرتەوە وەکو دەڵێ باشترین ڕۆڵە بوو کە جێی باوکی گرتەوە ئەویش لە کاری چاکە درێغی نەکرد ئەوەندەی توانی ئەوەندەی بۆی کرابێت هیچ لەلایەنی داراییەوە یارمەتی خەڵکی داوە. بۆ نمونە جگە لەوەی کە خۆی بە هاوڵاتێکی بە کوردێکی چاک دەزانی بە هاوڵاتی دەزانی جگە لەوە لە ڕووی ئایینیشەوە هیچ فەرقی نەکردووە لە بەینی چاکەکردن لە بەینی موسڵمانێک یا یەکێکی غەیری موسڵمان. باشترین نمونەش ئەوەیە کە لە کاتی جەنگی یەکەمی جیهانی کە قاتوقڕی و برسێتی پەیا بوو، هەندێک بازرگانی خەڵکی سلێمانی گەنم و دانەوێڵەیان کڕیوە و بە گران فرۆشتویەتیانەوە، کەچی ئەو چووە دانەوێڵەی زۆری کڕیوە و زۆر بە هەرزان فرۆشتویەتیەوە و جگە لەوە چەند ئاشێکی ناوەتەوە، ئاشی هین کردووە کە ئەو گەنمە بهاڕن و ئاردەکە بە خۆڕایی یا بە پارەیەکی کەم ئەوانەی کە دەست تۆزێک دەسەڵاتیان بێ بە پارەیەکی کەم پێی فرۆشتوون و یارمەتی خەڵکی داوە. جگە لەوەش ئێواران مەنجەڵی گەورەی خستووەتە سەر ئاگر و خواردنی دروست کردووە، ئەوەی هاتبێ خواردنی داوەتێ و لەو قات و قڕی برسێتێ خەڵکی ڕزگار کردووە. لە هەمووشی گرنگتر جارێکیان کە دەبیستێ هەندێ مزگەوتی سلێمانی بێ ئاون، کارێزێکی هەیە کارێزەکەی. تەرخان کردووە بۆ ئاودانی زەویوزاری خۆی، بەڵام واز لەوە دێنێ کارێزەکە فەرمان دەکات کە جۆگە ڕابکێشن ئاوی ئەو کارێزە بەرن بۆ مزگەوتەکان بۆ ئەوەی مزگەوتەکان بێ ئاو نەبن. ئەوەی ئەو کردوویەتی لە سلێمانی خۆ لە سلێمانی بازرگانی ڕەنگە لەو دەوڵەمەندتریش تێدا بووبێ، هەندێکیان ڕەنگە حەجیشیان کردبێ، بەڵام هیچ کەسێ هیچیان ئەوە کەریمی عەلەکە ئەوە ناوی هەیە و خەڵک باسی دەکا، بەڵام ئەوانەی تر کە بازرگانی گەورەش بوون و حاجیش بوون هەتا ئێستا نە من نە ئێوە کەسەن ناویان نازانین. لەسەر ئاستی تاک ئاها کاری باش بکرێ و ئەتوانین لێرە جەخت لە تاکگەرایی بکەینەوە کە خودی ئازادبوونی پێما بێ هەر جەخت لەسەر تاکگەرایی ئەکاتەوە. کەریمی عەلەکە وەکو کەریمی عەلەکە وەکو تاک توانیویەتی جێگای خۆی بکاتەوە تا ئێستا بە زیندوێتی بمێنێتەوە لە ناومان. ئەمەش کاریگەری تاکە بالضبط. ئێستا مەسەلەن بۆ نمونە ماڵەکەی دەکرێت بە مەتحەف بە مۆزەخانە بە قوتابخانە بە ناوی هەیە شەقام بە ناوی شەقامی بەر ماڵەکەی بە ناوی خۆی. ئەچمە لای بەڕێز دکتۆر عەبدولواحید ئیدریس. بەڕێزیان ساڵی 2007 ماستەری لە ئەدەبی کوردی وەرگرتووە، 2017 دکتۆرای لە ئەدەبی نوێی کوردی هێناوە، هەروەها خاوەنی حەوت کتێبی چاپکراوە و ئێستا مامۆستایە لە فاکەڵتی پەروەردە لە زانکۆی کۆیە. بەڕێز دکتۆر عەبدولواحید، جەنابت ئەمڕۆ لەسەر کتێبی خالید دلێر وەک باوەڕێکی نەگۆڕ قسەمان بۆ دەکەی، فەرموو. ئینشاڵڵا کاتی زیاتر. سەرەتا زۆر سپاس بۆ ڕێکخراوی ئازادبوون کە ئەم کتێبەی بۆ چاپ کردین و هەر ئەمڕۆش پیرۆزباییان لێ دەکەین کە ساڵیادی دامەزراندنیانە. بەڵام بۆ من شتێکی تریشە لەبەرئەوەی ئەمڕۆ کە قسە لەسەر ئەم کتێبە دەکەین، ئەمڕۆ دەیەمین ساڵیادی دوا ماڵئاوی مامۆستا خالید دلێرە، شازدەی دوازدەی 2011 کۆچی دوایی کردووە. دیارە ئەم کتێبەی من لە بنەمادا نامەیەکی ئەکادیمی دکتۆرایە، بەڵام کە کردوومە بە کتێب دەستکاریم کردووە، هەم عینوانەکەیشم گۆڕیوە، لەبەرئەوەی ویستم زیاتر خزمەتی مامۆستا خالید دلێر بکەم کە ئەو چەند کەسایەتیەک بووە لەناو یەک کەسایەتیدا. خالید دلێر شاعیر بوو، نووسەر بوو، هونەرمەند بوو و تێکۆشەر بوو. دیارە لەسەر هەموو ئەوانە قسەمان کردووە، لەوانەیە قسەکردن لەسەر خالید دلێر لەسەر هەموو ئەو بوارانە چەند نامەیەکی تریشی قسەی لەسەر بکرێتن هێشتا هەر کەمە. ئەم کتێبە چوار بەشە، یەکەمیان ژیان و بەسەرهاتی خالید دلێر. خالید دلێر دیارە لە بیستی هەشتی 1933 لە گەڕەکی بەفری قەندی لە باوکێکی کۆیی و دایکێکی قەڵادزەیی لەدایک بووە. هەر لە سەرەتاوە کاریگەری باوکی لەسەر بووە کە لە ڕووی هونەرییەوە باوکی دەنگی خۆش بووە و دایمەن شەوانی زستان شەوچەرە و مەجلیسی گەرم کردووە، ئەمە کاری لێکردووە لە منداڵییەوە کە خالید دلێر بەرەو گۆرانی بڕواتێ و لە بواری ئەدەبیشدا دیارە هەر کاریگەری بنەماڵەکەی لەسەر بووە کە قۆناغەکانی خوێنی بە هەر حاڵێک بوو لەگەر کێشە کۆمەڵایەتیەکانی ڕووبەڕووی بۆتەوە، بەڵام ئەو بەردەوام بووە لە خوێندن. لە ساڵی 53 چۆتە بەغدا هەر بە دوای خوێندندا دوای ئەوەی کە لەسەر کاری سیاسی لە کۆیە گیراوە و ئازاد کراوە. دواتر لە بەغدا هێندە نەماوەتەوە چۆتە کەرکوک. دەتوانین بڵێین خالید دلێر لە کەرکوک بوو بە ئەو خالید دلێرەی ئێستا ئێمە قسەی لەسەر بکەین، چ لە ڕووی هونەری چ لە ڕووی ئەدەبی. لەوێ دەچێ دوای چەند کارێک لە شەریکەی نەوت دادەمەزرێتن و بەردەوام دەبێت لە خوێندن، واز لە خوێندن ناهێنێتن و لە کارە ئەدەبی و هونەریەکانیش لەوێ زیاتر گەشە دەکاتن. لە ساڵی 1957 یەکەم نامیلکەی چاپ دەکاتن، دواتر نامیلکەی دووەمی کە کورتە چیرۆکە خلە و بلە و نامیلکەی سێیەمی کەوای نەکرای کە ئەوانە کورتە چیرۆکن بۆ ئەو سەردەم کاریگەری خۆی هەبووە. ئەمە لە ڕووی ئەدەبیەوە، جگە لەوەی شیعریش دەنووسێتن و هەر لە ساڵی 57 58 لە کاتی ئەوەی مۆڵەتی ساڵانەکەی دەچێتن لە ئێزگەی بەغدا بەشی کوردی چەند گۆرانیەک تۆمار دەکات کە سەرەتای گۆرانی گوتنی بووە. خالید دلێر لە بەشی دووەمی کتێبەکەمدا باس لە بەرهەم و داهێنانی ئەدەبی دەکەم. وەکو گوتم ئەم پیاوە چەند بەهرەیەکی هەبووە، لە بەهرە ئەدەبیەکەی هەم چیرۆکنووس بووە، هەم شاعیر بووە، هەم نووسەرێکی ڕەخنەگر بووە. لە بواری شعردا دوو کتێبی هەیە، ئاگر و گوڵ لە ساڵی 1969 چاپ کراوە و لە ساڵی 1979 کتێبی دووەمی بەرەو لوتکەی ئاوات چاپ کردووە. و چەند چیرۆکێکی تریشی هەیە، یەک لەوانە دەریاش هەڵچوونی هەیە کە لە ساڵی 1980 چاپی کردووە. لە بەشی سێیەمدا باس عینوانەکەی بە ناوی ئایدیا و بیری ڕەخنەیی، وەکو گوتم ئەو جگە لەوەی شاعیر و چیرۆکنووس و هونەرمەند، نووسەرێکی ڕەخنەگریش بووە، چەند کتێبێکی هەیە لەم بوارەدا، یەکەمیان ستەمکردن لە حاجی قادر تاوانە، دیارە ئەم کتێبەی وەڵامێکە بۆ نووسەری گەورە مەسعود محەمەد کە لە سێ بەرگدا لەسەر حاجی قادر قسەی کردووە، ئەمە وەڵامێکە و لە ناو کتێبەکە ئێمەش قسەی خۆمان کردووە و قسەی خالید دێریش باس کراوە. لە بەشی چوارەمی کتێبەکەمدا خالد دلێر باوە ڕێچینە گۆڕ باسم لەو سرود و گۆرانیانە کردووە کە خالد دلێر دایناون. ڕاستە بەرهەمەکانی خالد دلێر کەمن، بە سرود و گۆرانیەکانی 29 سرود و گۆرانیە، 13 سرودی هەیە لەگەر 16 گۆرانی، بەڵام هەمووی شاکارن. یانی جگە لەوەی بەشێکی خۆی دایناون، ئەوانی تری داوەتە بەو هونەرمەندە دەنگخۆشانەی کە خۆی مەبەستی بووە، یانی بتوانن شعر و ئاوازەکە هەقی خۆی بدەنێ، کە یەک لەوانە عەباس محەمەدە، وەک کچەکەی خۆی خەڵات کە دوو گۆرانی وتووە، دەتوانین بڵێین ئەو گۆرانیانە گۆرانی سیاسینە، ئەی قومری لە ساڵی 57 دایناوە، بەڵام دواتر لە حەفتاکان دووبارە تۆماری کردۆتەوە بە دەنگی کچەکەی و گۆرانی بەهارە هەر بە دەنگی خەڵات تۆمار کراوە و چەند گۆرانیبێژێکی تر ئاواز و گۆرانی و سرودەکانی خالد دلێریان وتۆتەوە وەکو ناسر ڕەزازی و چەندانی تر. و یەک لەو سرودانەی کە دەتوانین بڵێین یەکەمین سرودە بۆ پێشمەرگە وتراوە خالید دلێر لە زیندان دایناوە لە ساڵی 61 کە دوای ئەوەی پێی دەوترێ شۆڕشی ئەیلول و ئەو وەکو کادیرێکی پارتی لە کەرکوک دەگیرێ لە سجندا کە ئەوان دەیانەوێت مساوەمەی پێ بکەن و سازش بکەن لەسەر بیروباوەڕەکەی و چەندان ڕەفتاری نابەجێ لەگەڵ دەکەن، بەڵام ئەو لەسەر بیروباوەڕەکەی بەردەوام دەبێت و لەناو ئەو ژوورە ئینفرادیە تاکەکەسیەدا سروودی پێشمەرگەین بە هەڵمەتین پاڵەوانی میللەتین دادەنێت و هەم شیعرەکەی و هەم ئاوازەکەی و چەندان سروودی تری داناوە وەک نەورۆزی دوور وڵات کە لە ساڵی 1965 لە هەمەدان دایناوە و بە دەنگی هونەرمەندی نەمر عوسمان عەلی تۆمار کرا و چەندان هونەرمەندی تریش وتیانەوە و گۆرانیەکانیشی بەشێکی عەباس محەمەدی هونەرمەند لە تیپی مۆسیقای سلێمانی تۆماری کردووە. ئەم پیاوە، ئەم کەسایەتیە کە ئەوەندە بەهرەی هەبووە، بەداخەوە تا لە ژیاندا بوو لەبەر بیر و باوەڕەکەی، لەبەر ئەوەی سازشی نەدەکرد لەگەر کەس، هیچی لەسەر نەنووسراوە. بەخۆتان دەزانن لە وڵاتی ئێمەدا یانی زۆر جار نووسینیش دەستەواییە، لەسەر کەسێک دەنووسرێتن کە بتوانن ئیستفادە، بەڵام ئەم پیاوە سازشی لەسەر بیروباوەڕەکەی نەدەکرد، بۆیە لە ساڵی حەفتاوە وازی لە پارتایەتی هینا، زیاتر خزمەتی کوردایەتیەکەی دەکرد بە قەڵەمەکەی بە هونەرەکەی. دواتر لە نەوەتویەکیش دوای ئەوەی ڕاپەڕین وەکو کەسایەتیەکی چەپ نەچوە ناو هیچ حزبێک، بەس وەکو خۆی وەکو خالید دلێر کە باسەکانی ئەمڕۆ لەسەر تاک بوو، خالید دلێر وەکو تاکێک ڕۆڵی بەرچاوی دیتووە لە ناو کۆمەڵی کوردەواری بەو بەهرانەی هەیبووە، بەو فکرەی هەیبووە، بەو بیروباوەڕەی هەیبووە کە کاری بۆ کردووە. من سوپاستان دەکەم بۆ گوێگرتنتان. شتێکتان هەیە؟ هیوادارم هەمووتان بەرتان بکەوێت و بتوانن زیاتر سوودی لێ ببینن. زۆر سوپاس بۆ دکتۆر عەبدولواحیدی. بەڕێز دکتۆر کارزان، ئەمڕۆ دکتۆر کارزان سێ میوانی ئێمە بێت و کۆتا میوانیشمانە. دکتۆر کارزان محمود ساڵی 1961 لە شاری سلێمانی لەدایک بووە. ساڵی 2017 بڕوانامەی دکتۆرای لە زانکۆی تاران بەدەستهێناوە. پسپۆڕی یاسای ڕاگەیاندنە و ئێستا مامۆستای زانکۆیە لە زانکۆی پۆلەتەکنیکی سلێمانی. ئامادەکردنی بەرهەمێکی دێرینی میلۆدیە کوردیەکان بەڕێزتانن. هەم کتێبەکە بناسێنن بە میوانەکان، هەر شتێکی ترتان هەیە لەسەر کتێبەکە. زۆر سوپاستان ئەکەم بەتایبەت کە تا ئێستا تەحەمولتان کرد و لەگەڵماندا ماونەتەوە. لە ڕاستیدا خیام لە دێڕە شیعرێکدا دەڵێ یاخود دەفەرمێ هەر مرۆڤە و لەسەرێکەوە خوا پێداوە. کاتێک ئەم دێڕە بگشتێنین بۆ ژیانی کورد، دەبینی کورد سەڕەڕای ئەم هەموو غەدرە جیۆپۆلیتیکەی لێ کراوە، سەڕەڕای ئەم هەموو غەدرەی نەتەوە سەردەستەکان لە ئێمەی کردووە، خۆشبەختانە ئەتوانین بڵێین لەسەرێکەوە خوا پێداوین ئەویش ئەوەیە لەبری وەکو زۆربەی میللەتانی تر لەژێر ئەم هەموو جەور و ستەمە لەناو بچین یاخود ڕقێکمان تیا بەرهەم بێ ئێمە چین نەتەوەکانی تر بچەوسێنینەوە. ئەبینی ئەم هەموو زوڵم و زۆرە بووە بە ئیلهامی شیعر و هونەر لەناومانە. هیچ خێزانێکی کورد نییە دایکەکەی. بە لای لایە مناڵەکەی نەلاوێنێتەوە، یا پیاوەکە کاتێک ئەچێ بۆ کار و کاسپی بە تایبەت لە گوندەکانی کوردستانا بە لاوک و حەیران گوزارشتی لە ژیانی خۆی نەکردبێ. لەبەرئەوە توانم بڵێم هەموو مناڵێکی کورد ئەگەر مۆسیقاریش نەبێ جۆرێک لە ڕۆحیانەتی مۆسیقی یاخود هونەری لە ڕۆحیدا هەیە. بەندە کە بیرم مناڵ بووم لە قوتابخانەی مەولەوی بووم لە تیپی مۆسیقای مناڵانی قوتابخانەکەمانا بووم و پێنجشەمانیش سرودی نیشتیمانیمانە خوێندەوە. بەداخەوە لە دوای ڕاپەڕین چارەنووسی ژیان غەدرێکی گەورەی لێکردم ئەویش لە مەکتەبێکی زۆر پێشکەوتوو وەکو مەولەویەوە بۆ ئەوەی کە شارەکەمان ئاوەدان کەینەوە ڕشتنەوە بۆ قەڵادزێ لەوێ لە مەکتەب لەسەر بلۆک دانیشتم سەرەکەی بە لەوح گیرابوو بەڵام لەلایەکەوە قازانجێکم کرد ئەویش ئەوە بوو ئاشنابوونم بوو بەم هەموو نواڵە و زەمێر و بژێنانەی چیای قەندیل ئاشنابوونم بوو بەم هەموو ڕووبار و تاڤگە جوانانەی چیاکانی لای هەڵشۆ و لە لای شێنێ و هەتا ئەگاتە گوندە خۆشەکانی ڕزگە و مارەدێ. لەم ڕوانگەیەوە هاوڕێیان ئەگەرچی لە دنیای مۆسیق دانەبڕام بەڵام بەداخەوە نەمتوانی ببم بەو هونەرمەندەی کە پیرەمێرد لە کەمانچەژەن باسی ئەکا. هیوادارم هەمووتان ڕۆمانی کەمانچەژەنتان خوێندبێتەوە. لەو ڕۆمانەدا دەبینی ئەلفرید مۆلەر لە گوندێکی لاچەپەکەوە بە کەمانچەیەکەوە سەری خۆی هەڵگرێ بڕوا، بەڵام دواجار پرەنسیسێکی ئیتاڵی بە نسبی بەبێ هەر لە ڕوانگەی عەشقی هونەر و مۆسیقاوە. بەداخەوە ئەگەرچی نەمانتوانی لەو بوارەوە پەرە بە تواناکانی خۆمان بەین، بەڵام کاتێک کە بۆ خوێندن چووم بۆ تاران، یەکێک لەو کارانەی کە کردم بە سەرمەشق، ماڵم لە ناو کتێبخانەکانی تارانا بوو. هەر زوو کتێبفرۆشەکانم ئاگادار کردەوە، تکایە هەر شتێکتان دەربارەی کورد دەست کەوت، ئەوا بۆم کۆپی بکەن و من کڕیارێکی باشتانم. لەو ڕوانگەیەوە نزیکەی نیو ملیۆن بەڵگەنامەم لەسەر شۆڕشەکانی کورد کۆکردەوە، پاشان سەفەرنامەیەکی زۆر، نەخشە و وێنەیەکی زۆری کوردم کۆکردەوە و تەنانەت ئەرشیفی ڕۆژنامەگەری جیهانیش دەربارەی کۆڕەو و دەربارەی ئەنفال و دەربارەی کیمیاباران هەڵەبجە کۆکردەوە چاپم کرد. بەڵام یەکێک لەو بەرهەمانەی کە ئێستا باسیەکەم خۆشبەختانە لێ دەستم کەوت، یەکێک لە مامۆستاکانمان کە مۆسیقار بوو وتی لە مۆسکۆ بەرهەمێکم بینیوە دەربارەی کورد. وتم ئێمە ساڵی 1898 لەبەرەی ئازادیمان نەبووە یەکەم ڕۆژنامەی کوردی لە قاهیرە دەرچووە. وتی من بەرهەمێکم بینیوە نزیکەی 100 ساڵەوە پێش لە مۆسکۆ چاپ کراوە بە ناوی کوردیشەوە. ئەم قسەیە وای کرد کە بەدواداچوون بۆ ئەم بابەتە بکەم و ناوی هونەرمەندەکەشی پێ وتم. خۆشبەختانە لە یەکێک لە ئەرشیفخانەکانی تارانە بەرهەمەکەم بینی، وەختێک بەدواداچوونم بۆ کرد سەیرکەم خاوەنەکەی کە ناوی کۆمیتایفە لە ساڵی 1896 دکتۆرای لە میوزیکی کوردی هێناوە و یەکەمین هەوڵی داوە بۆ کۆکردنەوەی نۆتەی مۆسیقای کوردی و لە هەمان کاتدا چاپکردنیشی، چونکە هەمیشە پرسیارێک لەوە بوو ئایا ئاوازە کوردیەکان وەکو ئەوەی کە دەوترێ یاخود لە ڕوانگەی هونەرەوە دەردەبڕێ شایستەی نووسینەوەیە بە شێوازێکی ئەکادیمی یاخود نا. خۆشبەختانە کۆمیتاز لە ساڵی 1903 بۆ یەکەمین جار یەکەم بەرهەمی مۆسیقای کوردی چاپ دەکات، هەر بە ناوی میلۆدی کوردی چاپی دەکات و ئاوازەکانیشی هەمووی ئاوازی کوردین، یەکەمین ئاوازی ناوی قەندیلی ڕەشپۆشە، ئاوازی مەموزینی تیایە و ئاوازی داستانە دڵداریە کوردەکانی تریشی تیایە. دوای ئەوەی کە ئەم بەرهەمەم هێنایەوە بۆ ئەوەی کە ئامادەی کەین بۆ چاپ، مامۆستا سەڵاح ڕەوفی هونەرمەند پێشەکیەکی جوانی بۆ نووسی و یەکێک لەو پرسیارانەی کە ئاراستە کرا ئایا ئەم ئاوازانە بە شێوازێک نووسراونەتەوە کە شایستەی ژەنین بن؟ خۆشبەختانە مامۆستا عادل لە پەیمانگای هونەرە جوانەکان هەموو ئاوازەکانی ژەنیەوە و لە هەمان کاتدا مامۆستا ئەنوەر قەرەداخی سەرنجێکی هەبوو وتی بۆ ئەوەی کە ئەم ئاوازانە ڕۆحیەتێکی کوردانی جوانی تیابێ پێویستە بە هەمان ئەو ئامێرە کلاسیکیە سەرەتاییانەی سەدەکانی ناوەڕاستی کورد بژەندرێ عەزف بکرێ بۆ ئەوەی کە ڕۆحیەتێکی کوردانەی جوان بەرهەم بهێنێ و زۆر سپاسە کە بۆ ئامادەبوونتان. هەرچەند خۆم پسپۆڕیم تاوانی بڵاوکردنەوەیە، بەڵام وەکو ئەشقێک بۆ سەردەمی مناڵی کە مۆسیقار بووم و حەز و خولیایەکی زۆرم بۆ میوزیک هەبوو ئەم بەرهەمەم چاپ کردەوە و زۆر سپاسی ڕێکخراوی ئازادبوون و کاک تەحسین قادریش دەکەم کە ئەرکی لە چاپدانیان گرتە ئەستۆ. زۆر سپاس بۆ ئامادەبوونی ئێوەی خۆشەویست. نەکرای؟ تێگەم بەس من دیومە دەقەکە دیومە بە نەدورای دیومە ڕەنگە ئەوەی تۆ ڕاستە بەڵام من دیومە دەقەکە ئاوا نووسراوە بەهەرحاڵ کاکە دکتۆر بمبەخشە ناوەکە بیرم چوو کاکە کارزان ڕەحمەتی کەمال ڕەوف محەممەد شتێکی لە زانکۆی سلێمانی پێشکەش کرد باسی. کۆنترین هۆکارەکانی تۆمارکردنی دەنگی کرد. ئەگەر هەڵە نەبم لە 1868 دا، 1868، ئەو هۆکاری کە تۆماری لەسەر کراوە ئەو کاتە شتێکە وەکو کاغەز وایە، وەکو کاغەز وایە، قیرەکە نییە، چونکە تۆ زانی مادام لەو بوارە چۆن بڵێ گرنگیدانت هەیە کۆمەڵێک گۆڕانی بەسەر هاتووە، بەس ئەو وەکو کاغەز وا بۆ ئەو شتە کە تۆمار کراوە لەسەری میلۆدیەکی کوردی تیا بوو، بەس بەداخەوە وازح نەبوو، ئەو نەقلی کردبووە سەر شت بەڵام وازح نەبووە، حەزەکەم بیزانی ئەو شتە هەبووە. سەرکەوتوو بن. دووبارە دەستان خۆش بێت. سوپاس بۆ هەموو لایەک و سوپاسیش بۆ بەڕێزان میوانەکان. بە نسبەت ئەوەی مامۆستا تەوان هەموو بابەتەکان زۆر بە پێز بوون، دووبارە دەستخۆشیتان لەکەم. بەس تێبینیەکەم لەسەر ئەوەی مامۆستا عەبدولکەریم شێخانی، بنەماڵەی کەریمی عەلەکە هەتا ئێستەش نەوەکانیان خاوەن ڕێزن و ڕێزداریشن لە سلێمانیە، بەڵام پێم وایە شتێک باس نەکرا لە یەکەم دروستبوونی کیانی کوردی کە حکوومەتەکەی شێخ مەحموود لە خواری کوردستان و لە سلێمانی بوو، زۆر لەوانەی چواردەوری کە وەزهەیئەی وزاری تەشکیل کرا خستنیان بردە پێشەوە کێ وەزیری دارایی بێت، هەرێکە ئەیویست خۆی بێ، بەڵام شێخی نەمر ڕەحمەتی کەریمی عەلەکەی کرد بۆ وەزیری دارایی لەبەر ئەوەی دەست و داوێن و هەموو شتەکان پاک بوو لای، لەبەرئەوە کردی بە وەزیری دارایی یەکەم حکومەتی کوردی لە خواری کوردستانەوە. زۆر سپاستان ئەکەم. قوربان بام شتێک عەرز کەم، دەڵێن کە کردی بە وەزیری دارایی ئەو دەیزانی نەک پارەی حکومەت نا. بەڵێ قوربان. پارەی خۆی لادەنێ. خۆیشی دائەنا. باسی پێنی. خۆیشی سپاسی لە دەکەم بۆ میزانەی سەرنجەکانت. خۆی دایانا بۆ حکومەت. زۆر سپاس. لە بابەتەکەی دکتۆر عەبدولواحیدەوە بەڕێزیان ئاماژەی بە ژیانی خالید دلێر کرد کە ئەو لە ناوەڕاستی پەنجاکانەوە چێتە ناو کاروانی کوردایەتی، یانی کاری سیاسیەوە، هەر وتیشی کوردایەتی، یانی باسی پارتی کردووە لە حەفتا وازێنە. بەڵام ئەگەر ئەم کەسە کەسێکی ناسیۆنالیستەوە بە سرودەکانیشی دیارە کە کەسێکی وایە، بۆ لە پەنجاکانە هیچ پەیوەندیکی ئەم نابینین بە کاژیکەوە؟ ئەمە پرسیارە بەڕاستی. ئایا کەسێک کە خۆی بە کەسێکی ناسیۆنالیست دەزانێ ئەوێ چالاکی سیاسیەکەی لەو چوارچێوەیە بێ وە سرودەکانیشی لەو چوارچێوەیە، بۆچی ئایا نەیناسیون یا پەیوەندی پێیانەوە نەبوو؟ ئەوە پرسیارێکە کە هیوادارم وەڵام بیتەوە. بۆ ئەوەی کاک کارزان کە من ئاگاداری هەندێک لە کارەکانی بەڕاستی جێی دەستخۆشی ئەو لە دەرەوەی پسپۆڕێکی خۆی کۆمەڵێک کاری زۆر زۆر باشی کردوە کە کەوێتە خزمەتی مێژووەوە بەڕاستی بە تایبەت کاری گەڕیدەکان و بۆ ئەوەی کە لە ئەرشیفا گەڕاوە و شتێکی زۆری کۆ کردۆتەوە کەرەستەیەکی خاوی زۆر زۆر باش بۆ بڵاوکردنەوە هیوادارم لە ئایندە بە زنجیرە بتوانێ ئەوانە هەمووی بخاتە بەر دیدەی خوێنەران. بۆ مامۆستا ئەوە هەموومان ڕێزی ستایشمان بۆ پیاوە بەڕێزە بە درێژایی زیاد لە 50 بۆ 60 ساڵ لە بواری نووسین و وەرگێڕانە جێدەستی دیارە و هیوادارم ئەم کارەشی کە بەشداری کردووە پێشەکی بخوێنرێتەوە. زۆر سپاس بۆ ئێوەش. ئەمە ئیشێکی زۆر پیرۆزە بەڕاستی بە ئەرشیفی گۆرانی بۆ ئێمە زۆر گرنگە. بەڵام ئەونەی من بە حوکمی ئەوەی کە پەیمانگای هونەرە جوانەکان بەشی موزیکم تەواو کردووە تۆزە لە نۆتا خوێندنەوە باشم لاپەڕە 14 بەڕاستی نوقسانی هەیە لە نۆتەکە یعنی باید دیقەت بەی لەسەر ئەو نۆتانە چونکە ئەوەی کە من ئێڵێم کێشەکەی سێ چوارە بەڵام دوو نوار و کرۆشێک لە باڕەکایە کەواتە هەر باڕێک ئەبێ سێ نواری تیا بێ لە ڕووی ئەکادیمیەوە ئەمە هەڵەیە کە باڕی یەک و دوو لەگەڵ هەشت و نۆیە نوقسانە یعنی ئومێدوارم ئەمە خەڵەتی چاپ بێ چونکە ئەو لە ڕووی هونەریەوە غەڵەتە من تەنها ئەو ڕەخنەمە بوو بەسەر پێش تەنها ئەو میلۆدیە هاتە بەرچاوم سەیرم کرد غەڵەت ئومێدوارم غەڵەتی چاپ بێ چونکە بەڕاستیەوە غەڵەتە هەر لە ڕووی کێشەوە نابێ وا بێ نسخە یعنی غەڵەتی چاپ بێ یا غەڵەت نازانم ئەویان حەزەکەم ڕوونکردنەوە بێ بۆی وەکو مۆسیقیە گەگە من بچمەوە لە ماڵەوە ئەمە عەسف کەم بەڕاستیەوە خەلەلە پێگەی هیوادارم ئەوە ڕوونکردنەوەی بێ سپاس دەکەم. ئەبینی هەم لە ڕووی ڕێنووس و ڕێزمان و ڕستەبەندیەوە جۆرەها کێشە و گرفت هەیە، بەڵام ئێمە بەرهەمەکە چۆن چاپ کراوە لە مۆسکۆ لە 1903 وەکو خۆی چاپ کراوەتەوە، بەڵام مامۆستا سەڵاح ڕەوف. خوێندنەوەیەکی بۆ کردووە و لەوێ ڕەخنەکانیشی گرتووە لەسەر هەموو ئاوازەکان. تەنها ئامانجی ئێمە ئەوە بووە کە لە 1903 لە سەردەمی تزارەکان لە مۆسکۆ کتێبێک بە ناوی میلۆدی کوردی چاپ کرێ وەکو بەرهەمێکی ناوازە وەکو گەنجینەیەک سەیرەکرێ، ئەگەر نا دڵنیام ئەگەر وردتر سەیرکەی ڕەنگە ڕەخنەی تریش دۆزیتەوە و دەست کار بکەیت. کاک تەحسین کە ڕووی لێنام من پێشەکیەکەم بە کوردی نووسی نزیکەی 40 لاپەڕە دەبوو. وەڵا کاک تەحسین ناردی بۆم نارد و وەڵا سەیرم کە تەلەفۆنی بۆ کردم گوتی مامۆستا من گوتوومە بە عەرەبی تۆ بە کوردی نووسیوتە. وەڵا دووبارە دەستم پێکردەوە بە عەرەبی نووسیم و بۆم ناردەوە. ئەوە ئەو تێبینی حەزم کرد باسی سەبارەت بە خارجیە طبعا زۆر بە قوڵی کاک دکتۆر باسی کردووە. من بەیەکەوە بووین و هەتا خزمایەتیشمان هەیە، چونکە لەلایەکەوە تا تۆفیق لەگەڵ باوکم ئامۆزازایە، لەلایەکی کەشەوە لە دایکیەوە پورزای خالید بێرە، لەبەر ئەوە تایەر ئێمەی بە زیاتر بەیەکەوە بەسەر قوتابیش بووین بەیەکەوە. ئەو سەردەمە ساڵی 46 و 47 ئەوانە لە کۆیە تەوان پارتی تازە دامەزرا بۆ 46، حزبی شیوعیش ڕووی ئاشکرا حزبی شیوعی بە ناوی تەحەڕور لە کۆیە ئیشیان دەکرد. هەموو بڵێم ڕۆشنبیرەکانی کۆیە بە تایبەتی شاعیرەکان هەمویان بەگەر ئەو ڕەوتە تازەیە کەوتن، ڕەوتی تەحەڕور کەوتن. کەم کەس مایەوە لەگەڵ پارتی لە شاعیرەکانە، تەنیا وەکو چەند جاری کەس گوتومە تەنیا عەونی مایەوە لەگەڵ ئەو ڕەوتە نەتەوایەتیەوە. ئینجا درێژ شعری سەیریشی هەیە لەو فترەیە لەو ماوەیە، هەتا هەندێکیان هێرشە بۆ سەر ئەوانەی کە بە تایبەتی شاعیرەکان کە پاڵیان بە حزبی تەحررەوە داوە. مامۆستایەکمان هەبوو هەولێری ناوی عەبدوڕەحمان حەدین بوو، سەزمان بوو، ئەحیای پێ دەگوتین. خالد بێ شعرێکی بۆ دانا بۆ ئێستا دێڕی یەکەم لە بیرم بوو، بیرم چۆ تازە. شعرەکە هەموو حەرفی سین بوو، دەگوت مامۆستا بیخوێنەوە. گوڵی سووری ستەمکاری گەش و سووریش بێ هەر سیستە. مامۆستا بۆی نەخوێن، هەمووی گوڵی سووری ستەمکاری وای دەخوێندن. ئەوە تەبعەن مامۆستا وەکو هاوپۆل و هاوتەمەنی زانیاریەکانی هەمووی ئێوەیە، بەڵام ئەوەی من کە بە دڵ داچونم کردووە وەکو ئەو گوتی ئەو پارتی بووە لە 47ەوە، هاوپۆلی بەڕێز مام جەلال بووە کە پێکەوەش یەکێتی قوتابیان کە دواتر ئەو یەکێتی قوتابیانەی دروست بوو بناغەکەی لەوێەوە بوو، کۆمەڵەیەکی خوێندکارانیان دروست کردووە لەوێ کە بە ئەوەی مام جەلال بووە، بەڵێ ئەو دواتر بووە بناغەیەک بۆ یەکێتی قوتابیان. وەکو خۆشی دلێر باس دەکاتن لە ساڵی 48 نەورۆزێک کراوە، لە نەورۆزی 48 شوعیەکان بەتەنیا کردیانە و پارتیەکانیش بەتەنیا. ئەو لە ئاهەنگی پارتیەکان بەشدار بووە بە سرودێک کە لە ناو کتێبەکە سرودەکەشم نووسیوە، یعنی لەو کاتەوە ئەو پارتی بووە هەتا ساڵی 70. کە هەموو جار دەهاتە دەرێ گیرفانی پڕ بوو لە مێوژ. طبعا کە دەهات بەشی ئێمەشی دەدا. لە قسەکردنیشا دلێر زمانی دەگرت زۆر خراپ لە گۆرانینە دەستە تاوڵە ئەو فێری تاوڵە کرد. هەتا پێی دەگوتم ئەوها بەو شێوەیە دەڕۆی و مەسەلا ئەوە دەبێتە ماڵی ماڵ دەکەیتەوانە پیاوڕەحی دەردەچی. گازینۆیەک لە کۆیە کرایەوە، کابرایەکی جوولەکە ناوی ئەلیاهو بوو، بەغدایی بوو، عەرەب بوو، لەگەڵ کاک عەلی، عەلی عەبدوڵڵا بەڕەحمەت بێ، بەیەکەوە کردیانەوە گازینۆکە. ئێمە دەچین بۆ ئەو گازینۆیە، هەرچەندە مەمنوع بوو قوتابی بچێتە چایخانەوە. بۆ یەکەم جار ئەو یاری مارو پەیژەیە ئەوان هێنایان لەگەڵ شەترەنج. وڵا لەگەڵ لێرە چوین و گوتی وەرە فێری شەترەنج بکە. قوربان هەتا فێری کردم. زنگی چۆن دەجوڵێتەوە و ئەسپ و نازانم چی ئەوانە زۆر زمانی زۆر دەگرتی لە پڕ دەردەپەڕی. وڵا ئەو فێری هینی کردم، فێری ئەو شەترەنجیشی کردم. ڕۆژێکیان دانیشتبووین، مامۆستایەکمان هەبوو بەغدایی بوو، عەرەب بوو، ناوی ساحب عەلوان حەداد بوو، اختصاصی کیمیا بوو، شیوعی بوو، جەماعەتی حزبی جەماعەتی عەزیز شەریف بوو، حزبی شیعە دووریان خستبووەوە بۆ کوێت. وەڵا ئێمە دانیشتبووین، من و مام جەلال و دلێر و هەموو لە قوتابخانەکە دانیشتبووین، یاریشمان دەکرد کاغەز. وەڵا ئەوان دەمانزانی. مامۆستا ساحب هات، پیاوێکی لەگەڵ بوو، کۆیی بوو، کاتی مەحکەمە بوو، ناوی سابر ئیسماعیل بوو. وەڵا بەیەکەوە هاتن، گوتی شوف ئوستاز طلابك بالگازینۆ. وەڵا گوتی ما يخالف الديمقراطية بالتطبيق. وەڵا بە دیموکراسیەت ڕزگارمان بوو. بەڕێزان ئێوە هیچ پرسیارێکتان ماوە؟ دەستان خۆش بێت، سەرنجێکتان نییە؟ فەرموون.